لە تۆمارکراوەکانی ڕێکخراوی دەریای فەڕەنسی. ناوی کتێب هۆشیاری کۆمەڵایەتی. نووسەر فوئادی تاهیر سادق. چاپخانەی تیشک چاپی یەکەم سلێمانی 2008. ئەم کتێبە لە دووتوێی کتێبێکی قەبارە مامناوەندە کە لە 186 لاپەڕە پێکهاتووە. بە دەنگی خێڵان محەممەد فەتاح. ناوەڕۆک لاپەڕە 5. پێشەکی لاپەڕە 7. بەندی یەکەم لاپەڕە 11. کۆمەڵگە و بنەماکانی پێکهاتنی لاپەڕە 13. گۆڕانی کۆمەڵایەتی لاپەڕە 19. هۆکارەکانی گۆڕانی کۆمەڵایەتی لاپەڕە 23. چاکسازی، شۆڕش، گۆڕانی کۆمەڵایەتی لاپەڕە 33. بەندی دووەم لاپەڕە 37. کورتەیەکی چڕی کۆمەڵزانی لاپەڕە 39. گرنگی کۆمەڵزانی لاپەڕە 43. دەروونزانی کۆمەڵایەتی لاپەڕە 46. پەیوەندییە کۆمەڵایەتییەکان لاپەڕە 50. کەسێتی و ژیانی کۆمەڵایەتی لاپەڕە 53. بەندی سێیەم لاپەڕە 59. برسێتی کۆمەڵگەی دواکەوتوو و ژێردەست لاپەڕە 61. پێنەگات ناگات لاپەڕە 63. بەرژەوەندی و بیروباوەڕ و ڕەوشت لاپەڕە 66. بەرژەوەندی و هەڵوێست لاپەڕە 70. مرۆڤی ئاسایی و مرۆڤی هەڵکەوتوو لاپەڕە 75. ئەوانەی پشتیان پێنابەسترێ لاپەڕە 78. بەندی چوارەم لاپەڕە 81. باری کۆمەڵایەتیمان لاپەڕە 83. دیاردە کۆمەڵایەتیە دواکەوتووەکانمان لاپەڕە 96. کورد و نووسینی کۆمەڵایەتی لاپەڕە 101. کەسێتی کورد لاپەڕە 111. لە خۆخوازییەوە بۆ خۆ نەتەوەخوازی لاپەڕە 114. بەندی پێنجەم لاپەڕە 119. هۆشیاری کۆمەڵایەتیمان لاپەڕە 121. گرنگی ڕەوشت لە ژیانماندا لاپەڕە 127. هاوچەشنی نەتەوایەتیمان لاپەڕە 132. نەتەوایەتی نەک هۆزایەتی لاپەڕە 139. هۆکارەکانی یەکنەگرتنی کورد لاپەڕە 149. بەندی شەشەم لاپەڕە 163. ڕەوشی ئافرەتی کورد لاپەڕە 165. ئەرک و ماف لاپەڕە 172. کەم قسەکردن زۆر کارکردن لاپەڕە 179. سەرچاوەکان لاپەڕە 183. هۆشیاری کۆمەڵایەتی بنچینەی هۆشیاری نەتەوایەتیە لاپەڕە 6. پێشەکی لاپەڕە 7. هۆشیاری ناسین و زانینە، ئاگاداری و تێگەیشتنە، پێزانین و هەستکردنە و دانەوەی دەوروبەری کۆمەڵایەتی سروشتە لە مێشکی مرۆڤ و لە ڕێی هەستەکانیەوە. لەو لایەنانەی کە مرۆڤ لە ئاژەڵ جیا دەکاتەوە هۆشیارییە. چەند مرۆڤ هۆشیار بێ ئەوەندەش لە کۆمەڵگە و دەوروبەرەکەیدا زاڵ دەبێ. هۆشیاری وا لە مرۆڤ دەکات تا ڕادەیەکی باش لە خۆی و کۆمەڵگە و سروشت بگات، لە بارەی واتا و بابەت، ڕواڵەت و گەوهەر، کێشە و پێکهات بزانێ، ئاگاداری بەسەرهات و داکەوت و ڕووداوەکان بێ. ئەو مرۆڤەی شارەزای ژیان و باری کۆمەڵایەتی بێ، دەتوانێ کەموکورتی و گیروگرفت دیاری بکا و چارەیان بۆ بدۆزێتەوە. هۆشیاری کۆمەڵایەتی زانین و تێگەیشتنە لە بارەی بار و پێکهات و دیاردە و گیروگرفت و پەیوەندییە کۆمەڵایەتییەکانەوە. ئەم هۆشیارییە بە خۆناسینەوە دەست پێ دەکات. هاوڵاتی دەبێ ئەوە بزانێ کە چەندین مافی لە ژیانی کۆمەڵایەتیدا هەیە و نابێ زەوت بکرێن. هۆشیاری کۆمەڵایەتی ڕێز و بەهانانە لە نەتەوە و نیشتیمانی خۆ. دانەوەی بوون و پێکهات و باری کۆمەڵایەتییە لە مێشکی هاوڵاتیدا. نەبوونی یان کەمی هۆشیاری کۆمەڵایەتی لە نێو ڕۆڵانی نەتەوەیەکدا لێقەومان و دەردێکی گرانە. هۆشیاری نەتەوایەتی پتەو و کاریگەر نابێ ئەگەر لەسەر بنچینەی هۆشیاری کۆمەڵایەتی دانەمەزرابێ. هاوڵاتیان ئەگەر بەهای ژیان نەزانن و ڕەنجی بۆ نەدەن و بەختکردنیان نەبێ بۆی، ئەگەر هەست بە بارخراپی و کەموکورتی نەکەن، هۆشیاریان بە گشتی و هۆشیاری کۆمەڵایەتیان بە تایبەتی کەم و کورت دەبێ. مەبەستی ئەم نووسراوەیە پترکردنی هۆشیاری کۆمەڵایەتیە لە نێو هاوڵاتیانماندا، بێجگە لە بابەتی هۆشیاری کۆمەڵایەتیمان کە ئاست و ڕادەی هۆشیاریمان لەم ڕووەوە دەردەخات، هەموو بابەتەکانی دی نووسراوەکە بۆ بەرزکردنەوەی ئاستی هۆشیاری کۆمەڵایەتی زۆر پێویستن. لەم سەردەمەدا بەهۆی زۆربوونی ژمارەی دانیشتوان و فراوانبوون و ئاڵۆزبوونی ژیانی کۆمەڵایەتی، بێ خوێندنەوەی زانستە کۆمەڵایەتیەکان بە گشتی و کۆمەڵزانی بە تایبەتی، مرۆڤ ناتوانێ بە چاکی و دروستی لە کۆمەڵگە بگات. بە ناسینی کۆمەڵگە و زانینی پێکهاتەکەی و تێگەیشتنی شێوەی پەرەسەندن و گۆڕانەکان، بە شارەزابوون لە بابەتی ڕەوتی ڕووداوەکان و باری کۆمەڵایەتیمان، ئەوسا بە دروستی دەزانین کە کۆمەڵگە بە پێی دواکەوت و هۆکاری بابەتی و یاسایی تایبەت بە خۆی پەرە دەستێنێ و دەگۆڕێ و پێش دەکەوێ. هەموو بابەتەکانی ئەم نووسراوە ئاستی هۆشیاری کۆمەڵایەتیمان بەرز دەکەنەوە. بابەتەکانی لە شەش بەند پۆل پۆل کراون. بەندی یەکەم پێکهاتووە لە کۆمەڵگە و بنەماکانی پێکهاتنی گۆڕانی کۆمەڵایەتی، هۆکارەکانی گۆڕانی کۆمەڵایەتی، چاکسازی، شۆڕش، گۆڕانی کۆمەڵایەتی. بەندی دووەم پێکهاتووە لە کورتەیەکی چڕی کۆمەڵزانی، گرنگی کۆمەڵزانی، دەروونزانی کۆمەڵایەتی، پەیوەندییە کۆمەڵایەتییەکان، کەسێتی و ژیانی کۆمەڵایەتی. بەندی سێیەم بریتییە لە، برسێتی کۆمەڵگەی ژێردەست و دواکەوتوو، پێ نەگات ناگات. بەرژەوەندی و بیروباوەڕ و ڕەوشت تاکەکانی کۆمەڵگە یەکدەخەن یان لەیەک دەکەن. بەرژەوەندی و هەڵوێست، مرۆڤی ئاسایی و مرۆڤی هەڵکەوتوو، ئەوانەی پشتیان پێ نابەسترێن. بەندی چوارەم، ئەم بابەتانە دەگرێتەوە، باری کۆمەڵایەتیمان، دیاردە کۆمەڵایەتییە دواکەوتووەکانمان، کورد و نووسینی کۆمەڵایەتی، کەسێتی کورد لە خۆخوازییەوە بۆ خۆ نەتەوە خوازی. بەندی پێنجەم ئەم بابەتانەی هەیە، هۆشیاری کۆمەڵایەتیمان، گرنگی ڕەوشت لە ژیانماندا، هاوچەشنی نەتەوایەتیمان، نەتەوایەتی نەک هۆزایەتی، هۆکارەکانی یەکنەگرتنی کورد. بەندی شەشەم و کۆتایی ئەم بابەتانە لەخۆ دەگرێ. ڕەوشی ئافرەتی کورد، ئەرک و ماف، کەم قسەکردن، زۆر کارکردن. دەبا بزانین ئەم نووسراوە چەند هۆشیاری کۆمەڵایەتیمان بەرز دەکاتەوە و هۆشیاریمان لەم ڕووەوە لە چ ئاستێکدایە، بە هیوای ئەوەی کە ئەم بابەتانەی نووسراوەکە سوود بە هاوڵاتیی خوێنەر بگەیەنێ و کەلێنێک لە ڕۆشنبیری نەتەوایەتیمان پڕ بکاتەوە. نووسەر، شەشی گوڵانی 2707، 26 ی نیسانی 2007. بەندی یەکەم، لاپەڕە یانزە. کۆمەڵگە و بنەماکانی پێکهاتنی، گۆڕانی کۆمەڵایەتی، هۆکارەکانی گۆڕانی کۆمەڵایەتی، چاکسازی، شۆڕش، گۆڕانی کۆمەڵایەتی. کۆمەڵگە و بنەماکانی پێکهاتنی، لاپەڕە سیانزە. مرۆڤ بەهۆی نیشتیمان و ژیانی ئابووری، کۆمەڵایەتی و پێکهاتی ڕۆشنبیری و دەروونی جیا، کۆمەڵگەی جیای پێکهێناوە. کەواتە کەسانی هاونیشتیمان و باری ئابووری و کۆمەڵایەتی خاوەن پێکهاتی ڕۆشنبیری و دەروونی هاوبەش کۆمەڵگەی خۆیان پێکهێناوە. گوند و شارۆچکە کۆمەڵگەی بچووکن. شار گەورەترە و لەوەش گەورەتر کۆمەڵگەی وڵاتە. لە سەردەمی کۆندا مرۆڤ هۆبە هۆبە ژیاوە و ژمارەیان کەم بووە. ژیانی کۆمەڵایەتیان ساکار بووە. حەسانەوە و پاڵدانەوەیان زۆر بووە، کارکردنیان بە ڕادەی دابینکردنی پێویستییە سەرەتایەکانی خۆراک و بەرگ و خانووی ساکار بووە. پێشبڕکێ و هەڵپەی ماڵ و مایە پێکەوەنانیان نەبووە. پەیوەندییە کۆمەڵایەتییەکانیان لە چێوەی خێزان و خزمایەتی و هۆزدا بووە. کۆمەڵگەی ساکاریان پێکهێنابوو. لەم سەردەمەدا ژیانی کۆمەڵایەتی فراوان و ئاڵۆز بووە، پێکهات و دامەزراوە و دەزگایەکان بەیەکدا چوون. بە پێشکەوتنی باری ئابووری کۆمەڵایەتی ڕۆشنبیرییەوە، کۆمەڵگە لە ئابووری سرووشتییەوە ئاژەڵداری و کشتوکاڵی سەرەتاییەوە بۆ ئابووری کشتوکاڵی بازرگانی دارایی پیشەسازی گواستوویەتیەوە. لە ئامڕاز و کەرەستەی دار و گوڵ و. دروستکاری ساکارەوە بۆ ئاوەدانکردنەوە بە نەخشەی ئەندازیاری و ئامێر و بگێڕ و پیشە سازیزانی پێشکەوتوو، زۆربوونی ژمارەی دانیشتووان و کشانی ناوچە ئاوەدان کراوەکان. هەمەجۆری بەیەکداچوونی بەرژەوەندییەکان، قورسی باری ژیان و زۆربوونی پێویستییە کەرەستەییەکان، کارکردنی زۆر و خەریکبوون بە گوزەران و ژیانەوە، ئەمانە هەموویان کۆمەڵگەیان ئاڵۆز کردووە. لەبارەی ئەو بنەمایانەی کە کۆمەڵگەی پێکهێناوە و شارستانێتی دامەزراندووە، چەند بیردۆزێک هەن کە هەریەکەیان هۆکارێک یان لایەنێک بە پێکهێنەری کۆمەڵگە و دامەزراندنی شارستانێتی دادەنێ، بێگومان تاکە هۆکارێک چەند کاریگەر بێ بە تەنها کۆمەڵگە پێکناهێنێ. سێ بیردۆز هەن کە لە بنەماکانی پێکهاتنی کۆمەڵگە و دامەزراندنی شارستانێتی دەدوێن. یەکەم، بیردۆزی ڕەگەزی. ئەم بیردۆزییە یەک ڕەگەزی بە بنچینەی پێکهاتنی کۆمەڵگە دادەنێ. بە ڕای ئەو کۆمەڵگە بە پێی سروشت و تایبەتە ڕەچەڵەکی ڕەگەزییەکەی پێکهاتووە. هەر کۆمەڵگە شارستانێتی و ڕۆشنبیری تایبەت بە ڕەگەزی خۆی هەیە کە لە کۆمەڵگەی دی جیا دەکرێتەوە. لایەنگرانی ئەم بیردۆزییە دەڵێن دروستترین ڕێباز بۆ پاراستنی کۆمەڵگە و شارستانێتیەکەی و مسۆگەرکردنی پێشکەوتنەکەی پاراستنی خاوێنی خوێنی ڕەگەزەکەیەتی. هەن ڕەگی ئەم بیردۆزییە بۆ هۆزگەری دەبەنەوە. هەشن دەیبەنەوە بۆ کۆچ و داگیرکردن و خۆسەپاندن بە زەبری هێز. نەتەوەی داگیرکەر خۆشی و پێشکەوتن بۆ خۆی وەدەست دەهێنێ و نەتەوەی ژێردەستیش لە ماڵ و مایە و بەروبوومەکانی وڵاتەکەی و پێشکەوتن بێبەش دەکات. دەسەڵاتی نەتەوەیی داگیرکەر وای دادەنێ کە شارستانێتی و ڕۆشنبیرییەکەی لەوانەی نەتەوەی ژێردەست بەرزترن. بیردۆزی دووەم، بیردۆزی دەوروبەر. دەوروبەر بەر و ئەنجامی چەند لایەن و هۆکاری سروشتی و شوێنە. هەن دەوروبەر بە هۆکاری سەرەکی پێکهاتنی کۆمەڵگە دادەنێن، پێکهاتنی کۆمەڵگە بە لێکدانەوەی زەویزانی بۆ سێ سەردەم دەبەنەوە. یەکەم، سەردەمی شارستانێتەکانی ڕۆخزییەکان، کە شارستانیەتەکانی خۆرهەڵاتی ناوەڕاست و هندوچین دەگرێتەوە. دووەم، سەردەمی شارستانێتەکانی ڕۆخی دەریای سپی ناوەڕاست، کە شارستانێتی فینیقیا و یۆنان و ڕۆمان و ئیسپانیا و پورتوگالن. سێیەم، سەردەمی شارستانێتی زەریای ئەتڵەسی، کە شارستانێتیەکانی ئەم سەردەمە نوێن. خاوەنی بیردۆزی دەوروبەری دەڵێن، سروشتی دەشت و بیابان و ژیانی کۆچەری، داب و نەریت و بەهای کۆمەڵایەتی تایبەت بە خۆی پێکهێناوە. دەرچوون لە بیابان و نیشتەجێبوونی کۆچەر ئەنجامی گۆڕانی دەوروبەر بووە. بە دوای ساڵانی باران و سەوزایی، ساڵانی وشکانی و نەهامەتی هاتووە، کە دانیشتوانی ناچار کردووە بگوازنەوە و ڕووبکەنە وڵاتانی دراوسێی خۆیان و داگیری بکەن. بەو شێوەیە عەرەب لە نیمچە دورگەی عەرەبستان دەرچوون و وڵاتی بە پیت و ئاو زۆریان داگیر کرد، هەروەها بە هەمان شێوە مەغۆل و تورک لە سەدەکانی یانزەیەم، شانزەیەم لە بیابانەکانی ئاسیای ناوەندەوە دەرچوون و پەلاماری وڵاتانی چین و هند و ئێران و ئاسیای بچووکیان تورکیای ئێستایان دا و داگیریان کرد. باری ژیان و کۆمەڵایەتی کۆمەڵگەکانی جیهان بەپێی دەوروبەرە سروشتییەکانیان جیاوازن. ژیان لە دەوروبەری سارد و چیای سەختەوە کار و ڕەنجی زۆری دەوێ. هەرچی دەوروبەری دەشتاییە، ئاو و هەوای میانە، ژیانی ئاسانترە و بواری کشتوکاڵی و چالاکی ئابووری زۆرترە. جۆری دەوروبەر، باری کۆچ و نیشتەجێبوون، ئاژەڵداری و کشتوکاڵی، بازرگانی و پیشەسازی پێکدەهێنێ. هەروەها جۆر و زۆری و کەمی کانزاگان کە پەیوەندی بە دەوروبەرەوە هەیە کار لە ژیانی کۆمەڵگە دەکەن. کانزا کاریگەرییەکی زۆری لەسەر شێوەی ژیانی کۆمەڵگە هەیە کە کەرەستەی دروستکردنی ئامڕاز و ئامێر و بگێڕ و دروستکاری و پیشەسازی و چەکی جەنگە. بەشێکی زۆری سەرکەوتنی نەتەوەیەک لە جەنگدا بۆ جۆری چەک و پیشەسازییەکەی دەگەڕێتەوە. بوونی ئاسن و بەردە خەڵوز هۆکارێکی پێشکەوتنی وڵاتێکی وەک بەڕیتانیا بووە. هەروا وڵاتی وەک ئەڵمانیا و ئوستوڕالیا و هەرێمی ئەلاسکا بۆ نموونە بەهۆی کانزایەکانیانەوە پێشکەوتن. بیردۆزی سێیەم، بیردۆزی ئابووری. ئەم بیردۆزییە. ئابووری بە هۆکارێکی سەرەکی دیاریکردنی شێوەی کۆمەڵگە و پەرەسەندنی دادەنێ. ئابووری کە سەرجەمی چالاکییەکانی بەرهەمهێنان و ڕاژە و دابەشبوون و گۆڕینەوە و لەکارهێنانی شمەکە، هاریکاری و ناکۆکی بەرژەوەندی و ئاستی ژیانی جیاواز و پەیوەندییە کۆمەڵایەتییەکان پێکدەهێنێ. مارکسییەکان باوەڕیان وایە کە هەرچەندە هۆکارەکانی دەوروبەر و ڕۆشنبیری و دەسەڵاتی ڕامیاری کار لە شێوەی کۆمەڵگە و پەرەسەندنی دەکەن، بەڵام بەلایانەوە باری ئابووری و هۆکارێکی بنچینەیی و بڕێنەرەوەی دیاریکردنی شێوەی پێکهات و پێڕۆی کۆمەڵگەیە. هەڵسەنگاندنی بیردۆزییەکان. بە تێبینی و لێکۆڵینەوە و چاودێری دەرکەوتووە کە جیاوازی مرۆڤ لە ڕووی ژیری و زیرەکییەوە بەهۆی جیاوازی ڕەنگ و ڕەگەزییەوە نییە، بەڵکو بەر و ئەنجامی جیاوازی دەوروبەری سروشتی و کۆمەڵایەتییە، بەری جۆر و ئاستی کار و گوزەران و فێربوونە، بەری ئاست و جۆری شارستانێتی و ڕۆشنبیری و پەروەردەیە، باری تەندروستی و جۆری خۆراک و حەساوەییە. ژیانی کۆمەڵایەتی و ڕۆشنبیری، سروشت و جۆر و جیاوازی ژیانی شاری و گوندی، کشتوکاڵ و بازرگانی و پیشە و پیشەسازی کار لە جۆر و ئاستی ژیری و زیرەکی مرۆڤ دەکەن. لە لایەکی دی بەڵگەی زانستی نییە کە شارستانی لە سەر بنچینەی ڕەگەزی دامەزرابێ. چونکە ڕەگەزەکانی مرۆڤایەتی بە درێژایی مێژوو لە یەکدی دانەبڕاون. هیچ نەتەوەیەک بە جیا و دابڕاوی شارستانێتی دانەمەزراندووە، بەڵکو دابڕان و گۆشەگیری هۆیەکی سەرەکی دواکەوتن بووە. هەرچی بیردۆزی دەوروبەرییە، سەرەڕای گرنگی و کاریگەری شوێن لە ژیانی نەتەواندا، بە تایبەتی لە سەردەمی کۆندا کە دەوروبەری سروشتی زۆر کاریگەر بووە، بەڵام لە سەردەمی نوێدا بەهۆی پێشکەوتنەوە کاریگەرییەکەی کەم بۆتەوە. ئەم بیردۆزییە کارای مرۆڤی لەبیر کردووە. مرۆڤ نەک هەر کارتێکراوی دەوروبەرە، بەڵکو کارتێکەری دەوروبەریشە. بە ڕادەی ڕۆشنبیرییەکەی و ئاستی شارستانێتیەکەی گۆڕانی تێدا کردووە و دەیکا و بۆ ژیانی خۆی گونجاندووە و دەیگونجێنێ. بۆنموونە لە کۆندا دەریا دوورگەیەکی وەک بەڕیتانیای لە جیهان دابڕیوە. بەڵام پێشکەوتنی شارستانێتی مرۆڤ بەلەم و کەشتی داهێنا و دەریای کردە ڕێ بۆ هەموو لایەکانی جیهان. دەوروبەر و شوێن هۆکارێکی کاریگەری دامەزراندنی شارستانێتی و خێراکەری یان دواخەری پەرەسەندنن. بەڵام تاکە هۆکارێکی بڕێنەرەوە نییە، چونکە گۆڕان و پەرەسەندنی کۆمەڵایەتی لە گۆڕانی دەوروبەری سروشتی خێراترن. بۆنمونە ئەوروپا لە ماوەی 2000 ساڵی ڕابردوو بە سێ کاروانگەی ئابووری کۆمەڵایەتی تێپەڕیوە، کۆیلەیی و دارەبەگایەتی و سەرمایەداری. لە بەشە خۆرهەڵاتەکەشی هاوبەشێتی دامەزرا، کەچی دەوروبەرە سروشتیەکەی شتێکی ئەوتۆ نەگۆڕا. گۆڕانی دەوروبەری سروشتی سەدان هەزار بەڵکو ملیۆنەها ساڵی دەوێ. هەرچی گۆڕان و پەرەسەندنی کۆمەڵانی مرۆڤایەتییە بە دەیان ساڵ یان بە سەدان ساڵ دەگۆڕێ و پەرە دەسەنێ. لە لایەکی دیکەوە ڕاستە زۆری ژمارەی دانیشتوان بە چاک یان بە خراپ، زۆر و کەم، کار لە پەرەسەندنی کۆمەڵگە دەکات، خێرای دەکا یان سستی دەکا، بەڵام هۆکاری بنچینەیی و بڕێنەرەوە نییە. ئەگەر زۆری دانیشتوان هۆکارێکی بنچینەیی گۆڕان و پەرەسەندن بوایە، دەبوایە وڵاتان بەپێی ژمارەی دانیشتوانیان پێشکەوتبان. ژمارەی دانیشتوانی وڵاتێکی وەک چین چوار ئەوەندەی ڕووسیایە، کەچی لە ڕووسیا پێشکەوتووتر نییە، هەروا ژمارەی دانیشتوانی هند سێ ئەوەندەی ژمارەی دانیشتوانی هەرێمە یەکگرتووەکانی ئەمریکایە، کەچی زۆر لە دوای ئەوەوەیە. نەتەوەیەک چەندە پێشبکەوێ و شارستانیەتەکەی بگەشێتەوە، توانای زۆرتر دەبێ و زیاتر بەسەر دەوروبەردا زاڵ دەبێ. دەوروبەری سروشتی زەمینەی ژیانی کۆمەڵایەتیە، بەڵام نەتەوەیەک بە نەخشە و بەرنامە، بە کار و پڕۆژە، دەوروبەری خۆی ڕێک دەخا و دەیگونجێنێ. دەتوانم بڵێم چەند هۆکارێک کۆمەڵانی مرۆڤایەتی پێکهێناوە، جیاوازی جۆر و ئاستی ئەو هۆکارانە هۆی دامەزراندنی کۆمەڵگە و شارستانێتی جیاوازن. هۆکار هەیە سەرەکییە و هەشە لاوەکییە، دەوروبەری سروشتی لە ڕووی شوێن و ئاو و هەوا و گەرمی و ساردی و سامانداری خاکەوە وەک یەک نین، بێجگە لەوانەش نەتەوان هەموویان وەک یەکدی تووشی داگیرکردن و شاڵاوی دوژمن و دراوسێی دڕ و خراپ نەبوون. وەک یەک لە لایەن بیانی بەربەرەکانی و. دابەش نەکراون و دوانەخراون. کۆمەڵانی مرۆڤایەتی بە تایبەتی لەم سەردەمەدا لە یەک کاروانگەی پێکهاتنی کۆمەڵایەتی ئابووری نین، هەن سەدان ساڵ پێش کۆمەڵانی دی کەوتوون. هۆکاری دەوروبەری سروشتی، شوێن و ئاو و هەوا و سامانی ڕووەک و کانزا و ئاژەڵ و بە پیتی خاک و زێ و دەریا بۆ پەرەسەندن و پێشکەوتنی کۆمەڵگا کاریگەرە. هەروەها هۆکاری ئابووری هەند و جۆری بەرهەمهێنان و چالاکی گۆڕینەوەی شمەک و بەها و ڕاژە، دابەشبوون و بەکارهێنانیان هۆکارێکی بنچینەیی پێکهاتنی کۆمەڵگە و دامەزراندنی شارستانییە. لەگەڵ ئەوانەشدا جۆری پێکهاتنی کۆمەڵایەتی و ئاستی ڕۆشنبیری و دەسەڵاتی ڕامیاری بەشداری ئەو کردەیە دەکەن. هۆکارەکانی دەوروبەری سروشتی، ڕووداوە مێژوویەکان، باری ئابووری، شێوەی دەسەڵاتی ڕامیاری، جۆری پێکهاتنی کۆمەڵایەتی، ئاستی ڕۆشنبیری و پێکهاتنی دەروونی، پێکڕا بەشداری پێکهاتنی کۆمەڵگە و دامەزراندنی شارستانێتی دەکەن. گۆڕانی کۆمەڵایەتی، لاپەڕە 19. گۆڕانی کۆمەڵایەتی کردەیەکی مێژوویی دانیشتوانی بەردەوامە. ڕوودانێکە کەسانی کۆمەڵگە حەز بکەن و نەکەن هەر دێتە دی. بیری کۆن باوەڕی بە چەسپاوی باری کۆمەڵایەتی هەبووە نەک بە گۆڕانی. هەرچی بیروباوەڕی نوێیە کە لەسەر بنچینەی زانستی دامەزراوە، باوەڕی بە گۆڕان و پەرەسەندن هەیە. گۆڕان دیاردەیەکی سروشتییە و لە هەموو بوارەکانی بوون و ژیاندا ڕوو دەدات. لە بێ گیان و گیاندار و ژیانی کۆمەڵایەتیدا ڕەچاو دەکرێ. بۆیە لقێکی تایبەت بە گۆڕانی کۆمەڵایەتی لە کۆمەڵزانیدا بە ناوی کۆمەڵزانی گۆڕانی کۆمەڵایەتی پێکهاتووە. کۆمەڵگە لە لایەکەوە هەوڵی بەردەوامی پێکهات و کەلەپوورەکەی دەدا و دەیانپارێزێ، لە لایەکی دی بە چاکسازی یان بە شۆڕشی کۆمەڵایەتی کار بۆ گۆڕینیان دەکات. لێرەدا لێکۆڵینەوەی کۆمەڵگە دوو لایەن دەگرێتەوە، نەگۆڕان لە ڕەوەنی بزافدا و بزاڤ لە نەگۆڕاندا. کۆمەڵگە هاوسەنگی بزافی گۆڕانە، شێوەیەکی یەکبوون و زۆرانی دژوارەکانێتی. بە بۆچوونی ڕۆبەرت ماکیڤەر و چارلس پیچ کە دوو کۆمەڵزانی ئەمریکایین، کۆمەڵگە شێوە دوابەدوای کردەی بەردەوام و ڕوودانی هەمیشەییە. کۆمەڵگە شێوە کۆمەڵگە شێوە دوابەدوای کردەی بەردەوام و ڕوودانی هەمیشەییە. مارکسێتیش جەخت دەکات کە بزاڤ خوویەکی بنچینەیی کەرستەیەکە لە سروشت و کۆمەڵگا ڕوودەدا، بزاڤ و گۆڕانی جیهانە، کەرەستە بێ بزاڤ نییە، بزافی کەرەستە ڕەهایە و وەستان ڕێژەییە. گۆڕانی کۆمەڵایەتی و پەیوەندییەکەی بە گۆڕانەکانی سروشتەوە، وتووێژی فەلسەفەی کێشەی نەگۆڕان و گۆڕان بووە و بۆ سەرەتای بیری فەلسەفی دەگەڕێتەوە، بەتایبەتی فەلسەفەی یۆنان، هێرکلیتس، فەیلەسوفی یۆنان، 540 بۆ 470 ی پێش زایین، باوەڕی بە بزاف و گۆڕان بووە. هەرچی بارمنیدس کە ساڵی لە دایکبوونی 540 و ساڵی کۆچەکەی دیار نییە، باوەڕی بە نەگۆڕان بوو. بە دۆزینەوە جوغرافییەکانی ئەوروپایەکان لە کۆتایی سەدەی پانزەیەم و شازدەیەمدا، گەشانەوەی بازرگانی لە نێو کیشوەرەکاندا زۆرانی بیروباوەڕی ئاسمانی لاهوتی کەنیسە و بیری زانستی لە سەدەی حەڤدەیەمدا کە بەری شۆڕشی پیشەسازی و پێگەیەشتنی سەرمایەداری بوو دەستی پێگرت. ڕۆشنبیری و شارستانێتی پەرەیان سەند و سەردەمی بزوتنەوەی ڕۆشنبیری هاتە کایەوە. بیرمەندە پێشکەوتوەکان ڕایانگەیاند کە مرۆڤ بە هۆی ژیری و هۆشیاریەکەیەوە توانای گۆڕینی ژیانی کۆمەڵایەتی هەیە. لەو شۆڕشە ژیریەوە بیری پەرەسەندن و بیری هەربوونی گۆڕانی کۆمەڵایەتی و بیری پەیوەندی و کارتێکەری گۆڕاوەی نێو دیاردە سروشتیەکان دەرکەوتن. ئەو شۆڕشە زانستیە بە دوای سێ دۆزینەوەی سەدەی نۆزدەیەم بەرجەستە بوو کە ئەمانەن، یەک. دۆزینی خانەی ڕووەک و گیاندار. دوو. یاسای پاراستنی وزە و گۆڕینی. سێ. بیردۆزی داروین، 1809 بۆ 1882، لە بارەی بنەچەی جۆرەکان و سەرچاوە و پەرەسەندنی توخمەکانی گیاندار و ڕووەک. بیر و بەرنامەی بێژیاری دیالیکتی هیگڵ فەیلەسوفی ئەڵمان 1770 بۆ 1831 کە هێرکلیتیسی داناییزانی یۆنان 540 بۆ 470 تۆوەکەی چاندبوو. مارکس 1818 بۆ 1883 و ئەنگلسیش 1820 بۆ 1895 خستیانە سەر پێ. واتە بنچینە بیرییەکەیان کردە کەرەستە. سەرکەوتنێکی گەورەی داناییزانی فەلسەفەی گۆڕان بەسەر داناییزانی نەگۆڕان بوو. لەبارەی گۆڕانی کۆمەڵایەتی جیاوازی بنچینەیی لەنێو کۆمەڵزانان بەتایبەتی لەنێو ئەوانەی سەرمایەداری و ئەوانەی هاوبەشێتیدا هەیە، لەو جیاوازیانە لەبارەی هۆکاری بنچینەی پەیوەندییە کۆمەڵایەتیەکان. یەکەم گۆڕانی کۆمەڵایەتی و پاش ئەو، گۆڕانی گەوهەری لە کوێدایە؟ ئایا لە پێکهاتنی کۆمەڵایەتیدایە یان لە ئەرکەکانی یاخود لە دەورەکانیدایە، لە بەهایەکانە یان لە پەیوەندیەکانە، لە لایەنی کەرستەییە یان ناکەرەستەییە؟ کاری هۆکاری بابەتی و هۆکاری خۆیی لە کردەی گۆڕانی کۆمەڵایەتی، شۆڕش لادانە لە دروستی و ڕێکی کۆمەڵگا یان دیاردەیەکی سروشتیە. هۆکارە بنچینەیەکان و هۆکارە لاوەکیەکانی گۆڕانی کۆمەڵایەتی. لێرەدا دوو خوێندنگەی سەرەگی هەن کە وەڵامی جیاوازی ئەو پرسیارانە دەدەنەوە. یەک، بیرێتی، کەرەستە بە پاشکۆی بیر دادەنێ. بیر بە هۆی گۆڕانی کۆمەڵایەتی ژمێرە دەکات، واتە هۆشیاری مرۆڤ بوونە کۆمەڵایەتیەکەی دیاری دەکات. دوو، کەرەستەیەتی. بیر بە پاشکۆی کەرەستە دادەنێ، گۆڕانی کۆمەڵایەتی بە ئەنجامی هۆکاری بابەتی ژمێرە دەکات، کە کەوتۆتە دەری هۆشیارییەوە. گۆڕانی کۆمەڵایەتی بە پێی یاسا و هۆکاری بابەتی ڕوودەدا. دوو ڕوانینی جیاواز لەبارەی گۆڕانی کۆمەڵایەتی هەیە، ڕوانینی چییەتی پاش سروشت، کە دیاردە کۆمەڵایەتییەکان بە سەربەخۆ و نەگۆڕ دادەنێ، ڕوانینی بێژیاری دیالێکتیکی کۆمەڵگە بە بزاف و پەیوەندی بەیەکداچووی گۆڕاو دادەنێ. کۆمەڵزانە سەرمایەدارییەکان کۆمەڵزانی مارکسی کەرەستەیەتی مێژوویی بە هەربوونێتی ئابوورییەکی ناوبردووە کە لە پەرەسەندن و گۆڕانی کۆمەڵایەتی باوەڕی بە توانا و ویستی مرۆڤە. هەرچەندە مارکس وتوێتی هۆشیاری مرۆڤ بوونی کۆمەڵایەتی پێکناهێنێ، بەڵکو بوونی کۆمەڵایەتی هۆشیاریەکەی پێکدەهێنێ. جەختی کاریگەریی ڕێباز و شێوازەکانی بەرهەمهێنانی کەرەستەیی لە ژیانی کۆمەڵایەتی کردووە، بەڵام هۆکاری ڕامیاری و ڕۆشنبیری نەخستۆتە پشتگوێ و نەیوتووە کارناکەنە گۆڕانی کۆمەڵایەتی. بەڵکو وتوێتی ئەمانەش لەگەڵ هۆکاری ئابووری بێژیاریانە کارلەیەک و گۆڕانی کۆمەڵایەتی دەکەن، بەڵام هۆکاری ئابووری بنچینەییە. لەبارەی گۆڕانی کۆمەڵایەتی ڕوانینی گەشبینی و ڕوانینی ڕەشبین هەیە، یەکەمیان جیهان بە باش دەزانێ کە هەمیشە بەرەو باشتر دەگۆڕێ، دووەمیان ژیانی لاهیچە و وای دادەنێ خۆشی تێدا نییە و ناخۆشتر دەبێ. ئەم ڕەشبینییە بە هۆی ناخۆشی ژیان و کارەساتەکانی شەڕ و جەنگ و خراپە و ستەمکارییەوە دروست بووە. هەروەها ئەوانەی لە مەیدانی ژیان سەرکەوتوو نین و جێماون، ناتوانن خۆیان لەگەڵ باری ژیان بگونجێنن و هەست بە نامۆیی کۆمەڵایەتی دەکەن و ڕەشبینن لە باری ژیان، ئەم ڕەوشە ئەوانەش دەگرێتەوە کە لە یاساکانی پەرەسەندن و گۆڕان ناگەن. گەشبینی پێچەوانەی ڕەشبینی باوەڕی بە پەرەسەندن و گۆڕان هەیە و بە پێشکەوتنی دەبەستێتەوە. بەلایەوە پەرەسەندن کردەیەکە هەمیشە ڕووی لە بەرزییە، پەرەسەندن بە پێشکەوتنەوە بەندە. گواستنەوەی کۆمەڵگەیە بۆ ئاستێکی بەرزتر لە مەیدانی شارستانێتی و ڕۆشنبیری. بیری پەرەسەندن لە سەدەی نۆزدەیەمدا شێوەی بیرکردنەوەی کۆنی لەبارەی ڕۆشنبیری بە گشتی و زانیاری بە تایبەتی لە بنەڕەتیدا گۆڕی. زۆر بیروباوەڕ و فەلسەفەی پێشووی تێکشکاند، بوو بە شێواز و بەرنامەی تێگەیشتنی ژیان و گەردوون و مرۆڤ و کۆمەڵگا. هۆکارەکانی گۆڕانی کۆمەڵایەتی، لاپەڕە 23. هۆکارەکانی گۆڕانی کۆمەڵایەتی بە شێوەیەکی گشتی بە دوو شێوە پۆل پۆل دەکرێن، ئەوانەی پەیوەندییان بە دەوروبەری سروشتییەوە هەیە، ئەوانەش کە بۆ دەوروبەری کۆمەڵایەتی دەگەڕێنەوە. هۆکارەکانی دەوروبەری سرووشتی ئەوانەن، هۆکاری شوێن، هۆکاری ژێواری، هۆکاری دانیشتوان، هەرچی هۆکارەکانی دەوروبەری کۆمەڵایەتییە ئەمانەن، هۆکاری ئابووری و هۆکاری ڕۆشنبیری. بۆ لێکۆڵینەوەی هۆکارەکانی گۆڕانی کۆمەڵایەتی پێویستە ئەم خاڵانە ڕەچاو بکرێن. یەک، هۆکارە بابەتی و خۆییەکان لە گۆڕانی کۆمەڵایەتی دوو لایەنی یەکڕاستین و نابێ بە جیا تەماشا بکرێن. دوو، کاریگەری هۆکارە سروشتییەکان بە هۆی کار و دەست تێخستنی مرۆڤ و گۆڕین و گونجاندنی لایەنی سروشتی بۆ بەرژەوەندی خۆیی و ژیان لە کەمبوونەوەدایە. سێ، هۆکارە کۆمەڵایەتیەکان هۆکاری کەرستەیی و هۆکاری ناکەرستەیین. چوار، پەیوەندیەکی تەواوکەر لە نێوان هۆکاری ئابووری و دەوروبەری سروشتدا هەیە، ئابووری بەری سروشتە. سامانەکانی سروشت، ئەوانەی سەر و بنی زەوی، لەگەڵ کار و سەرمایە و ڕێکخستنی هۆکاری سروشتی ئابووری پێکدەهێنن. هۆکارە سروشتیەکانی گۆڕانی کۆمەڵایەتی. کۆمەڵانی مرۆڤایەتی لە گۆڕانی هەمیشەییدان، بۆ ئەوەی لەو گۆڕانە بگەین، دەبێ یاسایەکانی گۆڕان و پێشکەوتن بزانین، کۆمەڵگە بەشێکی جیهانی کەرەستەییە و لە پەرەسەندندایە و لەگەڵ سروشتدا کار لە یەکدی دەکەن. هۆکارە سروشتیەکانی گۆڕانی کۆمەڵایەتی ئەمانەن. هۆکاری شوێن، جوغرافی. جیاوازی شوێن و باری ئاو و هەوا و گەرمی و ساردی و سامانە سروشتیەکان لە ڕوەک و ئاژەڵ و سەرچاوەکانی، هۆکاری بنچینەیی هەمەجۆر و جیاوازی چالاکیە مرۆڤایەتیەکانن. سروشتی زەوی، دەشت و شاخ و بیابان، کەنار ئاو و دەریا و زەریا، یان دووری لێیان، بڕی ئاو، ڕادەی شێ و پلەی گەرما و باوباران، ڕادەی بەپیتی خاک، هەند و جۆری ئاژەڵ و ڕووەک و کانزا، ئەمانە کار لە ڕەوت و ئاست و ڕادە و جۆری چالاکییەکانی کۆمەڵگە دەکەن. کۆمەڵگە بە پێی پێویستی خۆی و توانای هاوڵاتیانی سروشت دەگۆڕێ و ژیانی خۆی ساز و گونجاو دەکات. مرۆڤ بە کار و بەرهەمهێنان و سەرچاوە سروشتییەکان سامان پێک دەهێنێ. دابەشبوونی جۆری کار و بەرهەمهێنان لە سەرەتادا تا ڕادەیەکی باش بە دەوروبەری جوغرافییەوە بەند بووە. ڕاو و ئاژەڵداری و کشتوکاڵ و پیشەسازی و کانزاسازی پەیوەندییان بە تایبەتەکانی دەوروبەری جوغرافییەوە هەیە. لایەنە چاکەکانی دەوروبەری جوغرافی یاریدەدەری پەرەسەندن و بەرهەمهێنانن، لایەنە خراپەکانیشی تەگەرەی پەرەسەندن و پێشکەوتنن. هەرێمەکانی ئاو و هەوای میان بۆ پێشکەوتن لەبارترن لە هەرێمەکانی گەرم و ساردی زەوی. وڵاتی سەخت کار و سەرمایە و توانای زۆرتری دەوێ بۆ خۆشکردن و گونجاندن بۆ ژیان. خراپی یان کەمی ئاو و هەوا و خاک تەگەرەی کشتوکاڵ و ئاژەڵداری و پێشکەوتنیانن. کۆمەڵانی مرۆڤایەتی و سروشت کار لەیەکدی دەکەن، سروشت سەرچاوەکانی بۆ مرۆڤ سازداوە، بەکارهێنانیان بە ڕادە و ئاستی هێزە بەرهەمهێنەکانیانەوە بەندە. ئەو کەرەستانەی سروشت بە شێوەی جیاواز بەکاردەهێنرێن، کێشەی پەرەسەندن و پێشکەوتن بە دەوروبەری سروشتی و دەوروبەری کۆمەڵایەتیەوە بەندە. دواکەوتن لە جیهاندا زیاتر لە ناوچە گەرم و زۆر ساردەکاندایە. ئەم ڕاستییە بە تایبەتی لە سەردەمی کۆندا دیار بوو. هەرچی ناوچە فێنکەکانی جیهانە شارستانێتی پێشکەوتووی بووە و هەیە، بەڵام بەهۆی پێشکەوتنی پیشەسازی و پیشەسازیزانی مرۆڤ بەسەر باری سەخت و ناخۆشدا زاڵ بووە. بە کردنەوەی ڕێگە و دروستکردنی پرد و بەربەست و هۆی گواستنەوە و گەیاندنی کارەبا و ئاو و دامەزراندنی هۆیەکانی گەیاندن و ڕاگەیاندن و هەڵکەندنی جۆگە و نۆکەند و ئاوەدانکردنەوە و دروستکاری و پێشخستنی کشتوکاڵ و ئاژەڵداری و سازدانی ڕاژەکان، مرۆڤ توانیویە بیابانە وشک و گەرمەکان و ناوچە ساردەکان ئاوەدان بکاتەوە و پێویستییەکانی ژیانی تیایاندا ساز بدات. لەم سەردەمەدا دەوروبەری سرووشتی وەک لەوەوبەر بە ڕووتی و ساکاری نەماوە، بەڵکو مرۆڤ بە ئاوەدانکاری و دروستکاری و چاککردن گۆڕانی زۆری تێدا کردووە بۆ ژیانی سازاندووە. دەوروبەری سرووشتی لە کۆندا کاریگەرتر بووە، بەڵام بە پێگەیشتنی مرۆڤی ژیر و دەستپێکردنی کار و بەرهەمهێنانی بەکۆمەڵ، گۆڕان و پێشکەوتنی کۆمەڵایەتی زۆرتر و خێراتر بوون. دەوروبەری سروشتی بە تەنها بڕێنەرەوەی کردەی پەرەسەندن و گۆڕانی کۆمەڵایەتی نییە. زۆر جار لە مێژوودا باری کۆمەڵایەتی جیاواز لە دەوروبەری سروشتی وەک یەک بووە. گەورەترین پێشکەوتنی کۆمەڵایەتی لە مێژوودا لە باری جوغرافی نەگۆڕدا ڕوویداوە. وا بووە. کە توخمێکی سروشت بە شێوەی جیاواز بەکار هێنراوە و بە شێوەی جیاوازیش کاری لە پەرەسەندنی کۆمەڵگا کردووە. بۆنموونە. نەوت کە توخمێکی پیشەسازی و پێشکەوتنە بە زۆری لە وڵاتە دواکەوتووەکاندا هەیە، کەچی ئەوروپا و ئەمریکا و ژاپۆن کەڵکیان لێوەرگرتووە و بە زۆر شێوە بەکاریان هێناوە. چەند کۆمەڵگە پێشبکەوێ دەسەڵاتی بەسەر سروشتدا زۆرتر دەبێ و پتر توخمەکانی بەکار دەهێنێ و کارامە و زاڵتر دەبێ. هۆکاری ژێواری، جیاوازی ڕەچەڵەک، زیرەکی، توانای لەش، پێکهاتی دەروونی، تەندروستی، ڕێژەی نێر و مێ، ڕێژەی زایین و مردن، ڕێژەی پیر و منداڵ، ئەمانە کەم و زۆر کار لە گۆڕانی کۆمەڵایەتی و پێگەیشتن و پەرەسەندن دەکەن. لەبارەی جیاوازی نێو مرۆڤ و ڕادەی کاریگەری لە گۆڕانی کۆمەڵایەتی دوو ئاکار هەیە. ئاکارێک بۆ جیاوازی ڕەچەڵەک دەیگێڕێتەوە، ئەوی دی بۆ جیاوازی دەوروبەری کۆمەڵایەتی دەیباتەوە. چین و توێژە پارێزگارەکیەکان لایەنگری ئاکاری یەکەمن کە جیاوازی ڕەچەڵەکە، هەرچی چینی چەوساوە و توێژی ڕۆشنبیرانە جەختی جیاوازی و کاریگەری دەوروبەری کۆمەڵایەتی دەکەن. ئەڕستۆ فەیلەسوفی یۆنان 384 بۆ 322 پێش زایین وتویەتی، ئەوانەی لە ڕەچەڵەکی باشترن بەشی زۆری مرۆڤی باشتریان لێ دەردەچێ. بیرمەند و داگیرکردنخوازەکان ئەم بۆچوونەیان قۆستەوە و لە سەدەی نۆزدەیەمدا پەرەیان پێدا و بیردۆزی ڕەگەزییان دامەزراندووە. ئارسەر دی گۆبینۆی فەڕەنسایی 1816 بۆ 1882 شکستی نەتەوەیی بۆ گۆڕانی خوێن و ونکردنی بەهای خۆ بردۆتەوە. هۆی بەرزی نەتەوەشی بۆ پاکی خوێنی داناوە. بەڕای ئەو نەتەوە یان بەرز و خاوەن شارستانێتییە یاخود نزم و دواکەوتووە. ئەم ڕێڕەوە ژێوارییە ڕەچەڵەکییە لە ئەڵمانیشدا لە لایەن ستیوارت چامپرلن 1855 بۆ 1927 و کەسانی دی هێنرایە پێش و ڕێگەیان بۆ پەیدابوونی بیری نازی ڕەگەزپەرست خۆش کرد. هەرچی جۆن لۆکی بەڕیتانییە 1632 بۆ 1704 لەگەڵ ڕەوتی دەوروبەری و کۆمەڵایەتی و پەروەردەیە و لەمبارەیەوە دەڵێ، مرۆڤ کە لەدایک دەبێ نە چاکە و نە خراپە، لاپەڕەیەکی سپییە و دەوروبەر و پەروەردە و پێگەیاندن توانا و کەسێتی و خووڕەوشتی پێکدەهێنن. زۆربەی کۆمەڵزانایانی ئەم سەردەمە لەو باوەڕەدان کە دەوروبەر و پەروەردە و ڕەچەڵەک پێکڕا کەسێتی و جۆری مرۆڤ پێکدەهێنن، جیاوازی نێو مرۆڤ بۆ ڕەچەڵەک و دەوروبەر و پەروەردە دەگەڕێتەوە. هۆکاری دانیشتوان، پەرەسەندن و پێشکەوتنی کۆمەڵگە بێ دانیشتوان نایەتە دی، بەڵام ئەو پێشکەوتنە بە زۆر چڕی دانیشتوانەوە بەند نییە، ئەگەر بێت و وەها بوایە، دەبوایە ئەو وڵاتەی چڕی دانیشتوانی زۆرە لە وڵاتێکی دانیشتوان کەمتر پێشکەوتووتر بوایە، کەچی وەها نییە. ڕاستە زۆری دانیشتوانی وڵاتێک توانا و بواری زۆرتر بۆ پەرەسەندنی کار و بەرهەمهێنان دەکاتەوە، بەڵام خستنەکاری ئەو توانایانە بە چاکی و ئابوورییانە پەیوەندی بە ڕادەی پێشکەوتن و کارامەیی و ئاستی هۆشیاری و چالاکی کۆمەڵگە و شێوەی پێڕۆکەیەوە هەیە. زۆربوونی دانیشتوان بەری چاکگوزەران و ژیان و باری ئابوورییە. زۆر هەند و جۆری بەرهەمهێنان و ڕاژەکان و ئاسایش و خۆشی ژیان یاریدەدەر و هاندەری زۆر هاوسەری و پێکەوەنانی خێزان و زاوزێیە. هەروەها پێگەیشتنی دانیشتوان مەرجێکی پێویستی پەرەسەندن و پێشکەوتنی باری کۆمەڵایەتیە، چونکە مرۆڤ هێزی بەرهەمهێنی کۆمەڵگەیە. دابەشبوونی کار و پیشە و پسپۆڕی و خستنەکاری بەروبووم و سەرچاوە سروشتیەکان پێویستی بە ڕادەیەکی چڕی دانیشتوان هەیە. چەوساندنەوە و بێبەشکردن و بێکارکردن و بێبەرهەمکردنی کۆمەڵگە لەگەڵ نەبوونی خۆشی و ئاسایش و ئازادی، تەگەرەی پێشکەوتن و زۆربوونی دانیشتوانن و بە خراپ کار لە ژیان و ئایندە و پێشکەوتنی دەکەن. ڕێژەی هاوسەری و زاوزێ دێننە خوار و چڕیان کەم دەکەنەوە و بەرگریان لە ڕووی شاڵاو و تەوژمی داگیرکەران لاواز دەبێ. لەبەر ئەمانە نەتەوەی هۆشیار لە ڕۆژانی ناخۆشی و چەوساندنەوەشدا زەمینە خۆش دەکات و هانی هاوسەری و پێکەوەنانی خێزانان و زاوزێ دەدات بۆ ئەوەی نەتەوە بتوانێ لە ڕووی هەوڵی تواندنەوەی خۆڕاگر بێ. باری دانیشتوانی وڵاتێک کەم و زۆر، بە چاک یان بە خراپ، کار دەکاتە گۆڕان و پەرەسەندنە کۆمەڵایەتیەکەی. ژمارە و ڕێژەی زۆربوونیان، چڕییان بە پێی ڕووبەری زەوی و بەروبوومیان، ڕێژەی نێر و مێ و گەورە و بچووک و ئیشکەر و بێکاریان کاردەکەنە پەرەسەندن و گۆڕانە کۆمەڵایەتیەکەی. هاوڵاتیان لەم ڕوانەوە کار لە گۆڕانی کۆمەڵایەتی دەکەن. ئەگەر دانیشتوانی وڵاتێک ژمارەیان زۆر بێ و داهاتیان کەم بێ، ئاستی ژیانیان بەرز نابێ. ئەگەر هاتوو ڕاژەکان بە زۆربوونی ژمارەی دانیشتوان فراوان نەکرێن، بەشیان لە فێرکاری و نۆشدەری و گواستنەوە و ئاو و کارەبا و پەیوەندی و ڕاژەکانی دی کەم دەبێتەوە. زۆربوونی ژمارەی دانیشتووان و نەبوونی نەخشەی ئامادەکردن و دابینکردنی پێویستییەکانی ژیان زۆرتر هێزی کار دەخاتەڕوو، بێکاری زۆرتر دەکات و کرێی ئاستی ژیان دەهێنێتە خوارەوە. کۆمەڵزانایان و ئابووریزانایان لە بارەی کاریگەری دانیشتووانیان بۆچوونی جیاوازیان هەیە. ویلیەم پیتی ئابووریزانی بەڕیتانی 1623 بۆ 1687 کار بە بنچینەی پێکەوەنانی سامان دادەنێ. بەڕای ئەو نەتەوەیەک چەند ژمارەی دانیشتووانی زۆر بێ سامانی زۆرتر دەبێ. ئەمە بێگومان وەها نییە، چونکە بێجگە لە کار هۆکاری دی وەک سەرچاوە سروشتییەکان و سەرمایە و ڕێکخستن بەشداری پێکهێنانی سامان دەکەن. تۆماس ڕۆبەرت ماڵسس، 1766 بۆ 1834، ئابووریزانی بەڕیتانی، مەترسی کاریگەری دانیشتوان لە کردەی پەرەسەندنی کۆمەڵایەتی نیشان داوە. دیاری خستووە کە لە کاتێکدا ژمارەی مرۆڤ بە شێوەی دوابەدوای ئەندازیاری زۆر دەبێ، دوو، چوار، هەشت، شانزە، 32، 64 و هەتا دواتر، پێویستیەکانی ژیان بە تایبەتی خۆراک بە شێوەی دوابەدوای ژمێرەیی زۆر دەکرێن، یەک، دوو، سێ، چوار، پێنج و هەتا دواتر. ماڵتس وەها نیشان دەدات کە ژمارەی مرۆڤ ڕەهایانە زۆر دەبێ و ناکۆکی لە پێناو مان و بەرژەوەندیدا پەرە دەستێنێ. لەوەوە داروینیەتی کۆمەڵایەتی گەیشتۆتە هەندێ دەرەنجامی نامرۆڤانە کە هەر ڕێبازێ ژمارەی دانیشتوان کەم بکاتەوە وەک برسێتی و نەخۆشی و جەنگ بەلایەوە چاکە. دابەشکردنی دەرمانی ڕاگرتنی زاوزێ بەسەر ڕۆڵانی نەتەوانی دواکەوتووی زۆر ژمارەدا، لە یارمەتی خۆراک و پەرەپێدانی ئابووری پێ باشترە. بەڕای ماڵتس، هۆی هەژاری دەسەڵات و دابەشبوونی داهات نییە، بەڵکو سەرمایەداران ناتوانن کار و خۆراک بۆ هەموو هەژاران دابین بکەن. ئەم جۆرە بیردۆزییە باسی ئەوەی نەکردووە کە زۆربوونی ژمارەی دانیشتووان بە پێشکەوتن و پەرەسەندنی بەرهەمهێنان چاکبوونی باری ژیانەوە بەندە. هۆکارە کۆمەڵایەتییەکان، بەشێکی ئەم هۆکارانە پەیوەندی بە کار و کارامەیی و بەرهەمهێنان و گۆڕینەوە و دابەشبوون و لەکارهێنانی شمەک و ڕاژە و بەهاکانەوە هەیە. واتە پەیوەندی بە باری ئابوورییەوە هەیە. بەشەکەی دی پەیوەندی بە سەرجەمی چالاکییە بیری و ڕەفتارەکانی کۆمەڵگەوە هەیە. واتە بە ڕۆشنبیرییەکەیەوە بەندە. لە خوارەوە لەو هۆکارانە دەدوێین. یەک، هۆکاری ئابووری. هۆکارێکی بنچینەییە و بار و شێوەی ژیانی نەتەوە پێکدەهێنێ، دەسەڵاتی ڕامیاری و پێکهاتی کۆمەڵایەتی و ڕۆشنبیری دادەمەزرێنێ و پەرەیان پێدەدا. بە پێشکەوتن و گۆڕانی باری ئابووری وڵاتێک، لایەنە ڕامیاری و کۆمەڵایەتی و ڕۆشنبیرییەکەشی پێش دەخا و دەیانگۆڕێ. لە بنچینەدا بۆ پەرەسەندنی هێزە بەرهەمهێنەکان و چالاکییە ئابوورییەکان دەگەڕێتەوە. مرۆڤ لە ڕێگەی کار و بەرهەمهێنان و دروستکارییەوە کار لە سروشت دەکات و سروشتیش کاری تێ دەکات. هێزە بەرهەمهێنەکان، مرۆڤ و ئامێر و ئامڕاز و کار بە جێگەیاندن هەندێ لایەنی سروشت دەگۆڕن. کۆمەڵگە بە کارکردن دەوروبەری دەگۆڕێ و ژینگەی گونجاو بۆ خۆی دروست دەکات، هەر گۆڕین و پێشکەوتنێک باری ئابووری زنجیرە گۆڕان و گۆڕین و پەرەسەندن و پێشکەوتنی لایەنەکانی کۆمەڵایەتی و ڕۆشنبیری و ڕامیاری بەدوادا دێ. کە هێزە بەرهەمهێنەکان پەرە بستێنن و پێشبکەون، ئاست و توانا و بەرهەمداری نەتەوە بەرز دەبێتەوە و باری کۆمەڵایەتی و ڕۆشنبیریش لەسەرخۆ پێشدەکەون و دەگۆڕێن. پەرەسەندن و پێشکەوتنی ژیریی مرۆڤ و ئامڕازەکانی بەرهەمهێنان ڕووداوی ساکار و ئاسان نین، بەڵکو بەر و ئەنجامی هەزاران ساڵی چالاکییەکانی مرۆڤن کە خۆیان لە گۆڕانی کۆمەڵایەتی دەدەنەوە. بەم شێوەیە پەرەسەندن و پێشکەوتنی کۆمەڵگە و ئامڕازەکانی بەرهەمهێنان وەک، هۆ، ئەنجام و ئەنجام هۆ، بەردەوام جێی خۆیان دەگۆڕنەوە. مرۆڤ کە بە کارکردن دەوروبەری سروشت دەگۆڕێ و خۆشی دەکات، سرووشتی خۆشی دەگۆڕێ و تواناکانی پەرەدەستێنن، پێکهاتنی ئابووری، کۆمەڵایەتی، هۆشیاری نەتەوە پێکدەهێنێ. کار و بەرهەمهێنان و گۆڕینەوەی شمەک و ڕاژە و بەها، بنچینەی ژیانی کۆمەڵایەتین. دوو، هۆکاری ڕۆشنبیری. باری ئابووری کار لە باری ڕامیاری و کۆمەڵایەتی و ڕۆشنبیری دەکات، ئەو لایەنانەش کار لە ژیانی ئابووری دەکەن و یارمەتی پەرەسەندن و پێشکەوتن دەدەن. ئەگەر هاتوو ڕۆشنبیری نەتەوەیەک نزم و دواکەوتوو بێ، بە خراپ کار لە کاروانی پەرەسەندنی نەتەوە دەکات و دەبێتە کۆت و تەگەرەی پێشکەوتن. مرۆڤ بە ڕۆشنبیری پێشکەوتووە. بیر و ڕای دروست و بەجێی پەیدا کردووە، بەسەر بەشێکی دیاردە و هێزە سروشتییەکان زاڵ بووە. بە ڕۆشنبیری و دۆزینەوە جوغرافییەکان، بە شاکاری و داهێنان و دروستکاری، شێواز و ڕێبازی ژیانی کەرەستەیی و بیر و بیرکردنەوەی کۆمەڵانی مرۆڤایەتی گۆڕاون. بە هۆی زانستەکانەوە کە بەشێکی ڕۆشنبیرین، مرۆڤ ئاسمانی کردە ڕێی گواستنەوەی خێرا. دەنگ و ڕەنگی گەیاندە هەموو لایەنەکانی جیهان، لەسەر مانگ دابەزی، سەدان و هەزاران شاکاری و داهێنان و دروستکاری کردووە. ڕۆشنبیری کە کارتێکراوی چالاکی ئابووری و پەیوەندی کۆمەڵایەتییە، کارتێکەریشیانە، بە شێوەی زنجیرە و بەرزبووەوە و پەرە بە یەکدی دەدەن و ژیانی کۆمەڵگا دەگۆڕن. بەهۆی ئەو گۆڕانانەوە زنجیرەیەک شۆڕشی کۆمەڵایەتی بەرپا بوون. لەبەرچاومانە کە چۆن بەهۆیانەوە جۆرەها پێشکەوتن لە ژیانی مرۆڤ و شارستانێتیدا ڕوویانداوە، ڕۆشنبیری لە هەموو ڕوویەکەوە هۆکارێکی گرنگی نوێکردنەوە و پێشخستنی ژیانی نەتەوەیە. ڕۆشنبیری دیاردەیەکی کۆمەڵایەتی پەیداکراوە، سەرجەمی بیر و ڕەفتاری مرۆڤە، کە لە بیر، زمان، زانیاری، وێژە، هونەر، زانست، داناییزانی، داب، نەریت، بەهای کۆمەڵایەتی، کەلەپوور، ڕەوشت، باوەڕ و ئایین و شێوەی ژیان پێکهاتووە. ڕاپەڕینەکەی ئەوروپا کە شۆرشێکی ڕۆشنبیری بوو لە سەدەی شانزەیەمەوە دەستی پێکرد و لە سەدەی حەڤدەیەمدا پەرەیسەند، زۆر باوەڕی پووک و داب و نەریت و بەهای کۆمەڵایەتی دواکەوتوو و خراپی وەک، گوایە بوونی شاومیر لە خواوەیە، دەسەڵاتی کەنیسە پیرۆزە، دەسەڵاتی دەرەبەگ ڕەوایە و ئەم بابەتانەی نەهێشت. پێشکەوتنی ڕۆشنبیری ئافرەتی لە ماڵ دەرهێنا و خستیە مەیدانی کار لە بوارە گشتیەکاندا، پسپۆڕی و شارەزایی پتر کرد، ژیانی ساکار و دواکەوتووی گۆڕی و پێشکەوتنی خستە هەموو لایەنەکانی ژیانەوە. چاکسازی، شۆڕش، گۆڕانی کۆمەڵایەتی. لاپەڕە 33. چاکسازی و شۆڕش بە پێی سەردەم و شوێن و بیر و باوەڕەوە ڕێژەیین. ئەوەی پێش چەند سەدەیەک بە شۆڕش دادەنرا، ئەمڕۆ تەنها بە چاکسازییەکی ئاسایی دەژمێردرێ. لە ڕووی بیروباوەڕەوە کەسانێک هەن لە سەردەمێکدا کار و بیرێکیان بە شۆڕش داناوە، هەشن بە ئاژاوە ناویان بردووە، کەسانی دی بە دیاردەیەکی ئاسایی تەماشایان کردووە، لەگەڵ ئەوەشدا شۆڕش و چاکسازی تایبەتە و مەرجی خۆیان هەیە و لە یەکدی جیا دەکرێنەوە. چاکسازی لە ڕووی زمانەوە ڕاستکردنەوە و چاککردن و ڕێککردن دەگەیەنێ. هەڵە ڕاستکردنەوە و کەلێن پڕکردنەوە و نەهێشتنی کەم و کورتییە. بێ گۆڕینی بنەڕەتی بنچینەیی دەسەڵات و پەیوەندییە کۆمەڵایەتییەکان ناگۆڕێ. چاکسازی لە سەدەی شانزەیەمدا بزافی دژی دەرەبەگایەتی و کەنیسە بووە. چەمکی چاکسازی لەم سەردەمەدا هێنانەدی خواستەکانی کۆمەڵگەیە، چاککردن و خۆشکردنی باری گوزەران و ژیانە. بە باوەڕی خوێندنگەی بێژیاری، چاکسازی بە کەڵەکەبوونی چاککردنە پشکییەکان دێتە دی. هەرچی شۆڕشە گۆڕینی جۆری و بنەڕەتییە، گۆڕینێکی تەواو و تێکڕایە، گۆڕینی باری خراپ و بەسەرچووە بە شێوەیەکی بنەڕەتی. لە جیاتی ڕاستکردنەوە و کاری کەم و گاف و پلە، یەکسەر گۆڕینی بار و پێکهاتی کۆمەڵایەتی ئابووری بە شێوەیەکی نوێ و پێشکەوتووتر لەوەی پێشوو. شۆڕش تەنها بۆ گۆڕینی باری ئابووری و کۆمەڵایەتی و دەسەڵاتی ڕامیاری نییە، بەڵکو لایەنی دی دەگرێتەوە. لەوانە، شۆڕشی پیشەسازی، شۆڕشی کشتوکاڵی، شۆڕشی ڕۆشنبیری و ئەم شێوانە. شۆڕش لە مەیدانی کۆمەڵایەتیدا گۆڕینی بنەڕەتی ژیانی ئابووری، کۆمەڵایەتی، ڕامیاری، ڕۆشنبیرییە. گۆڕینی خاوەنێتی و دەسەڵاتی ڕامیارییە. گواستنەوەیە لە پێکهاتێکی ئابووری کۆمەڵایەتی ڕامیاری بۆ پێکهاتێکی بەرزتر و پێشکەوتووتر. گوێزانەوەی دەسەڵاتی ڕامیاری و ئابوورییە لە چینێکی کۆمەڵگەوە بۆ چینێکی پێشکەوتووی دی. بۆ گۆڕین و چاککردنی ژیانی نەتەوە دوو ڕێبازی سەرەکی ڕەچاو دەکرێن، یەکیان چاککردن و گۆڕینی مرۆڤە، ئەوی دی چاککردن و گۆڕینی پێڕۆیە. کەسانێ هەن چاککردن و گۆڕینی مرۆڤ بە بنچینە دادەنێن و داوا دەکەن پێش لایەنی دی بایەخی پێ بدرێ، بەو باوەڕەی کە مرۆڤ بناغەی کۆمەڵگە و ژیانی کۆمەڵایەتییە و هۆکارێکی بنچینەیی پێشکەوتنیەتی. هەشن پێڕۆ بە بنچینە دادەنێن و مرۆڤ بە لاوەکی و ئەنجام ژمێرە دەکەن. دەڵێن کەی پێڕۆ کە بنچینەیە چاک کرا یان گۆڕدرا مرۆڤ کەلکە چاک دەبێ، هەر بەو شێوەیە پێڕۆ هۆی خراپە و تێکدانە، ڕەفتاری مرۆڤ ئەنجامێتی. ڕێبازی ئەوانەی کە مرۆڤ بە بنچینەی چاککردن و پێشکەوتن دادەنێن، ڕێی پەروەردە دەگرن، پەروەردەی دەروون و ڕۆشنکردنی ژیری. ڕێبازی ئەوانەش کە دەسەڵات بە بنچینەی ڕاستکردنەوە و پێشکەوتن دەزانن، ڕێی ڕاستکردنەوە و گۆڕینی دامەزراوە ئابووری و ڕامیاری و کۆمەڵایەتییەکان دەگرن. دەستەی یەکەم کە بایەخی بە مرۆڤ داوە خراپی دەسەڵاتی لەبیر نەکردووە، دەستەی دووەمیش مرۆڤیان لەبیر نەکردووە، بەڵام پێش مرۆڤ پتر گرنگیان داوە بە دامەزراوەکان. کۆمەڵگە کە لە مرۆڤ و دەزگا کۆمەڵایەتیەکان پێکهاتووە، لە هەندێ باردا لایەنێکیان دەبێتە هۆ و ئەوی دی دەبێتە ئەنجام، لە چۆنیەتی دیدا، بە پێچەوانەوەیە. بەم شێوەیە هاوبەندییەکی بەتین و کارتێکردنێکی بەردەوام لە نێوان مرۆڤ و پێڕۆدا هەیە. لەبەر ئەمە کە کۆمەڵگەیەک خراپ و تێکچوو بوو، هۆیەکەی مرۆڤە، یان پێڕۆیە یاخود هەردوولایە. بۆ پێشخستنی وڵات دەبێ مرۆڤ پەروەردە بکرێ و پێڕۆیەکی چاک بکرێ و بگۆڕدرێ. بە هەردوو ڕێباز کە تەواوکەری یەکن و کار لەیەک دەکەن دێتە دی. گرنگی پەروەردە لەوەدایە مرۆڤ پێدەگەیەنێ و پێشی دەخات، توانای ژیری پتر دەکات و پەرە بە زیرەکیەکەی دەدا. لەگەڵ ئەوەی کە پەروەردە بۆ فێرکردن و زانیاری وەرگرتن و ڕەوشت بەرزکردن بەکەڵکە، بەڵام سنووری هەیە و تا ڕادەیەک کاری خۆی دەکات، بەشێکی کۆمەڵگە چاک دەکات نەک سەرجەمی. چونکە ڕەفتار و هەڵوێستی مرۆڤ پتر پەیوەندی بە کار و بەرژەوەندەوە هەیە. ئەوەی مرۆڤ بەڕێوە دەبات پتر بەرژەوەندییە نەک ئامۆژگاری و ئاڕاستە و فێرکردن. بەرژەوەندی و دراوخوازی بەسەر زۆربەی ڕەفتاری مرۆڤدا زاڵە، لەبەر ئەمە پەروەردە و چاکسازی تا ڕادەیەک کار لە مرۆڤ دەکەن. چاککردن و گۆڕینی کۆمەڵگە پتر بە کەمکردنەوەی دەسەڵاتی زۆردار و چەوسێنەر و وەرگرتنی مافی بەشخوراو پێکدێ. لەبەر ئەمە پێویستە پێڕۆ بگۆڕدرێ. سروشتی مرۆڤ تێکەڵێکی چاکە و خراپەیە. پەیوەندییەکی کۆمەڵایەتییەکانیشی زیاتر لەسەر بەرژەوەندی دامەزراوە. بۆیە لەنگەری دادوەری تەنها بە پەروەردە ڕاناگیرێ، ڕاستی و ماف و دادوەری بێ هێز و دەسەڵات بە ئامۆژگاری و ڕێنمایی و فێرکاری ناپارێزرێن، لەگەڵ ئەوەشدا نابێ سوود لە دەسکەوتەکانی پەروەردە لەبیر بکرێن. پێویستە بزانرێ کە گۆڕین و چاککردنی پێڕۆ هەموو مەبەست و ئاواتێک ناهێنێتە دی و سنووری هەیە. نزمی ئاستی ڕۆشنبیری و هۆشیاری نەتەوەیەک تەگەرەی پێشکەوتنیەتی، لە کاتێکدا کە نەتەوەی پێشکەوتوو، لە کار و ئەرک و بەجێگەیاندن و پەیڕەوکردنی یاسا و پاراستنی مافەکانی کارا و ڕێکوپێکە. نەتەوەی دواکەوتوو ئامادەییەکی لەم بوارانەدا زۆر کەمترە. لە لایەکی دی پشتبەستنی تەواو بە هێز و ڕێکخراوێک و دڵنیابوون لێی بۆ گۆڕینی پێڕۆیەک و وەدیهێنانی ئاواتەکانی نەتەوە مەترسی تێدایە، چونکە وا بووە کە ڕێکخراوێک پاش دەسەڵات وەرگرتن لە کۆمەڵگە هەڵگەڕاوەتەوە و لە پێڕۆی پێشتر خراپتر و چەوسێنەرتر بووە، پێش وەرگرتنی دەسەڵات دروشمی چاک و بریسکەداری هەڵکردووە، کە بە پشتیوانی جەماوەر دەسەڵاتی وەرگرتووە، پاش ماوەیەکی کورت و زاڵبوونی بەسەر کاروباری وڵاتدا گۆڕاوە و دروشمەکانی خۆی بەجێ نەگەیاندووە و تەنها قسە و بانگەشەی درۆ بوون و لە پێڕۆی پێش خۆی خراپتر و ستەمکارتری لێ دەرچووە. چاککردن و گۆڕینی کۆمەڵگە بە پەروەردە چەسپاوتر و مسۆگەرترە، بەڵام کردەیەکی لەسەرخۆیە و خێرا نایەتە دەست. چونکە گۆڕین و چاککردن ژیری و ڕەفتاری مرۆڤ کارێکی ئێجگار ئاڵۆز و گران و لەسەرخۆیە و زۆری پێ دەوێ. بۆیە پێویستە پێش هەموو لایەنێ دەسەڵات بگۆڕدرێ. نەتەوەی دواکەوتوو بۆ پێشکەوتنەکەی دەبێ دوو ڕێباز بگرێتە بەر. دامەزراندنی پێڕۆیەکی نوێی پێشکەوتوو و دیموکرات. لەگەڵ پەروەردەیەکی زانستیانە و چاککردنی ڕۆڵەکانی. چاک و خراپی دەسەڵاتی بە کار و دەستکەوتەکانی دەردەکەوێ. چەند باری ژیانی کۆمەڵگە چاک بێ و خۆشی و ڕۆشنایی بخاتە دەروونی هاوڵاتیانی، چەند دادوەری و ئازادی و بەختیاری بهێنێتە دی، ئەوەندە باشە. بەندی دووەم، لاپەڕە 37. کورتەیەکی چڕی کۆمەڵزانی، گرنگی کۆمەڵزانی، دەروونزانی کۆمەڵایەتی، پەیوەندییە کۆمەڵایەتییەکان، کەسێتی و ژیانی کۆمەڵایەتی. کورتەیەکی چڕی کۆمەڵزانی، لاپەڕە 39. کۆمەڵزانی زانستێکی کۆمەڵایەتییە، لە سەدەی نۆزدەمەوە وەک زانست دانراوە، ڕێسا و یاسا و بیردۆزی خۆی هەیە. لە پێکهات و پێڕۆ و پەیوەندی و گیروگرفت و دیاردە کۆمەڵایەتییەکان دەکۆڵێتەوە. کۆمەڵزانی لێکۆڵینەوەی داکەوتە کۆمەڵایەتییەکانە، کە بە پێی یاسای تایبەتی خۆیانەوە ڕوودەدەن، زانستێکی پێوانەیی نییە، بەڵکو بەرنامەی تێبینی کۆکردنەوە و بەراوردکاری بەکاردەهێنێ بۆ لێکۆڵینەوەی ئەو دیاردە و ڕەفتار و پەیوەندی و گیروگرفتە کۆمەڵایەتیانەی کە مۆرکی گشتییان هەیە و ڕووداوەکانیان دووبارە دەبنەوە. هۆکارەکانی دەوروبەری سروشتی و ئابووری و ڕامیاری و ڕۆشنبیری و مێژوویی داکەوتە کۆمەڵاتییەکان پێکدەهێنن. کۆمەڵزانی لێکۆڵینەوەی ڕەفتاری کۆمەڵایەتی و ئامانج و شێوەی کۆمەڵگەیە. بەهۆیەوە مرۆڤ لە ڕەوتی ژیانی کۆمەڵایەتی دەگات. بیردۆزی جیاواز لەبارەی کۆمەڵزانی دانراوە، هەر بیردۆزەیەکی کۆمەڵزانی لەبارەی شێوەیەکی باری کۆمەڵایەتییە. لەبەرئەوەی باری کۆمەڵایەتیش بە پێی شوێن و سەردەم لە گۆڕاندایە، خۆی لە بیری کۆمەڵانی مرۆڤایەتی دەداتەوە و بیردۆزی جیاواز لە زانستەکاندا پەیدا دەبن. لەو کارتێکەرانەی کە بوونەتە هۆی پەیدابوونی بیردۆزی جیاواز لە کۆمەڵزانیدا، زانستە سروشتییەکانە. سەدەی نۆزدەیەم زاڵی زانستە سروشتییەکان بە گشتی و بیردۆزی پەرەسەندنی داروینی ژێواریزان 1809 بۆ 1882 بە تایبەتی بە خۆیەوە دی. ئەمە خۆی لە پەیدابوونی کۆمەڵزانی ژێواری دایەوە. هەروەها سەرکەوتنە گەورەکانی دی زانستە سروشتییەکان کاریان کردە کۆمەڵزانی کە خۆیان لە پەیدابوونی بیردۆزییە جیاوازەکانی دەدەنەوە. ئۆگێست کۆنتی فەڕەنسایی 1798 بۆ 1857 کە ڕابەری داناییزانی ئەرێتییە بە دامەزرێنەری کۆمەڵزانی دادەنرێ. لەبەر، یەک، یەکەم کەس بووە ناوی کۆمەڵزانی لە لێکۆڵینەوە کۆمەڵایەتییەکان ناوە. دوو، بابەتەکانی کۆمەڵزانی لە بابەتەکانی زانستە کۆمەڵایەتییەکانی دی جیا کردۆتەوە. سێ، بیر و ڕایە کۆمەڵایەتییە پەرش و بڵاوەکانی نێو زانستە کۆمەڵایەتییەکانی لە چێوەی کۆمەڵزانیدا بە شێوەیەکی زانستی و ڕێکوپێک کۆکردەوە. ئەمیل دۆرکهایم کۆمەڵزانی فەڕەنسایی 1858 بۆ 1917 دیاردە کۆمەڵایەتییەکانی بە ئەنجامی ڕەفتاری هاوڵاتیانی داناوە، کردوونی بە دوو بەشەوە، بەشێکیان گشتین و سەرجەمی کۆمەڵگە دەگرێتەوە، بەشەکەی دی تایبەتین و لە هەندێ توێژی کۆمەڵگەدا دەردەکەوێ. دۆرکهایم کۆمەڵانی مرۆڤایەتی کردۆتە دوو بەشی سەرەکی، کۆمەڵگەی میکانیکی کە نیهادی گشت زاڵە و هاوڵاتیان هاوبیر و هاوکارن. کۆمەڵگەی ئەندامی کە تیایدا کار و پیشە بە پێی پسپۆڕی دابەش کراون و ئازادی تێدایە و هاوڵاتیان خۆخوازن نەک کۆمەڵخواز. لەوە دەچێ دۆرکهایم باسی دوو جۆرە کۆمەڵگە بکات، کۆمەڵگەی سەرەتایی دواکەوتوو هەروەها کۆمەڵگەی سەرمایەداری پێشکەوتوو. کۆمەڵزانی لە دوو مەیداندا بایەخی بە لێکۆڵینەوەی سروشتی مرۆڤ داوە، یەکەمیان لە مەیدانی دۆستایەتی و هاریکاریدا بۆ پاراستنی باری کۆمەڵایەتی و هاوسەنگی هێزە کۆمەڵایەتیەکان، دووەمیان لە ڕووی ناکۆکی و زۆرانی نێو کۆمەڵگە لەسەر داهات و سامان و خاوەنی شێوازەکانی بەرهەمهێنان و دەسەڵات وەرگرتن. کۆمەڵزانی بایەخ بە ڕەفتاری کۆمەڵایەتی دەدا کە هەڵسوکەوت و کردەوەکانی دانیشتوان پێکدەهێنن. مرۆڤ لە دەوروبەرە کۆمەڵایەتیەکەی لە نێو خێزان و خوێندنگە و کێڵگە و کارگەدا، لە نێو گوند و شاردا فێری ژیان و ڕەفتاری کۆمەڵایەتی دەبێ. ماکس ڤێبەری کۆمەڵزانی ئەڵمان 1864 بۆ 1920، ڕەفتاری کۆمەڵایەتی دابەشکردۆتە دوو جۆر، ڕەفتاری سۆزی کە بەشی زۆری دەربڕی هەست و سۆز و ئەندێشەیە، ئەویدی ڕەفتاری بەجێی و ژیری. بەڵام ڕەفتاری کۆمەڵایەتی تەنها دانەوەی سۆز یان بیری بەجێ نییە، بەڵکو کەسانی کۆمەڵگە بە پێی ژیری و ڕەوشت و نەریت و نیهادیان لە نێوان ئەو دوو جەمسەرەدا دەخولێنەوە. ڕەفتاری کۆمەڵایەتی ئامانج و مەبەست و شێوازی تایبەتی خۆی هەیە. کۆمەڵزانی لەو پەیوەندییە کۆمەڵایەتیانە دەکۆڵێتەوە کە بە هۆیانەوە هاوڵاتیان کار لە یەکدی دەکەن. پەیوەندی کۆمەڵایەتی هەیە سەرەتاییە، وەک پەیوەندی خێزان و خزمایەتی و دۆستایەتی کە زۆر دەمێنێتەوە. هەشن لاوەکی و ڕووی و بەرژەوەندییانەن، کاتین و زۆر نامێننەوە. بە نەمانی مەبەست و پێویستی نامێنن، وەک ئەوانەی گوزەران و سەودا و بەرژەوەند کە شێوەکانی هەندێ دابونەریتی کۆمەڵایەتین. کۆمەڵزانی بایەخ بە لێکۆڵینەوەی ئەو گیروگرفتە کۆمەڵایەتیانە دەدا کە بە هۆی گۆڕان و جیاوازی چین و توێژە کۆمەڵایەتیەکان و چەوسانەوەوە دروست دەبن. کۆمەڵزانایان گیروگرفتە کۆمەڵایەتیەکانیان کردۆتە دوو جۆر، گشتی و تایبەت. ئەوانەی گشتی بەشی زۆری کۆمەڵگا دەگرێتەوە، وەک زۆرانی چینایەتی و کۆچ و بێکاری و نەخوێندەواری و ئەم شێوانە. گیروگرفتە کۆمەڵایەتیە تایبەتەکان کە ناکۆکی هاوسەری و خێزانی و سەرپێچی و ئەم شێوانە دەگرێتەوە. هەرچی کۆمەڵزانی مارکسیە کەرەستەیەتی مێژوویی پتر بایەخی بە لێکۆڵینەوەی زۆرانی چینایەتی نێو کۆمەڵگە و پەرەسەندنی کۆمەڵایەتی مرۆڤایەتی داوە. لەبارەی چینەکانی پێڕۆیەوە جیاوازەکان و شێوەی پەیوەندییە کۆمەڵایەتییەکانە لەبارەی کۆمەڵەیەتی سەرەتایی، کۆیلەیی، دەرەبەگایەتی، سەرمایەداری، هاوبەشێتی، لە دواییشدا کۆمەڵێتی، کە تا ئێستا دانەمەزراوە. بۆ نموونە ئەم کۆمەڵزانییە دەریخستووە کە کۆمەڵگەی سەرمایەداری لە دوو چینی سەرەکی پێکهاتووە و لە زۆران و ناکۆکیدان. چینی سەرمایەداری چەوسێنەر و چینی کرێکاری چەوساوە، دابەشکردنی داهات و بەروبووم و خاوەنی شێوازەکانی بەرهەمهێنان بە نادادوەری بە هۆکاری سەرەکی ئەو ناکۆکییە چینایەتییەی داناوە. چەمکی هێزە بەرهەمهێنەکان، کار و بگێڕ و ئامێر و پیشەسازیزانی و چەمکی پەیوەندییەکانی بەرهەمهێنان، بۆ نموونە پەیوەندی کرێکار بە سەرمایەدار، بۆ لێکدانەوەی پێکهاتی کۆمەڵایەتیی ئابووری بەکارهێناوە. ڕووداو و گۆڕانە کۆمەڵایەتییەکان و کۆمەڵزانی مارکسی کەرەستەیەتی مێژوویی کاریان لە هەندێ کۆمەڵزانایانی خۆرئاواش کردووە، لەوانە تۆماس بۆتۆمەری بەڕیتانی و ڕالف داندرۆفی ئەڵمان. بایەخ و لێکۆڵینەوە و بابەتەکانی کۆمەڵزانی ئەمانەن. پێڕۆیە کۆمەڵایەتییەکان، پەیوەندییە کۆمەڵایەتییەکان، گێروگرفتە کۆمەڵایەتییەکان، ڕەفتاری کۆمەڵایەتی، سرووشتی مرۆڤایەتی، دیاردە کۆمەڵایەتییەکان، گۆڕانە کۆمەڵایەتییەکان، ڕۆشنبیری، کەسێتی. کۆمەڵزانی گشتی دابەش کراوەتە، یەک. کۆمەڵزانی دامەزراوەیی کۆمەڵایەتی چەسپاو، لە دامەزراوە و پێکهاتی کۆمەڵایەتی و کەسێتی کۆمەڵانی مرۆڤایەتی دەکۆڵێتەوە. دوو. کۆمەڵزانی گۆڕانی کۆمەڵایەتی گۆڕاو، لە کردە کۆمەڵایەتیە دووبارەبۆوەکان دەکۆڵێتەوە، وەک پەیوەندی و کارتێکردن و پێگەیشتن و زۆرانی کۆمەڵایەتی. لەبارەی زاڵی و گونجان و ڕێکی و کۆچ و گواستنەوە و ناکۆکیەکانی نێو کۆمەڵگەیە، چۆن دەزگا کۆمەڵایەتیەکان پێکدێن و دەگۆڕێن، هەروەها لە گۆڕانی ڕۆشنبیری و کارکردن لە کەسێتی مرۆڤ دەکۆڵێتەوە. گرنگی کۆمەڵزانی، لاپەڕە 43. لە سەردەمە کۆنەکاندا ژیانی کۆمەڵانی مرۆڤایەتی ساکار و تەسک و دانیشتوانیان کەم ژمارە و ئابووریان سروشتی بووە. تەنیا خەریکی ڕاو و شکار و ئاژەڵداری و کشتوکاڵی سەرەتایی بوون. بۆیە پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان تەسک و ساکار و خێزانی و هۆزگەری بوون کە بۆ گوزەران و خۆپاراستن و زایەند بووە. ناسینی بار و پێکهاتی ئەو جۆرە کۆمەڵگایانە لە چاو ئەوانەی سەردەمی ناوەندی و نوێدا ئاسان بووە و مرۆڤ زوو تێیان دەگەیشت. هەرچی کۆمەڵانی مرۆڤایەتی ئەم سەردەمەیە پێکهات و باری شارستانێتی و ڕۆشنبیریان زۆر گۆڕاون. کشتوکاڵ و پیشەسازی هەنگاوی زۆر گەورەیان ناوە و کشاون. چالاکیە بازرگانیەکان لە بازاڕکاری و بانقکاری و دارایی و بیمە و ئاخنین و گواستنەوەی شمەک و ڕاژەکان وەک بەشێکی ئابووری کۆمەڵانی مرۆڤایەتی ئەم سەردەمە زۆر پەرەیان سەندووە. لە ئەنجامدا پەیوەندیە کۆمەڵایەتیەکان، پەیوەندی کار و بەرژەوەند و چالاکیە کۆمەڵایەتیەکان زۆر گۆڕاون و ئاڵۆز بوون. ئەمانە و بێجگە لە زۆربوونی ژمارەی دانیشتوانی وڵاتان کە وایان کردووە ژیان و پێکهاتی کۆمەڵایەتی ئاڵۆز بن و پێویست بە لێکۆڵینەوە بکات. ژمارەی دانیشتوانی وڵاتێک چەندە زۆر بن، شارەکانیان گەورە و فراوان بن، شارستانێتی و ڕۆشنبیرییەکەی پێشکەوتوو و ئاست بەرز بن، کار و پیشە و پسپۆڕی و کارامەییان هەمەجۆر و زۆر بن، ئەوەندە شارەزابوون لە بارەی سرووشتی کۆمەڵگە پێویستتر دەبێ. خێرایی پەرەسەندنی پێکهات و گۆڕانە کۆمەڵایەتییەکان پتر پێویستی لێکۆڵینەوەی باری کۆمەڵایەتیی هێناوەتە پێش. ژیانی ئەم سەردەمە نەک هەر زۆر لەوەی سەردەمی پێشووی جیاوازە، بەڵکو ئەوەی ئەم وەچەیە لەوەی وەچەی پێش خۆی لە ڕووی شێوازی گوزەران و ڕۆشنبیری و پێکهاتی دەروونییەوە جیاوازە. مرۆڤی سەردەمی کۆن لە بارەی کۆمەڵگەکەی کە بچووک و ساکار بووە بێ ئاگا نەبووە، بەڵام لەم سەردەمەدا بە هۆی فراوانی و ئاڵۆزی کۆمەڵگەوە زۆر لایەن هەن ئاگای لێیان نییە و لە بەشێکی زۆریشیان ناگات. مرۆڤ لەگەڵ وەچەی خۆی ڕادێ و چی لە پێشینانەوە هاتبێ لەگەڵ بیر و ڕەفتار و لایەنی نوێ وەریان دەگرێ. پەیوەندی گوزەران و بەرژەوەندی بە هۆی گۆڕانە کۆمەڵایەتییەکانەوە پتر جێی پەیوەندی خێزان و خزمایەتی و هۆزی گرتۆتەوە. وای لە مرۆڤ کردووە کە زیاتر پشت بە خۆی ببەستێ و واز لە تەمابەری و ژیانی هەرەوەزی بهێنێ، بە ویژدان و ژیری و بەجێیی نەک بە سۆز و ئەندێشە کار بکا و پەیوەندی ببەستێ و بژێ. ژیانی ئیمڕۆ لەسەر بنچینەی کۆمەڵایەتی نوێ دامەزراوە. مرۆڤی ئەم سەردەمە تا ڕادەیەک لە بارەی کار و ناوچەکەی خۆی شارەزایە. بەڵام زۆر ناوچە و لایەنەکانی کۆمەڵگەکەی بێ لێکۆڵینەوە و زانیاری و شارەزایی تێیان ناگات. لەبارەی پێکهات و پەرەسەندن و گۆڕان و گیروگرفت و ڕۆشنبیری و ڕەفتار و کەسێتی کۆمەڵانی مرۆڤایەتی شارەزا نابێ. کۆمەڵزانی وەک زانستی لێکۆڵینەوەی باری کۆمەڵایەتی ئەم توانایە بە مرۆڤ دەدا. کۆمەڵزانی زانیاریمان دەداتێ تا بتوانین بەرنامە دابنێین و ئامانج دیاری بکەین و بەجێیان بگەیەنین. بۆ ئەم مەبەستەش هۆ و شێوازی گونجاو بەکاربهێنین. دەریدەخات کە نەخشەی کار و ڕامیاری و ئابووری و باری کۆمەڵایەتی و ڕۆشنبیری دەبێ زانستی بێ و نابێ ڕەشۆکی بە خواست و ئارەزوو و سۆز دابنرێ. کاربەدەست بێ زانیاری تەواو و دروست لە بارەی کۆمەڵگە لە نەخشەدانان و بەرنامەی کار و ئەرک بەجێگەیاندن سەرناکەوێ. چەند کۆمەڵگە کشا و بارە کۆمەڵایەتیەکان ئاڵۆز بن، لێکۆڵینەوە و زانینی کاروبارەکانی پێویستترە. لە لایەکی دی، ڕۆڵانی کۆمەڵگەی نوێ لە زۆربەی هاوڵاتیانی دابڕاوە و لە بارەی بیر و ژیان و پێکەرەکانی ڕەفتاری کۆمەڵایەتیان ئاگادار نیە. هەروەها ئاستی زانیاری و پێکهاتی کۆمەڵایەتی و کار و پیشە بە پێی دەڤەر دەگۆڕێ و جیاوازن. بۆیە کۆمەڵزانی بۆ تێگەیشتنی کۆمەڵگە و پێکهات و گیروگرفت و دیاردە و پەیوەندی و گۆڕانە کۆمەڵایەتیەکان زۆر پێویستە. کۆمەڵزانی پێکهاتی کۆمەڵگە شی دەکاتەوە و وێنەی تەواومان لەبارەی دەداتێ، لایەنە پێکچوو و جیاوازەکانی ڕوون دەکاتەوە. ئاڕاستە و کار و کردار و پەیوەندییە کۆمەڵایەتییەکان لێک دەداتەوە، لە داب و نەریت و بەها کۆمەڵایەتییەکان دەکۆڵێتەوە، ڕەفتاری کۆمەڵایەتی و ئامانج و شێوازەکانی دەردەخات. ڕۆشنبیر دەبێ تێگەیشتنێکی تەواو و هەڵسەنگاندنێکی ڕێکوپێکی کێشە و کاروبار و ڕووداوەکانی کۆمەڵگەی بێ. بۆ ئەم مەبەستەش زۆر کەڵک لە کۆمەڵزانی وەردەگیرێ کە بەهۆیەوە مرۆڤ لە باری خۆی و کەسان و کۆمەڵگەکەی و کۆمەڵانی مرۆڤایەتی تێدەگات. ئەم تێگەیشتنە وای لێدەکات کراوەتر و لەسەرخۆتر و ئاسۆفراوانتر بێ لە بارەی پێشهاتە نوێیەکان و ئایندە. کۆمەڵزانی ڕاوێژ پێشکەش دەکات و یاریدەی دیاریکردنی ڕامیاری کۆمەڵایەتی دەدات. دەروونزانی کۆمەڵایەتی، لاپەڕە 46. دەروونزانی کە زانستی لێکۆڵینەوەی بیر و ڕەفتار و کەسێتی تاکە مرۆڤ بێ، دەروونزانی کۆمەڵایەتی لە بیر و کەسێتی و ڕەفتاری کۆمەڵایەتی دەکۆڵێتەوە. دەروونزانی سوودی تێگەیشتنی ڕەفتار و کردە ژیرییەکانی تاکە کەسی هەیە. لەبارەی پێکەر و گۆڕان و کارایی و کاریگەری ڕەفتاری مرۆڤە. کە بەهۆیەوە پێشزانی شێوە و جۆری دەکرێ و دەتوانرێ نەخشەی بۆ دابنرێ و هەوڵی ڕێکخستن و پەروەردەی بدرێ. هەرچی دەروونزانی کۆمەڵایەتییە بۆ تێگەیشتنی ڕەفتاری کۆمەڵایەتییە کە بە دەمەوەهاتنی ورووژێنە کۆمەڵایەتییەکانە، بایەخیش بە لێکۆڵینەوەی کردەی کۆمەڵایەتی و. ئەنجامەکانی دەدا. ڕەفتار، هەڵسوکەوت و جووڵە و چالاکی و کردەکانی مرۆڤە، کاردانەوە و هەڵچوون و هەڵوێستی کەسانە لە ئەنجامی کار و پەیوەندی و کارتێکردنە گۆڕاوە کۆمەڵایەتییەکان. ڕەفتار، بەدەمەوەهاتنی پێکەر، ورووژێنەر کە مۆرکی تێکڕای هەیە. ڕەفتاری ساکار و ئاڵۆز هەیە. ساکارترین جۆری ڕەفتار، ڕەفتاری دانەوەییە. شێوەی ئاڵۆزیش هەڵوێست و ئەرکی کۆمەڵایەتییە، ڕەفتاری کۆمەڵایەتییە. ڕەفتاری دانەوەیی پێویستی بە بەکارهێنانی کردە ژیرییە باڵاییەکان نییە. زۆربەی ڕەچەڵەکی و ناکۆمەڵایەتین. هەرچی ڕەفتاری کۆمەڵایەتییە وەک ئەرکی کۆمەڵایەتی پێویستی بە خستنەکاری کردە ژیرییە باڵاییەکان هەیە. ئەم ڕەفتارە ویست و پەیوەندی کۆمەڵایەتی دەوێ و بە پەروەردە و ژیانی کۆمەڵایەتی پێک دێ. ڕەفتاری کۆمەڵایەتی ئەنجامی کارلێککردنی هاوڵاتیانە، مەرجیش نییە ئەو کارلێککردنە ڕووبەڕوو بێ. بە دیاربوون و نەدیاربوونی هاوڵاتیان ڕوودەدا و کار لە یەکدی دەکەن، چونکە لە دەروونیاندا بەرجەستە بووە. ئەم جۆرە ڕەفتارە وە دەبێ لە ڕێی هێمایەکەوە ڕوودەدا. بۆ نموونە شقڵێکی هاتوچۆ کە لای چەپ گرتنی قەدەغە کردبێ دەبێتە ڕەفتاری کۆمەڵایەتی. لێخوڕ هەر وەک پۆلیسی هاتوچۆ لەوێدا بێ لای چەپ ناکرێ. هەروەها بابەتی دی لەو جۆرە ورووژێنە کۆمەڵایەتیانە دەبنە هۆی ڕەفتاری کۆمەڵایەتی. دەروونزانی کۆمەڵایەتی لە ڕەفتاری کۆمەڵایەتی مرۆڤ کە لەگەڵ کەسان دەژی دەکۆڵێتەوە، هاوڵاتیانی یان کەسان کاری لێ دەکەن و کاریان لێ دەکات، واتە کارتێکراوی ڕەفتاریانە و کاریش لە ڕەفتاریان دەکات. دەروونزانی کۆمەڵایەتی وەک لکێکی دەروونزانی لە ڕووی هەڵسوکەوتە کۆمەڵایەتیەکانەوە لە مرۆڤ دەکۆڵێتەوە. بە شارەزایی و شیکارییەوە لە هەڵوێستە کۆمەڵایەتیەکان لە ڕەفتاری کەسی کۆمەڵایەتی دەدوێ. دەروونزانی کۆمەڵایەتی ئەو هۆکارانە دیاری دەکات کە لە ڕەفتاری دانیشتوان لە ئەنجامی بەدەمەوەهاتنی وروژێنە کۆمەڵایەتیەکان پێکدێن یان دەگۆڕێن. لە ڕووی جۆر و پێکهات و ئەرک و ئامانج و توانا و گۆڕان لە دەستە و توێژ و چین و سەرجەمی کۆمەڵگە دەکۆڵێتەوە. بایەخ بەو کارتێکەر و پەیوەندییە کۆمەڵایەتییانە دەدا کە ڕەفتاری کۆمەڵایەتی پێکدێنن، بایەخیش بە لێکۆڵینەوەی پێوانە و بەها و ئاکارە دەروونییە کۆمەڵایەتییەکان و ڕای گشتی دەدا. هەروەها لە نەخۆشی کۆمەڵایەتی وەک تاوان و خراپە و لادان و تێکچوون و زیانگەیاندن بە کۆمەڵگە دەکۆڵێتەوە. مرۆڤ لە کۆمەڵگەدا دەژی، لەگەڵ هاوڵاتیان دەخوێنێ و کار دەکات و ڕادەبوێرێ و کاروبارەکانی وڵات بە کۆمەڵ دەکرێن. بە کۆمەڵ نیشتیمان دروست دەکرێ و بەرگری لێ دەکرێ. بۆیە پێویستە پێکەرەکانی ڕەفتاری کۆمەڵایەتی بزانین. هەروا بزانین چۆن دەستە و توێژ و چینەکانی کۆمەڵگا پێک دێن و کار دەکەن. مرۆڤ بە هۆی ژیانە کۆمەڵایەتییەکانی پێویستییەکانی خۆی دابین دەکات. کەڵک لە هاوڵاتیان وەردەگرێ و کەڵکیش بە هاوڵاتیانی دەگەیەنێ. بۆیە دەبێ خۆی لە کۆمەڵگەدا بگونجێنێ و هەڵوێستی ببێ. مرۆڤ لە ژیانی کۆمەڵایەتیدا بێجگە لە لایەنی دەروونی، بانگەشە و ڕاگەیاندنیش کەم و زۆر کاری تێدەکەن. بە پێی داب و نەریت و بەها کۆمەڵایەتیەکانیش ڕەفتار دەکات. دەستە و توێژ و چینەکانی کۆمەڵگە جۆری ئامانجەکانی نەتەوە دیاری دەکەن و کار لە بیروباوەڕ و ڕێڕەو و کردەوە و ڕادە و توانا و ڕەفتارەکانی دەکەن. کار و ئەرکی پێکهاتەکانی کۆمەڵگە بە کۆمەڵ و پێکڕا کار لە یەکدی و لایەنە گۆڕاوەکانی نێویان دەکەن. ئەمانە وامان لێ دەکەن بایەخ بە لێکۆڵینەوەی توانای هەمیشە گۆڕاو و پەرەسەندووی کۆمەڵگە بدەین. دەروونزانی کۆمەڵایەتی لە چێوەی کار لەیەککردنی مرۆڤ و دەوروبەرە کۆمەڵایەتیەکەیدا لە پێکەرەکان دەکۆڵێتەوە، هۆکارە کۆمەڵایەتیەکان و تایبەتە ڕەچەڵەکیەکان، وروژێنە ڕاستەوخۆکان ڕەفتاری مرۆڤ دیاری دەکەن. پێکەرەکانی ڕەفتاری کۆمەڵایەتی لە بابەتە گرنگەکانی دەروونزانی کۆمەڵایەتیە، چونکە بەهۆیانەوە ڕەفتار لێک دەدرێتەوە و کەڵکی زۆر بواریشی دەبێ. بۆنموونە چارەکارێکی دەروونی دەیەوێ پێکەری نەخۆشی دەروونی بزانێ کە زۆریان کۆمەڵایەتین، یاساکارێک هەوڵی دۆزینەوەی پێکەرەکانی ڕەفتاری تاوان و خراپە و ئۆباڵ دەدا. کاربەدەستێ پێویستە پێکەرەکانی ڕەفتاری کۆمەڵایەتی بزانێ، هەروەها پەروەردەکار و ڕۆشنبیر و نۆژدەر و. هەموو ئەو کەسانەی سەودا و کاریان لە گەڵ کۆمەڵان هەیە باش وایە بۆ سەرکەوتنیان لە کار و ئەرکیاندا پێکەرەکانی ڕەفتاری کۆمەڵایەتی دروست و نادروست بزانن. مرۆڤ لە کۆمەڵگەدا دوو جۆر پێویستی دەوێ، پێویستیە کەرەستەیەکانی ژیان وەک هەوا و ئاو و خۆراک و بەرگ و خانوو و پاشکۆیەکانی، لەگەڵ پێویستیە دەروونیەکانی وەک خۆشەویستی، ڕێز و پایەی کۆمەڵایەتی. ئازادی و سەربەرزی، یاری و ڕابواردن، فێربوون و سەرکەوتن، ئاسایش و خۆشی. بابەتی یەکەم بۆ ژیان و گوزەران بنچینەییە، بابەتی دووەم بۆ حەسانەوەی دەروونە و خۆراکی کەسێتییە. پێکەر هەیە لەشی و دەروونییە، هەرشە کۆمەڵایەتییە و مرۆڤ ڕووەو مەبەست و ئامانج دەبا. پێکەرەکان ڕاستەوخۆ تێبینی ناکرێن، بەڵکو بەهۆی ڕەفتارکردنەوە لێکدەدرێنەوە. هەر ڕەفتارێکی کۆمەڵایەتی پێکەری هەیە. پێکەر هۆی جۆرەها ڕەفتارە، کە لە کەسێکەوە بۆ کەسێک و لە کۆمەڵێکەوە بۆ کۆمەڵێکی دی کەم و زۆر جیاوازی تێدەکەوێ و ڕەفتار هەیە پێکەرێ پێکی دەهێنێ، هەشە چەند پێکەرێ پێکی دەهێنێ. دەروونزانی کۆمەڵایەتی یارمەتیمان دەدا لە ڕەفتار و بیر و بیرکردنەوەی کۆمەڵایەتی و کەسێتی نەتەوایەتی بگەین و چاکتر سرووشتی مرۆڤ و کۆمەڵگە بناسین. پەیوەندییە کۆمەڵایەتییەکان، لاپەڕە 50. مرۆڤ لەوەتەی هەیە بە کۆمەڵ ژیاوە، لە ژیانی کۆمەڵایەتیدا پەیوەندی لەگەڵ کەسان بەستووە. کۆمەڵگەی سەرەتایی ژیانی ئابووری و کۆمەڵایەتییەکەی ساکار بووە و پەیوەندی کەسانی لە چێوەی پێویستییە سەرەتایەکانیدا بووە. پەیوەندییەکانیان پتر پەیوەندی خێزانی و خزمایەتی و هۆزی بوون. پەیوەندی گوزەران و حەوانەوە و سۆز بووە. بۆ ژیان و زایەند و خۆ پاراستن بووە. بە پەرەسەندن و پێشکەوتن و گۆڕانی کۆمەڵگە، بە پەیداکردنی ڕۆشنبیری و دامەزراندنی شارستانێتی، پەیوەندییە کۆمەڵایەتییەکان لە چێوەی پەیوەندییە کۆمەڵایەتییە سەرەتایەکان نەماون. پەیوەندییەکانی کشاون و جۆری دییان لێ پەیدا بووە و تەنها لە چێوەی خێزان و خزمایەتی و هۆزدا نەمان. لە سنووری پەیوەندی گوزەران و زایەند و خۆپاراستن دەرچوون و لک و جۆری دی پێکهاتن. پەیوەندی خێزانی پەیوەندییەکی بنچینەییە و کۆمەڵگە لە ژمارەیەکی زۆری خێزان پێکهاتووە. لە ئەنجامی هاوسەری و زاوزێ خزمایەتی پێکهاتووە. لە خۆشەویستی پەیوەندی سۆزی پەیدا بووە. لە هەستی بەرپرسیاری بۆ دابینکردنی گوزەران و پاراستنی ژیانی کۆمەڵایەتی پەیوەندی نیهادی پێکهاتووە. بە پێکهاتنی کۆمەڵگە و بە هۆی کار و بەرهەمهێنانەوە بە تاقیکردنەوە و هەڵەکردن و ڕاستکردنەوەی بە تێبینی و شارەزایی پەیداکردن، مرۆڤ وردە وردە ڕۆشنبیری پەیدا کردووە و شارستانێتی دامەزراندووە. بێجگە لە پەیوەندی خێزانی و خزمایەتی و هۆزی، پەیوەندی کار و چالاکییە کۆمەڵایەتی و ڕۆشنبیرییەکان پەیدا بوون. لە پێڕۆی دەرەبەگایەتیدا پەیوەندی کار لە نێوان جووتیار و دەرەبەگ لە لایەکەوە، پەیوەندی هەرەوەزی و هاوکاری لە نێو جووتیارانەوە لە لایەکی دی پێکهاتوون. لە پێڕۆی سەرمایەداریدا پەیوەندی کار و خاوەنێتی لە نێوان کرێکاران و سەرمایەدارانەوە، هەروەها بە پێی سروشتی کار و پێویستی کارکردن پەیوەندی نێو کرێکارانیش دروست بوون. پەیوەندی کار و خاوەنێتی لە نێوان جووتیار و دەرەبەگ و جووتیار و جووتیار یان پەیوەندی کرێکار و سەرمایەدار و کرێکار و کرێکار یاخود دانیشتووان و دەسەڵات و دانیشتووان و دانیشتووان هەر لەو چێوانەدا نەمان. بەڵکو بەهۆی چالاکییەکانی کار و بەرهەمهێنان و گۆڕینەوە و دابەشکردن و لەکارهێنانی بەرهەم و ڕاژەکانەوە، هەروەها بەهۆی چالاکییە کۆمەڵایەتی و ڕۆشنبیری و ڕامیاری و وەرزش و ڕابواردنەوە، بێجگە لە پەیوەندی خێزانی و خزمایەتی و هۆزی و گوندی و شاری، جۆرەها پەیوەندی سۆزی و نیهادی پێکهاتوون. پەیوەندییەکانی ڕۆشنبیری پەیوەندی زمان و بیر و زانیاری، وێژە، هونەر، زانست، فەلسەفە، داناییزانی و داب و نەریت و بەهای کۆمەڵایەتی و ڕەوشت و باوەڕ و ئایین و کەلەپوور و شێوەی ژیانن. هاوڵاتیان بە هۆی زمانەکەیانەوە پەیوەندی بە یەکەوە دەبەستن و بیر و ڕا دەگۆڕنەوە، لە یەکدی دەگەن و بە یەکدی ڕادەگەیەنن، زانیاری و ڕووداو و داکەوت تۆمار دەکەن و بڵاوی دەکەنەوە. هەروەها لە ڕێی بیرەوە بە هۆی هاوبیری و هاوبیر و باوەڕی توێژێکی یان چینێکی کۆمەڵگە یاخود سەرجەمی نەتەوە، ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ هاوڵاتی پەیوەندی لەگەڵ یەکدی پەیدا دەکەن. لە مەیدانی زانیاریدا چ لە خوێندنگە یان لە ڕێی شێوازەکانی ڕاگەیاندن و پەخش و چاپەمەنی، ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ پەیوەندی لە نێوان کەسانی کۆمەڵگەدا دروست دەبن. لە لایەکی دی باوەڕ و ئایین پەیوەندی لە نێوان ڕۆڵانی کۆمەڵگە پێک دەهێنن. کۆمەڵگە چەند دواکەوتوو بێ، ئەوەندە ئەو پەیوەندییە بەتینتر دەبێ و شێوەی دەمارگیری و توندڕەوی وەردەگرێ. پێچەوانەی ئەمەش کۆمەڵگە چەند پێشکەوتووتر بێ و ئاستی ڕۆشەنبیری و شارستانێتیەکەی بەرز بێ، ئەو پەیوەندییە لاواز دەبێ و ئازادی و هەڵبژاردنی بیروباوەڕ بە ئارەزوو و ویستی هاوڵاتیان دەبن. شێوەی ژیانیش کە بەشێکی ڕۆشنبیری نەتەوایەتییە، جۆرە پەیوەندییەک لە نێو ڕۆڵەکانی نەتەوە پێکدەهێنێ لە سەرجەمی ژیانی ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، ڕامیاریش پەیوەندی نەتەوایەتی و نیشتیمانی پێکدێ. پەیوەندی کۆمەڵایەتی هەیە هەمیشەییە، هەشە کاتییە، هەیە مۆرکی گشتی وەردەگرێ، هەشە تایبەتییە. بابەتی کەرەستەیی هەیە کە پەیوەندی بە گوزەران و ژیانەوە هەیە، هەشە بیری و ڕەفتارییە پەیوەندی بە لایەنەکانی ڕۆشنبیرییەوەیە، هەیە بنچینەییە و هەشە لاوەکییە، لەگەڵ ئەمەشدا ئەو جۆرە پۆلێنکردنە ڕێژەییە. لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی دی، لە سەردەمێکەوە بۆ سەردەمێکی دی، بە پێی ئاست و جۆری ڕۆشنبیری و ڕادەی پێشکەوتنی شارستانێتی دەگۆڕێ. نموونەی پەیوەندییە کۆمەڵایەتییە هەمیشەییەکان ئەوانەی خێزانی و خزمایەتییە، ئەوانەی کاتیش سۆزی و دۆستایەتی و سەوداکارین، پەیوەندییە کەرەستەیەکان ئەوانەی کار و گوزەران و بەرژەوەندن. پەیوەندی کۆمەڵایەتی هەیە بنچینەییە وەک پەیوەندی خێزان و کار و نەتەوایەتی، هەشە لاوەکییە وەک پەیوەندی ناسیاوی و سەوداکاری و بازاڕکاری، پەیوەندی هەیە نەمرە وەک ئەوەی ژیان و نەتەوە، هەشە بە پەرەسەندن و پێشکەوتن نامێنێ وەک پەیوەندی هۆزگەری و تیرەگەری. بەتینترین پەیوەندی کۆمەڵایەتی پەیوەندی بەرژەوەندییە کە خێزان و کار و ژیان و نەتەوە و هاوڵاتیان بەیەکەوە دەبەستێتەوە. لێرەدا دەڵێم مرۆڤ کۆیلەی بەرژەوەندییە. کەسێتی و ژیانی کۆمەڵایەتی، لاپەڕە 53. پەیوەندی کار و بەرهەمهێنان و ڕاژە لەگەڵ پەیوەندی خێزان و خزمایەتی و چالاکیە کۆمەڵایەتی و ڕۆشنبیری و یاری و ڕابواردن بنچینەیین. ئەم پەیوەندیانە خۆیان لە ئاست و جۆری ڕۆشنبیری و شارستانێتی نەتەوەیەک دەدەنەوە و قاڵب و مۆرکیان دیاری دەکەن. کار لە هاوڵاتیان دەکەن و بەشداری لە پێکهێنانی کەسێتیان دەکەن. ژیانی کۆمەڵایەتی و کەسێتی هاوبەندن. ڕۆشنبیری کە لە بیر، زمان، زانیاری، وێژە، هونەر، زانست، داناییزانی، داب، نەریت، بەهای کۆمەڵایەتی، ڕەوشت، کەلەپوور، باوەڕ و ئایین، شێوەی ژیان پێکهاتووە، کار لە جۆر و ئاستی کەسێتی هاوڵاتیان دەکات. کەسێتی هاوڵاتیان هاوبەندە بە ژیانی کۆمەڵایەتی و ڕۆشنبیری نەتەوەیی. پەروەردە و فێرکاری و شێوەی ژیانی کۆمەڵایەتی کار لە کەسێتی مرۆڤ دەکەن و قاڵبی دادەڕێژن و مشت و ماڵی دەکەن. کەسێتی مرۆڤ پێکهاتێکی دەروونی کۆمەڵایەتییە، ڕادە و شێوەی بیر و کردار و هەست و نەست و سۆز و نیهاد و هەڵوێست دەردەبڕێ. کەسێتی کۆمەڵێک بەها و ڕەفتاری کەسێ دەردەخا، لایەنی کۆمەڵایەتی کەسێتی لە هەڵوێستە کۆمەڵایەتییەکانەوە پێدەگا. مرۆڤ لە ماوەی کارلێککردن لەگەڵ هاوڵاتیان خۆی دەردەبڕێ. بۆیە کۆمەڵزانی بایەخ بە زانینی پێکهات و گۆڕانی کەسێتی و کارتێکەرە کۆمەڵایەتییەکانی دەدا. مرۆڤ بێجگە لە توانا و ئامادەیی و پێکهاتە دەروونییەکەی، ڕەوشی کۆمەڵایەتیش کار لە پێکهێنانی کەسێتییەکەی دەکات. لە نێو ژیانی کۆمەڵایەتیدا کارامەیی پەیدا دەکا و لە ڕێی پەیوەندییە کۆمەڵایەتییەکانەوە ڕەفتاری دەبێ. هۆکاری ڕەچەڵەکی و ژیانی کۆمەڵایەتی و ڕۆشنبیری بەشداری پێکهێنانی کەسێتی مرۆڤ دەکەن. سەرچاوەی کار و کردەوەکانی مرۆڤ بیروباوەڕی بەها و پێوانەکانی ویست و مەبەستی سۆز و نیهادی دەوروبەری کۆمەڵایەتی و دەوروبەری سروشتە. هاوبەندی و پەیوەندییەکی گۆڕاوە لە نێو مرۆڤ و کۆمەڵگە و ڕۆشنبیری و سروشتدا هەیە. مرۆڤ لە نێو دەوروبەرە کۆمەڵایەتییەکەی پەروەردە دەکرێ و فێر دەبێ و خۆی دەردەبڕێ. لە نیشتیمانەکەشی واتە لە دەوروبەرە سروشتییەکەی پێدەگا. کەسێتی مرۆڤ لە کارتێکراوی دەوروبەرە کۆمەڵایەتی و سروشتییەکەیەتی. لێکۆڵینەوەکەی بێ ڕەچاوکردنی ئەو دەوروبەرانە لێکۆڵینەوەیەکی تەواو و دروست نابێ. مرۆڤ جۆرەها پەیوەندی کۆمەڵایەتی هەیە کە کار لە کەسێتیەکەی دەکەن و ڕۆشنبیریش مۆرک و قاڵبی دادەڕێژێ. هەڵوێست و ڕەفتاری مرۆڤ بە پێی دەوروبەری کۆمەڵایەتی و سروشتی و بەرژەوەندی و ویست و مەبەستیەتی. مرۆڤ لە دەوروبەرەکەیدا پێدەگا، شارستانێتی و ڕۆشنبیریەکەی و پەروەردە کاری تێدەکەن. ڕووچاری هەربوونێتی و هات و ڕێکەوت دێ، تووشی خۆشی و ناخۆشی دەبێ، ئەمانە بەشداری لە دروستبوونی کەسێتیەکەی دەکەن، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە مرۆڤ تەنها بەری دەستی ئەو کارتێکەرانەیە و خۆی ویست و هەڵبژاردنی نییە. مرۆڤ خۆشی هەڵبژێرە. مرۆڤ خۆشی هەڵبژێرە، بە پێی بەرژەوەند و تێگەیشتن و حەز و توانای لە چیەوە سنوورە کۆمەڵایەتیەکان کار دەکا و هەڵوێست وەردەگرێ و ڕەفتار دەکا. مرۆڤ هەندێ خووی هەیە تایبەتە بە خۆی و جیایە لە هی کەسانی دی. خووی هەیە لە هی کەسانی دی دەچێ. خووی واشی هەیە لە هەموو مرۆڤێکدا هەیە. کەسێتی مرۆڤ دەبێ بە پێی ڕەفتار و کردار و پەیوەندیەکانیەوە باس دەکرێ. وەک کەسێتی کراوە یان گۆشەگیر، توند، ڕووخۆش، سۆزی، وشک، لەچەر، ڕژد، هەڵخواز، چنۆک و ئەم شێوانە ناودەبرێ. و دەشبێ بە پێی هەڵوێست و ئامادەیی کۆمەڵایەتی وەک کەسێتی دادوەر، ستەمکار، مەرد، ڕاستگۆ، بێوەی، شەڕانی، درۆزن و ئەم چەشنانە باس دەکرێ. بەم شێوەیە کەسێتی کەسێک بە پێی خوو ڕەفتاری لیک دەدوێ. بۆیە دەروونزانە کۆمەڵایەتیەکان بە پێی دەوروبەری کۆمەڵایەتی و سرووشتی کەسێتی دیاری دەکەن. بە پێی جیاوازی بیروباوەڕ و بەرژەوەند و ڕەوشتەوە کەسێتی جیاواز پێک دێ. دەبینین برا لەگەڵ برا، بگرە هاوزاش بە پێی کار و پیشە و پەیوەندی کۆمەڵایەتی و تاقیکردنەوە و بەسەرهاتی ژیان کەسێتیان جیاوازە. ئەمە لە کاتێکدا وایە کە شێوە و زەمینەی ژیان و پەروەردەی خێزانیان یەکە، بەڵام هۆکاری دی وەک ژیری و پێکهاتی دەروونی و پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ خوێندن و کار و پیشە ئەو جیاوازییە دروست دەکەن. لەم ڕووەوە ئەمیل دۆرگهایمی کۆمەڵزانی فەڕەنسایی 1858 بۆ 1917، دەوروبەری کۆمەڵایەتی لە پێکهێنانی کەسێتی مرۆڤ زۆر بە کاریگەر دادەنێ. بەڕای ئەو مرۆڤ دانەوەی دەوروبەر و شارستانێتی و ڕۆشنبیریە. مرۆڤ کە لە دایک دەبێ لە نێو شارستانی و ڕۆشنبیریەکی سازدراو و پێدەگا و ئاسایی لەگەڵیانا دەڕوا و خۆی دەگونجێنێ. شارستانێتی و ڕۆشنبیری هۆشیاری کۆمەڵایەتی پێک دەهێنن و ڕۆڵانی نەتەوە لێیان فێر دەبن و پەیڕەویان دەکەن، لایەنگرانی کەرەستەیەتی هۆکاری کۆمەڵایەتی بە هۆکارێکی کاریگەری پێکهێنانی کەسێتی دادەنێن. تاکە هۆکارێ بە تەنها کەسێتی مرۆڤ پێک ناهێنێ، بەڵکو هۆکاری ڕەچەڵەک و کۆمەڵایەتی و ڕۆشنبیری و پەروەردە و دەروونی پێکڕا کەسێتیەکەی پێک دەهێنن. مرۆڤ کە دەبێ کەرەستەی خاوە و ئامادەیی ژیری هەیە بۆ فێربوون و پێگەیشتن و بەجێگەیاندنی ئەرکی کۆمەڵایەتی لە ڕێی کار و چالاکی کۆمەڵایەتی و ڕۆشنبیرییەوە کەسێتیەکەی دروست دەبێ و پێدەگا و پەرەدەسەنێ. کەسێتی مرۆڤ دانەوە و بڕیار و هەڵوێست و گونجان و وەرگرتن و هەڵبژاردنە. هۆکاری جیاواز کەسێتی دروست دەکا. بیر و کردار و ڕەفتاری هاوڵاتیان کەم و زۆر لە یەکتری جیان، هی ئەمانیش لەوانەی کۆمەڵێکی دی جیاوازن. لەگەڵ ئەوەشدا بە هۆی دەوروبەری کۆمەڵایەتی و سروشتییەوە دەبینین لە هەر کۆمەڵگەیەکدا بە پێی شارستانێتی و ڕۆشنبیری و پەروەردەوە کەسێتی بنچینە دروست دەبێ. پێگەیشتن و گەشەکردنی ئەو جۆرە کەسێتیە لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی دی جیاوازە. کە بۆ جیاوازی پەروەردە و ڕۆشنبیری و باری کۆمەڵایەتی و ژیانی ئابووری و دەوروبەری سروشتی دەگەڕێتەوە. جیاوازی ئەو هۆکارانە بیر و سروشت و ڕەوشت و زانیاری و هەست و سۆز و نیهاد و هەڵوێستی جیاواز دروست دەکەن. زۆر وا بووە کە باسی کەسێتی کەسان کراوە بە هەڵە یان بە ڕاست جۆر و پێوانەی بۆ دانراوە بێ ئەوەی بزانن کەسێتی چییە. کەسێتی شتێ نییە کە هەندێ کەس هەیانبێ و هەندێکیش نەیانبێ، یان سەر تا پا چاک بێ یان خراپ بێ، بەڵکو کەسێتی لە خووە هەمیشەییەکان توانای بیر و کار، چالاکی و ئامادەیی کۆمەڵایەتی، هەڵوێست، ڕادە و شێوەی سۆز و نیهاد پێکهاتووە. شێوەی بیرکردنەوە و ڕەفتار و داب و نەریت و بەهای کۆمەڵایەتی و ڕەوشت دەردەخات. خێزان و دەوروبەری کۆمەڵایەتی و سروشتی بەشداری داڕشتنی قاڵبەکەی دەکەن، کەسێتی پێکهاتێکی ڕواڵەتی دەروونی کۆمەڵایەتییە. کەسێتی هەڵوێست و کردار و ڕێبازی ژیانی کەسێکە، کار لە کۆمەڵ کردنە و کارتێکراوی کۆمەڵیشە. شێوەی قسەکردن و جوڵانەوە لە ڕواڵەتەکانێتی، هەڵوێست و سەودا و کردەوەدانەوەی ڕەفتارێتی. پیاوەتی، بوردن، بەختکردن لە گەوهەرێتی. زیرەکی، هۆشیاری، دانایی، ئاشکرایی، ئازایی، چالاکی، بەزەیی، ڕووخۆشی، لەسەرخۆیی، ئارام، گەوجی، بێ ئاگایی، هەڵەشەیی، ساویلکەیی، گرژی، مۆنی، زۆرداری، ترسنۆکی، تەممەڵی، سستی و ئەم بابەتانە کۆمەڵێک خوو و دیاردە و پێکهاتی کەسێتین. ئەمانە چاک یان خراپیان زۆریان یان هەندێکیان لەگەڵ هۆکار و لایەنی دی جۆری کەسێتی پێکدەهێنن. ئەم خوو و تایبەتییانە هەر لە منداڵییەوە لە نێو خێزان و کۆمەڵگا دەست بە دروستبوون دەکەن. پێوانە و ناونانی هەڵە لەبارەی کەسێتی هەن. کەسان کە ڕقیان لە کەسێ بێتەوە، بە ئارەزووی خۆیان دەڵێن کەسێتی نییە، یان خۆشەویست نییە. ئیشیان بە کەسێ بێ و سوودی لێ ببینن، وابێ و وانبێ پێی دەڵێن کەسێتی بەرزە. کەسانی نەزان، دواکەوتوو، هەلخواز، بێ بیروباوەڕ و ناپابەند بە سەرەتایەکان، زیرەکی و زانایی و توانا و کەڵک، شاکاری و داهێنان و دروستکاری لە کۆمەڵگەی دواکەوتوودا نەکراونەتە پێوانەی کەسێتی دروست و چاک. کەسان لەم ڕووەوە پتر بایەخیان بە خوو، سۆزی وەک قسەخۆشی، دڵپاکی، ڕووخۆشی، خۆشەویستی، دڵڕاگرتن و ئەم بابەتانە داوە، لە کەسێکدا ببن پێی وتراوە کەسێتی بەهێزە. ناسپێدانی زۆر، توندی و خراپی لەگەڵ منداڵ، زیان لە پەروەردە و پێگەیاندن و گەشەکردنی دەدەن. بە خراپ کار لە کەسێتیەکەی دەکات، هەروەها هەست بە کەمیکردن، نائومێدی، سەرکەشی، لاساری، لووتبەرزی و ئەم شێوانە تەگەرەی کەسێتی چاک و بەرزن. وەرگرتنی داب و نەریت و بەهای کۆمەڵایەتی ئاسانترە لە پێگەیاندنی هۆش و بیر. گرانە، دەبەنگیە بە چاکی و خێرایی زانیاری وەربگرێ، بەڵام لەگەڵ ڕێبازی ژیانی کۆمەڵگە ڕادێ و تا ڕادەیەکیش دەگۆڕێ. خوێندن و خوێندنەوە و زانیاری وەرگرتن هۆش و بیر پێک دەهێنن و پەرەیان پێ دەدەن. پەروەردەی خێزان و ژیانی کۆمەڵایەتی لە دروستکردنی کەسێتی لە فێرکردن و زانیاری وەرگرتن کاریگەرترن. هاوڵاتی بە نەخشەی بابەتی و هۆشیاری و حەز و ویستی بەتین، بە پەیڕەوکردنی دابونەریت و بەهای کۆمەڵایەتی و ڕەوشتی بەجێ و باش، بە خۆڕۆشنبیرکردن و تێکەڵی لەگەڵ کەسانی ڕۆشنبیر و ڕەوشتبەرز، بە چالاکی کۆمەڵایەتی و ڕاژەکردنی کۆمەڵگا، بە شاکاری و داهێنان و دروستکاری دەتوانێ کەسێتی خۆی چاکتر و بەرزتر بکات. چاکی و جوانی کردار و ڕەفتار، ڕەوانەی زمان و لێوەشاوەیی، گفت و گۆ و سەودا، شۆخی و پۆشتەیی، چاک پێشوازی و جوان بەڕێکردن و ڕووخۆشی، ڕوو لە زانیاری کردن و ئاواتی چاک و بەجێ، بەجێگەیاندنی ئەرک و ڕاژەکردنی کۆمەڵگا. گونجان لەگەڵ دەوروبەر، ڕاستگۆیی و ئاشکرایی، نەهێشتنی شەرم و هەست بە کەمی، توانای کار و سەرپەرشتی و هۆکاری دی بەشداری دروستکردنی کەسێتی چاک و دروست و بەرزن. بەندی سێیەم، لاپەڕە 59. برسێتی کۆمەڵگەی دواکەوتوو و ژێردەست، پێنەگات ناگات. بەرژەوەندی و بیروباوەڕ و ڕەوشت، بەرژەوەندی و هەڵوێست، مرۆڤی ئاسایی و مرۆڤی هەڵکەوتوو، ئەوانەی پشتیان پێ نابەسترێ. برسێتی کۆمەڵگەی دواکەوتوو و ژێردەست، لاپەڕە 61. باسی برسێتی بکرێ یەکسەر کەسان بیریان بۆ بێ خۆراکی یان کەم خۆراکی دەچێ. مرۆڤ کە خۆراکی پێویستی بایی تێربوون دەست نەکەوێ تووشی برسێتی دەبێ. بەڵام کۆمەڵگەی هەژار و دواکەوتوو یان دواخراو هەر لە ڕووی خۆراکەوە برسی نییە، بەڵکو لە زۆر ڕووەوە برسی کراوە. پێش ئەوەی نەتەوەیەک برسی بکرێ نیشتیمانەکەی داگیر دەکرێ، ماف و دەسەڵاتی زەوت دەکرێ، بە زەبری ئاگر و ئاسن و کوشتن و بڕین خاوەنێتی لێ دەسەنرێ، لە ئەنجامدا ئازادی و سەربەرزییەکەی ناهێڵدرێ. نەک هەر بێبەشی خاک و بەروبوومەکەی دەکرێ، بەڵکو کۆمەڵێک مافی سروشتی و نەتەوایەتی لەدەست دەدرێ. مافی ژیان، مافی هەبوونی، مافی گەشت و گوزەران و گەڕان لە نیشتیمانی خۆی و دەرەوە، مافی دروستکردن و ئاوەدانکردنەوە، مافی خوێندن و بەڕێوەبردن و دادگە و بازرگانی بە زمانی نەتەوایەتی خۆ، مافی نوێنەری و دەسەڵات و سەربەخۆیی، نەتەوەی ژێردەست لە هیچ بوار و مەیدانێکدا خاوەنی خۆی نابێ و مافە سروشتی و نەتەوایەتیەکانی پێشێل دەکرێن. داگیرکەران بە هەموو شێوەکانیەوە، کۆن و نوێ، ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ، سەربازی و ڕامیاری و ئابووری، لە ژێر دروشمی ئایینی یان ڕەگەزی، ئەوەندەی بۆیان کرابێ نەیانهێشتووە نەتەوانی ژێردەستیان بحەسێنەوە یان ببوژێنەوە. بەپێی بەرژەوەندی خۆیان بواری نەتەوەی ژێردەستیان داوە، نیشتیمانی داگیرکراو نەتەوەکەی چەوساوەیە، لە سامان و بەروبووم و داهاتی وڵاتەکەی بێبەشکراوە، هەژار و نەخۆش و نەخوێندەوار و دواخراوە، بۆیە نەتەوەی ژێردەست هەر تەنیا برسی خۆراک نییە، بەڵکو برسی ئازادی و ڕۆشنبیری و دەسەڵات و خوێندن بە زمانی خۆی و ڕابواردن و گەشت و گەڕانیشە. ڕۆڵەکانی بە حەز و ئارەزووی خۆیان کەڵک لە بەروبوومەکانی نیشتیمانیان وەرناگرن و تێری لێناخۆن. ناتوانن بە ئازادی بیروڕا دەربڕن. بواری چوونە دەرەوەی وڵاتیان یان نییە یاخود زۆر کەم و تەسکە. بە حەزی خۆیان چالاکی وەرزشی و ڕابواردنیان نییە. بواری ڕاژەکردنی ڕۆشنبیری و نەتەوایەتی خۆیان وەک پێویست نییە. بەو شێوەیەی نەتەوەی ژێردەست و دواخراو ناحەسێتەوە، تەنیا برسی خواردنی چاک و میوە و سەوزە و شیرەمەنی نییە، بەڵکو برسێتییەکی زۆر لەوە تێدەپەڕێ، برسێتی خۆراکی و ڕامیاری و کۆمەڵایەتی و ئابووری و ڕۆشنبیرییە، بێبەشییە لە هەموو ڕوویەکی ژیانەوە، دابڕاوییە لە خۆشی وەرگرتن لە ناوەوە و دەرەوەی وڵات. پێ نەگات ناگات، لاپەڕە 63. مرۆڤ بۆ دابینکردنی پێویستییە کەرەستەیی و دەروونییەکانی لە ڕێی کار و بەرهەمهێنانەوە پەیوەندی کۆمەڵایەتی و بەرژەوەندی و هاریکاری دەبێ. پەیوەندییەکانی لە چێوەی خێزان و خزمایەتی تێدەپەڕێ، تاقیکردنەوە و شارەزایی زۆر دەبێ و زانیاری وەردەگرێ و هۆشیارییەکەشی دەکشێ. مرۆڤ بە پێی بار و مەرجی بابەتی و پێگەیشتنی کاروانگەی خۆی نەک بە تەمابەری و ئاواتخوازی مێژوو دروست دەکات. دروستکردنی مێژوو بە حەز و ئارەزوو نایەتە دی. ڕاستە مرۆڤ لە دروستکردنی مێژوودا ویست و ئامانجی هەیە، بەڵام زەمینە و هۆکاری کەرەستەیی بۆ گۆڕین و دامەزراندنی بارێکی نوێی پێشکەوتووتر بۆ ژیانێکی باشتر بنچینەییە. وەچانی کۆمەڵگە جۆرە ژیانێکیان لەلایەن وەچانی پێشووی خۆیان بۆ سازدرا و لەوەوە دەست پێدەکەن و دەکەونە کار و چالاکی. باری بابەتی ژیان و پێکهاتی کۆمەڵایەتی چاالکیەکانی کۆمەڵگە دیاری دەکەن. ژیانی کەرەستەیی واتە ئابووری وڵاتێک توانا و ئامادەیی ڕۆڵانی کۆمەڵگە پێدەگەیەنێ. تا پێکهاتی کۆمەڵایەتی و ئابووری نەتەوەیەک پێنەگا، ئامانج و ئاوات نابنە ڕاستی و داکەوت و بەجێ ناگەیەنرێن. بۆنموونە مرۆڤ لە کۆندا ئاواتی فڕین بووە و بیری لێکردۆتەوە. لە جیاتی ئەوەی بە زەوی و دەریا گوزار بکا، بۆ نزیککردنەوەی دووری ویستویەتی هۆیەک دابهێنێ و دروستی بکات بۆ ئەوەی بە ئاسماندا گوزەر بکا. ئەم ئاواتە تا سەدەی بیستەم کە باری کەرەستەیی و توانای زانستی و پیشەسازی و پیشەسازیزانی پێگەیشتن، ئەوجا هاتە دی. پێویستی ژیان و بەرژەوەند پێکەری کار و بەرهەم هێنانن. هەر بۆیەش وتراوە پێویستی دایکی داهێنانە. نەخشە و ئامانج دیاریکردن و کارکردن بە پێی باری ژیان و بەرهەمهێنان و باری کۆمەڵایەتی و ئاستی ڕۆشنبیری کۆمەڵگەیە. بێ زەمینەی ئابووری و ڕۆشنبیری ناکرێن. بۆنموونە لە پێڕۆی سەرمایەداریدا سەرمایەداران بۆ قازانج پەرەیان بە شێوازەکانی بەرهەمهێنان داوە و پێشیان خستووە. هەروەها بە بڵاوبوونەوەی زانیاری و پەیداکردنی هۆشیاری بە گشتی و هۆشیاری نەتەوایەتی و ڕامیاری بە تایبەتی پەرە بە بزافی ڕزگاری دراوە. هەروەک نانکردن پێویستی بە ئارد و ئاو و خوێ و ئاگر و ئامڕازە، یان نووسین پێویستی بە پێنووس و کاغەز و توانای نووسینە و بێ ئەمانە ناکرێن. هەروەها وەدیهێنانی ئاوات و گەیشتنە ئامانج لەلایەن نەتەوەیەکەوە، بوونی مەرج و هۆکار و زەمینەی سازدراوی باری ئابووری، کۆمەڵایەتی، هۆشیاری دەوێ. نەتەوەیەکی ژێردەست بۆ ئەوەی ڕزگاری بێ و ئامانجە نەتەوایەتییەکانی بهێنێتە دی، زەمینە و هۆکاری ناوخۆ و دەرەکی لەباری دەوێ. هۆشیاری مەرجێکی بابەتی هێنانەدی ئاوات و ئامانجە. ڕاستە بیر و باوەڕ ڕەوتی مێژوو دیاری ناکا. بەڵام هێز و تەوژمێکی کارایە و ڕێ بۆ پەرەسەندن و پێشکەوتنی کۆمەڵگە دەکاتەوە و خێرای دەکا. ئەگەر بێت و ئەو بیر و باوەڕە دواکەوتوو بێ، دەبێتە تەگەرەی پێشکەوتن و کۆمەڵگە دوادەخا. نموونەی ئەوەش بیر و باوەڕە ئیسلامییە توندڕەوەکەی ئەفغانی بوو، کە ئەو وڵاتەی لە ماوەی دەسەڵاتی تاڵیبان خستە تاریکی. بیروباوەڕی زانستی و پێشکەوتوو لەگەڵ کار و بەرهەمهێنان و چالاکییە کۆمەڵایەتییەکان کۆمەڵگە دەگۆڕن و پێشی دەخەن. نەتەوەیەک بە نزا و ئاواتخوازی پێش ناکەوێ و ناگەتە ئامانجەکانی. دەبێ هۆکارەکانی گۆڕان و پەرەسەندن و پێشکەوتن پێ بگەن و ڕەوتی خۆیان بگرن. ئەوسا بە پێی باری کۆمەڵایەتی گونجاو و مەرجی پێویست بە ڕەنج و کار و بەخت کردن ئاوات و ئامانجی نەتەوە دێتە دی. هۆکارە بنچینەییە ناوخۆیەکان پێ نەگەن و هۆکارە یاریدەرە دەرەکیەکانیش پشتیوان نەبن، نەتەوەیەک ناتوانێ ئاوات و ئامانجی بهێنێتە دی. هۆکارە ناوخۆیەکان هەمەجۆرن کە گرنگترینیان ئەمانەن. پێگەیشتنی باری ئابووری، کۆمەڵایەتی، ئاست و جۆری ڕۆشنبیری، ڕادەی هۆشیاری کۆمەڵایەتی و نەتەوایەتی، یەکبوونی ڕێکخستن و بیروباوەڕ، هاوهەڵوێستی هاوڵاتیان، بوونی سەرکردایەتی بە توانا و دڵسۆز، هەرچی هۆکارە دەرەکیەکانە کە یاریدەدەری سەرخستنی کار و بزافی نەتەوەیە لە پێناو ڕزگاری و دروستکردنی نیشتیمان ئەمانەن. بونی وڵاتی دۆست و هاوپەیمان، گونجانی بەرژەوەندیان لەگەڵ بەرژەوەندی نەتەوە، بانگەشە و ڕوونکردنەوەی ڕەوایی کێشەی نەتەوە بۆ ڕای گشتی جیهان، سڵکردن لە پیلانی وڵاتانی هاوبەرژەوەند لە بەردەوامی ژێردەستبوونی نەتەوەکە، پاراستنی ڕێبازی نیشتیمانی بزافی ڕزگاری، وەرگرتنی یارمەتی، دۆست زۆرکردن و دوژمن کەمکردنەوە، پەیڕەوکردنی ڕێبازی دیموکراسی و میانڕەوی و کراوەیی بۆ جیهان. پێویستبوونی دەروازەیەکی دەرەکی بۆ هاتوچۆ و پەیوەندی بەستن و گەیشتنی یارمەتی. لە گەیشتنی نەتەوە بە کاروانگەی ڕزگاری و دروستکردنی نیشتیمان و وەدیهێنانی پێشکەوتن و بەختیاری، دەبێ باری ئابووری و بەرهەم و بەروبوومی وڵات بایی خۆی بێ و ئابڵوقەی دوژمن نەتوانێ هەرەسی پێ بهێنێ. دەبێ هۆزگەری و ناوچەگەری و تیرەگەری لە بۆتەی نەتەوایەتیدا توابنەوە. ئاستی ڕۆشنبیری و هۆشیاری هاوڵاتیان بەرز بووبێتەوە. بیروباوەڕ و هەستی نەتەوایەتی و هەڵوێستیان هاوچەشن بن. ئەمانە بە تەمابەری و تەمبەڵی و سستی و ناڕێکی و ناکۆکی بەجێ ناگەن. ماوە و کارێکی زۆری دەوێ بۆ گەیشتنە ئەو کاروانگەیە. پێگەیشتنی باری بابەتی و هۆکارە کۆمەڵایەتی، ئابوورییە ڕۆشنبیرییەکانی دەوێ بۆ تێپەڕکردنی باری ساویلکەیی و خۆخوازی و ڕووت و ژێردەستەیی. گواستنەوە لە وەستان و پەرش و بڵاوی و ناڕێکی بۆ هاوچەشنی بیر و کار و نەتەوایەتی، گواستنەوە بۆ خۆ و نەتەوە خوازی دەوێ. نەتەوەیەک لە بواری ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، ڕامیاری پێنەگات، پێش ناکەوێ و بە ئاواتەکانی ناگات. بەرژەوەندی و بیر و باوەڕ و ڕەوشت کەسان یەک دەخەن یان لەیەکیان دەکەن. لاپەڕە 66. هەرچەندە جۆرە پەیوەندییەک لە نێو بەرژەوەند و بیر و باوەڕ و ڕەوشتدا هەیە، بەڵام لە یەکدی سەربەخۆ و جیان. هەر توێژ و چینێکی کۆمەڵگە بەرژەوەند و بیر و باوەڕ و ڕەوشتی خۆی هەیە و کەسانیش لەو ڕوانەوە جیاوازن. بۆنموونە زۆربەی دەرەبەگان بیر و باوەڕیان پارێزگارەکی و کۆنەپەرستانەییە. بەڵام بە دەگمەنیش تیایاندا هەڵکەوتووە بیر و باوەڕی زانستی و پێشکەوتوو بووە، یان کە زۆریان ستەمکار و چەوسێنەر بوون، هیوایان بووە کە هەڵسوکەوتی لەگەڵ جووتیار خراپ نەبووە، هەروا ئەم دیاردەیە لە ڕیزەکانی توێژ و چینەکانی دی بەو شێوەیە بووە. مرۆڤی چاک و پاک و ڕاستگۆ یان خراپ و پیس و درۆزن لە ڕیزی هەموو چین و توێژەکانی کۆمەڵگە ڕەچاو دەکرێن. لێرەدا جۆری پەروەردە و ئاستی ڕۆشنبیری و. ڕادەی هۆشیاری و زەمینەی باری ئابووری، کۆمەڵایەتی بۆ پێکهێنانی چەشنی بیروباوەڕ و ڕەوشت کاریگەرن. بەڵام بەهۆی ئەوەی کە بەرژەوەندی هۆکارێکی زۆر کاریگەرە، هەر توێژ و چینێک بەپێی سروشتی پێکهات و پەیوەندی خاوەنێتییان بیروباوەڕ و ڕەوشتی تایبەتی خۆیان هەن. ئاشکرایە کە مرۆڤ پێش هەموو شتێ هەوڵی دابینکردنی پێویستییە کەرەستەیەکانی خۆی لە خۆراک و بەرگ و خانوو و کەلوپەل دەدا. بۆ ئەم مەبەستە بە تەنیا و بە کۆمەڵ دەکەونە کار و بەرهەمهێنان. لەگەڵ پەیوەندی خێزانی و خزمایەتی و گوندی و شاری، هاوڵاتیان لە ڕێی کار و بەرهەمهێنانەوە پەیوەندی کۆمەڵایەتی دی دەبێ. هەر کەسێ یان دەستەیە یاخود ڕێکخراوێ کەڵکی ببێ بۆیان هاریکاری دەکەن و هاوکاری دەبن. هەر ڕێباز و هۆیەک پێویستیان بهێنێتە دی دەیگرن، بەرژەوەندیان لە چ دابێ ڕووی تێدەکەن. بەرژەوەندخوازی مرۆڤ لە پێناو مان و گوزەران و پاراستنی ژیانی خۆیەتی. بە پێی کار و بەرهەمهێنان و خاوەنێتی و جۆری دەسەڵات و ئاستی ڕۆشنبیری و هۆشیارییەوە بیروباوەڕ پێکدێ. پێویستی ژیان و گوزەران بەرژەوەندی و ویستی توێژی یان چینی دەسەڵاتدار، بەهای کۆمەڵایەتی بیروباوەڕ و لایەنەکانی دی ڕۆشنبیری، شێوە و ئاکاری ڕەوشت دیاری دەکەن. مرۆڤ کە بە پلەی یەکەم هەوڵی دابینکردنی پێویستییە کەرەستەیەکانی ژیانی دەدا، دەیەوێ پێویستییە بیری و ورەیی و دەروونییەکانیشی دابین بکات. مرۆڤ بە سروش ئازادیخوازە و حەزیشی لە ڕابواردن و گەشت و گەڕانە، هەوڵ دەدا ئازاد بێ، بیر و ڕای خۆی دەربڕێ، هەڵوێستی ببێ، شێوەی خوێندن و کار و دۆست و ئامانج هەڵبژێرێ و دیاری بکات، ڕابوێرێ و یاری و گەشت و گوزار و سەیران و ئەم بابەتانە بکا. زۆر پێگەر و هۆکار هەن ئاڕاستەی ڕەفتاری مرۆڤ دەکەن و هەڵوێستی دیاری دەکەن. بەڕای دەروونزانی نەمسایی سیگمۆند فرۆید، 1856 بۆ 1939، زۆری ڕەفتاری مرۆڤ بۆ پێگەری زایەند دەگەڕێنێتەوە. ئەلفرێد ئەدلەریش کە دەروونزانێکی نەمساییە، 1870 بۆ 1937، بەلای ئەو لەگەڵ پێگەری زایەند، خۆدەرخستن و زاڵخوازی پێگەر و مەبەستی زۆری ڕەفتاری مرۆڤە. هەرچی کارەکییە ئەمریکایەکانن باوەڕیان وایە کە هەرچی مرۆڤ دەیکا لە پێناو بەرژەوەندی خۆیەتی. هەروەها ئادەم سمیسی ئابووریناسی سکۆتلەندی، 1723 بۆ 1790، و دیڤد ڕیکاردۆی ئابووریزانی جووی بەڕیتانیا، 1772 بۆ 1823، و جۆن ستیوارت میڵی ئینگلیزی، 1806 بۆ 1873، و کارل مارکس، 1818 بۆ 1883، جەختی ئەوەیان کردووە کە زۆری ڕەفتاری مرۆڤ بۆ ڕاژەکردنی بەرژەوەندەکانی خۆیەتی. دەریانخستووە کە مرۆڤ بەرژەوەندخوازە و دەیەوێ بە کەمترین ماندووبوون و ڕەنجدان و بەختکردن گوزەران و ژیانی خۆی دابین بکا و گەورەترین دەستکەوتی ببێ و زۆرترین پێویستییەکانی دابین بکات. زۆری کار و کردار و هەڵوێستی مرۆڤ بۆ تێرکردنی پێویستی و حەز و ویست و ئارەزووەکانێتی بە بەجێگەیاندن و پاراستنی دەستکەوتە کەرەستەیەکانی و سازدانی لایەنی ورەیی و دەروونی و حەزەکانی. مرۆڤ لە پێناو بەرژەوەندییەکانی کار دەکات و هەڵوێست وەردەگرێ، مەبەستەکانی بەجێ دەگەیەنێ، ماڵ پێکەوە دەنێ، دەسەڵات وەردەگرێ، زاڵ دەبێ، سەربەرزی و شکۆ وەدەست دەهێنێ. بە ڕای من زۆر پێگەر و هۆکار ڕەفتاری مرۆڤ پێک دەێنن، هەندێکیان سەرەکی و هەمیشەیین، ئەوانی دی لاوەکی و کاتین. هەن نیهادین و هەشن سۆزەکین. بە تێکڕا بەرژەوەند و دابینکردنی پێویستییە کەرەستەیەکانی ژیان بە پلەی یەکەم دێن. هەرچی حەز و ئارەزووە دەروونییەکانە بە پلەی دووەم. ئەمەش زۆر ئاسایی و سروشتییە، چونکە کە مرۆڤ بۆ نموونە برسی بێ بیر لە نان دەکاتەوە نەک لە رابواردن. هەروەها پێویستی بۆ بەرگ و خانوو و کەلوپەل بەو شێوەیەن. کاریگەری پێکەر و هۆکاری ڕەفتاری مرۆڤ ڕێژەیین، بە پێی باری گوزەران و ژیان و ئاست و ڕادەی ڕۆشنبیری و هۆشیاری کەم و زۆر لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێک و لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەک لە سەردەمێکەوە تا سەردەمی دی جیاوازن، بەڵام لە هەموو بارێکدا پێویستی ژیان و گوزەران خۆی دەسەپێنێ. بێجگە لە پێکەری بەرژەوەندی، پێکەری زایەند، حەزی خۆدەرخستن و زاڵی، پێکەری سۆز و سروشتەی دایکایەتی و باوکایەتی، هەستی نەتەوایەتی، بیروباوەر و ڕەوشت کاری خۆیان دەکەن و پێکڕا ڕەفتار و کەسێتی مرۆڤ پێکدێنن. هاوڵاتیان بە پێی بەرژەوەندی و بیروباوەڕ و ڕەوشتیانەوە لەگەڵ یەکدا پەیوەندی دەبەستن. بە پێی کۆکی و ڕێکیان یان دژایەتی و ناکۆکیان هەڵوێست بەرامبەر یەکدی وەردەگرن. هاوبەرژەوەندی یان هاوبیروباوەڕی یاخود هاوڕەوشتی یەکیان دەخات. جیاوازییان لە هەر یەک لەو بوارانەدا لەیەکیان دەکات و ناکۆک و ناڕێک دەبن و لەیەکدی دوور دەکەونەوە. هات و بەرژەوەندییان یەک بێ، هاریکاری یەک دەکەن و بەدەم یەکەوە دێن. ئەگەر بێت و دژ و جیاواز بن، لەیەکدی دوور دەکەونەوە، بەڵکو ناڕێک و ناکۆک دەبن. هەروەها بیروباوەڕ و ڕەوشتیان کە پەیوەندییان بە بەرژەوەندییانەوە هەیە، بەو چەشنە کار لە پەیوەندی هەڵوێستیان دەکات لەبارەی یەکدی. توێژ و چینەکانی کۆمەڵگە بە پێی پێویستی و هەبوونی ژیان و گوزەران و پەیوەندی خاوەنێتی، بە پێی ئاستی ڕۆشنبیری و هۆشیاری بە ڕادەی هێزی بەرهەمهێنان و توانایانەوە دەگونجێن یان ناگونجێن، بەرژەوەند و پێویستیان بخوازێ هاریکاری و هاوکاری یەکدی دەبن، نەشخوازێ دژ و ناکۆک دەبن. ئەوانەی بیروباوەڕی نەتەوەیی و زانستی و پێشکەوتوویان هەن، لەگەڵ یەکدی دەگونجێن و هاوکاری یەک دەبن. لەگەڵ هەڵگرانی بیروباوەڕی نەدیاری و دواکەوتوو و بیانی پەرستی و تەمابەری و ئەفسانەیی ڕێک ناکەون و لەیەکدی دوور دەکەونەوە و ناکۆک دەبن. ئەوان لە دۆڵێک و ئەمان لە هەڵدێرێک. لە بواری ڕەوشدا ڕاستگۆ لەگەڵ ڕاستگۆ، پاک لەگەڵ هی وەک خۆی، ڕەفتار جوان لەگەڵ هاوتایەکەی، دادوەر لەگەڵ ڕاست، سەنگین و ڕێزدار لەگەڵ هاوچەشنی خۆی، هاودرۆزن و هاوستەمکار و هاوسەرسەری و هاوخراپ و ئەمجۆرە کەسانە لەگەڵ یەکدی دەگونجێن و ڕێک دەکەون. بەڵام ڕاستگۆ لەگەڵ درۆزن، پاک لەگەڵ پیس، خاوەن بەڵێن لەگەڵ بێ بەڵێن، دادوەر لەگەڵ زۆردار، ڕێزدار لەگەڵ بێ ڕێز و ئەو شێوانە هەرگیز ڕێک و کۆک نابن. کەواتە هاوبەند و هاوبیروباوەڕ و هاوڕەوشت لە بیر و ڕەفتار و کاردا یەک و کۆک دەبن. جیاوازیشیان لەو بوارانەدا لەیەکیان دەکات و ناکۆک و ناڕێک دەبن، ئەمەش ئاساییە و سروشتی مرۆڤ و ژیانە. بەرژەوەندی و هەڵوێست، لاپەڕە 70. مرۆڤ لە کۆمەڵگەکەی بیر دەکاتەوە و کار دەکات و پەیوەندی دەبێ، بەپێی ڕێسا و یاسای سەپاوی کۆمەڵگەکەی ڕەفتار دەکات. هەر کۆمەڵگەیەک جۆرە ڕەفتاری کۆمەڵایەتی خۆی هەیە. کە بەشی زۆری هی پێشینانێتی و زۆربەی هاوڵاتیانی پەسەندیان کردووە، لەگەڵ دابونەریت و بەها کۆمەڵایەتیەکان ڕاهاتووە و پەیڕەویان دەکات. بێ لێکۆڵینەوەی کۆمەڵگە و پەیوەندیە کۆمەڵایەتیەکانی لە ڕەفتار و هەڵوێستی دانیشتوانی ناگەین و ناتوانین لێیان بکۆڵینەوە. بۆ ئەم مەبەستە دەبێ سوود لە کۆمەڵزانی و دەروونزانی کۆمەڵایەتی وەربگرین کە بە هۆیانەوە دەتوانین لە پێکهات و دیاردە و گرفت و پەیوەندی گۆڕان و ڕەفتارە کۆمەڵایەتییەکان بگەین. ئەنجامێکی بە کەڵکی دەروونزانی کۆمەڵایەتی کە بایەخی لێکدانەوەی کۆمەڵایەتی هەیە، کێشەی پەیوەندی بەرژەوەندی و هەڵوێستە. هەڵوێستی مرۆڤ کاردانەوەی هەست و نەست و سۆز و نیهادی خۆیە لەبارەی دەوروپشتی. بۆنموونە هەڵوێستی خۆشویستن، قینلێبوونەوە، دۆستایەتیکردن، دوژمنایەتیکردن، هاریکاریکردن، یارمەتیدان، بەپێی بیرکردنەوە و بەرژەوەندی کەس و لایەنە لەبارەی کەسان و لایەنان. زۆری پەیوەندییە کۆمەڵایەتییەکان هەڵوێستی کەسانە بەپێی بەرژەوەندی خۆیان. بۆنموونە پەیوەندی خۆشەویستی بۆ دابینکردنی پێویستی دەروونی یان بەرژەوەندە. هەروەها دۆستایەتی، هاریکاری، هاوکاری، یارمەتی و ئەم بابەتانە پێویستی دەروونی یان کەرەستەیی پێکیان دەهێنن. لە لایەکی دی باری ترس، قین، دوژمنایەتی، ناکۆکی و ئەم چەشنانە بە هۆی جیاوازی و ناکۆکی بەرژەوەند و بیروباوەڕ و ڕەوشتن. کەسێک، لایەنێک، پەیڕۆیەک بە پێی بەرژەوەند و پێویستی هەڵوێست لە بارەی یاسا، ئایین، زایەند، بارێکی کۆمەڵایەتی یان ڕامیاری یاخود ئابووری وەردەگرن، بەڵام هەڵوێستی مرۆڤ لە بارەی پەیوەندی گیروگرفت و کاروبارەکان وەک یەک نین. جیاوازی هەڵوێست جیاوازی بەرژەوەند و بیروباوەڕ و ڕەوشتە. لێکۆڵینەوەی مرۆڤ زانینی بەرژەوەند و دانەوەی هەڵوێستی دەوێ. هەڵوێست هەیە هاوڵاتیان کۆک و ڕێک دەکات و دەیانگونجێنێ، هەشە ناکۆکی و بەرەنگاری و جیاوازی دروست دەکات. پەیوەندیە کۆمەڵایەتیەکان وەک شەپۆلی دەریا یان شان بە شان دەڕۆن یاخود لەیەک دەدەن و بەیەکدا دەچن. هەڵوێستیش هەن ڕێک و لەیەکدی نزیکن، هەشن ناڕێک و لەیەکدی دوورن. یارمەتی، خۆشەویستی، هاریکاری، هاوکاری، هاوبەرژەوەندی و ئەم شێوانە نزیککەرەوەن. هەرچی قین، خراپە، ستەمکاری، چنۆکی، تۆقاندن، چەوساندنەوە، بێبەشکردن، جیاوازی بیروباوەڕ، دژواری بەرژەوەند و ئەم شێوانە دوورخەرەوە و جیاکەرەوەن. سۆز و بەزەیی کەسان لە یەکدی نزیک دەکەنەوە، قین و دڵڕەقی و بایەخنەدان بە کەسان هاوڵاتیان لە یەکدی دەکەن. ئەوانەی کەڵک لە چەوساندنەوە و زەوتکردن و بێبەشکردنی کەسان و خاوەن ماف وەردەگرن کۆک دەبن. بەرژەوەند، هەڵوێست و ئارەزوو پەیوەندی کۆمەڵایەتی پێکدەهێنن. ئەوانەی لە کۆمەڵگەیەکدا ڕوو دەدەن پێویستی ژیان و بەرژەوەند هەڵیان دەسوڕێنن. بەرژەوەند هەیە کەسییە، هەشە هی کۆمەڵە کەسانێکە، هیواش هەیە هی سەرجەم کۆمەڵگەیە. وە دەبێ بەرژەوەندی چەند لایەنێک یەک دەگرنەوە، یان بەیەکدا دەچن یاخود دژی یەکدی دەبن. مرۆڤ دوای بەرژەوەندی خۆی دەکەوێ، ناچاریشە پەیڕەوی داب و نەریت و بەها کۆمەڵایەتییەکانی بکات، بەپێی ئاستی ڕۆشنبیرییەکەی و ڕادەی هۆشیارییەکەی بایەخ بە ئارەزوو و ئامانجە گشتییەکان دەدا. هەڵوێست و ڕەفتاری کۆمەڵایەتی دوو جۆر بەرژەوەندییان تیایە، بەرژەوەندی تایبەت و بەرژەوەندی گشتی. ئەگەر مرۆڤ تەنیا بایەخی بە بەرژەوەندی تایبەتی خۆی بدابایە، فڕاندن و پەلاماردان و ناکۆکی بەردەوام باو دەبوون و ئاسایش و ئاسوودەیی نەدەبوون. ئەوسا هاوڵاتی تەنیا دوای چنۆکی خۆی دەکەوت. مرۆڤ هەستی کۆمەڵایەتی و کۆمەڵخوازی نەبوایە، هاریکاری و هاوکاری و یارمەتی نەدەبوو. خۆشەویستی و دۆستایەتی و سۆزی خێزانی و خزمایەتی و دڵسۆزی بۆ یەکدی نەبوایە، هاوڵاتیان پشتیان لە یەکدی دەکرد و خۆپەرستی ڕووت باو دەبوو، کە بێگومان وانییە. مرۆڤ بە سروشتی خۆی کۆمەڵایەتییە، بە تەنها کار ناکا و هەر بۆ خۆی ناژی، بایەخ بە خۆی و کۆمەڵگەکەی دەدا. خۆخوازی و کۆمەڵخوازی لە مرۆڤدا هەن و لە بیرکردنەوە و ڕەفتار و کاریدا دەردەکەون. مرۆڤ بە ڕەفتار هەڵوێست دەردەبڕێ و بەرژەوەند دەردەخات، کە بێ هۆکار و مەبەست و پێکەر نییە. پێکەری ڕەفتار و هەڵوێست لە ناخی دەروونەوە، لە هەست و نەستەوە دەردەچێ و بە پێی هۆشیاری و ژیارییەوە پێک دێ. کار و کردار هەیە و دەبێ کەسان بە پێکەر و مەبەستی جیاواز دەیکەن. بۆنموونە چوونە پەرستگە هەیە، دەچێ بۆ ئەوەی باوەڕداران خۆشیان بوێ و ڕێزی لێ بنێن، هەشە بە ئەرکی دەزانێ و باوەڕی پێیە، کەسانی دی بازرگانی پێوە دەکەن. هەروەها ڕێزگرتنی کەسان هەیە بە هۆشیاری و نیهاد ڕێزی کەسی شایستە دەگرێ. هەشە بۆ بەرژەوەند یان لە ترسا ڕێزی دەسەڵاتدار و پارەدار دەگرێ. مرۆڤی ساویلکە و گەمژە و لاواز بە زۆرڕەوییەوە ڕێزی کەسان دەگرێ و ڕووبازیان بۆ دەکات. هەشە ڕێزی کەسان دەگرێ بۆ ئەوەی ڕێزی لێ بنێن یان بۆ پەیوەندی خۆشکردنە لەگەڵیاندا. پێکەرەکانی ڕەفتار و هەڵوێستی مرۆڤ هەمەجۆرن. هەن پەیوەندییان بە گوزەران و ژیان و باری ئابوورییەوە هەیە، هەشن بۆ سرووشتی مرۆڤ و حەزەکان دەگەڕێنەوە، بۆ باری کۆمەڵایەتی حەزی زایەند، حەزی خۆدەرخستن، حەزی خاوەنێتی، حەزی زاڵی و دەسەڵاتخوازی، ئەم پێکەرانە بۆ تێرکردنی پێویستییەکانێتی، پێویستییەکانی ژیان و گوزەران یان پێویستییە کۆمەڵایەتی و دەروونییەکان. هەڵوێستەکانی مرۆڤ کۆمەڵە کار و کردار و وتن و نەوتن و کاردانەوەن. هەڵوێست بەرامبەری کردنەوە و دانەوەی هەست و نەست و سۆز و نیهادە. کە پەیوەندی بە دەوروبەری کۆمەڵایەتیەوە هەیە. پەیوەندییە کۆمەڵایەتیەکان بە پێی بەرژەوەند و ژیانی کۆمەڵایەتی و پێویستی حەز پێک دێن. هەڵوێستکردن و نەکردنە، وتن و نەوتنە، نزیکبوونەوە و دوورکەوتنەوەیە، باوەڕ و بێباوەڕییە، کاری چاک و خراپە، دروستکردن و ڕووخاندنە، شاکار و کاری ڕەشۆکییە، دۆستایەتی و دوژمنایەتییە، ڕێکوپێکی و ناڕێکییە، کۆکی و ناکۆکییە، ئاشتی و شەڕە، مرۆڤایەتی و دڕندایەتییە، ڕوو لە زانیاریکردن و پشتێکردنێتی، چالاکی و تەممەڵییە، ژیری و گەوجییە،. سەربەرزکردن و سەرشۆڕکردنە، کۆمەڵێک کار و کردار و کردە و وتنی ڕۆژانەن. هەرچەند لە زۆر باردا کاروبارەکانی ژیان بەسەر مرۆڤدا سەپێنراون، ڕای دەربارەیان وەرنەگیراوە و بواری هەڵبژاردنی نەدراوەتێ، بەڵام لە چێوەی دەسەڵات و بەپێی توانا و هەڵکەوت و ڕێکەوت و ئاستی ڕۆشنبیری و ڕادەی هۆشیاریەکەی هەڵوێست وەردەگرێ. ژیانی مرۆڤ تەنها خواردن و نووستن و زایەند و ڕابواردن نییە، بەڵکو شاکاری و داهێنان و دروستکاریشە. مرۆڤ بە کار و هەڵوێست مرۆڤایەتیەکەی پێکدەهێنێ. هاوڵاتی لە ژیانی ئێستای بە کەموکورتیەکانیەوە یان ئەو ژیانە ڕێکوپێکەی کە دەیەوێ دروستی بکا و ئاواتەکانی بهێنێتە دی هەڵوێستن. مرۆڤ بۆ گوزەران و دروستکردنی ژیانی خۆی و بەشداریکردن لە پێشخستنی وڵاتەکەی پێویست دەکا کار بکات. واتا و گەوهەری بوونی مرۆڤ کارەکانێتی. لە ڕێی کار و بەرهەمهێنانەوە و پەیوەندییە کۆمەڵایەتییەکانیەوە دەبێ بڕیار و هەڵبژاردن و گاڤی ببێ، واتە دەبێ هەڵوێستی هەبێ. بە پێی بەرژەوەند و ئاست و جۆری ڕۆشنبیری و ڕەوشت و هۆشیاریەکەی هەڵوێستی دەبێ. هەڵبژاردن لە نێو چەند بیر و شت و کار و کرداردا هەڵوێستە. مرۆڤ ناتوانێ لە یەک کات و بە یەک جار چەند شتێ هەڵبژێرێ، بۆیە بە پێی بەرژەوەندی خۆی و هۆشیاریەکەی یەکێکیان دەکات و واز لەوانی دی دەهێنێ. ئەم هەڵبژاردنە هەڵوێستە. مرۆڤ لە چ بارێکی ژیاندا بێ، هەر جۆرە بیروباوەڕێکی ببێ، لە هەر سەردەم و شوێنێکدا دەسەڵاتدار و بێدەسەڵاتی، دەوڵەمەند و هەژاری، زۆری ڕەفتارەکانی مەبەستدارە و پێکەر ئاڕاستەی هەڵسوکەوتەکانی دەکات و پەیوەندییە کۆمەڵایەتییەکانی پێکدێنن. دەوروبەری سروشتی و کۆمەڵایەتی، باری ئابووری، ڕامیاری، ڕۆشنبیری، بەشداری پێکهێنانی شێوەی ڕەفتاری مرۆڤ دەکەن. پێکەر وا لە مرۆڤ دەکات کە ئاکارێک بگرێ و ئەوانی دی بخاتە پشتگوێ. هاوڵاتی بە مەبەست و خواست و ئارەزوو و ئامانجەکانی وەدی دەهێنێ. بۆ دابینکردنی گوزەران و پێویستییەکانی ژیانی کار دەکات و ڕەنج دەدا. بۆ قازانج سەرمایە دەخاتە کار. زۆری کار و ڕەفتار و پەیوەندییەکانی بۆ بەرژەوەندی و تێرکردنی پێویستییە کەرەستەیەکان و ئارەزوو و ویستەکانێتی. بۆ ماڵ پێکەوەنان دەسەڵات وەرگرتن، زاڵی، سەربەرزی و شکۆ هەموو ڕێبازێک دەگرێتە بەر. بەرژەوەندخوازی مرۆڤ لە زۆر هەڵوێست و باردا دەردەکەوێ، لەوانە هاوسەری بەرژەوەندانە، کەسانێ ئیشیان بە دەسەڵات و پارەدار بێ ڕێزی دەگرن و ڕووبازی و بەردەستی دەکەن، کەی ئیشیان پێنەما پشتی تێدەکەن. بەڵکو جار هەیە دژیشیان دەوەستن. هاوڵاتی هەیە هەوڵی دەستکەوتنی شتی هەرزان دەدا. مرۆڤی چڵێس و مشەخۆر بەدوای مرۆڤی دڵچاک دەکەوێ و مەڵۆسی بۆ دەکات و بەو شێوەیە دەردەکەوێ مرۆڤ لە پێناو بەرژەوەندی خۆی ڕەفتار دەکا. مرۆڤی ئاسایی و مرۆڤی هەڵکەوتوو، لاپەڕە 75. لە هەموو کۆمەڵگەیەکدا مرۆڤی ئاسایی و مرۆڤی هەڵکەوتوو هەیە، لە نێو توێژ و چینەکاندا هاوڵاتی هەیە کار و بیری لای ژیان و گوزەرانە، کارامەیی و شاکاری و داهێنانی نییە، ڕاژەی نەتەوەی خۆی و مرۆڤایەتی پێناکرێ. بە دەگمەنیش هاوڵاتی هەیە هەڵدەکەوێ و بەشداری چاک لە مەیدانی ڕۆشنبیری و شارستانێتی دەکا و پێشیان دەخا. جۆری باش و ئاستی بەرزی هاوڵاتیان نەک زۆری ژمارەیان کاریگەرە و لە مەیدانێک لە مەیدانەکاندا بەشداری لە پێشخستنی نەتەوەدا دەکات. ئەگەر پێشکەوتن بە زۆری ژمارەی دانیشتووان بوایە، دەبوایە وڵاتی چین پێشکەوتووترین وڵاتی جیهان بوایە و لە دوای ئەویشەوە هند بهاتایە. کەوانین. زیندووی و بەرهەمداری و کارامەیی دانیشتووانی وڵاتێک لە کار و پیشەیاندا هۆکارێکی کاریگەری پێشکەوتنی ئەو وڵاتەیە. چەند ڕێژەی کەسانی بەتوانا و هەڵکەوتوو لە کۆمەڵگەیەکدا بەرز بێ، ئەوەندە زۆرتر بەشداری پێشخستنی دەکەن. ڕاستە باری ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، لەگەڵ سەربەخۆیی و ئازادی بنچینەی پەرەسەندن و پێشکەوتنن، لەگەڵ ئەوانەشدا کەسانی هەڵکەوتوو لە کۆمەڵگەدا زۆر کاریگەرن و بەشداری چاک و گەورە لە پێشخستنی ڕۆشنبیری و شارستانێتی دەکەن. مرۆڤ بە شاکاری و داهێنان و دروستکاری کارای مێشک و دەستەکانی ڕۆشنبیری پێکهێناوە و شارستانێتی دامەزراندووە. لە هەر توێژ و چینێکی کۆمەڵگە کەسانی هەڵکەوتوو پێشی دەخەن و. جۆر و بەرهەمی دەگۆڕن و چاکتری دەکەن. بۆ نموونە لە نێو چینی جوتیاراندا جوتیار هەیە دەیان ساڵە لە چێوەی ڕێبازە کۆنەکەی خۆیدا ماوەتەوە، سەربارێکی نوێی بۆ چاککردنی ڕووەک یان بەپیتکردنی هەند و جۆری درەخت یاخود بە فراوانکردنی ڕووبەری زەوی کشتوکاڵ نەبووە، لە شوێنی خۆی ماوەتەوە و ژیانی تەنها بۆ ورگ و بەرگ زایەند بووە. بەرامبەر بەو جۆرە جوتیارە هیواش بووە و هەیە، بەردەوام هەوڵی داوە بەرهەمی چاک بکا و هەند و جۆری زۆر و باشتر بکات. پەیڕەوی شێوازی نوێی بەرهەمهێنانی کردووە و بەرهەمداری ڕووەک و زەوی بەرزکردۆتەوە، درەختی موتوربەکردووە و چاکتر ئاژەڵ و پەلەوەری پەروەردە کردووە، ڕووبەری زەوی کشتوکاڵی فراوانتر کردووە، ژیانی خۆی باشتر کردووە و پتر کەڵکی بۆ کۆمەڵگەکەی بووە. زۆربەی دەرەبەگانی کوردستان بەهۆی نەخوێندەواری و دواکەوتوویانەوە نەک هەر نەیانتوانیوە ڕاژەی کوردستان بکەن، بەڵکو ڕاژەی خۆشیان وەک پێویست نەکردووە و تەنانەت تەلارێکی جوانیان بۆ خۆیان دروست نەکردووە، هەر خەریکی ڕووتاندنەوە و خراپە و ستەمکاری بوون. بایەخیان ورگ و بەرگ و گاڵتە و گەپی بۆش و زایەند و پووکە ڕواڵەتی کۆمەڵایەتی بووە. خەریکی ڕاو و ڕابواردن و ماڵ زەوت کردن و دامێن پیسی بوون. لە نێو سەران و سەرەک هۆز و دەرەبەگی کورد بە دەگمەن کەسانی دیار و سەرکەوتوویان لێ هەڵکەوتووە. لەو هەڵکەوتووانە بەدرخان پاشا و عەبداڵ خانی بەتلیس و کەسانی دی لە بنەماڵەی بەدرخان و هیدی بوون. کە نەتەوەیی و بەتوانا و شیاو بوون، خەباتیان بۆ سەربەخۆیی و پێشخستنی کوردستان و ئاوەدان کردنەوەیان کردووە. کرێکار هەیە دەیان ساڵ لە کاردایە و وەک خۆی ماوەتەوە و پێش نەکەوتووە، نەیتوانیوە لە کارەکەیدا پێش بکەوێ و کارامە بێ و ببێتە وەستایەکی چاک، هەشە نەک هەر بە ماوەیەکی کورت کارامە بووە، بەڵکو شاکاریشی بووە و ئاست و جۆری شتی گۆڕیوە، بە کەڵکی خۆی و کۆمەڵگەکەی هاتووە. زۆربەی سەرمایەدارانی کوردستان لەم سەردەمەدا تەنها لە هەوڵی قازانجی زۆر و خێرادان. هەوڵێکی ئەوتۆیان نەداوە کە بار و بواری کار و کارگە و بەرهەمهێنان چاکتر و خۆشتر بکەن. زۆربەی سەرمایەدارەکانمان سەرمایەداری بازرگانین، هەوڵی پیشەسازیکردنی کوردستانیان نەداوە، بگرە نەیانتوانیوە پیشەسازی شمەکی لە کارهێنانیش دابمەزرێنن. زۆربەی خوێندەوارانمان دەرچووانی زانکۆ و پەیمانگاکان کە بڕوانامەیان وەرگرتووە و دامەزراون، لەوان وابێ ئەرکیان تەواو بووە، نازانن تەواوکردنی خوێندن سەرەتا و بناغەیە بۆ خۆ دروستکردن و ڕاژەکردنی نەتەوەکەیان. دەبێ ئەوە بزانن کە پێویستیان بە خوێندنەوە و بەدواداچوون و کۆششێکی زۆر و بەردەوامە بۆ ئەوەی ببنە پسپۆڕی سەرکەوتوو. زۆریان کات بە فیڕۆ دەدەن، هەر خەریکی ورگ و بەرگ و زایەند و گاڵتە و گەپی بۆش و ڕابواردنن. تەمبەڵ و سستن و بەر و سەربار و بەرهەمێکیان نییە. لەوان وابێ لە هەموو شتێ بوونەتەوە و خۆشیان نەک هەر بە پسپۆڕ بەڵکو بە ڕۆشنبیر دادەنێن. زۆربەیان لە بواری زانیاریدا هیچ هەوڵ و ڕەنجێکیان نییە. نەتەوە چەند دواکەوتوو بێ ئەوەندە مرۆڤی دیار و هەڵکەوتووی کەم دەبێ و مرۆڤی ئاسایی زۆر دەبێ. چەندیش نەتەوە پێشکەوتوو بێ مرۆڤی دیار و بەتوانا و هەڵکەوتووی زۆر دەبێ. ئەوەی مرۆڤ لە ئاژەڵ جیا دەکاتەوە شاکاری و داهێنان و دروستکارییە، کارامەییە لە کار و پیشەدا، وەستاییە لە دروستکردندا، چێژی جوان و بەرزە لە بواری هونەر و ژیاندا، بەشداریکردنە لە پێشخستنی نەتەوە و نیشتیمان، ڕاژەکردنە لە مەیدانی ڕۆشنبیری و شارستانێتیدا. ئەوانەی پشتیان پێنابەسترێ، لاپەڕە 78. مرۆڤ لە ژیاندا پشت بە خۆی دەبەستێ، بە کۆمەڵ دەژی و بە تەنها نایباتە سەر. ژیانی کۆمەڵایەتی کار و بەرهەمهێنان و ڕاژەکاری، ڕەنج و هاریکاری و هاوکاری هاوڵاتیانی دەوێ. هاوڵاتیان جۆرەها پەیوەندی ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری دەبەستن، پەیوەندی گشتی و تایبەتی، نیهادی و سۆزی لەگەڵ یەکدی دەبەستن. بەشێ لەو پەیوەندییانە پەیوەندی گوزەران و بەرژەوەندە. هەشن پەیوەندی خێزانی و خزمایەتی و هۆزی و گوندی و شارین. لەو پەیوەندییانە فراوانتریش پەیوەندی نەتەوایەتی و نیشتیمانییە. بەهۆی ئەو پەیوەندییانەوە مرۆڤ تووشی جۆرەها کەسان دێ، چاک و خراپ، خوێندەوار و نەخوێندەوار، ڕۆشنبیر و تاریکبیر. زانیار و نەزان، بە نیهاد و بێ نیهاد، پاک و پیس، مەرد و نامەرد، پیاو و ناپیاو، دڵسۆز و نادڵسۆز، بە ئەمەک و سپڵە، دادوەر و ستەمکار، ڕەوشت بەرز و ڕەوشت نزم و ئەم شێوانە. مرۆڤ چەند بۆی بکرێ پەیوەندی لەگەڵ چاک و ڕۆشنبیر و مەرد و بەنیهاد و پیاو و ڕەوشت بەرز و دڵسۆز ببێ، لە خراپ و پیس و نامەرد و سپڵە و ستەمکار و نزم دوور دەکەوێتەوە. بەڵام ئاسایی مرۆڤ بە پێی بەرژەوەندی خۆی لەگەڵ هاوبیر و باوەڕ و هاوڕەوشتی پەیوەندی دەبێ و دەگونجێ و کۆک دەبێ. بەرژەوەند و بیر و باوەڕ و ڕەوشت کۆک و یەک بن کەسان یەک دەخەن، پێچەوانەش بن لەیەکیان دەکەن و بەڵکو ناکۆکیش دەبن. ئەوانەی لە کۆمەڵگەدا لە نێو کار و ئەرک و سەودا و ڕاژەدا، لە مەیدانی ڕەنج و خەباتی نەتەوایەتی و نیشتیمانیدا باوەڕیان پێناکرێ و پشتیان پێنابەسرێ ئەمانەن، نامەرد، ڕەوشت نزم، سەرسەری، ڕشت، هەلخواز، ستەمکار، سەرنەکەوتوو لە ژیان و ئەم شێوانە. سەرسەری کە لە بواری تایبەت و گشتدا پشتی پێنابەسرێ، چونکە پابەندی بیروباوەڕ و بنەمای بەرز و بەهای کۆمەڵایەتی چاک نییە. پەیڕەوی دابونەریتی دروست و ڕەوا ناکات، لەگەڵ ڕابواردنە و چۆنی بۆ دەست بدا وا ڕەفتار دەکا و گوێ بە بەرژەوەندی نەتەوەی خۆی و سەرەتایی بەرز نادا. سەرسەری شەرمی بە خۆی نییە و بە دوای خۆشی خۆیەوەتی. بۆیە بە کەڵکی ئەرکی نەتەوەیی نایە و پابەندی بیروباوەڕ نییە و ئامادەی بەخت کردنی نییە. ئەوانەی ڕەوشتیان نزمە و خراپ پەروەردە کراون بە کەڵکی نەتەوەکەیان نایەن و ئامادەنین ڕاژەی نیشتیمانیان بکەن، لەگەڵ بەهای کۆمەڵایەتی بەرز نین و چەوت و خراپن. ئەو جۆرە کەسانە ڕەنج و بەخت کردنیان بۆ نەتەوەی خۆیان نییە و تەنها ڕاژەی خۆیان دەکەن. ئازادی و سەربەخۆیی نیشتیمانیان بەلاوە گرنگ نییە. لەبەر ئەمانە پشتیان پێنابەسرێ و جێی باوەڕنین و بە کەڵکی نەتەوەکەیان نایەن. کەسانی نامەردیش کە خۆیان دۆڕاندووە و ڕێز و ئابڕووی خۆیان نەپاراستووە، بە کەڵکی خۆیان نەهاتوون، بۆیە لە تەنگانە و ناخۆشیدا بە کەڵکی نەتەوەکەیان نایەن. ئەو جۆرە کەسانە لەگەڵ سەرەتا و بیروباوەڕی بەرز و پیرۆز نین. کەسانێ باک و پەرۆشی خۆیان نەبن چۆن بۆ نەتەوەکەیان فەڕیان دەبێ؟ لەو هاوڵاتیانەی دی کە پشتیان پێنابەسرێ کەسی ڕژدە. مرۆڤی پوولەکی لایەنی خراپی دی وەک درۆزنی، فێڵبازی، خۆدۆڕاندن بۆ پارە، دووڕووی، بێنیهادی و ئەم شێوانە پەیدا دەکات. کەسی وا کە ماڵی لە خۆی و کەسوکاری لێ چاو بێ، چاوەڕوانی بەختکردنی بۆ نەتەوەکەی لێ ناکرێ. هەروەها کەسی ناسەرکەوتوو لە بواری ژیاندا بەهۆی جێماوییەکەی هەست بە کەمی دەکات و گرێی دەروونی هەیە و دەبێ سڵی لێ بکرێ. لەو جۆرە کەسانە هەیە بۆ دەسکەوت و دابینکردنی ژیانی ئاساییە بەلایەوە ڕێبازی خراپیش بگرێ ئەگەر دژی نەتەوەکەشی بێ. بە هەر شێوەیەک بێ دەیەوێ چنگی لە کار و شتێ گیر بێ و خۆی بژێنێ بێ ئەوەی گوێ بە ئابڕووی خۆی و بەرژەوەندی نەتەوەکەی بدات. هەلخواز لە کۆمەڵگەدا لەگەڵ بەرژەوەندی خۆیەتی، بۆیە بە پێی ڕۆژگار لەگەڵ دەسەڵات و دراوە. وەک بۆق و مارمێلک ڕەنگی خۆی دەگۆڕێ و وەک مەیموونیش ئەم چڵ و ئەو چڵ دەکات. ئەو جۆرە کەسانە باکیان بە ناو و بەرژەوەندی نەتەوەکەیان نییە. لە شاییدا دەست دەگرن و لە شیندا دەگرین و تەنها لەگەڵ خۆیانن. بیریان لای دەسکەوت و ورگی خۆیانە. ئەو وڵاتەی چەند جارێ دەسەڵاتی گۆڕابێ هەلخوازەکانی دەرکەوتوون و ناسراون، بەڵام لە وڵاتی ئاسوودە و ئاسایش و جێگر، دەرکەوتن و ناسینی هەلخوازەکان کارێکی گرانە. ستەمکارانیش لە کۆمەڵگەدا کە لەسەر چەوساندنەوە و خراپە و زەوتکردن و داپڵۆسین و درۆ و فێڵ و خەڵەتاندن و بازرگانیکردن بە ئایینەوە دەژین، چاوەڕوانی چاکی و فەڕ و ڕاژەیان لێ ناکرێن. بە پێی بەرژەوەند و قازانجی خۆیان ڕەفتار دەکەن و هەڵوێست وەردەگرن، لەگەڵ دادوەری کۆمەڵایەتی نین و بە کەڵکی کەس نایەن. هاوڵاتی ڕۆشنبیر و هۆشیار ئەو جۆرە کەسانە دەناسێ و باوەڕیان پێ ناکات. لە کۆمەڵگەی دواکەوتوودا ساویلکە و کەمزان و ناهۆشیار زۆرن. ئەرکی ڕۆشنبیر و کەسانی هۆشیارە ئەو جۆرە کەسانە کە پشتیان پێنابەسترێن بۆ هاوڵاتیانیان دیاری بکرێن بۆ ئەوەی سڵیان لێبکەن. هەوڵیش بدرێ و کار بکرێ بۆ چاککردنی خراپ نەزان فێرکردن و دوژمن بە دۆست کردن، ئەمەش کار و ئەرکێکی نەتەوەییە. بەندی چوارەم، لاپەڕە 81. باری کۆمەڵایەتیمان، دیاردە کۆمەڵایەتیە دواکەوتوەکانمان، کورد و نووسینی کۆمەڵایەتی، کەسێتی کورد، لە خۆخوازیەوە بۆ خۆ و نەتەوەخوازی. باری کۆمەڵایەتیمان، لاپەڕە 83. لێکۆڵینەوەی باری کۆمەڵایەتی نەتەوان کارێکی ئاسان نییە. تا ئێستا وەک پێویست لەبەر زۆر هۆکار بە تەواوی و زانستانە لە باری کۆمەڵایەتی نەتەوەی کورد نەکۆڵدراوەتەوە. ئەم کارە گرنگە بوار و پێویستی دەوێ، لە کاتێکدا سەرچاوە بۆ ئەم مەبەستە زۆر کەم و کەم و کورت و ناتەواون. ئەم لێکۆڵینەوەیە شارەزایی لایەنەکانی باری ئابووری، ڕامیاری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، دەروونی کۆمەڵگەکەی دەوێ. بێجگە لەوانە دەبێ مێژووی کورد بزانرێ، چونکە باری ئێستای نەتەوەی کورد کشانی ڕابردوویەتی لەگەڵ سەربارە نوێیەکانی. هەروەها زانینی سروشت و جوغرافیای کوردستانی دەوێ. ئەگەر زۆریش پێویست نەبێ سەرجەمی سەردەمەکانی مێژووی کورد و پەیوەندییەکانی بە دراوسێکانیەوە و کارلێککردنیان لە ڕووی شارستانێتی و ڕۆشنبیرییەوە بزانرێ، هیچ نەبێ مێژووی سەردەمی نوێی بزانرێ. نەتەوەی کورد بە نەتەوانی عەرەب و فارس و تورک و ئەرمەن گەماڕۆ دراوە. پەیوەندی کورد بە عەرەب لە کۆتایی یەکەم نیوەی سەدەی حەوتەمەوە بەهۆی پەلامارەکانی خێڵە کۆچەرەکانی عەرەبی نیمچە دورگەی عەرەبستانەوە لە ژێر پەردەی ئیسلامەوە دەستی پێکرد و کوردستانیان داگیر کرد. خێڵە کۆچەرە تورکەکانیش لە سەدانی یازدەیەم و دوازدەیەم و سیازدەیەم لە ناوەندی ئاسیاوە کەوتنە پەلاماردانی ئاسیای بچووک و داگیریان کرد. تا ئەو کاتە لە کورد و ئەرمەن و یۆنانی بەولاوە یەک تورک لەو وڵاتە نەبووە. ئەو تورکە کۆچەرانە بوونە میراتگری شارستانێتی و ڕۆشنبیری گەلانی کورد و ئەرمەن و یۆنان لە ئاسیای بچووکدا. ئەو تورکانە لە سەدەی پازدەیەمەوە تا یەکەم چواریەکی سەدەی بیستەم ئایینی ئیسلامیان بۆ خۆیان کردە بەردەبازی بازرگانی و ئامڕازی داگیرکردنی وڵاتان. دراوسێیەتی نەتەوەی کورد لەگەڵ ئەرمەن و فارس بۆ نەک یەکەم هەزارەی پێش زایین، بەڵکو پێش ئەوەش دەگەڕێتەوە، چونکە ئەو سێ نەتەوەیە هەریەکەیان لە خاک و نیشتیمانی خۆیان بوون. لە سەردەمی نوێدا فارسەکان هەندێ ناوچەی ڕۆژهەڵاتی کوردستانیان فارساندووە. یۆنانیەکان لە پێش زایین و ڕۆمانەکان لە پاش زایین تا سێیەکی سەدەی حەوتەم بە هۆی هێرش و داگیرکردنەکانیانەوە پەیوەندییان بە کوردەوە بووە. لە ماوەی سەدەی شازدەیەم تا کۆتایی سەدەی نۆزدەیەم کوردستان ناوبەناو مەیدانی جەنگ و پەلامار و داگیرکاری و تاڵانی فارس و تورکە عوسمانیەکان بووە کە زیانی گیانی و ماڵی گەورەیان لە کورد داوە. بێجگە لە زیانی ڕامیاری و ڕۆشنبیری و کۆمەڵایەتی و دەروونی. نەشیان هێشتووە کورد خۆی دروست بکا و پێش بکەوێ، بۆ ژێر دەست کردنی هەموو ڕێبازێکیان بەکار هێناوە، لەوانە، داپڵۆساندن، چەکی ئایین، ناکۆکینانەوە، تیرەگەری، فێڵ، درۆ، فیتدان، کوکە، بەرتیل، ئەفسانە و نەهێشتنی بڵاوبوونەوەی خوێندەواری و زانیاری لە کوردستان. ئابووری کوردستان تا سەرەتای سەدەی بیستەم ئابوورییەکی سروشتی بووە، لە کشتوکاڵ و ئاژەڵداری پێکهاتووە. هەرچەندە وەرزێری کورد بەتوانا بووە، بەڵام بەهۆی نەبوونی سەرمایەی پێویست و نەبوونی ئامێر و ئەمبار و هۆی گواستنەوەی پێشکەوتوو لەگەڵ کزی بازاڕی ناوخۆ، کشتوکاڵ لە کوردستاندا پەرەی نەسەند. ئاژەڵدارییەکەشی کە لە ڕووی هەند و جۆرەوە زۆر بووە، وەک پێویست کەڵک لە بەروبوومەکانی وەرنەگیراوە. دەرەبەگ و سەرەکهۆز کە چینی دەسەڵاتدار بوون، بە هۆی دواکەوتن و نەخوێندەوارییانەوە تەگەرەی پێشکەوتنی کوردستان بوون، لەبەر نەخوێندەواری و دواکەوتوویانەوە نەک هەر نەیانزانیوە و نەیانتوانیوە ڕاژەی نەتەوەکەیان بکەن، بەڵکو ڕاژەی خۆشیان نەکردووە و تەلارێکی جوان و حەساوەیان بۆ خۆیان دروست نەکردووە. زۆریان وەرزێر و هاوڵاتی خۆیان چەوسانۆتەوە، بێجگە لە چەوساندنەوەی نەتەوایەتی بەهۆی ژێردەستی کوردستان. نەخوێندەواری و نەخۆشی و هەژاری و سەختی سروشتی کوردستان کە وڵاتێکی شاخاوی و فرەزێ بەشێکیشی کوێستانی پڕ سەهۆڵ زستانە، ئەمانە هەموویان کۆسپ و تەگەرەی پێشکەوتن و گەشانەوەی کوردستان بوون لە هەموو ڕوویەکەوە. لەو سەردەمەدا هەرچەندە لە شارەکانی کوردستان وردە بازرگانی بووە، بەڵام بازاڕکاری و دارایی زۆر و بانککاری و. ئاخنین و بیمە و گواستنەوەی شمەک نەبوون، یان ئەوەی هەشبووە زۆر کز بووە. لە ڕووی پێکهاتی کۆمەڵایەتیەوە زۆربەی کۆمەڵگەی کوردستان تا سەرەتای سەدەی بیستەم لە هۆز پێکهاتبوو، لەو هۆزانە هۆزی نیمچە کۆچەریان بووە، کە هاوینان مەڕ و ماڵاتیان بۆ لەوەڕ بردۆتە کوێستان، زستانانیش گەڕاونەتەوە گوندەکانیان. کۆچەری تەواو لە نێو کورد زۆر کەم بووە، هۆزەکانی ناوچەکانی باشووری کوردستان ئەمانە بوون. کش، کاکەوەند، گاسواری، چارمەندی، کایتۆن، نەفتچی، قەرەئالووس ناوچەی مەندەلی، سوورەمیری، تووتیک، مامجان، ئینە، ئەفتاری، جومور، قازانلوو، باجلان، کزە، دەلۆ، جامڕێژی، پەنجاگشتی، کاشی، کارێزی، تارکوند، سەلیم وەیسی ناوچەی خانەقین، کاخوار قەرەتەپە، پاڵانی، زەند ناوچەی کفری، زەنگەنە، تاڵەبانی، شوان، جەباری، ساڵەیی، شێخ بزێنی، کاکەیی، بیبانی، ڕۆژبەیانی، داودە، ناوچەی کەرکوک، هەورامی، مەریوانی، چنگنی، جەف، بەرزنجی، پشدەری، ئیسماعیل عوزێری، هەمەوەند، کافرۆشی، سیر دەڤەری سلێمانی، دزەیی، گەردی، کۆڕێ، خۆشناو، پیرانی، بڵباز، ئاکۆ، زراری، سورچی، باڵەک، شێروانی، برادۆستی، هەرکی، خێڵانی، بۆلی ناوچەی هەولێر، بەرواری، بەرزنجی، زێباری، دۆسکی، مزووری، ئەتروشی، سندی، گلی، شەبەک، شێخانی، یەزیدی، دەڤەری بادینان. هۆزەکانی باکووری کوردستان لەم هۆزانە پێکهاتبوون، میران، گۆیان، سیرتی، حسێنی، داخوری، ژوورووی خۆرئاوای زاخۆ، بالیان خۆیی، ئیرۆ بالیان، ئەتمانیکان، گیچیان، پنچینان، سیلۆکان، شەکرلی، لولانلی، بلیکەن، حەسنانلی، ئودومانلی، پنیجارەی، سلیوان، دەڤەری موش، دودری، تاییان، تاکولی، زرزان، بینانشلی، عیسەوی، جلیکانلی، سپیکانلی ناوچەی ڤان، حوتان بۆتان، کەلان چۆلەمێرگ، خانی خوشاب، کێوڕانگەوەر، شمسیکی، ئارتوش، دیزە، موشیک، بجینان، پەڕان، داودانلی، پیگران، ڕشکۆتانلی، بەشیری، تریکان، کوزلیچان، دەڤەری ئامەد و سیرت، مۆتکیان، جبرانلی ناوچەی بەتلیس، زازا، ئاشمیشارتە، گلبین، گۆروز، سنیان، ئەلیان، بەهیرماز، خەرپوت، کەداک، وەشێن، دەرسیمی، میللی زازا، دەڤەری سیوەرگ، چاپکسان، باران، حەساران، گیوران، ئەمرزان، چیچی، داخوڕی، میرسینان، سکێشلی، یەزیدی، شەنگاڵ، عەلوش، بەرازی، مامەکانلی، بازیکلی، گەردی، باشمانلی، حزدیکان، مانگوانلی، ناوچەی ئەرزڕۆم، زیلانلی، بادەلی، شادرلی، دەڤەری ئاڵشگرد، حەیدەرانلی ورمێ، یەزیدی بایەزید، کوڕەشلی ئەرزنجان، کۆچەری سیواز، سینامیتلی، کورەجک ماڵتیە، خاس، کودزۆر، قەرەحەسەن بەهەنسی، گوگریشانلی، ندلی، دوکانلی، ویلیانلی، دلیتانلی، بلیکانلی مەرعش، لەک، گەردی، ئەدەنە و هیدی. لە خۆرهەڵاتی کوردستان ئەم هۆزانە تا سەرەتای سەدەی بیستەم بوون، کۆماسی، کورەوازە، جەف، سنجابی، جوانڕۆ، مندمی، حوسێن ئاباد، گڵباخی، شێخ ئیسماعیل، پیریشە، ئەسفەند ئاباد، تاماس تۆزە، کوراکا، لالە، مەحموود جوبرایلی، لەیلانە، بالیوەند، دوڕاج، گاوەڕووت، بوراکە، ساکور، لور کلاهکەر،. کێوکاشی، حەزران، موکری، بولاق، زرزا، بڵباس شنۆ، مەنگوڕ، موکری مەهاباد، پیران لاجان، مامش پسوە، ئۆجاغ وزنە کۆیە، کاخدری، سوسەنی سەردەشت، بانە، گۆران، یوسفیار، ئەحمەدی، کویک، پایڕاوەند، گولیایی، کەلهوڕ، زەهاو، قەسری شیرین، ئەحمەدەوەند، گەیلان، تیلەکۆ، گڵباخی هاواتوو، مەندمی، حەسەن ئاباد، ماموون، جبراشی، کوشکی، پیلەوەر، گۆرگەیی، لەک، شمشیری، لویلاق، کرندی، پاوەپنج، جەلالوەند، حلولان، ئەککور، جەلالی، میلان، خدرانلوو، ڕەشەوەند، سلدوت، لەک، کرداوری، کرمانشا، لوڕ، پشتکۆ، لوڕستان، هەروەها زۆری کوردی باشووری بچووک خۆرئاوای کوردستان تا ئەو سەردەمە لە هۆز پێکهاتبوون کە بەشێکیان بەشی هۆزی سنووری باکووری کوردستانن. لە دوای نیوەی سەدەی بیستەم زۆری هۆزە نیمچە کۆچەرەکانی کورد لە گوند و شارۆچکە و شارەکانی کوردستان بە تەواوی نیشتەجێ بوون و پتر خەریکی کشتوکاڵ بوون. بەشێکیشیان دەستیان دایە کار و پیشە و بازاڕکاری و دروستکاری. منداڵەکانیشیان چوونە خوێندنگە. هەندێ گوند لە ئەنجامی گەورەبوونیان بوونە شارۆچکە و چەند شارۆچکەیەکیش پەرەیان سەند و فراوان بوون و بوونە شار. کڕین و فرۆشتنی شمەک بە پارە جێی کۆڕینەوەی شمەکی گرتەوە. بازاڕکاری پەرەی سەند و پێشکەوت. سەرمایەدار و بازرگان و وردەبازرگانی کورد زۆرتر بوون. ڕاژەکانی فێرکاری، نۆژدەری، شارەوانی، ئاو و ئاوەڕۆ، داد، ئاسایش، کارەبا و ئەوانی دی دامەزرێنران یان فراوان کران. کارمەندی کارامە و شارەزا و پسپۆڕی کورد زۆرتر بوون. هەندێ کارگەی وەک چیمەنتۆ و مافوور و جگەرە و خشت و کاشی و گەچ و خۆراکی قوتوو و کەوش و بەرگ و توورەکەی نایلۆن و کارگەی سووک و شمەکی لە کارهێنانی دی دامەزرێنران. ئەوانە و بێجگە لە هاوبەشی نەوت و گۆگرد و هۆیەکانی گواستنەوە و پەیوەندی. لە پەنجاکانی سەدەی بیستەم پێکهاتی کۆمەڵایەتی نەتەوەی کورد شاری گوندی بووە. بەهۆی ئەوەی ئابووری کوردستان ئابوورییەکی سرووشتی بووە و لە کشتوکاڵ و ئاژەڵداری پێکهاتبوو، بەشی زۆری کورد گوندی بوون. هۆزگەری و ناوچەگەری و خۆیەتی لە نێوانیاندا بەتین بوو. بەهۆی زۆری نەخوێندەوار و نزمی ئاستی ڕۆشنبیری، ئاستی هۆشیاریان لەو سەردەمەدا نزم بووە. لەبەر ئەوە لەو ڕۆژگارەدا زۆر بایەخیان بە لایەنی نەتەوایەتی و چارەنووسی کوردستان نەداوە. بەڵام لەم سەردەمەدا خۆشبەختانە خوێندەواری بڵاوە و هۆشیاری لە نێو کوردا ڕووی لە بەرزییە. زۆربەی هۆزەکانی کوردستانیش لە بۆتەی نەتەوایەتیدا تواونەتەوە، بەڵام تا ئێستا بەرماوەی داب و نەریت و باوەڕی دواکەوتوو و ئەفسانە و هۆزگەری لە مێشک و ڕەفتاری زۆر لە دانیشتوانی کوردستان هەر ماون. هەندێ هۆزی وەک زێباری و سورچی و هەرکی و لۆلانی و بارزانی و هیدی لە باشووری کوردستان، بێجگە لەوانەی بەشەکانی دیکەی کوردستان بە تەواوی لە بۆتەی نەتەوایەتی و شارستانێتیدا نەتواونەتەوە. یەکنەگرتنی هۆزەکانی کورد لە ڕابردوودا بۆ هۆکاری ئابووری و سرووشتی و پێکهاتی کۆمەڵایەتی و نزمی ئاستی ڕۆشنبیری و هۆشیاری و داگیرکەری جیاواز و باری جوغرافی دەگەڕێتەوە. ئابووری دەڤەرەکانی کوردستان بایی خۆیان بووە. دەرەبەگایەتی لە کوردستان زۆر درێژەی خایاند و زۆربەی دەرەبەگ و سەرەک هۆزەکانی نەخوێندەوار بوون. سەرمایەداری درەنگ لە دووەم نیوەی سەدەی بیستەم دەستی پێکرد. هۆزگەری و دەسەڵاتی دەڤەری، دەسەاڵاتی داگیرکەری جیاواز، تەگەرەی سرووشتی وەک زنجیرە چیا و زێ و سەهۆڵی کوێستانەکانی کوردستان هۆکاری یەکنەگرتنی کورد بوون لەو سەردەمەدا. ئافرەتی کورد هەر لە کۆنەوە شان بە شانی پیاو لە بواری کشتوکاڵ و ئاژەڵداری و بەرگریدا کاری کردووە و ڕەنجی داوە. لە دووەم نیوەی سەدەی بیستەمەوە بەهۆی خوێندن و پێگەیشتنی پسپۆڕ و پیشەوەر وەک کارمەند لە فەرمانگەی میری و نامیرییەکان لە بواری جیادا کاریان کردووە. لەم سەردەمەدا ڕێژەی دەرچووانی زانکۆ و کارمەندی ئافرەت لە کۆمەڵگەی کوردستان کاریگەر و بەرچاوە. هەرچەندە پێشتر ئافرەت بەپێی ئایین و دابونەریتی سەپاو بە یەکسانی لەگەڵ پیاو دانەنرابوو، ئێستا ئەو بارە گۆڕاوە و پتر یاسای شارستانی لە بارەی ئافرەتی کورد پەیڕەو دەکرێ. ئافرەتی کورد بێجگە لە پەروەردەکردنی منداڵ و ڕاژەکردنی خێزان هەر لە کۆنەوە کاری دیکەی کردووە، وەک بژار و پاچەکۆڵە و ڕنین و چنین و کێشانەوەی بەروبووم و کاری دی. لەگەڵ ئەوەشدا کورد حەزی کردووە کوڕیان لە کچ زیاتر ببێ، ئەمەش لەوانەیە هۆیەک لە هۆیەکانی بەرگریکردن لە خۆ بێ. لە شەستەکانی سەدەی بیستەمەوە ناردنی کچ بۆ خوێندن لە کوردستان پەرەی سەندووە. زۆر فێرکاری و نۆشدەر و شارەزا و پسپۆڕی زانست و هونەر و وێژە لە نێو ئافرەتانی کوردا پەیدا بوون، بەڵام ئێستا پۆلیس و ئەفسەری پۆلیس و پەڕلەمانی و وەزیر و کاربەدەستی دییان هەن. ئافرەتی کورد کە پێشتر تەنها لە گوندی کاری دەکرد، ئێستا لە کارگە و دامەزراوە و ڕاژەکان کار دەکات. زۆر ئافرەتی کورد مووچە و داهاتی خۆی هەیە و چاوی لە دەستی پیاو نەماوە، کەسێتی و پایەی لە کۆمەڵگەدا بەرز بووە. بێجگە لەوانەش ئافرەتی کورد کە جاران بۆ شووکردن ڕای وەرنەدەگیرا، ئێستا بە ڕای خۆی شوو دەکا. شیربایی، ژن بە ژنێ، زاوارە، ژن بەسەرهێنان، بەدووکەوتن، سووڕانەوە و ئەم بابەتانە کە پێشتر هەبوون، ئێستا هەندێکیان نەماون و ئەوانی دی زۆر کەم بوونەتەوە. هاوڕێزی و هاوکاری لە نێو پیاو و ئافرەتی کورد هەن. کۆت و تەگەرەی پێشکەوتنی ئافرەتی کورد نەماوە. وەک پیاو بە پێی یاسای شارستانی ئافرەت بۆی هەیە بە بوونی هۆکاری بەجێ دەستبەرداری هاوسەرەکەی ببێ. لە بوارەکانی ڕامیاری و بەرهەمهێنان و ڕاژە و وەرزش و هونەردا چالاکی هەیە، بەڵام ئافرەتی کوردی گوند وەک ئەوەی شار پێش نەکەوتووە. چەوساندنەوە بە هەموو شێوەکانی لە کوردستان باو بووە، چەوساندنەوەی نەتەوایەتی بەهۆی داگیرکردن و دابەشکردنی کوردستان بێ ڕادە و بەردەوام لەلایەن دەسەڵاتە داگیرکەرەکانی تورک و فارس و عەرەب پەیڕەوی دەکرێ. گرتن و کوشتن و داپڵۆساندن و تاڵانکردن و زەوتکردن و ڕاگوێزانەوە و ئاوارەکردن و بێبەشکردن لە هەموو مافەکان و ڕاژە و ئەم شێوانە لەلایەن دەسەڵاتی داگیرکەرەکانی ئەنقەرە و تەهران و بەغدا و دیمەشق پەیڕەو کراوە. چەوساندنەوەی کۆمەڵایەتی بەهۆی داب و نەریت و باوەڕی ئایینی دواکەوتووی سەپێنراو زۆر کێشەی کۆمەڵایەتی لەنێو کورددا بەگشتی و دژی ئافرەت بەتایبەتی دروست کردووە. چەوساندنەوەی چینایەتی بە تایبەتی لە سەردەمی دەرەبەگایەتیدا لە بارەی وەرزێر کەم و زۆر بە پێی دەرەبەگ و سەرەک هۆز بووە. چینی دەرەبەگ و سەرەک هۆز کە سەدان ساڵ لە کوردستان دەسەڵاتدار بووە، کەسانی وەک، عەبداڵ خانی بەتلیس لە سەدەی حەڤدەیەمدا و بەدرخان پاشای بۆتان سەدەی نۆزدەم و چەند هەڵکەوتوویەکی دی لێ دەربچن. کە دەگمەن بوون بە هۆی نەخوێندەواری و دواکەوتنی زۆربەیان نەیانتوانیوە و نەیانزانیوە ڕاژەی خۆیان و نەتەوەکەیان بکەن و پێشی بخەن. لە ڕووی ڕۆشنبیرییەوە کە بەشێکی باری کۆمەڵایەتییە، زۆری کورد تا شەستەکانی سەدەی بیستەم نەخوێندەوار بوون. ئاستی زانیاری لە کوردستان تا حەفتاکانیش نزم بوو. ئەو کوردانەی کە خوێندەوار بوون ئاستی زۆریان سەرەتایی بووە، پسپۆڕ و زانا لە نێو کورددا تا ئەو کاتە کەم بووە. بەڵام لەم سەردەمەدا کورد سەدان هەزار شارەزا و پسپۆڕ و زانای هەیە. لە ڕووی بیرەوە کە بەشێکی ڕۆشنبیرە، بیری نەتەوایەتی، بیری ڕامیاری، بیری زانستی، بیری ئایینی و ئەفسانەیی لە نێو نەتەوەی کورد ڕەچاو دەکرێن. بیری نەتەوایەتی کوردایەتی لای زۆرینەی کورد ڕووکەشییە، بەڵام لای کەمایەتییەکەی کورد ئەم بیرە بە قووڵی چۆتە ناخی دەروونیان و بۆتە بیر و باوەڕ. بیری ڕامیاری بە هۆی ژێردەستی و باری هەرێمی خۆرهەڵاتی ناوەڕاست و زۆری و خێرایی ڕووداو و گۆڕانی دەسەڵات و داکەوت وایان کردووە کە کورد بە حەز و بێ حەز بایەخی بدەنێ. ئێستا لەم سەردەمەدا خۆشبەختانە بە هۆی پراوە و پسپۆری وەرگرتن و لێکۆڵینەوە و پەیداکردنی شارەزایی ڕامیار لە نێو کوردا بە شێوەیەکی بەرچاو زۆر بوون. بە هۆی باری ئابووری و کۆمەڵایەتی و ئاستی ڕۆشنبیری کۆمەڵگەی کوردستان کەمینەیەکی نەتەوەی کورد هەڵگری بیری زانستین. شیکردنەوە و لێکدانەوە و لێکۆڵینەوە و پشتبەستن بە بەڵگە و تاقیکردنەوە. پەیڕەوکردنی ڕێبازی زانستی، بەستنەوەی ڕووداو و داکەوت و ئەنجام بە هۆکارەکانیەوە بەشێکی کەمی نەتەوەی کورد پەیڕەویان دەکەن. هەرچی باوەڕی ئایینییە، بیری نەدیاری و تەمابەری، ئەفسانە و ساویلکەیی، پابەند بوون بە توێکڵی ئایین، پتر لە ناوک و لایەنی ڕەوشتی بەرز و ڕەفتاری چاک و جوان لە لایەن بەشێکی فراوانی کۆمەڵگەی کوردستان بە تایبەتی. لە ڕیزی نەخوێندەواران و نیمچە خوێندەوارانی ڕەچاو دەکرێ. زمانی کوردی کە بەشێکی ڕۆشنبیری نەتەوایەتی کوردە، زمانێکی ئاری ڕەسەن و خۆڕاگرە، دەوڵەمەندە بە وشە و زاراوەکانی، پوختە و بێ وشەی بیانییە. ناسکە بە وتەکانی، خۆشە بە دەنگ و نەوایەکانی، کراوە و کشاوەیە و لە پەرەسەندن و پێشکەوتنێکی بەردەوامدایە و وشە و زاراوەی زانستی و فەلسەفەیی و دانایی زانی کوردی نوێی دێنە سەر. زمانی کوردی چوار شێوەزاری سەرەکی هەیە کە ئەمانەن، یەک. کرمانجی ژووروو، باکوور، ئەم شێوەزارە کوردییە ئەم لقانەی هەیە، بایەزیدی، هەککاری، بۆتانی، شەمدینی، بادینانی و ڕۆژئاوایی. دووەم، کرمانجی ناوەند، سلێمانی، موکری، ئەردەڵانی، سۆرانی و گەرمیانی لە لقەکانیەتی. سێ، کرمانجی باشوور، لوڕی ڕەسەن، بەختیاری، مامەسەنی، کۆهگڵۆ، لەک، کەلهوڕ دەگرێتەوە. چوار، گۆران، گۆرانی ڕەسەن، هەورامانی، باجەلانی، زازا، لە چڵەکانێتی. زمانی کوردی لە جیاتی یەک زمانی وێژەیی هەبێ بە هۆی دابەشکردنی کوردستان لە دوای جەنگی جیهانی یەکەمەوە 1914 بۆ 1918 و نەبوونی قەوارەی ڕامیاری خۆی و دابڕاندنی لە یەکدی دوو شێوەزاری باکوور و ناوەندی بوونەتە زمانی وێژەیی لە کاتێکدا دەبوایە یەک زمانی وێژەیی کوردی بوایە. ئەم دیاردەیە هەر لە کوردستان نییە. بەڵکو وڵاتێکی پێشکەوتووی وەک ئەڵمانیا دوو شێوەزار، دوێتشەی باکوور و دوێتشەی باشوور بوونەتە زمانی وێژەیی ئەو وڵاتە، پێویستە کار بۆ یەک زمانی و وێژەیی بکرێ. کورد لە هەندێ بەشی زانیاری پێشکەوتووە، لە بەشی دی گاڤی باشی ناوە و لە هەندێ بەشیش لە دوایە. لە بواری وێژەدا کورد لە وتەی نەستەق، پەندی پێشینیان و هۆنراوە دەوڵەمەندە. لە شەستەکانی سەدەی بیستەمدا لە بواری چیرۆک و شانۆنامە گاڤی ناوە. لە لێکۆڵینەوەی وێژەیی، ڕەخنەگری وێژەیی و وتارکار و ڕەنجی زۆرتریان دەوێ. لە مەیدانی هونەردا کورد لە هەڵپەڕکێ، گۆرانی، مۆسیقا، نیگارکێشی، جواننووسی، وێنەگری خراپ نییە. لە بەشەکانی نوانیاری، ڕازاندنەوە، داتاشین، کار و کۆششی زۆریان دەوێ پێش بکەون. هەرچی زانستەکان و دانایی زانییە کورد وەک زۆربەی نەتەوانی جیهان لەوانە نەتەوە دراوسێکانی کوردستان دەستپێشکەر نەبووە و بەڵکو وەرگرە، بەڵام توخم و لایەنی زانستی لە بەشەکانی ڕۆشنبیری نەتەوایەتی کورد هەن، لەم سەردەمەدا سەدان هەزار پسپۆڕ و شارەزا و زانای لەو دوو بوارەدا هەیە. دابونەریت و بەها کۆمەڵایەتییەکانی کورد کارتێکراوی کەلەپووری نەتەوایەتی دەوروبەری سرووشتی و کۆمەڵایەتییە. بەرماوە و کارتێکراوی پەیڕۆی دەرەبەگایەتی و هۆزگەری و ئایینی زەردەشتی و مەسیحی و یەزدانی و ئیسلامییە. پیاوەتی و هاریکاری و هەرەوەزی و میوانداری و ڕەندی و ئەمەک و ڕواڵەتی کۆمەڵایەتی لە نێو کورد باون. جەژن و بۆنەکانی نەتەوایەتی کوردی، جەژنی نەورۆز و زەماوەندی وەرزی، کە تایبەتن بە کەلەپووری نەتەوایەتی کورد و سرووشتی کوردستان، جەژنی قوربانە کە جەژنێکی ئایینی کۆنە و بۆ ئیبڕاهیمی پەیامبەری پتر لە 4000 ساڵ لەمەوبەر دەگەڕێتەوە، کە قوربانی مەڕوماڵات جێی قوربانی مرۆڤی گرتەوە، جەژنی ڕەمەزانە کە لە کۆتایی مانگی ڕەمەزانی عەرەبی و جەژنی ڕۆژوو گرانە. ڕەوشتی کورد پەیڕەوکردنی بەها کۆمەڵایەتییەکان و بەرماوە و کارتێکراوی هۆزگەری و دەرەبەگایەتی و کەلەپووری نەتەوایەتی و ئایینە. لایەنە ئەرێیەکانی ئەمانەن. چاکە، پیاوەتی، بەزەیی، بەخشین، گیانی یارمەتی و هەرەوەزی، مەردی، سەربەرزی و هاوشێوەکانیان. ڕق و قین، هەڵەشەیی، ستەم، زۆرداری، مافزەوتکردن، تۆڵەسەندن، خۆبایی، خۆپەرستی، ملکەچی، لە لایەنە نەرێیەکانی ڕەوشتن. بە شێوەیەکی گشتی زۆربەی کورد پەیڕەوی ڕەوشتی باش دەکەن. کورد خاوەنی کەلەپوورێکی شارستانی و ڕۆشنبیری زۆر دەوڵەمەندە. وەستایی و کارامەیی باشی کار و پیشەی کەلوپەل دروستکردن، دروستکاری، نەخش، ئاسنگەری، دارتاشی، جۆڵایی، سواڵەت، زێڕەنگەری، مسگەری هەیە. لە بارەی کەلەپووری ڕۆشنبیریش کورد خاوەن سامانێکی زۆری وێژەی میللی،. گۆرانی میللی، هەڵپەڕکێ، نووشدەری میللی، مۆسیقای میللی، یاری میللییە. لە شەستەکانی سەدەی بیستەم پێکهاتی کۆمەڵایەتی ئابووری نەتەوەی کورد گۆڕانی تێکەوت. پەیوەندی خاوەنداری نێوان دەرەبەگ و وەرزێر وەک پێشدان نەما. زەوی کشتوکاڵ بەسەر وەرزێران دابەشکرا. خاوەنداری دەرەبەگ بە یاسا کەم کرایەوە. چالاکیە بازرگانیەکان لە بازاڕکاری و بانقکاری و ئاخنین و گواستنەوەی شمەک لە بازاڕەکانی کوردستان پەرەیان سەند و کشان. وردە بازرگانان زۆرتر بوون. ڕاژەکان بە گشتی زۆرتر و باشتر بوون. سەرمایەداری لە کوردستان دەستی بە پێگەیشتن کرد. زۆر کارگەی خشت، کاشی، چەو و لم، کەوش، بەرگ، ئاسنگەری، دارتاشی، ئالیکودان، دەستەسڕی کاغەز و ئەم جۆرە کارگە سووکانە لە شارەکانی کوردستان دامەزران. زۆر لە گوندییەکان ڕوویان کردە شارۆچکە و شارەکان کە لە لایەکەوە زیانی ئاژەڵداری و کشتوکاڵی هەیە و لە لایەکی دی کرێکاری بۆ کار و کارگە لە شارەکان پتر کرد. کرێکاری کارامە و وەستا و پیشەوەرانی چاک لە هەندێکیان پەیدا بوون، ڕۆڵەکانیشیان سوودی چاکیان لە خوێندنگە و ڕاژەکانی شارەکان وەرگرت. لە دووەم نیوەی سەدەی بیستەم سەرمایەداری و بڵاوبوونەوەی ڕۆشنبیری کاریان لە داب و نەریت و بەها کۆمەڵایەتییەکانی کورد کرد، کەم و زۆر پێشیان خستن، ئەفسانە و تەمابەری و ساویلکەیی و ناڕێکی کەم بوونەوە، هەڵپەی سەرمایە پێکەوەنان و هافڕکێی پەیداکاری و دوای قازانج کەوتن پتر بوون. شەرم بەخۆیی و پیاوەتی و دڵچاکی و هاریکاری وەک جاران نەمان. خۆخوازی و بەرژەوەندخوازی و چنۆکی پتر بوون. لە حەفتاکانی سەدەی بیستەم زۆری کورد خوێندەوار بوون، نەتەوەی کورد لەم سەردەمەدا هەر وەک پێشتر باسمان کرد سەدان هەزار پسپۆڕ و شارەزا و زانای لە هەموو بەش و لقەکانی زانیاری هەیە. بەڵام دەرچوانی پەیمانگا و زانکۆیەکانی کوردستان هەر وەک ئەوانەی نەتەوانی دراوسێ بە تایبەت و گشت وڵاتانی جیهانی سێیەم بە گشتی، پاش تەواوکردنی خوێندنیان بەدواداچوون و شاکاری و داهێنانیان دەگمەنن. بۆ پێشخستنی ڕۆشنبیری نەتەوایەتی و شارستانێتی کوردستان کەمتەرخەمن، ڕەنج و کۆششی ئاسایی بەدەر و شاکاری و لێکدانەوە و لێکۆڵینەوەیان زۆر کەمن، ڕێژەی ڕۆشنبیر لە ڕیزیاندا زۆر نییە. زۆربەی کورد هەر وەکو عەرەب و تورک و فارس و نەتەوەکانی دی جیهانی سێیەم، پتر خەریکی دابینکردنی پێویستییە کەرەستەیەکانی ژیان و گوزەرانن. بایەخی ڕۆشنبیری و حەزی بە کەڵکیان کەمە. مەبەستی زۆربەی دەرچوانی کورد دامەزراندنە لە دەزگایەکی میری یان نامیری. بەشێکیان باوەڕیان بە ئەفسانە و ئەندێشەی نادروست و شتی نەبوو نەدیارە. کارێکی ئەوتۆیان نەکردووە بۆ گۆڕین و چاککردنی هەندێ داب و نەریت و باوەڕی دواکەوتوو. بایەخ بە ڕواڵەتی پووک و بێ کەڵک دەدەن. تێکڕای کەسێتی کورد چەند ئادگار و توانا و ئامادەیی ئەرێیانەی وەک ئازایی، دڵچاکی، ڕەندی، ئەمەک، کۆمەڵایەتی، هاریکاری، خێرا فێربوون، کراوەیی، زیرەکی، مرۆڤایەتی، یارمەتی لێقەوماو و ئەم شێوانەی هەیە. لەگەڵ ئەوانەش بەهۆی کەمی ڕۆشنبیری و نزمی ئاستی هۆشیاری بەشێکی کورد لایەنی نەرێنیان هەیە کە زیان لە خۆیان و نەتەوەکەیان دەدەن لەوانە، ساویلکەیی، خۆشباوەڕی، ئاشکرایی لەگەڵ بیانی و دوژمن، خەڵەتان بە ڕوو قسەی خۆش، وێرا خۆبەخۆ، توندقین هەڵگرتن لە یەکدی، ڕاژەکردنی بیانی بێ بەرامبەر، لەبیرکردنی ستەمکار و خراپەی داگیرکەر و بیانی. لە ماوەی دەرەبەگایەتیدا تا دووەم نیوەی سەدەی بیستەم، ئابووری بایی خۆ و نیمچە داخراوەیی ناوچەکانی کوردستان بە خراپ کاریان کردە هاوچەشنی نەتەوایەتی کورد. سەرەک هۆز و دەرەبەگی کورد بۆ پاراستنی سنوور و دەسەڵاتی خۆیان چەند بۆیان کرابێ ڕێی تێکەڵی و گۆڕینی شوێنی کار و هاوسەری نێو هاوڵاتیانی ناوچەی کوردستانیان گرتبوو. ئەو کار و ڕێبازە هاریکاری و هاوکاری و گونجانی هۆزەکانی کزکەر کردبوو. سروشتی زەوی کوردستان بە تایبەتی لە سەردەمی کۆندا کە ڕێگە و پرد و هۆی گواستنەوە و پەیوەندی و ڕاگەیاندن نەبوون یان دواکەوتوو و سست بوون، بە خراپ کاری کردە باری کۆمەڵایەتی و هاوچەشنی نەتەوایەتی کورد. سەختی بەشی زۆری کوردستان، دابڕانی ناوچەکانی بە زنجیرە چیا و زێ و سەهۆڵی کوێستانەکانی هاتووچۆ و تێکەڵی و بازاڕکاری نێو ناوچەکانی کوردستانی کز کردبوو. شێوەزارەکانی زمانی کوردی لە یەکدی دابڕاند و پێکهاتنی یەک زمانی وێژەیی کوردی دواخست. خوێندن لە خوێندنگەی سەردەم دڕەنگ لە بیستەکانی سەدەی بیستەم لە کوردستاندا دەستی پێکرد. هۆزگەری و ناوچەگەری لە دووەم نیوەی سەدەی بیستەم دەستیان بە توانەوە لە بۆتەی نەتەوایەتی و نیشتیمانی کرد. کورد جاران بە ساویلکەیی دوای سۆزی باوەڕ کەوتبوون، بە ناوی ئایینەوە دەکرانە داردەستی داگیرکەرانی کوردستان. بەڵام نەتەوەی کورد لەم سەردەمەدا زۆر گۆڕاوە و ڕێبازی نەتەوەیی و نیشتیمانی گرتووە و ڕووی لە ڕۆشنبیری و ئایندەیەکی ڕۆشنە. دیاردە کۆمەڵایەتییە دواکەوتووەکانمان، لاپەڕە 96. نەتەوەی کورد بە هۆی چەند بار و هۆکارێکەوە دواکەوتووە کە سەرەکیترینیان ئەمانەن، ژێردەستی، چەوساندنەوەی نەتەوایەتی و کۆمەڵایەتی، نەبوونی ئازادی، دواکەوتنی پێکهاتی ئابووری، کۆمەڵایەتی، خراپی و گەندەڵی دەسەڵات، هۆزگەری، بازرگانی ئایینی، نزمی ئاستی ڕۆشنبیری و هۆشیاری. ئابووری کوردستان تا نیوەی دووەمی سەدەی بیستەم ئابوورییەکی سرووشتی و سست بووە، لە ئاژەڵداری و کشتوکاڵی سەرەتایی پێکهاتبوو، چالاکیە بازرگانیەکان لە بازاڕکاری ناوخۆ و دەرەکی، ئاخنینی بەرهەم و گواستنەوەی شمەک و بانقکاری و سیگۆرتە هەندێکیان نەبوون و بەشەکانی دی سست و تەسک بوون. هۆزگەری و ناوچەگەری و بازرگانی ئایین بەتین بوون و لە بۆتەی نەتەوایەتی و شارستانێتیدا نەتوابوونەوە. دەستەی دەسەڵات لە سەرەک هۆز و دەرەبەگی نەخوێندەوار و دواکەوتوو پێکهاتبوو. بیر و ژیری و توانای ئەوتۆیان نەبووە کە خۆیان و نەتەوەکەیان پێش بخەن. وردە بازرگانان و سەرمایەدارەکانیش بە هۆی خۆخوازییان و هەڵپەی پێکەوەنانی سامان وەک پێویست ڕاژەی نەتەوەکەیان نەکردووە. ڕۆشنبیری نەتەوایەتی کورد پێشکەوتوو و دواکەوتوویی هەیە. لە ڕووی زمانەوە سەرەڕای بەربەرەکانێکردنی لەلایەن داگیرکەرانی کوردستانەوە و ڕاژەنەکردنی وەک پێویست، سەرەڕای ئەوەی کە سەدان ساڵ نەیانهێشتووە زمانی کوردی زمانی ڕێبەری و داد و خوێندن و بازرگانی بێ، ئەوجاش زمانێکی پوخت و دەوڵەمەند و ناسک و خۆشە. زۆر لە خوێندەوارانی کورد بە تایبەتی وەچە پێشینەکانی بایەخیان بە زمانی خۆیان نەداوە و کەمیان کاریان بۆ کردووە. ئەمەش بۆ ئەوە دەگەڕێتەوە کە زمانی داگیرکەر بەسەر کاروباری وڵاتدا زاڵ کراوە. زۆر لەو هاوڵاتیانە نازانن کە زمان ئێجگار گرنگ و کاریگەرە. ئەوانەی بایەخ بە زمانی خۆیان نادەن بە چاکی نایزانن و بە دوای زمانی بیانی داگیرکەرەوەن و بیروباوەڕیشیان دواکەوتووە. لە ڕووی بیرەوە کە بەشێکی ڕۆشنبیری نەتەوایەتیە لە نێو کوردا بیری نەتەوەیی، بیری زانستی، بیری ڕامیاری و بیری باوەڕ و ئایین و ئەفسانە هەن. کەمایەتیەکی نەتەوەی کورد هەڵگری بیری زانستین. زۆری کورد بیری نەتەوایەتیان هەن. بەڵام ئەم بیرە لای کەمایەتیەکەیان بۆتە بیروباوەڕ. بیری باوەڕ، ئایینی و ئەفسانەیی لای زۆر لە کورد هەیە. ئەم جۆرە کوردانە زانستیانە و نەتەوەیانە بیر ناکەنەوە و وەک پێویست سوودیان لە خوێندەواری وەرنەگرتووە، بیرکردنەوەیان شێواو و تێکەڵێکە لە خوێندەواری و ئەفسانە و نەدیاری، ڕووداو و داکەوت و ڕەوش بە هۆکارەکانیەوە نابەستنەوە. پەیڕەوی ڕێبازی لێکۆڵینەوەی زانستی ناکەن، زۆربەی قسەکانیان خۆیەکی و سۆزین. لێکدانەوەیان بە پێی بەڵگەی زانستی و تاقیکردنەوە و پێوانە نییە. مەترسی و بیرتاریکی ئەو جۆرە خوێندەوارە ساکارانە لە نەخوێندەوار و نیمچە خوێندەواری ناتێگەیشتوو کەمتر نییە. زۆر هاوڵاتی کورد خۆیەکی سۆزی و ئەندێشانە بیر دەکەنەوە، پێچەوانەی ڕۆڵانی نەتەوەی پێشکەوتوو کە بابەتی و نیهادی و زانستی بیر دەکەنەوە. لێرەدا ئەرکی کوردی ڕۆشنبیرە کە ڕێی تاریک بۆ هاوڵاتیانی ڕووناک بکاتەوە. بە بەڵگە و نموونە هێنانەوە باوەڕ و بیری ئەفسانەیان نەهێڵێ، ڕاستی و داکەوتیان بۆ بخاتە ڕوو. هەندێ لە ئاخوند و ئەندیارانی کورد لەبەر کەمی خوێندەواریان و نادروستی بەرنامەیی خوێندنیان، لە جیاتی ئەوەی جەختی ڕەوشتی بەرز و ڕەفتاری جوان بکەن، قسە و چیرۆکی هەڵبەستراو و پووک و ئەفسانە بۆ گوێگرە ساویلکەکانیان دەڵێن، بە هەڵە و نانەتەوەیی هەندێکیان ئاراستەی هاوڵاتیانیان دەکەن کە ناوی عەرەبی لە منداڵەکانیان بنێن بەو بیانووە ناڕاستەی کە ئەو ناوانە ئیسلامین. نازانن و ئەوەندە بێئاگان لە بارەی مێژوو کە ناوی عەبدوڵڵا، محەممەد، بەکر، عومەر، عوسمان، عەلی، حەسەن و ئەوانی دی پێش ئیسلام بوون و بتپەرستە عەرەبەکان ناویان ناون. ئەو ئاخوندانە واتای ئەو ناوانە بە کوردی نازانن، ئەگەر بێت و بزانن هەندێ لەو ناوانە واتای چاکیان نییە پەسەندی ناکەن. لە ڕووی داب و نەریت و بەهای کۆمەڵایەتییەوە کورد لایەنی خراپ و دواکەوتووی هەیە کە گۆڕوین و پێشخستنیان زۆر لەسەر خۆیە. لەو کۆت و تەگەرانەی کە ڕێی پێشکەوتنی کۆمەڵگەی دواکەوتوو دەگرن، توند خۆبەستنەوەی ڕۆڵەکانیەتی بە داب و نەریت و بەهای کۆمەڵایەتی خراپ و دواکەوتوو. بە ڕادەی پێشکەوتنی باری ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، داب و نەریت و بەهای کۆمەڵایەتی پێش دەکەون، بەڵام زۆر لەسەرخۆ. ڕاستە نەتەوەی کورد باوەڕی بە بەها کۆمەڵایەتی بەرزە کە پەیوەندییان بە قارەمانێتی، مەردی، دادوەری، دۆستایەتی، پاکی، ئاشتی، بەخشین، بەزەیی، بەختکردن، خۆشی و ئەم بابەتانەوە هەیە، بەڵام بەشێ لە کورد بە ساویلکەیی پەیڕەویان دەکەن، چاک و خراپ بە چاکی لەیەک ناکەنەوە، وەک پێویست دۆست و دوژمنی خۆیان ناناسن، درۆ و فێڵ و پەناوپێچ نازانن. هەندێ نەریتی خراپ و دواکەوتوو لە هەندێ وڵاتی نەزانی نەتەوەکەمان ڕەچاو دەکرێن، لەوانە، تەممەڵی، فێڵ، درۆ، تۆڵە، چراداگیرساندن لە ژووری کۆرپە بۆ دوورخستنەوەی جنۆکە، نوشتە و جادوو، ناڵ هەڵواسین لەسەر دەرگە بۆ چاوەزار، ڕشتنی ئاو بەدوای کەسێ بۆ بێوەیی، چەقۆدانان لەسەر سکی مردوو بۆ نائاوسانی، زۆری دی لەو داب و نەریتی دواکەوتووە، کە هەموویان بەهۆی نەزانی و ترسەوەیە، بەڵام لە ئەنجامی بڵاوبوونەوەی خوێندەواری و زانیاری و هۆشیاری ئەو دیاردە کۆمەڵایەتیە دواکەوتووانە، باوەڕکردن بە ئەفسانە و نەدیار و توخمی نەبوون و بێواتا زۆر کەم بوونەتەوە و بەرەو نەمان دەڕۆن. زۆرینەی هاوڵاتیان بۆ چاولێکەری کەرەستەیی خێران، بۆ گۆڕین و نۆژەنکردنی خانوو، کەلوپەلی ناوماڵ و بەرگ و گەڕێن و کەرەستەی پێویستی و ناپێویست گورجن. زوو دوای شتی کەرەستەیی دەکەون، ماڵ و مایە و دراو کەڵەکە دەکەن. بەڵام هەمان ئامادەیی و گوڕیان بۆ گۆڕین و پێشخستنی لایەنەکانی ڕۆشنبیریان نییە، بۆ گۆڕین و چاککردنی بیر و ڕەفتاریان، بۆ بایەخدان بە زانیاری، بۆ پێشخستنی داب و نەریت و بەها کۆمەڵایەتیان لەسەر خۆن. ئەمەش ئاساییە و ماوەیەکی زۆری دەوێت تا سەرجەمی نەتەوەی کورد هەر وەک نەتەوانی دی لایەنی دواکەوتیی بیر و ڕەفتاری هاوڵاتیانی باوەڕ و ڕەوشتی خراپیان بگۆڕن و دەستی لێ هەڵگرن و پەیڕەوی بابەتی بەجێ و زانستی و پێشکەوتوو بکەن. دیاردەی کۆمەڵایەتی دواکەوتوویی کە لە هەندێ هاوڵاتی ڕەچاو دەکرێن ئەمانەن، کات بەفیڕۆدان، بایەخدان بە ڕواڵەتی پووک، کەڵەکەکردنی کەلوپەلی پتر لە پێویست، پووکە شانازی، هۆزگەری لە هەندێ ناوچەی کوردستان، زۆر لە هاوڵاتی کورد ژیرییان لە چاویاندایە، واتە تێگەیشتنیان بایی بینینیانە و بە ڕواڵەت و شێوە دەخەڵەتێن. لە گەوهەر و ناوەڕۆکی شت ناکۆڵنەوە، بیر لە چیەتی شت ناکەنەوە، لێکدانەوە و شیکردنەوەیان کز و سستە، چی دەبینن و دەبیستن باوەڕی پێ دەکەن. زۆربەی کورد هەر وەک ڕۆڵانی نەتەوانی دراوسێ و خۆرهەڵات پتر لە پێویست بایەخ بە ڕواڵەتی کۆمەڵایەتی وەک پرسە و بۆنەی ئایینی دەدەن. پرسە بە لایانەوە ڕووەتە. هەروەها وەک پێشتر وتم کات بەفیڕۆدان لە نێو زۆرینەی کورد باوە. کاتی پاشکار یان لە بێکاری بە دانیشتنی بۆش و قسەی پووک و خۆهەڵکێشان و گلەیی و باس و خواسی کەسان دەیبەنە سەر. کەمینەیەکی کورد کات بەفیڕۆ نادەن و لە حەز و پیشەی چاکی وەک خوێندنەوە و نووسین و مۆسیقا و نیگارکێشی و ڕازاندنەوە و داتاشین و گوڵبازی و مەلبازی و دروستکاری و وەرزس و کشتوکاڵ و کارەبا و میکانیک و شتی بەکەڵک بۆ خۆیان و نەتەوەکەیان دەبەنە سەر. لایەنێکی کۆمەڵایەتی دواکەوتووی دی کە لە نێو هەندێ کورددا هەیە پووکە شانازیکردنە بە ڕواڵەتی وەک، دەوڵەمەندی، ئاغایەتی، شێخایەتی، نازناوی وەک بەگ کە بەرماوەی سەردەمی دوابڕاوی عوسمانییە، ئەو جۆرە کوردانە لە ڕووی شارستانێتی و ڕۆشنبیرییەوە پێشکەوتوو نین. مرۆڤ کاتێ دەشێ شانازی بە خۆی بکات کە بەختکردن و شتی گەورەی بۆ نەتەوەکەی بووبێ، ڕاژەی ڕۆشنبیری نەتەوایەتی و بەشداری دروستکردنی شارستانێتی وڵاتێکی کردبێ. لەگەڵ ئەوەشدا ئەو جۆرە مرۆڤە سەرکەوتووانە شانازی بە خۆیان ناکەن، بەڵکو هاوڵاتیان بەهایان دەزانن و ڕێزیان دەگرن. لێرەدا پێویستە بوترێ. کە هەموو نەتەوەیەک بگرە وانەی پێشکەوتووشن لایەنی خراپ و دواکەوتووی کۆمەڵایەتیان هەیە. کێشەکە ڕێژەییە، ئەوەی پێویستە لەسەرمان ئەو لایەنە خراپ و دواکەوتووانە بزانین و هەوڵی چاککردن و گۆڕینیان بدەین کە بە ماوەیەکی کورت نایەتە دی، کار و ڕەنجێکی زۆری دەوێ، بێجگە لە گەشە و پێشکەوتن و پێگەیشتنی نەتەوە لە مەیدانی شارستانێتی و ڕۆشنبیریدا، پەروەردە و ئاڕاستە و کاریگەری کاربەدەستی دڵسۆز و بەتوانا لەم ڕووەوە کاری خۆیان دەکەن. نەتەوەیەک تا لە مەیدانی ئابووری و کۆمەڵایەتی و ڕۆشنبیری و ڕێبەری پێش نەکەوێ، لایەنەکانی بیروباوەڕ و داب و نەریت و بەهای کۆمەڵایەتی وەک پێویست پێش ناکەون. کورد و نووسینی کۆمەڵایەتی، لاپەڕە 101. کۆمەڵزانی زانستێکی کۆمەڵایەتییە لە سەدەی نۆزدەیەمەوە دەستی پێکردووە. لە پێکهات و پێڕۆ و دیاردە و گیروگرفت و کەسێتی و پەیوەندییە کۆمەڵایەتییەکان دەکۆڵێتەوە. ئۆگەست کۆنتی فەیلەسوفی داناییزانی فەڕەنسایی 1789 بۆ 1857 لەبەر ئەم هۆیانە بە دامەزرێنەری کۆمەڵزانی دادەنرێ. یەکەم کەس بووە کە ناوی کۆمەڵزانی لە لێکۆڵینەوە کۆمەڵایەتییەکان ناوە. بابەتەکانی کۆمەڵزانی لە بابەتەکانی زانستە کۆمەڵایەتییەکانی دی جیاکردۆتەوە. لایەنە کۆمەڵایەتییەکانی بە شێوەیەکی زانستی و ڕێک کۆکردۆتەوە. لە پاش ئەو کەسانی وەک کارل مارکس 1818 بۆ 1883 و فردریک ئەنگلس 1820 بۆ 1895، هێربەرت سپێنسەری ئینگلیزی 1820 بۆ 1903، ئەمیل دۆرکهایمی فەڕەنسایی 1858 بۆ 1917، ماکس ڤێبەری ئەڵمان 1864 بۆ 1920 و کەسانی دی لە ئەڵمان و وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و وڵاتی دی لەبارەی کۆمەڵزانی بیردۆزیان داناوە. نەتەوەی کورد وەک نەتەوانی دراوسێ و زۆربەی نەتەوانی جیهان دەستی لە دامەزراندنی کۆمەڵزانی نەبووە، بەڵام نووسینی کۆمەڵایەتی لەبارەی بار و گیروگرفت و دیاردە کۆمەڵایەتی بە شێوەی وتەی نەستەق و پەندی پێشینیان و هۆنراوە و چیرۆک و شانۆنامە لە سەردەمی زووتردا، لە دوایشدا لە سەردەمی نوێ بە شێوەی وتار و لێکۆڵینەوە و پەیام و زانستنامەی زانکۆیی نووسینی کۆمەڵایەتی بووە. هاوڵاتی زیرەک و بیرمەندی کوردستان لە ئەنجامی تاقیکردنەوە و شارەزایی پەیداکردن، تووشبوونی گیروگرفتی کۆمەڵایەتی سەرنجدان و تێبینی کۆکردنەوە، سەرنجدان و تێبینی کۆکردنەوە لەبارەی دیاردە کۆمەڵایەتییەکان هەزاران قسەی نەستەق و پەندی ڕێک و پێکی داناوە کە واتادار و بەجێ و بەهادار و بنچینەی بیری کۆمەڵایەتین و سوودیان لێ وەردەگیرێ. ئەمانەی خوارەوە چەند نموونەیەکیانن. دەستی ماندوو لەسەر زگی تێرە، تێر ئاگای لە برسی نییە، ئەم دەستە پێویستی بەم دەستانە نەبێ. دەست پان کەیتەوە لە پێ دەکەوی. سوار ئەسپی خەڵکی بی هەر پیادەی. شەڕ بە چەک سەودا بە پارە. پێ بە قەد بەڕەکەی خۆت ڕاکێشە. دەوڵەمەندی کەم و کورتی دەپۆشێ. کێ دەیکا و کێ دەیبا. بکەی بیانی پەرستی هەر دێنی نوشەستی. مرۆڤ بچێتە شاری کوێران دەبێ دەست بە چاویەوە بگرێ. بەرد لە جێی خۆی سەنگینە. مرۆڤ بە تەمای دراوسێ بێ بێ شێو سەر دەنێیتەوە. چەپڵە بە دەستێ لێ نادرێ. چەم بێ چەقەڵ نابێ. چی بچێنی ئەوە دەدوریتەوە. قسە کەوتە زار دەکەوێتە شار. خێر بە خوێژ نەک بە دەروێژ. کوتەک دەزانێ قۆناغ لە کوێیە. نان بدە بە سەگ مەیدە بە سپڵە. نە ئەوەندە تاڵ بە فڕێت بدەن نە ئەوەندەش شیرین بە قوتت بدەن. بە شێوەی هۆنراوە هۆنەرانی کورد لە بارەی بار و کێشە و گیروگرفتە کۆمەڵایەتییەکان دواون. حاجی قادری کۆیی 1815 بۆ 1892 پاش ئەحمەدی خانی 1650 بۆ 1707 بەڕابەری هۆنراوەی نەتەوەیی کورد و وریاکردنەوەی کۆمەڵایەتی دەژمێردرێ. حاجی هۆنراوەی بۆ بزواندنی هەستی نەتەوایەتی و ڕێبازی نوێی ژیان و ڕەخنە لە نالەباری کۆمەڵایەتی و نەخوێندەواری و کۆنەپەرستی و گیروگرفتە کۆمەڵایەتییەکان داناوە. حاجی خوێندەواری بۆ نێر و مێ بە پێویست زانیوە. ئەو کۆلکە مەلایانەی خوێندنی ئافرەتیان بە ڕەوا نەزانیوە، بە لە ئایین دەرچوویان دادەنێ و دەڵێ. بۆچی فەرموویەتی نەبیل ئەمین، اطلب العلم ولو بالصین، نێر و مێ لەم حەدیسە فەرقی نییە، گەر مەلا نەهی لێ کرد دینی نییە. حاجی بە نەخوێندەواری زۆربەی نەتەوەکەی زۆر دڵتەنک بوو. زۆری پێ ناخۆش بوو کە دەیبینی زۆر لە خوێندەواری کوردی سەردەمی خۆی وەک پێویست بایەخ بە زمانی خۆیان نادەن. لەم ڕووەوە دەڵێ، هەر کوردە لە بەینی کوللی میللەت، بێ بەهرە لە خوێندن و کتابات، بێگانە لە تەرجومەی زوبانی، ئەسراری کتێبی خەلقی زانی، یەکسەر عولەما درشت و وردی، ئوستادی خەتن لەم سێیانە، وەکی دی لە زمانی خۆی نەزانە. عوسمانیە داگیرکەرەکانی کوردستان بۆ ئەوەی بەسەر نەتەوەی کوردا زاڵ بن، بێجگە لە بەکارهێنانی هێز و ئایین و فێڵ و درۆ و کوشتن، تا بۆیان کرابێ نەیانهێشتووە خوێندەواری و زانیاری لە کوردستاندا بڵاو بنەوە. تەکیە و خانەقایان لە کوردستان زۆر دەکرد بۆ ئەوەی کورد لە خوێندن و کار و پیشەی بە کەڵک دوور بخەنەوە. ویستویانە کورد نوقمی ئەفسانە و بیری نەدیاری و تەمبەڵی و تاریکی بێ. لە ڕێی هەندێ شێخەوە جەماوەری کوردستانیان بیر مردوو کردبوو. لە کاتی پێویستیش کراونەتە سووتەمەنی ئاگری جەنگەکانیان و دەوڵەتی خۆیانیان پێ پاراستووە. حاجی باسی ئەوەی کردووە کە چۆن هاوڵاتیان لە کار و پەیداکاری خراون و دوای شێخ و مشایەخ کەوتوون و بە تەمای ئەو بوون گوزەران بکەن و پاش مردنیش بچنە بەهەشت. لەم بارەیەوە وتویەتی. دەخیلی شێخ و مێخ مەبن ئەبەدا، هیچ کەسێ ڕزقی هیچ کەسێ نادا. عیشقبازی و هەوای دەروێشی میللەتی خستە فەقر و دەروێشی. حاجی ئاڕاستەی هاوڵاتیانی بۆ کارکردن کردووە و وتوێتی، بە قسەی سادە برسی تێر نابێ، عەمەلە عەیزەزی دین و دونیا بێ، ئاسنی سارد بە فوو نەرم نابێ، تەممەڵی کاری حیز و بێ خێرە، دەستی ماندوو لەسەر زگی تێرە. لەبارەی ئەوانەی کوردیان دواخستووە و تەگەرەی پێشکەوتنی بوون، فەرموویەتی. سەد شێخ و مەلا و میر و خانی، بۆ لەززەتی عەیش و زیندەگانی، لەو لاوە ئەوانە بە حیللەسازی، لەم لاوە ئەمان بە تەقڵەبازی، قۆڕیان بە هەموو وڵاتەوە دا، تا موڵک و ڕەعیە پاکی فەوتا. ئەحمەد موختاری جافیش 1896 بۆ 1935 نەخوێندەواری بە تەگەرەی پێشکەوتنی کۆمەڵایەتی کورد زانیوە. دەیزانی کورد بە ڕۆشنبیری پێش دەکەوێ و مافەکانی وەدەست دەهێنێ و دەڵێ. لە خەو هەستن درەنگە میللەتی کورد خەو زەرەرتانە، هەموو تەئریخی عالەم شاهیدی فەزڵ و هونەرتانە. بخوێنن چونکە خوێندن بۆ دیفاعی تێخی دوژمنتانە، هەموو ئان و زەمانێ عەینی قەڵغان و سۆپەرتانە. هەروەها فایەق بێکەس 1905 بۆ 1948 بایەخی بە لایەنی دەردە کۆمەڵایەتییەکان داوە. لە ڕووی هەندێ لایەنی نەرێییانەی هەڵوێستی کورد لە ناوخۆیدا بە زۆرڕەوییەوە باسی کردووە و دەڵێ، کورد ئەبەد ناگاتە مەقسەد نۆکەری بێگانەیە. دوودڵن پیسن لەگەڵ یەک بۆیە وا بێ لانەیە. میللەتێکن بۆ نەمانی یەکتری هەر هەوڵ ئەدەن، داخەکەم ورد و درشتی شێت و شەیدای ئانەیە. سەنعەت و عیلم و مەعریفە زەڕڕەیەک باوی نییە. هەموو نەتەوەیەک چاک و خراپی هەیە، زۆربەی نەتەوەی کورد پاک و دڵسۆزن، کەمینەیەکی نزم و نۆکەر نابنە نموونەی تێکڕای نەتەوەیەک. لە پاش دانا ئەوەی نەتەوەیەک بە ئاواتەکانی دەگەیەنێ هەر تەنها هۆکارە ناوخۆیەکان نییە، بەڵکو هۆکارە دەرەکیەکانیش یاریدەدەرن یان تەگەرەی ئەو مەبەستەن. لەلایەکی دی مرۆڤ بە سروشت بەرژەوەند خوازە، بەڵام نابێ بەرژەوەندی تایبەت بخرێنە سەروو بەرژەوەندی گشتی. بێکەس لایەنگری ئازادیی ئافرەت و خوێندن و کارکردنی کردووە، دژی پۆشین و ئارایشت و خۆڕازاندنەوەی ئاسایی بەدەر بووە. بەلای ئەو جوانی ئافرەت بە خوێندەواری و کارکردن و ژیرییەوە تەواو دەبێ و دەڵێ، نەسرین دەمێکە داخت لە دڵمە، گیرۆدەی بەندی ژیانت زوڵمە، وا من پێت ئەڵێم چونکە لە سەرمە، هەستە تێکۆشە تا خوێنت گەرمە، سەرپۆش فڕێدە چ وەعدەی شەرمە. ئەمڕۆ زەمانی عیلم و عیرفانە، عالەم شەو و ڕۆژ وا لە فەرمانە، فەرقی نێر و مێ نییە بیزانە، هەستە تێکۆشە تا خوێنت گەرمە، سەرپۆش فڕێدە چ وەعدەی شەرمە. قانع 1898 بۆ 1965 هۆنراوەی لە بواری کۆمەڵایەتیەوە زۆرە، هەندێ لە نموونەی هۆنراوە کۆمەڵایەتیەکانی ئەمانەن. ماڵ بەشکردنمان، بەری یەکیەتی، لەگەڵ قەڵەمەکەم، مازوو چنین لە لادێ، لە بارەی شێوەیەکی مارەبڕین ئەم پارچە هۆنراوەی دەخەمە ڕوو. کچ هاوار ئەکا ئەڵێ کاک مەلا، پەنام بۆ هانیت ئەی مەردی خودا. مەیڵن بمدەن بەم کابرا کەرە، نە ئەقڵ و زانین زۆر بێ خەبەرە. مەلا دێتە جواب دادە زۆر چاکە، پیاوێکی کاسبە زۆر نیەت پاکە، تمەز مامۆستا زۆر بە کوڵە بۆی پەلە پەلیەتی بۆ حەقەقی خۆی. زۆر هونەری کوردی دی هۆنراوەی کۆمەڵایەتیان هەیە لەبارەی بار و گیروگرفت و دیاردە و لایەنە کۆمەڵایەتیە دواکەوتوەکانمان. چیرۆکنووسانی کوردیش بە تایبەتی لە شەستەکانی سەدەی بیستەمەوە چیرۆکی کۆمەڵایەتیان نووسیوە و ڕەوش و دەردە کۆمەڵایەتییەکانیان دیاری کردووە و پتر جووڵەیان خستۆتە نێو کورد بۆ چارەکردنیان. لە خوارەوە وەک نموونە ئاماژە بە هەندێ لەو چیرۆکانە دەکەم. جەمیل سائیب، چیرۆکی لە خەوما. پیرەمێرد، چیرۆکی دوانزدە سوارەی مەریوان. عەلائەدین سجادی، چیرۆکی شاییەکەی ڕەشە خەجەلاو. حسێن عارف، چیرۆکی چای شیرین، چاڵی جەرگی پیرێژن. کاکە مەم بۆتانی، چیرۆکی تۆنێلی دەربەندەکە. محەمەد مەولوود مەم، چیرۆکی بێ وڵات نیم. حەسەن قزڵجی، چیرۆکی شەهیدی زوڵمە کفن و شۆردنی ناوی. محەمەد ساڵح سەعید، چیرۆکی شمشاڵی شوان. عەرەب شەمۆ، چیرۆکی ژینە بەختەوەر. محەڕەم محەمەد ئەمین، چیرۆکی ڕێگای ئازادی. جگەرخوێن، چیرۆکی ڕەشۆی داری. دکتۆر کاوس قەفتان، چیرۆکی بەڵام کوردم و خۆری ئاوا بوو. بێجگە لە سەدان چیرۆکی کۆمەڵایەتی کوردی دی، هەندێ لە بوێژرانی کورد شانۆنامەشیان نووسیوە، کە کراونەتە شانۆگەری تەلەفزیۆن و سەر شانۆ، کە ئەمانەی خوارەوە چەند نموونەیەکیانن. حەمە کەریم هەورامی، شانۆگەری فاڵچی. حەمە کەریم هەورامی، شانۆگەری ژن بە ژنێ. مەکی عەبدوڵڵا، شانۆگەری باوەژن خوا بناسە. دکتۆر جەمال نەبەز، شانۆگەری لالۆ کەریم. جەلیل زەنگەرە، شانۆگەری ژاڵە. تەڵعەت سامان، شانۆگەری مەرەزە. گۆران، شانۆگەری گوڵی خوێناوی ئاهەنگسازییە. فەتاح کەریم، شانۆگەری کچ و قوتابخانە. ژیر، شانۆگەری ئافرەت و نوشتە. لەگەڵ دەیان شانۆنامەی دی بە شێوەی نووسراو، نووسەرانی کورد لەبارەی لانە کۆمەڵایەتییەکانی نەتەوەی کورد نووسیویانە. ئەمانەی خوارەوە چەند نموونەیەکن. عەلائەدین سجادی، شانۆنامەی، گەشتێک لە کوردستاندا. عەلائەدین سجادی، شانۆنامەی کوردەواری. مەلا مەحموودی بایەزیدی، شانۆنامەی داب و نەریتی کورد. دکتۆر عەبدولڕەحمان قاسملۆ، شانۆنامەی کورد و کوردستان. بورهان قانع، شانۆنامەی بنچینە کۆمەڵایەتیەکان. عەبدولڕەقیب یوسف، شانۆنامەی بانگەوازێک. دکتۆر هیوا عومەر، شانۆنامەی دەرمانگەری کوردی. عێزەت ڕەشید، شانۆنامەی پەروەردەی کۆمەڵایەتی و نیشتیمانی. محەمەد مەلا کەریم، شانۆنامەی گەنجینەی فۆلکلۆری کوردی. ساڵح عەلی ساڵح، شانۆنامەی فۆلکلۆری یاریی وەرزشی. عەبدولحەمید ئەلبەکر، شانۆنامەی قوتابخانە مەڵبەندێکی کۆمەڵایەتییە. محەممەد مستەفا یەحیا شانۆنامەی گیروگرفتە پەروەردەیەکانی قوتابخانە. خالید حسێن شانۆنامەی کۆمەڵە تێکستی فۆلکلۆری کوردی. مستەفا نەریمان شانۆنامەی هەڵمەتی نەهێشتنی نەخوێندەواری. مەولود قادر بێخاڵی شانۆنامەی لە گەنجینەی کوردەواریدا. عەلائەدین سجادی شانۆنامەی ڕشتەی مرواری هەشبەرگە. مەحموود زامدار شانۆنامەی دەروازەیەک بۆ ئاواز و گۆرانی کوردی. محەممەد ڕوشدی دزەیی شانۆنامەی ژیانی دێهاتی. ئەمانە و سەدان نووسراوەی کۆمەڵایەتی کوردی دی، نووسەر و لێکۆڵیاری بیانیش لەوانە ڕووس و ئینگلیز و ئەڵمان و لە نەتەوانی دی لەبارەی ژیانی کۆمەڵایەتی نەتەوەی کورد نووسیویانە. ئەمانەی خوارەوە چەند نموونەیەکیانن. هینی هارۆڵد هانسن دەربارەی ژیانی ئافرەتی کورد نووسیویەتی. میمسیم لازارێڤ دەربارەی چەند کێشەیەکی ڕامیاری و ئابووری و کۆمەڵایەتی کورد نووسیویەتی. تۆما بوا دەربارەی ژیانی کوردەواری نووسیویەتی. ئەلف شامیلۆف دەربارەی حول المسائل الاقطاع البین الکرد نووسیویەتی. ئەمانە و زۆری دی. لە ماوەی ئەم 20 ساڵەی دواییدا زۆر پەیام و ماستەرنامە و دکتۆرانامە لە زانکۆکانی کوردستان و دەرەوەی لەبارەی کێشە و ڕەوش و دیاردە و گیروگرفت و پێکهاتە کۆمەڵایەتیەکانی نەتەوەی کورد نووسراون و بڵاوکراونەتەوە. ئەمە بێجگە لە وتار و لێکۆڵینەوەیەکی کۆمەڵایەتی زۆر کە لە گۆڤار و ڕۆژنامەکانی کوردستان و دەرەوە بڵاوکراونەتەوە. نموونەی ماستەرنامەی بواری کۆمەڵایەتی کوردستان لە زانکۆی سەڵاحەدین ئەمانەی خوارەوەیە. ئاسۆ ئیبراهیم عەبدوڵڵا، گیروگرفتە کۆمەڵایەتیەکانی ئافرەتی کورد، ماستەرنامە، زانکۆی سەڵاحەدین 1982. فازیل ئەحمەد محەمەد، گۆڕانی کۆمەڵایەتی و بەهایی لە شاری سلێمانی، ماستەرنامە، زانکۆی سەڵاحەدین 1989. لەبیری نەکەین کە زۆر نووسراوەی مێژوویی باری ئابووری و ڕامیاری کوردستان کەم و زۆر لە باری کۆمەڵایەتی دواون. ئەوانەی لەبارەی باری کۆمەڵایەتی کوردستان نووسراون وەک پێویست لێکۆڵینەوەی زانستی سەرجەمی لایەنە کۆمەڵایەتییەکانی نەتەوەی کورد نین، هەندێکیشیان لایەنی کۆمەڵایەتی نەتەوەی کوردیان بە ناتەواوی و کەموکورتی خستۆتە ڕوو. کەسێتی کورد، لاپەڕە 111. پێش ئەوەی لە کەسێتی کورد بدوێم، پێویستە بزانرێ کەسێتی چییە؟ کەسێتی مرۆڤ لە دەوروبەرە کۆمەڵایەتی و سرووشتەکەی پێک دێ و پێدەگا و قاڵبی خۆی وەردەگرێ، هۆکاری ڕەچەڵەکی و کۆمەڵایەتی و دەروونی پێکی دەهێنن. کەسێتی مرۆڤ بیر و بیرکردنەوە و کار و کردار و هەڵوێست و ڕەفتارێتی، خوو، ئادگار و تێکڕای هەڵسوکەوتەکانێتی. کەسێتی پێکهاتێکی ڕواڵەتی دەروونی کۆمەڵایەتییە. کەسێتی کەسێک یەکەیەکی تێکڕایە و پشک ناکرێ، شێوە و ڕادەی پۆشتەیی، لێوەشاوەیی و قسەزانی لە ڕواڵەتەکانێتی. ڕادەی گورجی زیرەکی، پلەی ئامادەیی فێربوون، کارامەیی و بەرهەمداری و کەڵک لە تواناکانێتی. ڕادەی هۆشیاری و ئاستی ڕۆشنبیرییەکەی، بیر و ڕەفتار و ژیرییەکەی، هیوا و ئامانجەکانی لە گەوهەرەکانێتی. چاکی و خراپییەکەی، ڕادەی مرۆڤایەتییەکەی دەردەخەن. چەندێتی پشت بە خۆبەستنی کار لە کەسان کردن و هەڵسوڕاندنی کاروبار لە هێزەکانێتی. ئەمانە لایەنی چاک و خراپی جۆری کەسێتی پێکدەهێنن. خوو سۆز و نیهاد، توانا و ئامادەیی و هەڵوێست لە نێو دەوروبەری کۆمەڵایەتی و سروشتی بە هۆی پەروەردە و فێربوون و کارکردنەوە لە منداڵییەوە دەست بە پێکهاتن دەکەن. مرۆڤ چەندەها دیاردەی کەسێتی هەیە کە لە سەرجەمی ئادگار و بیر و ڕەفتاری جیاوازی کەسان دەردەکەون، لەوانە، ڕەشبین، گەشبین، شەڕانی، ئاشتیخواز، خوێنڕێژ، بێوەی، کراوە، کۆمەڵایەتی، داخراو، گۆشەگیر، هەڵەشە، هێمن، ئاشکرا، مۆن، تووڕە، لەسەرخۆ، میان، سەنگین، دامێنپاک، دامێنپیس، سەرسەری، ڕەوشتبەرز، مەرد، نامەرد، دڵڕاگر، ڕووشکێن، گورج، خاو، زۆربەڵێ، کەمدوو، دڵنیا، دڵەڕاوک، باوەڕبەخۆ، هەست بە کەمیکەر، خۆبەزلزان، خۆشباوەڕ، گومانبەر، ژیر. گەوج، بلیمەت، گێل، قسەزان، بەستەزمان، ڕاستگۆ، درۆزن و ئەم شێوانە. بە وردبوونەوە لە کورد بۆمان دەردەکەوێ کە تێکڕای کەسێتی کورد کەسێتی بنچینەی کورد بەم شێوەیە، لە ڕووی ڕواڵەتەوە باڵای کورد میانە لە نێوان 160 بۆ 180 سانتیمەتردایە. ڕوخساری ڕووی هەرمێییە، تێکڕای چاوی کورد ناوەندی و کاڵە و ڕەنگەکەی هەنگوینی یان ئاسمانی یاخود سەوزی کاڵە، لوتی زۆری کورد بەرانییە. لە ڕووی بەرگەوە بەرگی نەتەوایەتی کورد گورج و توند و پۆشراو و ڕەنگینە. پاکی و مرۆڤایەتی و نیازچاکی لە ڕووی کورددا دەبینرێ. کورد بەد و شەڕانی نییە. لێرەدا مەبەست لە تێکڕای کوردە کە دەکرێتە پێوانە. بە شێوەیەکی گشتی کورد ئازان، گیانی یارمەتییان هەیە، ڕوویان خۆشە، میوانداری دەکەن، کۆمەڵایەتین، حەزی هاریکاری و هاوکارییان هەیە، ئەمەکدارن و خاوەن بەڵێنن، ڕاستگۆ و شەرم بەخۆن، سۆز و بەزەیی و نیهادیان هەن، زیرەکن و خێرا فێر دەبن، چنۆک نین، چاویان لە زەوتکردن و تاڵانکردن نییە، ئەمەش بەهۆی سروشتی کوردستانەوەیە، بەهۆی بەپیتی و سامانداری و ئاوزۆریی خاکی کوردستانە، کە وای کردووە نەتەوەی کورد هەر لە کۆنەوە چاوتێر بێ و چاوی لە داگیرکردنی خاکی نەتەوەی دی نەبێ. بەرامبەر بەو لایەنە چاک و ئەرێییانەی کەسێتی کورد، لایەنی نەرێی و کەموکورتیشی هەیە. لایەنە خراپ و نەرێیەکانی کەسێتی کورد زیانی خۆی و نەتەوەکەیەتی و بیانی و داگیرکەر سوودیان لێ وەرگرتووە و دەگەڕێتەوە بۆ هۆکاری باری ئابووری و دەسەڵاتی ڕامیاری و دواکەوتوویی پێکهاتنی کۆمەڵایەتی و نزمی ئاستی ڕۆشنبیری و کەمی هۆشیاری. زۆری کورد خۆخوازن، ساویلکە و خۆشباوەڕن، بە قسەی خۆش دەخەڵەتێن، لەگەڵ بیانی و دوژمن ئاشکران، بە گیانی یەکدی ئازا و ڕق ئەستوورن. خراپە و ستەمکاری دوژمن لەبیر دەکەن، ڕاژەی بیانی دەکەن، تووڕە و کەللە ڕەقن. لە دەروونی خۆیانەوە تەماشای بەرامبەریان دەکەن، بەو باوەڕەی کە ئەوانیش وەک خۆیان نیازپاک و حەز بە چاکە و پیاوەتی و مرۆڤایەتی دەکەن، کەچی لە زۆر بار و چۆنیەتی و هەڵوێستدا لە زۆر کات و شوێن و ڕووداودا پێچەوانە بووە. لایەنێکی دی کە هەر لە کۆنەوە خراپکاری کردۆتە چارەنووس و مێژووەکەی، توندی سۆزی باوەڕ و ئایینە بە ڕادەی گەمژەیی، توندڕەوی و زۆرڕەوی سۆزی ئایینی بۆ کەمی ڕۆشنبیری و نزمی ئاستی هۆشیارییەکەی دەگەڕێتەوە. ئەمە وای لە هەندێک کورد کردووە بکەونە دوای دوژمنە داگیرکەرەکانی کوردستان و ببنە داردەستیان دژی بەرژەوەندی نەتەوەکەیان. پاکی و ئاشتیخوازی و دڵچاکی کورد هەر وەکو پێشتر وتم بۆ پەروەردە و دەوروبەرەکەی دەگەڕێتەوە. کوردستان کە خاکی بەپیت و زۆر ئاو و پڕ سامانی کشتوکاڵ و ئاژەڵ و کانزایە، وایکردووە کورد چاوتێر بێ و پەلامار نەدا و تاڵانی و داگیرکردن نەکا. دلۆڤان بێ و بەزەیی بە نەدار و لێقەوماوە بێتەوە و چاکەیان لەگەڵ بکات. کورد پاکی و نیازچاکی لێ دەردەکەوێ، چاوی لە زەوتکردن و شتی بیانی نییە. ئازایی و باوەڕبەخۆکردنی کورد وای لێکردووە ڕێی فێڵ و ساختە و خەڵەتاندن نەگرێتە بەر، بەڵکو ئاشکرا بێ و نیازی لە ڕوو بێ. لەگەڵ دۆست و دوژمن کراوە بێ، ناخ و ڕووی وەک یەک بن. بێگومان ئەمە لەگەڵ بیانی و دوژمن و بەرامبەر ڕاست نییە. نابێ وەها بێ، چونکە ئەوان ئەوها نین بە پێچەوانەوەن. زۆر لە کورد بە هۆی خوێندەواری و زانیاری وەرگرتن و تاقیکردنەوە و بەسەرهاتی زۆر و شارەزایی پەیداکردن، ئێستا ئاستی هۆشیاریان بەرز بووەوە و لە ساویلکەییەوە بۆ خۆخوازی گواستویانەتەوە. هەرچەندە خۆخوازی لە ساویلکەیی باشتر و بەرزترە، بەڵام هەر هاووڵاتییەکی کورد بەرژەوەندی و چارەنووس و ئایندەی بە نەتەوەکەیەوە بەندە، دەبێ لە خۆخوازییەوە بۆ خۆ و نەتەوەخوازی بگوازێتەوە، ئەوسا سەرجەمی نەتەوەکەمان کەڵەهەنگاوی گەورە لە کاروانی پەرەسەندن و پێشکەوتندا دەنێ. لە خۆخوازییەوە بۆ خۆ و نەتەوەخوازی، لاپەڕە 114. لە ئەنجامی سەرنجدان و تێبینی کۆکردنەوە و لێکۆڵینەوەی دەیان ساڵ لەبارەی هاوڵاتیانمان و باری کۆمەڵایەتیمان، لێکدانەوەی بیر و ڕەفتار و هەڵوێستیان، بەراوردکردنیان لەگەڵ باری کۆمەڵایەتی نەتەوانی پێشکەوتوودا، گەیشتمە ئەم بۆچوونە و بیرۆکەیە لە بارەی باری بیر و بیرکردنەوە و. ڕەفتار و هەڵوێستی هاوڵاتیانمان لە ڕابردوو، ڕانەبرد و ئایندەدا. ڕەفتار و هەڵوێستی ڕۆڵانی کۆمەڵانی مرۆڤایەتی بە شێوەیەکی گشتی ئەم شێوانە وەردەگرن، ساویلکەیی، خۆخوازی، ڕووت، خۆ و نەتەوەخوازی، هەر یەک لەو شێوانە ئەنجامی چەند هۆکارێکە و پەیوەندییان بە ئاست و پەرەسەندن و پێشکەوتنی باری ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، ڕامیارییەوەیە. کۆمەڵگەی دواکەوتوو چەند ئابووری و باری کۆمەڵایەتی دواکەوتوو بێ، ئاستی ڕۆشنبیری و هۆشیاری نزم بێ، ڕۆڵەکانی گۆشەگیر و پەرشوو بڵاو بن، ژیانیان ساکار بێ و بە کەمی پێویستی ژیان ببەنە سەر، ئەوەندە ساکار و ساویلکە دەبن، بەرژەوەندی خۆیان بە چاکی و تەواوی نازانن، ژیریان لە چاویاندایە، ناچنە ناخی شت و ڕووداو و داکەوت، لێکدانەوە و شیکردنەوە و لێکۆڵینەوەیان زۆر کەمە. زۆری کورد تا شەستەکانی سەدەی بیستەم بە هۆی دواکەوتنی باری ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری و خراپە و ستەمکاری و نادڵسۆزی دەسەڵاتە داگیرکەرەکانی کوردستان، بیر و بیرکردنەوە و کار و کرداریان، هەڵوێست و ڕەفتاریان لە بارەی خۆیان و هاوڵاتیانیان و بیانی ساویلکانە بووە. لەگەڵ بیانی و دوژمن کراوە و ئاشکرا بوون. چاک و خراپ و دۆست و دوژمنیان وەک پێویست نەناسیوە و لە یەکدیان جیانەکردۆتەوە. ژیریان لە چاویاندا بووە، بێ بەرامبەر ڕاژەی کەسان و بیانیان کردووە. لێکدانەوە و شیکردنەوە و لێکۆڵینەوەیان کز بوون. بە شێوەیەکی بەجێ و وەک پێویست بیریان لە بەرژەوەندی خۆیان و نەتەوەکەیان نەکردۆتەوە. بە ژیانێکی کەم و ساکار قایل بوون، کە زۆری ڕۆڵانی کورد بەو شێوەیە بوون. ڕۆڵانی نەتەوە دراوسێکان و جیهانی سێیەم هەر ئەوها بوون. لە هەشتاکانی سەدەی بیستەمەوە بە هۆی گۆڕان و پێشکەوتنی باری ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، لەگەڵ بڵاوبوونەوەی زانیاری و شارەزایی پەیداکردن و بەسەرهات و تاقیکردنەوەی زۆر، بە زۆربوونی خوێندنگە و خوێندەواری لە کوردستاندا، کردنەوە و چاککردن و قیرتاوکردنی ڕێگە و دروستکردنی پرد، بڵاوبوونەوە و زۆربوونی هۆیەکانی ڕاگەیاندنی بیسراو و بینراو و خوێندەواری وەک ڕادیۆ و تەلەفزیۆن و چاپەمەنی، دامەزراندنی دەزگا و دامەزراو و ڕاژەکان و گەیشتنی بە هەموو لایەکانی کوردستان، ئەمانە وایان کرد ئاستی ڕۆشنبیری و هۆشیاری کورد بەرز بێتەوە. وردە وردە تێگەیشتن و ناسین و زانین چاک و خراپ لەیەک کردنەوە، جێی ساویلکەییان گرتەوە. وای لێ هات کە بەشێکی زۆری کورد لە جیاتی مانەوە بە ساویلکەیی بایەخ بە خۆیان بدەن و ڕێبازی خۆخوازی بگرنە بەر. هەرچەندە زۆربەی ڕۆڵانی نەتەوەی کورد لە ساویلکەییەوە گواستیانەوە بۆ خۆخوازی کە ئەمە گاڤە بەرەو پێش، بەڵام بەم ڕێباز و ڕەفتار و بیرکردنەوەیە ئاواتی نەتەوەی کورد نایەتە دی. چونکە تەنها ڕاژەی خودی کەسان دەکا. نەک سەرجەمی نەتەوە، هەروەها لایەنی خراپ و نەرێنی هەیە، ئەو هاوڵاتیە خۆخوازانە پێویستیان بە گۆڕان و کەڵابازێکی دی هەیە بۆ ئەوەی بگوازنەوە بۆ خۆ و نەتەوە خوازی. واتە بەرژەوەندی خۆیان بە بەرژەوەندی نەتەوەکەیانەوە ببەستنەوە و داینەبڕێنن لێی، گەیشتن بەو ئاست و کاروانگەیە بە ئاواتخوازی و نزا نایەتە دی. تا نەتەوەیەک لە مەیدانی ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری پەرەنەسێنێ و پێش نەکەوێ و پێنەگات، ناگاتە ئەو پایە بەرز و پێویستە. لێرەدا بێگومان سەروەری و سەربەخۆیی و دەسەڵاتداریی نەتەوەی دڵسۆز لەگەڵ پەروەردە و فێرکاری ئاڕاستە بۆ پەلەکردن لە گواستنەوە لە خۆخوازی بۆ خۆ و نەتەوەخوازی کاریگەر و گرنگن. لە کاروانگەی خۆخوازی کە زۆر لە ڕۆڵانی نەتەوەکەمان لەم سەردەمەدا پێیدا تێدەپەڕن، بەشێکی بۆ هەڵپەی پارە و هەبوونییە کە بە ڕادەیەکە ڕێبازی ناڕەوا و نادادوەریش دەگرێتە بەر بۆ دەستکەوتنی خێرا و زۆر و سامان پێکەوەنان، بێ گوێدان بە ئابڕوو و سەربەرزی و بەرژەوەندی نەتەوە و ئایندەی کوردستان، خۆیان تێر و دارابن گوێیان لە بەرژەوەندی گشتی نەتەوەکەیان نییە. ڕاستە ڕۆڵانی نەتەوانی پێشکەوتوو تا بڵێی بۆ خۆیان خۆخواز و بەرژەوەند خوازن، بەڵام لە هەمان کاتدا بەرژەوەندی نەتەوەی خۆیان دەوێ و لە بەرژەوەندی خۆیانی دانابڕن. خۆ و نەتەوە خوازن. زۆربەیان نەتەوەیی و نیشتیمان پەروەرن، بە دەگمەن ناپاکیان هەیە. هەرچەندە زۆر هەوڵی پارە دەدەن، بەڵام خۆیان و نەتەوەکەیان بۆ پارە نادۆڕێنن. جیاوازی تێکڕای سویدی و سویسری و ئەڵمانییەک بۆ نموونە لەگەڵ تێکڕای کورد لەم ڕووەوە ئەوەیە. کە ئەوان خۆ نەتەوە خوازن. کەچی کورد لەم سەردەمەدا خۆخوازی ڕووتن. زۆرمان دەوێ تا ئاستی ڕۆشنبیری و هۆشیاریمان بگاتە ئەو ڕادەیەی کە لە جیاتی ئەوەی تەنها هەوڵی خۆمان بدەین، هەوڵیش بۆ نەتەوەکەمان بدەین و لە یەکیان دانەبڕین. لێرەدا هاوڵاتی ڕۆشنبیر و هۆشیار نابێ چاوەڕوانی پێشکەوتنی کۆمەڵگەکەی بکات تا بگاتە ئەو کاروانگەیە، بەڵکو دەبێ بە بیری بەجێ و کار و کرداری سوودبەخش و ڕێنمایی بڵاوکردنەوە هەڵوێستی ببێ. گەیشتنە کاروانگەی خۆ و نەتەوەخوازی خێرا و ئاسان نایەتە دی. پەرەسەندن و پێشکەوتنی باری کۆمەڵایەتی و ئابووری و ڕۆشنبیری کوردستانی دەوێ. هەر هاوڵاتیەک کە بۆ خۆی ئازا و ڕەنجدەر بێ، وای لێ بێ ئەوەندەش بۆ بەرژەوەندی نەتەوەکەی گورد و پەرۆش بێ و هاوبەندی بەرژەوەندی خۆی بکات و لە یەکیان دانەبڕێ. گواستنەوەی کورد لە ساویلکەییەوە بۆ خۆخوازی ئەوە ناگەیەنێ کە بەرماوە و تۆوی ساویلکەیی لە بیر و ژیریان نەمابێ. خۆخوازی ڕووت بێ نەتەوەخوازی واتە کوردێک بەرژەوەندی خۆی بە بەرژەوەندی نەتەوەکەی نەبەستێتەوە لە ناوەڕۆکدا ساویلکەیە. ساویلکەیی و خۆخوازی و خۆ و نەتەوەخوازی ڕێژەیین و ڕەهانین. بیر و ڕەفتار و هەڵوێستی ئێستای کورد لە چاو پێش هەشتاکانی سەدەی بیستەم وای دەردەخا کە ساویلکە زۆر کەم بۆتەوە و نەتەوەکەمان پێی ناوەتە کاروانگەی خۆخوازییەوە. زۆری هەوڵ و بایەخیان بۆ خۆیانە. ئەمە ئاساییە و ڕۆڵانی نەتەوانی پێشکەوتووش ئاوهان، چونکە مرۆڤ بە سروشت بەرژەوەندخوازە. بەڵام ڕۆڵانی نەتەوەی پێشکەوتوو بەرژەوەندی نەتەوەی خۆشیان دەوێ و لە بەرژەوەندی خۆیانی جیا ناکەنەوە. ئەوەی بە توندی خۆی دێنێتە پێش و پێویستی ئێستا و ئایندەمانە، کارکردن و ڕەنجدانە بۆ خێراکردنی گەشە و پێگەیشتنی نەتەوەکەمان و گواستنەوەی لە خۆخوازییەوە بۆ خۆ و نەتەوەخوازی، ئەمەش ئەرکی هەموو هاوڵاتیەکی نەتەوەیی و دڵسۆزە. نۆشتنی خۆشی و چێشتنی ناخۆشی، ئازادی و ژێردەستی، چارەنووس و ئایندە، دارایی و نەداری، سەیران و گەشت و زەماوەند، وەی و بەسەرهات و تەنگانە، ئەمانە هەموو ڕۆڵانی نەتەوەیەک دەگرێتەوە. سەروەری و سەربەخۆیی، چەوسانەوە و ژێردەستی، تێکڕا و پێکڕایە بۆ گشتیان. هەموویان ڕۆڵە و پەروەردەی یەک نیشتیمانن. هی یەک خاک و ئاو و هەوان. خۆشی ببێ هەموویان دەگرێتەوە، ناخۆشیش هەموویان دەپێچێتەوە. یەک چارەنووس و ژیانی هاوبەش وا دەخوازێ کە بە هۆشیارییەوە ڕوو لە خۆ و نەتەوەخوازی بکەن. بەندی پێنجەم، لاپەڕە 119. هۆشیاری کۆمەڵایەتیمان، گرنگی ڕەوشت لە ژیانماندا، هاوچەشنی نەتەوایەتیمان، نەتەوایەتی نەک هۆزایەتی، هۆکارەکانی یەکنەگرتنی کورد. هۆشیاری کۆمەڵایەتیمان، لاپەڕە 121. هۆشیاری ناسین و زانینە، ئاگا و هەستکردنە، پێزانین و تێگەیشتنە. دانەوەی دەوروبەری کۆمەڵایەتی و سروشتە لە مێشکی مرۆڤدا لە ڕێی هەستەکانیەوە. هۆشیاری کۆمەڵایەتی زانین و تێگەیشتنە لە بارەی بار و پێکهات و دیاردە و گیروگرفت و پەیوەندیە کۆمەڵایەتیەکان. چەند کۆمەڵگە پێشکەوتوو بێ و زانینی لەبارەی کۆمەڵانی مرۆڤایەتی و کاروانگەی پەرەسەندن و پێشکەوتنیان ببێ، ئەوەندە ڕۆڵەکانی هۆشیاری کۆمەڵایەتیان دەبێ. هۆشیاری کۆمەڵایەتی لە خۆناسین و بەهای خۆزانینەوە دەست پێ دەکات. مرۆڤ دەبێ ئەوە بزانێ کە چەندین مافی سروشتی هەیە و نابێ زەوت بکرێن. مافی ژیان، مافی ئازادی بیر و کار، مافی خوێندن بە زمانی خۆ، مافی هەبوونی و خاوەنێتی، مافی دابینکردنی پێویستی، مافی سەودا و کڕین و فرۆشتن، مافی پراوەکردنی توانا و کارامەیی، مافی گەڕان و گەشت، مافی بڕیاردانی چارەنووس و ئەم شێوانە. ئەم مافانە هەموویان بۆ ژیانی کۆمەڵایەتی مرۆڤ بۆ دەربڕینی توانا و هێزی و وزەی بۆ کارایی و بەرهەمداری و سوودگەیاندن بە کۆمەڵگە پێویستن. هۆشیاری کۆمەڵایەتی ڕێز و بەهانانە لە نەتەوە و نیشتیمانی خۆ، کۆشش و ڕەنجدانە بۆ پێشخستن و پاراستن و بەرزڕاگرتنی نەتەوە. باوەڕهێنانە کە ژیان هەر خواردن و حەسانەوە و ڕابواردن و زایەند نییە، بەڵکو بەرهەمداری بیر و کاریشە. دروستکاری و شاکاری و داهێنانە، زانینی ماف و ئەرکە لەلایەن هاوڵاتیانەوە. هەستی بەرپرسیاری و هەڵوێست و وەستانە لە ڕووی ناڕێکی و ناکۆکی نێو کۆمەڵگا، دژی چەوساندنەوە و ژێردەستەییە، لەگەڵ ڕێکوپێکی و سەروەری یاسا و ڕێسایە. هۆشیاری کۆمەڵایەتی دانەوەی بوون و پێکهات و بار و ئاستی کۆمەڵایەتییە لە مێشکی مرۆڤدا. کار و بەرهەمهێنان و گۆڕینەوە و دابەشبوون و لەکارهێنانی شمەک و ڕاژە، تاقیکردنەوە و شارەزایی و زانیاری وەرگرتن و پەیوەندییە کۆمەڵایەتییەکان ئەو هۆشیارە پێکدەهێنن. لایەن و بەشەکانی ڕۆشنبیریش لە بیر، زمان، زانیاری، وێژە، هونەر، زانست، فەلسەفە، داناییزانی، داب، نەریت، بەهای کۆمەڵایەتی، ڕەوشت، کەلەپوور، باوەڕ و ئایین و شێوەی ژیان خۆیان لە هۆشیاری کۆمەڵایەتی دەدەنەوە، هەر لایەنە کەلێن و ئەرک و پێویستی کۆمەڵایەتی پڕ دەکاتەوە. نەبوونی یان کەمی هۆشیاری کۆمەڵایەتی لە نێو نەتەوەیەکدا لێقەومان و دەردێکی گران و گەورەیە. هۆشیاری نەتەوایەتی پتەو و کاریگەر نابێ ئەگەر هاتوو لەسەر بناغەی هۆشیاری کۆمەڵایەتی دانەمەزرابێ و لەوەوە پێک نەهاتبێ. ڕۆڵانی نەتەوەیەک بەهای ژیان نەزانن، ڕەنجی بۆ نەدەن و بەختکردنیان بۆی نەبێ، بەرەو باشی نەیگۆڕن و ئازادی و سەربەرزی وەدی نەهێنن، هەست بە چەوسانەوە و ژێردەستی و بارخراپی و کەموکورتی نەکەن، پێگەیشتن و گەشانەوەی هۆشیاری نەتەوایەتیەکەیان ئاسان نابێ. ئەگەر هۆشیاری کۆمەڵایەتی سەرەتا و بنچینەیی بێ، هۆشیاری نەتەوایەتی بەر و ئەنجامێتی. هاتوو یەکەمیان کز و تەسک بێ، دووەمیان نابزوێ و بەئاگا نایە. مێژووی کۆمەڵانی مرۆڤایەتی بۆمان دەردەخات کە هەر گۆڕان و گۆڕینێک لە بار و پێکهاتی ئابووری و کۆمەڵایەتی ڕووی دابێ، هۆشیاری کۆمەڵایەتیش پەرەی سەندووە و گۆڕاوە. بیروباوەڕ و دابونەریت و بەها کۆمەڵایەتییەکان دەستیان بە گۆڕان کردووە. ڕەوشتی کۆمەڵگە گۆڕاو و زانیاری پێشکەوتووە. هەروەها لایەنەکانی دی بەو شێوەیە دەگۆڕێن. ژیانی ئابووری بە هەموو لایەن و چالاکییەکانی بنچینە و سەرچاوەی هۆشیاری کۆمەڵایەتییە. بەڵگەش بۆ ئەمە ئەوەیە کە مرۆڤ پێش ئەوەی بایەخی بە ڕۆشنبیری دابێ، هەوڵی سازدانی پێویستییەکانی ژیانی وەک خۆراک و بەرگ و کەلوپەل و خانوو داوە. بۆ ئەم مەبەستە کاری کردووە و بەرهەمی بووە، باری ئابووری بنچینەیی دامەزراوە کۆمەڵایەتی و ڕۆشنبیری و ڕامیارییەکانە. لەگەڵ ئەوەشدا هۆشیاری جۆرە سەربەخۆییەکی لە ڕەوەنی کردەی دروستکاری و پێشکەوتندا هەیە. هەرچەندە پێشکەوتن و پەرەسەندنی هۆشیاری پەیوەندی بە باری ئابووری و کۆمەڵایەتییەوە هەیە و کارتێکەری یەکن، جاری وابووە لەگەڵ یەکدی نەڕۆیشتوون. وتمان پاش گۆڕان و گۆڕینی باری ئابووری کۆمەڵایەتی هۆشیاری کۆمەڵایەتی پەرە دەستێنێ و دەگۆڕێ. چەند پاش ئەوە ئەمە دەگەڕێتەوە بۆ چەند هۆکارێک، لەوانە، ماوە و ڕادەی مانەوە و خۆڕاگرتنی بیروباوەڕی کۆن. ڕادەی هەوڵی دەسەڵاتی پێشوو بۆ پاراستن و چەسپاندنی بەرژەوەندی و ڕامیاریەکەی، چەند لایەنە کۆنەکانی ڕۆشنبیری لە مێشکی ڕۆڵانی کۆمەڵگا دەمێننەوە. هۆشیاری کۆمەڵایەتی هەردەم دوای پێشکەوتنی بوون و پێکهاتی کۆمەڵگە ناکەوێ، جاری وابووە مرۆڤی بلیمەت و دانای هەڵکەوتوو بەر لە پێشکەوتنی کاروانی پەرەسەندنی کۆمەڵگە بەرنامە و بیردۆزیان داناوە. پێش ڕوودانی گۆڕانی ژیانی کەرەستەی کۆمەڵگا، نەخشە و ئامانجی دەیان ساڵی پێشکەوتنی داهاتوویان دیاری کردووە. چاک و دروست مەزەنە و هەڵسەنگاندنی ئایندەیان کردووە و بیردۆزیان بۆ پاش سەردەمی خۆیان داڕشتووە. کۆمەڵانی مرۆڤایەتی بە تایبەتی لەم سەردەمەدا لە یەک کاروانگە و ئاستی پێکهاتنی ئابووری و کۆمەڵایەتی نین. هەن سەدان ساڵ پێش کۆمەڵانی دی کەوتوون، بەو پێیە هۆشیاری کۆمەڵایەتی ئەو کۆمەڵگایانە وەک یەک و لە یەک ئاستدا نین. دەوروبەری سروشت بە ڕادەی سامانداریی سەرچاوە سروشتییەکان، لە لایەکەوە باری ئابووری، کۆمەڵایەتی، ڕامیاری، ڕۆشنبیری، لەگەڵ کارایی و چالاکی ڕۆڵانی کۆمەڵگە و بەرهەمدارییان لە لایەکی دی، هۆکاری پێکهێنانی جۆری کۆمەڵگە و هۆشیاری کۆمەڵایەتییەکەیەتی. کەمایەتیەکی نەتەوەی کورد ڕۆشنبیر و هۆشیارن، زۆرینەکەی ئاستی هۆشیاریان بە گشتی و هۆشیاری کۆمەڵایەتیان بەرز نیە، بەوپێیە تێگەیشتن و زانیاریان لە بارەی بار و هات و کاروانگە و دیاردە و دامەزراوە و پەیوەندی و گیروگرفت و کۆت و تەگەرە کۆمەڵایەتیەکان، کەسێتی کورد و لایەنە چاک و لاوازەکانی و ئەم بابەتانە کەم و کزن. هۆشیاری کۆمەڵایەتیمان دانەوەی بوون و پێکهاتی باری کۆمەڵایەتیمانە کە پێشکەوتوو هاوچەشنی تەواو و پتەو نییە. تا ئیمڕۆ هەندێ هۆز و هۆزگەری لە کوردستاندا ماون و لە بۆتەی نەتەوایەتی و شارستانیتا نەتواونەتەوە، ژێردەستی و چەوساندنەوە، هۆزگەری و ناوچەگەری و تیرەگەری و بازرگانیکردن بە ئایین لەگەڵ هەژاری و نەخوێندەواری و نەخۆشی. تەگەرەی پێشکەوتنی کۆمەڵگەی کوردستانن. زۆر لە کورد مافە سروشتیەکانی خۆیان کە نابێ زەوت بکرێن نازانن، لەوانە، مافی ژیان، مافی بڕیاردانی چارەنووس، مافی ئازادی و تا دوایی. ئایا چەند خۆمان دەناسین و بەهای خۆمان دەزانین؟ چەندمان بەرگری لە خاکی نیشتیمان و ناو و ئابووری نەتەوەکەمان دەکەین و ڕەنجی بۆ دەدەین و پێشی دەخەین؟ چەندمان هەست بە ژێردەستی و چەوساندنەوە و بارخراپیمان دەکەین؟ کە ژێردەستین و کوردستانی نیشتیمانمان داگیرکراوە، گرنگ ئەوەیە کە سەرجەمی هاوڵاتیانمان خۆیان بە ژێردەست دابنێن و خەباتی ڕزگاری بکەن. ئافرەتی کورد هەر لە کۆنەوە بە تایبەتی لە گوند شان بە شانی پیاو کاریان کردووە و بەرهەمیان بووە، لە شەستەکانی سەدەی بیستەمەوە بەهۆی خوێند و فێربوون و زانیاری و پسپۆڕی وەرگرتن زۆریان لە بواری فێرکاری و پەروەردە و نوژدەری و ڕاژەکانی دی کار دەکەن. ئیمڕۆ ئافرەتی کورد لە شووکردن، هەڵبژاردن و بواری دی ڕای خۆی هەیە. شیربایی، ژن بە ژنێ، زاوارە، ژن بەسەرهێنان، بەدووکەوتن، سووڕانەوە و ئەم شێوانە یان نەماون یاخود زۆر کەم بوونە. بەردەوام کار دەکرێ و ڕەنج دەدرێ بۆ ئەوەی ئافرەتی کورد بە تەواوی لە ماف و ئەرکدا لەگەڵ پیاو یەکسان بێ. ئایا چەند لە ئافرەتی کورد هەست بە ستەمکاری کۆمەڵایەتی و نایەکسانی دەکەن و چەندیان ڕەنج بۆ نەهێشتنیان دەدەن؟ گرنگ ئەوەیە ئافرەتی کورد ئەوەندە هۆشیاری کۆمەڵایەتی ببێ، هەست بە ستەمی کۆمەڵگە و دواکەوتوویی بیروباوەڕی بەشێکی بکات. لەگەڵ ئەوەی کە نەتەوەی کورد خاوەن دابونەریت و بەهای کۆمەڵایەتی چاک و بەرزە، لەوان، پیاوەتی، ڕاستگۆیی، مرۆڤایەتی، هاریکاری، دڵچاکی، میوانداری، ڕەندی، ئەمەکداری، چاکە و ئەم شێوانە، هی خراپ و دواکەوتووش لە نێو کوردا ڕەچاو دەکرێن وەک، تەممەڵی، درۆ، کات بەفیڕۆدان، تۆڵەسەندن، نوشتە و جادووکردن، ئەفسانە، کەڵەکەکردنی کەلوپەل، توندی سۆزی باوەڕ و ئایین کە داگیرکەران بۆ مەرامی خۆیان قۆستوویانەتەوە، ئایا چەند کورد هەست بەو لایەنە خراپانەی داب و نەریتیان دەکەن و ڕەنج دەدەن نەیانهێڵن و بەرەو چاکتر بیانگۆڕن؟ لە ڕووی باوەڕ و ئایینەوە زۆری کوردی مسوڵمان نوێژ بە زمانی عەرەبی دەکەن و زۆر هەڵەی تێدا دەکەن و زۆربەشیان تێیناگەن و لەبەریان کردووە، بایەخ بە ڕواڵەت و شێوەکانی پەرستن دەدەن، لە جیاتی بایەخدان بە گەوهەرەکەی لە خواناسی و ڕەوشتی بەرزی وەک، ڕاستگۆیی، دەستپاکی، پەیمان و بەڵێن بەجێگەیاندن، دڵسۆزی و ڕێکوپێکی لە ئەرک، جوانی ڕەفتار، نیشتیمانپەروەری، دوورکەوتنەوە لە ئەفسانە و پیرۆزیدان بە کەسان و گۆڕ و دار و دیوار و ئەم بابەتانە، سەدەی بیستەم کۆتایی هات و مەلایانی کورد تا ئیمڕۆ نەیانتوانیوە ڕێباوەڕێکی ئاینی سەربەخۆ دانێن، دەبوایە دەمێکی زۆر پێش ئێستا بە هەڵبژێرەیەکی گوڵبژێری ڕێباوەری خواناسیان بە زمانی کوردی دانابا، بانگ و دەستنوێژ و نوێژ و قورئانیان کردبانە کوردی، لە کاتێکدا هیچ دەقێک لە قورئاندا نییە ڕێی ئەمە بگرێ. لێرەدا پێویستە بوترێ کە هەندێ کەسان و لایەن لە ئێران قورئانیان وەرگێڕاوەتە کوردی و ئەو کۆتەیان شکاندووە، هەروەها دەبێ پێوتنی تەڵقین سەرگۆڕ بە کوردی بێ بۆ ئەوەی ئامادەبووانی زیندوو پەند لە مردن و ئەنجامی ژیان وەرگرن. پێویستە بەرنامەی خوێندن بۆ پێگەیاندنی مەلا لە کوردستان بگۆڕدرێ بە شێوەیەک ڕاژەی ڕێبازی خواناسی و زمان و کەلەپووری کوردی و کێشەی نەتەوایەتیمان بکا. هۆشیاری کۆمەڵایەتی بنچینەی هۆشیاری نەتەوایەتی و هۆشیارییەکانی دیکەیە. تا ئەو هۆشیارییە لە نێو کۆمەڵگەکەمان بە چاکی و فراوانی بڵاو نەبێتەوە، ئەوانی دی ناگەشێنەوە. دەبا بۆ خێرا گەشەکردنی بەرنامەمان ببێ و ڕەنجی بۆ بدەین. با لە خۆخوازییەوە بۆ خۆ و نەتەوەخوازی بگوازینەوە. گرنگی ڕەوشت لە ژیانماندا، لاپەڕە 127. کەسانی ناشارەزا کە بە تەواوی و زانستی لە ڕەوشت ناگەن، بە هەڵە وادەزانن کە ڕەوشت تەنها لە بارەی زایەندە مەردی و نامەردی دەگرێتەوە. کوردستانی ژێردەست و دابەشکراومان سەرەڕای زۆری سامان و سەرچاوە سروشتییەکانی ئابوورییەکەی لە دوایە، باری ڕامیاریمان خراپە و لە نێو گوشار و شەپۆل و چەوساندنەوەدایە. داگیرکەرانی کوردستان بەردەوام لە دژمان کار دەکەن و پلان دەگێڕن. نەتەوەی کورد خاوەن قەوارەیەکی ڕامیاری سەربەخۆی دانپێنراو نییە. سەرباری ئەوانەش ڕەوشتی کۆمەڵگاکەمان بەرەو خراپ دەڕوا. مێژوو بەزەیی نییە و بڕێنەرەوەیە. ئەو نەتەوەیەی یارمەتی خۆی نەدا مێژوو یارمەتی نادا. تا زووە بە فریای خۆمان بکەوین و بارەکانمان بە گشتی و ڕەوشتمان بە تایبەتی ڕاست بکەینەوە پێش ئەوەی هەرەس بێنین و نەتوانین هەستینەوە. کێشەی ڕەوشت زۆر گرنگە و کاریگەرە و شایستەی بایەخ و مەراق و پەرۆشییە. بای پەرۆشیمان بۆ گوزەران و ژیان، بۆ چارەنووس و ئایندەمان، دەبێ گرنگی بدەینە لایەنی ڕەوشت. لە پێناو بەرژەوەندی نەتەوەکەمان دەبێ ڕەوشتی بەرز پەیڕەو بکا. ڕەوشتی بەرز ستوونێکی کاریگەری پێشکەوتنی نەتەوەیە. ڕەوشتی بەرز مرۆڤایەتی مرۆڤە. نەتەوە بێ ڕەوشت چاک و بەرز تێکدەچێ و گەندەڵ دەبێ و هەرەس دێنێ. نەتەوە بێ ڕەوشتی چاک و بەرز تێک دەچێ و گەندەڵ دەبێ و هەرەس دێنێ. ڕەوشت لەگەڵ پێکهاتنی کۆمەڵانی مرۆڤایەتی پێکهاتووە. بە هۆی کار و بەرهەم هێنانەوە و لە ڕێی پەیوەندییە کۆمەڵایەتییەکانەوە پێویستی دیاری کردنی ماف و ئەرک، چۆنیەتی سەودا و ڕەفتار کردن لەگەڵ یەکدی بە پێی بەرژەوەند و باری کۆمەڵایەتی ڕامیاری، ڕۆشنبیری، لایەنە چاک و خراپەکانی ڕەوشت پێکهاتوون. ڕەوشت چەسپاو نییە و بە پەرەسەندن و گۆڕان و گۆڕینی پێکهاتی ئابووری کۆمەڵایەتی دەگۆڕێ. پێوانە و ڕێساکانی ڕەوشت لە کۆمەڵانی سەرەتاییدا بە شێوەیەکی گشتی تا ڕادەیەکی زۆر هاوچەشن بوون و سەرجەمی ڕۆڵەکانیان پەیڕەویان کردووە. بەڵام لە کاروانگەی دواتر لە ئەنجامی پەرەسەندن و پێشکەوتنی باری ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری ئەو کۆمەڵانە، هەڵپەی هەبوونی و پێکەوەنانی سەرمایە، دەسەڵاتخوازی و داروخوازی و هەلخوازی، زۆران و ناکۆکی و ناڕێکی ڕەوشتیان گۆڕی. بێگومان چینی دەسەڵاتدار بیروباوەڕ و دابونەریت و بەها کۆمەڵایەتییەکانی و ڕەوشتی خۆی بەسەر کۆمەڵگا سەپاندووە. ڕەوشت تەنها ڕێباز و پێوانە و ڕێسای ڕەفتاری کۆمەڵایەتی نییە، بەڵکو خوو زەمینەی پێکهاتی بیروباوەڕ و دەروونی هاوڵاتیانە. ڕەوشت لایەنێکی ڕۆشنبیری نەتەوایەتیە و کار لە ژیانە کۆمەڵایەتیەکەی دەکات. لە ڕێی ڕا و هەڵوێستەوە کار لە ئاست و شێوەی گوزەران و ژیانی ئابووری دەکات. ڕەوشت ڕاستەوخۆ پەیوەندی بە ڕامیاریەوە هەیە. هەر کار و هەڵوێستێکی ڕامیاری بە چاک یان بە خراپ بەهای ڕەوشتی وەردەگرێ. ڕەوشت ئاکاری پەیڕەوکردنی بیروباوەڕ و بەها کۆمەڵایەتیەکانە، ڕەفتار هەڵدەسوڕێنێ و هەڵوێست دەنوێنێ. ڕەوشت کارتێکراوی باری ئابووری، کۆمەڵایەتی، ڕامیاری، ڕۆشنبیریە. مرۆڤ بە پێی بەرژەوەندی و بیروباوەڕ و بەها کۆمەڵایەتیەکانی هەندێ ڕەوشت بە چاک دادەنێ و پەسەندیان دەکا، هەندێکیشیان بە خراپ دادەنێ و نایانەوێ، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە ڕەوشت پێوانەی چاک و خراپی نەبێ. ڕەوشت کۆمەڵێک ڕا و هەڵسوکەوت و ڕەفتار و هەڵوێستن. بکە و مەکەن. ڕەوا و ناڕەوان. ڕێدراو و ڕێنەدراون، بەپێی بەرژەوەند و بیروباوەڕەوە، بەپێی ئاستی ڕۆشنبیری و هۆشیارییەوە، بەپێی داب و نەریت و بەهای کۆمەڵایەتی پەیڕەو دەکرێن. حەز و ویست و باوەڕی هاوڵاتیان ڕەوشت دیاری دەکەن. ڕەوشت شێوەی سەودا و ڕەفتاری کۆمەڵایەتی ڕێکدەخا، ڕاستگۆیی، ڕێکوپێکی، دەستپاکی، پیاوەتی، بەزەیی، خۆشویستی، بەخشین، گیانی یارمەتی، هاریکاری، ئارام، سەربەرزی، دەروونبەرزی، مەردی، دادوەری و هاوتایەکانی شێوەی چاکی ڕەوشتن. لە لایەکی دی درۆ، دووڕوویی، چەوتی، پیسی، گەندەڵی، دڕی، خراپە، دڕندەیی، ڕق و قین، لەچەری، ڕژدی، خۆپەرستی ڕووت، مەڵۆسی، دەروون نزمی، خۆبایی، ستەمکاری، تۆڵە، نامەردی، زۆرداری، تاڵانکردن، زەوتکردن و ئەم چەشنانە لایەنی خراپی ڕەوشتن. ژیانی کۆمەڵگەیەک چەند ساکار و سروشتی بێ ئەوەندە ڕەوشتی ڕۆڵەکانی هاوچەشن و باشتر دەبێ. چەندیش باری ئابووری و کۆمەڵایەتی و ڕۆشنبیری و ڕامیاری پەرە بستێنێ و پێش بکەوێ ئەوەندە ڕەوشتیان ئاڵۆز و هەمەجۆر دەبێ و لەگەڵ پێشکەوتنی ژیانی کەرەستەیی تەریب ناڕوا. بەرژەوەندخوازی بەتینتر دەبێ و بە خراپ کار لە توخمە باشەکانی ڕەوشت لە ڕاستگۆیی و دەستپاکی و ئەمەک و پیاوەتی و هاریکاری و هاوچەشنەکانی دەکا. هەڵپەی دەسەڵات و دراو بە گوڕتر دەبێ و ڕەوشت دوا دەخا و بەها کۆمەڵایەتیەکان بەرەو خراپ دەگۆڕێ. بەڵام سەرەڕای ئەو ڕاستیانە، وڵاتە شارستانیە دیموکراتە پێشکەوتوەکان بە دەستور و سەروەری یاسایەکان و پەیڕەوکردنی دیموکراسی و ڕادەدانان بۆ ماف و ئەرک، ڕەوا و ناڕەوا، دروست و نادروست، بەجێ و بێجێ، دەستورێتی و دارستانێتی، یاسایەتی و نایاسایەتی و تا دوایی، ڕەوشتی بەرزیان پاراستوە. بەو شێوە کێشەی لادان لە ڕەوشتی بەرز چارە کراوە. بەرژەوەندی گشتی و کۆمەڵخوازی بەسەر خۆخوازی و هەوەس و ناڕەوشتی زاڵ کراوە. کەچی لە وڵاتی دواکەوتوودا هەوەس و سەرپێچی یاسا و دزی داهاتی گشتی و درۆ و ستەم و زۆرداری و بێ پێوانەیی و بێ نیهادی باون. زۆربەی هاوڵاتیانی باشووری کوردستان تا سەرەتای حەفتایەکانی سەدەی بیستەم پەیڕەوی ڕەوشتی چاک و بەرزیان دەکرد، بەڵام بەهۆی چەند هۆکارێکەوە کە خراپە و کردە و نەخشە گڵاوەکانی دەسەڵاتە داگیرکەرەکانی کوردستان لە سەروویانەوە ڕەوشت لە هەشتایەکانی سەدەی بیستەم بەرەو نزمی ڕۆیی. لێرەدا پێویستەوە بڵێین کە دیاردەی خراپبوونی ڕەوشت هەموو جیهانی گرتۆتەوە بەهۆی هەڵپەی دراو پەیداکاری. هۆکاری ئابووری و گرانی ناکۆکی و جەنگ بە خراپ کاریان کردە ڕەوشتی هاوڵاتیانمان. لە هەشتایەکانی سەدەی بیستەم دەسەڵاتی بەعسی داگیرکەر بە ڕووخاندنی هەزاران گوند و دەیان شارۆچکەی باشووری کوردستان و ئاوارەکردنی نزیکەی 2 ملیۆن و کوشتنی سەدان هەزار کورد، زۆری کوردیان لە کار و بەرهەمهێنان خست و کرانە لە کارهێنی ڕووت. نیشتەجێگرتنی کوردە ئاوارەکان لە گوندە کۆگراوگە زۆرەملێکانی بەعس، کە لە ڕاستیدا بەندیخانەی گەورە بوون و بە دڕکەزی و سەنگەری دوژمن گەماڕۆ درابوون و کشتوکاڵ و ئاژەڵداریان لێ قەدەغە کرابوون. زۆر بە خراپ کاری کردە ڕەوشتی زۆریان. هەندێ لەو کوردە ڕاگوزراوانە لە شەرمبەخۆیی و پشت بە خۆبەستن و چاوتێری و دەروونبەرزیەوە کرانە بێ چاووڕوو تەمابەر و دەست پانکەرەوە و چاوبرسی. بۆ بەخێوکردنی ماڵ و منداڵیان ناچار کران ڕێبازی خراپ بگرنەبەر کە پێشتر نەیاندەکرد. بەعسی داگیرگەر ڕەوشتی هەندێکیانی تێکدا. پەیوەندی کۆمەڵایەتی کوردی ئاوارە تێکدرا و لەیەکدی دابڕێنران. ئومێد و خۆشی و گەشی دەروونیان کزکران. دەسەڵاتی داگیرکەر بەهای کۆمەڵایەتی نزمی سەپاند. گەندەڵی بڵاوکردەوە. جڵەوی گوزەران و ژیان لەدەستیان سەنرا. هەرەسی بە ئابووری کوردستان هێنا. دەروونبەرزی و ڕەوشتی چاک وەک جاران نەما. ناکۆکی و شەڕە ناوخۆیەکانیش بە زۆر شێوە زیانی لە نەتەوەی کورد دا. دەسەڵاتی بەشە ئازادەکەی باشووری کوردستان لەت کرا. کاروانی ڕزگارکردنی کوردستانی دواخست. بێجگە لە زیانی گیانی و ماڵی زۆر بە خراپ کاری کردە باری کۆمەڵایەتی ڕەوشتی کورد. ڕزگاربوونی لە ژێردەستی و چەوساندنەوە و بێبەشی، دەستەبەرکردنی ئازادی و ماف، دابینکردنی گوزەران و ژیانی شایستە بۆ هاوڵاتیانمان، پەیڕەوکردنی دادوەری و سەروەری یاسا، بوونی پێوانە و تەرازوو و مەرج، یەکبوونی دەسەڵات و دروشم و دەنگ، نەهێشتنی سەرپێچی و خراپە، پەروەردەی چاک و ڕاگەیاندنی بەکەڵک، بەخۆداچوونەوە، چەسپاندنی بەهای کۆمەڵایەتی و ڕەوشتی بەرز، گواستنەوە لە خۆخوازییەوە بۆ خۆ و نەتەوەخوازی، ڕێباز و شێوازی دروستن بۆ دەربازکردنی نەتەوەکەمان لە زەنگاوی بەدڕەفتاری و ڕەوشتی خراپ. ڕەوشتی بەرز ڕێی یەکگرتن و وڵاتپارێزی خۆش دەکات، ئەرک بەجێگەیاندن بە ڕێک و پێکی و ماف وەدەستهێنان و پاراستنی نیشانەی ڕەوشتی بەرزە. ڕەوشتبەرزی خۆ نەدۆڕاندنە. مرۆڤایەتی و بەرزی بەهای ژیانە. شارستانێتی و ڕۆشنبیری پێشکەوتوو بێ ڕەوشتی بەرز دانامەزرێ. نزمی ڕەوشت نیشانەی گەندەڵی و سەرەتای کەوتنە. دەبا فریای خۆمان بکەوین و لە پێناو پاراستن و بەرزکردنەوەی ڕەوشتمان کار بکەین و بە خۆمانا بچینەوە. هاوچەشنی نەتەوایەتیمان، لاپەڕە 132. نەتەوایەتی داکەوت و پێکهاتێکی کۆمەڵایەتییە، هەست و بیروباوەڕ و بزافیشە. هۆکاری کۆمەڵایەتی، جوگرافی، مێژوویی پێکی هێناوە. نەتەوایەتی ژیان و گوزەران و پەیوەندییە کۆمەڵایەتییەکانی ڕۆڵانی نەتەوەیەکە. کە نیشتیمان و زمان و ئابووری و ڕۆشنبیری و مێژوو و پێکهاتی دەروونی هاوبەش و هاوبەندی کردوون. بەرژەوەند و چارەنووس، خۆشی و ناخۆشی، ڕابردوو و ڕانەبردوو و ئایندەیان یەکیانی خستووە. نەتەوایەتی هەستکردنە بەو داکەوتە و باوەڕهێنانە کە ژیانیان، شکۆ و سەربەرزی و ئازادییان، ماف و ئەرکیان لەبارەی خۆ و هاوڵاتیانیان بەیەکەوەن. نەتەوایەتی بیر و ڕەنج و بزافیشە لە پێناو ئاوات و ئامانجی نەتەوە. ڕزگارکردنیەتی لە چەوسانەوە و بێبەشی و دواکەوتن. کار و خەباتە بۆ ئازادی و کامەرانی پێشکەوتنی نەتەوە. هەرچی هاوچەشنییە وەک یەکی دەگەیەنێ. لە بواری نەتەوایەتیدا مەبەستمان لە هاوچەشنی ڕێکوپێکی پێکهاتی کۆمەڵایەتی نەتەوەیە. هاوهەستی و هاوبیروباوەڕیانە لە بارەی ئاوات و ئامانجیان. بەدەمەوەهاتنی ڕۆڵانی نەتەوەیە بۆ هاوژیان و چارەنووس و ئایندەیان. هاوئاستی هۆشیارییانە لە بارەی خواست و حەز و هەڵبژاردنی شێوەی ژیانیان، لە بارەی ڕادەی وەدەستهێنان و پاراستنی ماف و بەرژەوەندییان. ڕادەی ڕێکی و پتەوی هاوچەشنی نەتەوایەتی نەتەوان وەک یەک نین. چەند نەتەوەیەک لە ڕووی شارستانێتی و ڕۆشنبیرییەوە پێشکەوتوو بێ، ئەوەندە هاوچەشنییە نەتەوایەتییەکەی ڕێک و پتەو دەبێ. چەندیش لەو مەیدانەدا دواکەوتوو بێ، ئەوەندە هاوچەشنییە نەتەوایەتییەکەی ناڕێک و فشۆڵ دەبێ. بۆ نموونە هاوچەشنی نەتەوایەتی نەتەوانی ئەورووپا زۆر لەوانی نەتەوانی ئەمریکا و ئاسیا و ئەمریکای باشوور ڕێکتر و پتەوترە. ڕێکی و پتەوی یان ناڕێکی و فشۆڵی هاوچەشنی نەتەوایەتی نەتەوەیەک بۆ هۆکاری مێژوویی، ئابووری، ڕامیاری، ڕۆشنبیری و جوغرافی دەگەڕێتەوە. ئەگەر هاتوو ئەو لایەنانەی نەتەوەیەک پێشکەوتوو، ئەرێیی بن، بە چاک کار لە پتەوی هاوچەشنی نەتەوایەتیەکەی دەکەن. بە پێچەوانەی ئەوە، بێت و لەو ڕووانەوە خراپ بێ و تەگەرە بن، دەبنە هۆی ناڕێکی و فشۆڵی هاوچەشنیە نەتەوایەتیەکەی. لە ڕووی مێژوویەوە زۆر لایەن کاریان کردۆتە هاوچەشنی نەتەوایەتی نەتەوەیەک، لەوانە، ڕەوەن و کاروانگەی پێکهاتنی ئابووری کۆمەڵایەتیەکەی و ڕادەی پەرەسەندنی لە مێژوودا. زوو درەنگی سەربەخۆییبوونی یان کەمی و زۆری ماوەی ژێردەستی، ڕادەی بڵاوبوونەوەی زانیاری لە نێو نەتەوەیەکدا، ڕادەی پێشکەوتنی نەتەوەیەک لە مەیدانی شارستانێتیدا بە درێژایی مێژووەکەی. ئەو نەتەوەی کە پێکهاتی ئابووری کۆمەڵایەتیەکەی زووتر گەشەی کردبێ و پێشکەوتبێ، گاڤی خێراتر و زۆرتری نابێ، هاوچەشنییە نەتەوایەتیەکەی ڕێکتر و پتەوترە لە نەتەوەیەکی دی کە لەم ڕووەوە لە دواتر بێ. بۆنموونە ئەو نەتەوانەی کە پێشتر لە دەرەبەگایەتیەوە گواستویانەتەوە سەرمایەداری، پێکهات و هاوچەشنییە نەتەوایەتیەکەیان ڕێک و پێکترە لەو نەتەوانەی کە پەرەسەندنیان لە دواترە. لە لایەکی دی ئەو نەتەوەیەی کە بە درێژایی مێژوو یان بەشی زۆری مێژووی سەربەخۆیی بووبێت، دەسەڵات و ڕێبەری وڵاتەکەی لە دەست ڕۆڵانی دڵسۆزی خۆی بووبن، بە چاک کاری کردۆتە هاوچەشنی نەتەوایەتیەکەی. چەندین نەتەوەیەک ژێردەستی چێشتبێ و لەوەش خراپتر وڵاتەکەی دابەشکرابێ، ئەوەندە بە خراپ کاری کردۆتە هاوچەشنی نەتەوایەتیەکەی، نەتەوەیەک لە مێژوودا پەیوەندی بازرگانی زۆری لەگەڵ نەتەوانی دی بووبێ، پتر لە مەیدانی شارستانێتی و ڕۆشنبیری پێشکەوتووە و هاوچەشنی نەتەوایەتیەکەشی خێراتر و زۆرتر پێشکەوتووە. ئابووری وڵاتێک چەند بۆ ماوەیەکی زۆر ئابووریەکی سروشتی مابێتەوە، تەنها کشتوکاڵی و ئاژەڵداری بووبێ، ناوچەکانی بەپیت و زۆر ئاو و بایی خۆ بێ و پێویستیان بە یەکدی نەبووبێ، چاالکیە ئابووریەکانیان هاوبەند و پشتبەستی یەکدی نەبووبن، گوزەران و ژیانیان بەرژەوەند و پەیوەندی کۆمەڵایەتیەکانیان پەرش و لەیەکدابڕاو بوون و خراپ کاریان کردۆتە هاوچەشنی نەتەوایەتیەکەی. لەلایەکی دی دەرەبەگ و سەرەک هۆزی ئەو جۆرە وڵاتە بۆ پاراستنی سنووری دەسەڵات و بەرژەوەندیان سەرباری نەزانی و دواکەوتویان ئەوەندە بواری هاتوجۆ و تێکەڵی و سەودا و کڕین و فرۆشتن و گۆڕینی شوێنی دانیشتوانی دەرەبگایەتیەکەیان نەدابێ، هاوچەشنی نەتەوایەتیەکەی کز کردووە و دوای خستووە. پێچەوانەی ئەوانەش چەند ناوچەکانی وڵاتێک لە ڕووی ئابوورییەوە بۆ دابینکردنی پێویستیە کەرەستەیەکانی ژیان و گوزەرانیان پێویستیان بە بەرهەم و شمەک و هاوکاری یەکدی بێ، هاتوچۆ و تێکەڵی و گۆڕینەوەیان نەک هەر شمەکی کەرەستەیی دەبێ، بەڵکو لایەنە کۆمەڵایەتی و ڕۆشنبیری و نەتەوایەتیش دەگرێتەوە. ئەمانە هۆکاری سەرەکی یەکخستنی پێکهاتی دەروونی و پتەوکردنی هاوچەشنی نەتەوایەتییە. لەلایەکی دی جیاوازی زۆری نێوان ژیان و ئاستی شار و گوندی وڵاتێک هاوچەشنییە نەتەوایەتیەکەی کز دەکات. ئەم هاوچەشنییە لە باری ئەوهادا لە نێو شارییەکانی بەتینتر دەبێ لەوەی نێو گوندییەکانی. باری جوغرافی وڵاتێک سروشتی زەویەکەی کەم و زۆر کاردەکاتە ڕادەی هاوچەشنی نەتەوایەتی نەتەوەیەک. ئەو وڵاتەی ڕووبەرەکەی فراوان بێ ئاستی ڕۆشنبیری و هۆشیاری نەتەوەکەشی نزم دەبێ. ڕێگە و هۆیەکانی گواستنەوە و پەیوەندی کەم و دواکەوتوو بن، سەودا و تێکەڵی ڕۆڵانی ناوچەکانی لەگەڵ یەکدی زۆر نەبێ هاوچەشنیە نەتەوایەتیەکەی لاواز دەبێ. چەندیش وڵاتێک ڕووبەرەکەی تەسک بێ و شار و گوندەکانی نزیک یەک بن، هاوچەشنییە نەتەوایەتییەکەی پتەو دەبێ. لە لایەکی دیکەوە ئەو وڵاتەی دەشتایی بێ تەگەرەی سرووشتی وەک زریزە چیا و دەریاچە و زێ نەبێ یان کەم بێ، هاوچەشنییە نەتەوایەتییەکەی ڕێک دەبێ. چەندیش وڵاتێک سەخت بێ و ناوچەکانی بە تەگەرەی سرووشتی لە یەکدی دابڕابن، بە خراپی کار دەکاتە سەر هاوچەشنییەکەی. ئەمە بە تایبەتی لە سەردەمی کۆن، کە ڕێگە و پرد و هۆیەکانی گواستنەوە و پەیوەندی و ڕاگەیاندن نەبوون، یان خراپ و دواکەوتوو و لەسەرخۆ بوون و وا بووە. ئەو وڵاتەی کە ڕێگە و پرد و هۆیەکانی گواستنەوە و پەیوەندی ڕاگەیاندنی چاک و خێرا بن و هەموو ناوچەکانی بگرنەوە، ڕۆڵانی نەتەوەکەی لە هەر لایەکی بەیەکەوە هاوبەند دەبن، بیر و ڕەفتار و هەڵوێستان وەک یەک یان نزیک یەکدی دەبن، هەست و خواست و ئاواتیان بەیەکەوە دەلکێنن، هاوچەشنی نەتەوایەتیان پتەو دەبێ. لە مەیدانی ڕۆشنبیریدا لە ڕووی ئاستی زانیاری ڕادەی هۆشیاری، جیاوازی زۆر لە نێو دانیشتوانی ناوچەکانی وڵاتێکی دواکەوتوو بە تایبەتی لە نێو شاری و گوندییەکاندا هەیە. ئەم جیاوازییە بە خراپ کار لە هاوچەشنی نەتەوایەتی نەتەوەکە دەکات. چەند نەتەوەیەک لە مەیدانی ڕۆشنبیری پێشکەوتوو بێ، هاوچەشنییە نەتەوایەتییەکەی پتەو دەبێ، بە پێچەوانەی ئەمەش فشۆڵ دەبێ. ئەو نەتەوەی ماوەیەکی زۆر ژێردەستە بێ و وڵاتەکەی دابەش کرابێ، ڕۆشنبیری داگیرکەر کەم و زۆر کار لە ڕۆشنبیرییەکەی دەکا. ئەم ژێردەستییە هاوچەشنی نەتەوایەتی نەتەوەی ژێردەست لاواز دەکات. بە تایبەتی ئەگەر هاتوو ڕۆشنبیری دەسەڵاتی داگیرکەر لە ڕۆشنبیری نەتەوەی ژێردەست بەرزتر و پێشکەوتووتر بێ. داگیرکەر هەردەم هەوڵی سەپاندنی ڕۆشنبیریی خۆی بە تایبەتی زمانەکەی بەسەر نەتەوەی ژێردەست دەدا. ئەمە بێجگە لە بێبەشکردنی نەتەوەی ژێردەست لە زانست و پیشە سازیزانی پێشکەوتوو، بەکارهێنانی درۆ و فێڵ و خەڵەتاندن و گرتن و کوشتن و داپڵۆسین و تاڵانکردن و گەندەڵکردن و کوکە نانەوە دژی ڕۆڵەکانی. هاوچەشنی هەست و بیر، یەکبوونی ئاوات و ئامانج، ڕێکی و کۆکی ڕەفتار و هەڵوێستی ڕۆڵانی نەتەوەیەک، پێویست و بنچینەییە بۆ پتەوی یەکیەتی نەتەوایەتی. هەرچەندە پەروەردە و فێرکردن ئاڕاستە کاری خۆیان دەکەن، بەڵام نەتەوەیەک پێ نەگا و پێش نەکەوێ هۆزگەری و تیرەگەری و ناوچەگەری و بازرگانی ئایین بە تەواوی لە بۆتەی نەتەوایەتی نەتوێنەوە، ئاستی ڕۆشنبیری و ڕادەی هۆشیاری ڕۆڵانی بەرز نەبنەوە، هاوچەشنی نەتەوایەتیەکەی ڕێک و پێک و پتەو نابێ. لەگەڵ ئەوەی کە نەتەوەی کورد سەدان ساڵ لە مێژوودا ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ ژێردەستی بیانی بووە، لە سەدانی شازدەم بۆ بیستەمدا ژێردەستی تورکە عوسمانیەکان و فارسە سەفەویەکان بووە. لە پاش یەکەم جەنگی جیهانی 1914 بۆ 1918 بەڕیتانیا و هاوپەیمانەکانی کوردستانیان کردە پێنج بەش و نەتەوەی کورد ڕاستەوخۆ کەوتە ژێردەستی تورک و فارس و عەرەب. لەبەرئەوەی ڕۆشنبیری نەتەوایەتی ئەو نەتەوانە لە ڕۆشنبیری نەتەوایەتی کورد بەرزتر نین، نەیانتوانیوە بەسەری زاڵ بن. بەڵام زۆر مانەوەی کوردستان بە ژێردەستی و دابەشکراوی بە خراپ کاری لە هاوچەشنییە نەتەوایەتیەکەی کردووە. درەنگ دروستکردنی خوێندنگەی هاوسەردەم لە کوردستان، سەپاندنی زمانەکانی داگیرکەران تورکی و فارسی و عەرەبی وەک زمانی خوێندن و ڕێبەری و داد و بازرگانی بەسەر نەتەوەی کورد، زیانی بە هاوچەشنییە نەتەوایەتیەکەی گەیاندووە. لەلایەکی دی سەپاندنی ڕێباوەڕی سوننی بەسەر کوردی باکوور و باشوور و خۆرئاوا و کوردی خۆرهەڵاتی کوردستان و ڕێباوەری شیعیش بەسەر کوردی باشووری خۆرهەڵاتەکەی زیانیان لە پتەوی هاوچەشنیە نەتەوایەتیەکەی داوە. ئێستاشی لەگەڵ بێ شیعەگەری لای زۆری کوردی شیعە بەهۆی نزمی ئاستی ڕۆشنبیری و هۆشیاریان لە کوردایەتیان زاڵترە. چەند ڕۆشنبیری لە ناوچەکانی کوردستان پێش بکەوێ، ئاستی هۆشیاری دانیشتوانیان بەرز بێتەوە، ئەوەندە هاوچەشنی نەتەوایەتی کورد ڕێک و پێکتر دەبێت. زمان کە مەرجێکی بوونی نەتەوایەتی و بەشێکی گرنگی ڕۆشنبیری نەتەوایەتییە، پێویستە ڕاژە بکرێت و بایەخی زۆر بدرێتێ. کار بکرێت بۆ تێکەڵکردن و نزیککردنەوەی شێوازە کوردییەکان بە تایبەتی شێوەزاری کرمانجی باکوور و شێوەزاری کرمانجی ناوەند کە بوونەتە زمانی وێژەیی. بەهۆی ئەوەی زۆری کورد بە شێوەزاری کرمانجی باکووری دەدوێن، دەبێت پتر سوود لە وشە و زاراوەکانی وەربگیرێت. کام وشە و زاراوەی شێوەزارێکی کوردی باشتر و کورتتر و خۆشتر بێ، ئەوە بەکاربهێنرێ. بۆ نموونە وشەی بزاڤ، گاف، نووچە، کە هی شێوەزاری کرمانجی باکوورن، لە وشەی بزووتنەوە، هەنگاو، دەنگ و باسی شێوەزاری کرمانجی ناوەند باشتر و کورتتر و خۆشترن. ئەمانە لە پاڵ زۆر وشەی دیکەی باکووری وەک مرۆڤ، تاڤگە، ئاڤان، ڤیان، ئەڤین، ژوان، پەیڤین، هێژا، هاڤڕکێ، ژێ تا دوایی بەکاریان بهێنن. بە مەبەست تێکەڵکردن و نزیککردنەوە و کەمکردنەوەی جیاوازیی شێوەزارە کوردییەکان. بۆ ڕاژەکردنی یەکزمانی وێژەییمان چەند بکرێ ئەو وشانە بەکاربهێنین کە پیتی ڤ و ژیان هەن لەبەر دوو. یەکەمیان دەنگەکانیان خۆش و مۆسیقین، دووەمیان وشەکانی باکوور ئەو پیتانەیان زۆرە. ئەوەی ڕاژەی ڕۆشنبیری نەتەوایەتی و یەکبوونی پێکهاتی دەروونیمان بکا زۆر تێکەڵی ڕۆڵانی ناوچەکانی کوردستانە بە زۆر شێوە، لەوانە، زۆرکردنی چالاکیی بازاڕکاریی کڕین و فرۆشتن لە نێوانیاندا، پەرەپێدانی هاتوچۆ و گەشت و گوزار بۆ ناوچەکانی یەکدی، سازدانی ئاهەنگ و کۆڕی ڕۆشنبیری و هاڤڕکێی وەرزشی لە نێو هاوڵاتیانی ناوچەکانی پترکردنی خزمایەتی بە هاوسەری لە نێو دانیشتوانی ناوچەکانی ئەمانە و هاوجۆرەکانی هاوبەندی کورد بەتین دەکەن. پەروەردە و فێرکردن و ئاڕاستە بۆ پێگەیاندنی ڕۆڵانی نەتەوە کاری خۆیان دەکەن، هۆشیاری و هاوچەشنی نەتەوایەتی بە ڕۆشنبیری نەتەوایەتی پتەو دەکرێن. ئەوها بکرێ کە سەرجەمی هاوڵاتیان بەها و گرنگی ئازادی و خۆشی بزانن، لە هەمان کاتدا هەست بە چێشتنی ئازار و چەوسانەوە و ناخۆشی هاوڵاتیانیان بکەن. نیشتیمان لایان بەرز و پیرۆز بێ و ڕەنجی بۆ بدەن و کاری بۆ بکەن و بەخت کردنیان ببێ بۆی. هاوڵاتیان ئەو ڕاستیە بزانن کە بەها و ڕێزی کەسێتیان بە بەها و ڕێزی کەسێتی نەتەوەکەیانەوە هاوبەندە، فێربکرێن لە ئەرکیان ڕێک و پێک بن و بۆ مافەکانیشیان خێرا و وێرا بن. لە خۆخوازیەوە بۆ خۆ و نەتەوەخوازی بگوازینەوە. ئەوەی لە دەستمان دێ بیکەین لە پێناو یەکێتی و پتەوکردنی هاوچەشنی نەتەوایەتیمان چاک پەروەردەکردنی منداڵەکانمانە بە کوردایەتیەکی پوخت و ڕۆشنبیری نەتەوایەتی. ئەوەی پێمان دەکرێ بڵاوکردنەوەی هۆشیاریە و وریاکردنەوەی نوستوانە. ڕووناککردنەوەی مێشکی تاریک بیرانە. نزیککردنەوەی بیروباوەڕە جیاوازەکانە لە کوردایەتی. نەتەوایەتی نەک هۆزایەتی، لاپەڕە 139. هۆزگەری کاروانگەیەکی دواکەوتووی پێش نەتەوایەتییە، ناوچەگەری تەگەرەی نیشتیمان پەروەرییە. لە سەردەمی کۆندا ژمارەی دانیشتوانی وڵاتێک زۆر کەم بووە. لە سەرەتا مرۆڤ هۆبە هۆبە پەرش و بڵاو ژیاون. ژیانیان ساکار بووە و بە شێوەی کۆمەڵەیەتی سەرەتایی ژیاون. ئابووری سروشتی و سەرەتایی بووە. نەخوێندەواری و ئەفسانە و دواکەوتن و هەژاری و نەخۆشی باو بوون. دەسەڵات لە دەست سەرەک خێڵ و ئاخوند بووە. لەم سەردەمەدا کۆمەڵگە و ژیانی کۆمەڵایەتی فراوان و ئاڵۆز بووە. باری ئابووری، کۆمەڵایەتی، ڕامیاری، ڕۆشنبیری پەرەیان سەندووە و پێشکەوتوون. زۆر لە کۆمەڵانی مرۆڤایەتی لە ئابووری سروشتیەوە گواستویانەتەوە ئابووری بازرگانی، دارایی، ڕاژەکاری، پیشەسازی، کشتوکاڵی پێشکەوتوو. لە هۆزی ئابووری سروشتی بۆ نەتەوایەتی شارستانی ئابووری پێشکەوتوو. لە ڕۆشنبیرییەکی سەرەتایی دواکەوتوو بۆ ڕۆشنبیرییەکی تەواو و ئاست بەرز. لە دروستکاری ساکار بە دار و گڵ و کەرەستەی سەرەتایی بۆ ئاوەدانکردنەوە بە نەخشە و ئەندازیاری و ئامێر و بگێڕی کانزایی و پیشەسازیزانی و کەرەستەی دروستکاری پێشکەوتوو. چەند هۆکارێک کۆمەڵانی مرۆڤایەتی پێکهێناوە، جیاوازی جۆر و ئاستی ئەو هۆکارانە، جیاوازی دەوروبەری سروشتی و کۆمەڵایەتی کۆمەڵگەی جیاوازی پێکهێناوە. دەوروبەری سروشتی نەتەوەن لە ڕووی خاک و ئاو و هەوا و گەرمی و ساردی و سامانداری کانزا و سەرچاوە سروشتییەکان وەک یەک نین. بێجگە لەوانە، نەتەوان هەموویان وەک یەک تووشی داگیرکردن و شاڵاوی دوژمن و دراوسێی دڕ و خراپ و دواکەوتوو نەهاتوون. وەک یەک لە لایەن بیانییەوە بەربەرەکانێ نەکراون و کۆت و تەگەرەی پێشکەوتنیان بۆ دروست نەکراوە و دابەش نەکراون. کۆمەڵانی مرۆڤایەتی لەم سەردەمەدا لە یەک کاروانگەی پێکهاتی ئابووری کۆمەڵایەتی نین، هەر سەدان ساڵ پێش کۆمەڵگەکانی دی کەوتوون. دەوروبەری سرووشتی، خاکی بەپیت و ئاو و هەوای ساز، سامانی کشتوکاڵ و کانزا و سەرچاوە سرووشتییەکان، هەند و جۆری بەرهەمهێنان و چالاکی بازرگانی، سەربەخۆیی و دەسەڵاتی نیشتیمانی دڵسۆز و ڕۆشنبیری پێشکەوتوو بەشداری گەورە لە پێشخستنی شارستانێتی و کۆمەڵگە دەکەن. پێکهاتی کۆمەڵایەتی نەتەوەی کورد لەم سەردەمەدا بەم شێوەیە، سەرجەمی کۆمەڵگەی کوردستان پوخت شارستانی نییە، بەڵکو کۆمەڵگەیەکی شارستانی هۆزییە، هەرچەندە زۆری هۆزەکانی لە بۆتەی نەتەوایەتی و شارستانێتی تواونەتەوە، بەشێکی وەک هۆز ماوەتەوە. ئەو هۆزە کوردستانیانەی کە تا ئێستا بە تەواوی نەتواونەتەوە بە پەرەسەندن و پێشکەوتنی شارستانێتی و ڕۆشنبیری لە ناوچەکانیاندا بەرەو هەڵوەشانەوە دەچن. ژمارەی ئەو هۆزانەی کە لە باشووری کوردستان نەتواونەتەوە بە پەنجەی دەست دەژمێرێن. پتەوی و هاوبەندی جارانیان نەماوە و وردە وردە بە بڵاوبوونەوەی خوێندەواری و زانیاری و کردنەوەی ڕێگە و دروستکردنی پرد و گەیاندنی پەیوەندی و بەکارهێنانی هۆیەکانی گواستنەوە و سازدانی ڕاژەکانی دی بۆ ناوچەکانیان و دامەزراندنی ڕۆڵەکانیان بە فێرکار و نۆژدەر و کشتوکاڵی و ئەندازیار و کارمەندی دی، ئەوسا تەزووی شارستانێتی و نەتەوایەتی دەیان پێچێتەوە. سەرۆک هۆز و دەرەبەگی کورد کە سەدان ساڵ چینی دەسەڵاتدار بوون، بە هۆی نەخوێندەواری و دواکەوتنی زۆربەیان نەک هەر نەیانزانیوە ڕاژەی نەتەوەی کورد بکەن و کوردستانی نیشتیمانیان پێش بخەن، بەڵکو وەک پێویست و شایستەی ژیانی شارستانی و پێشکەوتوو ڕاژەی خۆشیان نەکردووە. تەنانەت هەندێکیان لەبەر گەمژەیی و ساویلکەیی و نەزانی نۆکەر و داردەستی داگیرکەرانی کوردستان بوون. وەرزێر و جووتیاری کوردیان چەوسانۆتەوە و کردوویاننەتە سووتەمەنی جەنگەکانی کاربەدەستانیان. لە لایەکی دی ناکۆکی و شەڕەکانی نێوخۆیان باری کوردی دواکەوتووتر و ئاڵۆزتر و گرانتر دەکرد. شار و شارستانێتی، نەتەوە و نەتەوایەتی تا دامەزراندن و پێکهاتن و گەشەیان کردووە، گەشاونەتەوە بە چەندین سەردەم و کاروانگە تێپەڕیون. لە هۆبە هۆبەوە بۆ خێڵ و هۆز پێکەوەنان، لە نیمچە کۆچەرییەوە بۆ نیشتەجێبوون، وردە وردە گوند گەورە بوون و هەندێکیان بە فراوانبوونیان بازاڕ و پیشە و کاریان لێ پەیدا بوون و بوونەتە شارۆچکە. هەندێ شارۆچکەش لە ئەنجامی گەورەبوون و پێشکەوتن بوونەتە شار. کاروانگەی شارستانێتی و نەتەوایەتی کاروانگەیەکی پێشکەوتووی پەرەسەندنی مرۆڤایەتییە. هەرچی هۆزگەرییە کاروانگەیەکی دواکەوتووی پێش شارستانێتی و نەتەوایەتییە. لەگەڵ ئەم ڕاستیەشدا هاوڵاتی ئەوتۆمان هەیە بەهۆی دواکەوتن و نەزانی شانازی بەوە دەکات کە هۆزگەرە. ئەوانەی کۆت و تەگەرەن لە ڕێی شارستانێتی و نەتەوایەتی و پێشکەوتن ئەمانەن. هۆزگەری، ناوچەگەری، تیرەگەری، بازرگانی ئایین، نەخوێندەواری، هەژاری، نەخۆشی، گەندەڵی، تەمبەڵی و هاوشێوەکانیان. شارگەری و ناوچەگەری کاروانگەیەکی دواکەوتووی پێش نیشتیمانپەروەری و نەتەوایەتییە. هاوڵاتی خۆخوازی ئەوتۆ هەیە بەهۆی بیرتەسکی و ئاسۆتەنگییەوە شارگەری یان ناوچەگەری دەکات. کە زیان بە نەتەوە و نەتەوایەتی دەگەیەنێ. لە لایەکی دی تیرەگەری کە لە نێو کورددا شێوەی توندڕەوی وەرنەگرتووە، تەسکی بیر و باوەڕ دەردەخا و تەگەرەی یەکبوونی کوردە لە ڕووی بیری نەتەوەیی و یەکبوون و ڕێکخستنی ڕیزەکانی. جۆرە دابڕانێکی هاوڵاتیانە لە یەکدی بە هۆی جیاوازی ڕێ باوەڕەوە کە زیان لە نەتەوایەتیەکەیان دەدا. لە ڕووی باوەڕەوە نەتەوەی کورد موسوڵمان و ئێزدانی و مەسیحی هەن. موسوڵمانەکانی سوننی و شیعەن. هاوڵاتی خوێندەوار و تێگەیشتووی کورد بایەخ بەو جیاوازییە نادا و جیاوازی لە نێو هاوڵاتیان مانا ناکا. ئەو ناوچانەی کوردستان کە ئاستی ڕۆشنبیری و هۆشیارییان بەرز نەبن، بە خراپ کاری کردۆتە ڕەوەنەی بزافی ڕزگاری کردنی کوردستان. بۆنموونە شیعەگەری لە کرمانشا و ئیلام و لوڕستان و دەرسیم و شوێنی دی کەم و زۆر هاوڵاتی ساویلکە و ناهۆشیاری لە کوردایەتی دوورخستۆتەوە و تیرەگەرییەکی زاڵترە و تەگەرەی یەکگرتنی سەرجەمی کوردە، هەر بۆیەش دەبینین کوردایەتی وەک پێویست لەو ناوچانە پەرەی نەسەندووە. شیعەتیان بەسەر کوردایەتیان زاڵە. چەند ئاستی ڕۆشنبیری نەتەوەیەک بەرز بێ و. ڕۆڵەکانی هۆشیار بن ئەوەندە کاریگەری جیاوازی باوەڕ و ڕێباوەڕ کەم و تەسک دەبێ. بازرگانیکردن بە ئایین و بەدواکەوتنی بیانی تەگەرەی شارستانێتی و نەتەوایەتی و بەشێکی نەتەوە دادەبڕێ. ئەم بازرگانیکردنە دیاردەیەکی کۆمەڵایەتی باوەڕی توێژێکی تەمبەڵ و تەڵەکەباز و درۆزنی کۆمەڵگەیە کە زیان بە نەتەوە دەگەیەنێ. گەلانی سەرەتای توند پابەند و ملکەچی هۆزەکانی خۆیانن نەک هی سەرجەمی نەتەوەکەیان. لە سەردەمی پێش زاییندا دانیشتووانی شاری ئەثینا و سپارتای یۆنان بۆ نموونە ملکەچ و دڵسۆزی دەسەڵاتی شارەکانیان بوون. لە وڵاتی دی لەو ڕۆژگارانەدا دانیشتووان ملکەچی شا و میرەکانیان بوون. بۆ نموونە ڕۆمانەکان بۆ کیسرایەکانیان، فەڕەنسایەکان لە سەدەی شانزدەیەم ملکەچی شا شارلی پێنجەم 1364 بۆ 1380 بوون. لە ڕاستیشدا پێش سەدەی هەژدەم هەستی نەتەوایەتی دیار و جیا دەرنەکەوت و باو نەبوو. کەسان ملکەچی بەیەکداچوو تێکەڵیان بووە، ملکەچی ئایین و دەرەبەگ و کەنیسە بوون. کەمینەیەکی ئەوروپاییەکان بە تایبەت فەڕەنسایی و ئەڵمان و ئینگلیز نەتەوە و نەتەوایەتیان زانیوە و پابەندی بوون. کەسێکی وەک جان دارکی فەڕەنسایی 1412 بۆ 1431 کە ئافرەتێکی مەسیحی شاپەروەر بوو، خەباتی گەڕاندنەوەی شا شارلی حەوتەمی 1433 بۆ 1461 بۆ سەر تەخت دەکرد، نەک بۆ نەتەوە و نەتەوایەتی، نیشتیمانپەروەری و نەتەوەیی پاش سەدەی هەژدەم پەیدا بوو. نەتەوە پێکهاتێکی کۆمەڵایەتی، جوغرافی، مێژوویی، ڕۆشنبیری، دەروونییە. هاونیشتیمانی، هاوڕۆشنبیری، بەتایبەت یەکزمانی، هاوبەرژەوەند و هاوچارەنووسی، هاومێژووی و هاوپێکهاتی دەروونی هاوبەش ڕۆڵانی نەتەوەیەک یەک دەخەن و نەتەوایەتیان پێک دەهێنن و لە نەتەوانی دی جیایان دەکاتەوە. نەتەوایەتی دڵسۆزی و هاوبەندییە بە سەرجەمی نەتەوە نەک بە توێژێکی یان بە چینێکی یاخود بە بەشێکی وەک هۆز یان بە ناوچەیەکی نیشتیمان هاوبەندییە بە گشت نیشتیمان. نەتەوە و نەتەوایەتی بەری کەڵەکەبوون و پەرەسەندن و پتەوبوونی توخمەکانی پێکهێنانی نەتەوەیە کە هەزاران ساڵی خایاندووە. ڕاپەڕینە مەزنەکەی سەدەی شازدەیەمی ئەوروپا کە سەرەتا لە ئیتاڵیا دەستی پێکرد، ڕۆشنبیرەکانی بەشدارییەکی چاکیان لە ڕەوەنی پەرەسەندن و پێشکەوتنی کۆمەڵانی مرۆڤایەتی کرد. بوو بە هۆی گەشانەوە و دامەزراندنی دەوڵەتی نەتەوەیی. لە ئیتاڵیا کەسانی وەک دانتی 1265 بۆ 1321 و پترارک 1304 بۆ 1374 بایەخیان بە نیشتیمان پەروەری دەدا. لە سەرەتای سەدەی چواردەمدا ڕۆبەرت گلۆستەری ئینگلیزی لەبارەی وڵاتەکەی وتوێتی، وڵاتێکە دڵخۆش دەکا و خۆشترین وڵاتی جیهانە. شا هێنری حەوتەمی ئینگلتەرا 1485 بۆ 1509 ناوەندێتی بەهێزکرد و یاسای نەتەوایەتی دانا. لە ئیسپانیا جوان دی ماریانا 1536 بۆ 1624 یەکەم مێژووی ئیسپانیای بە زمانی ئیسپانی دانا. لە کۆتایی سەدەی شانزدەیەم لادی بەڕازیلی جوو، دوو ساڵ پێش شۆڕشی چواردەی تەمووزی 1789 ی فەڕەنسا لە بارەی مافی دیاریکردنی چارەنووس نووسیویەتی و دەڵێ، هەموو گەلێک سرووشت و مۆرک و هێزی خۆی هەیە کە تێیدا دەژی، مافی هەڵبژاردنی خوای خۆشی هەیە. لە ئینگلتەرا شۆڕشی کرۆمیول ئۆلیڤەر 1599 بۆ 1658 لە داستانێکدا بە ناوی گەلی هەڵبژاردە هەندێ توخمی مۆرکی نەتەوایەتی تێدایە. وشەی نیشتیمانپەروەر دەستی کردە دەرکەوتن، مەبەست ئەو کەسەیە کە نیشتیمانی خۆی خۆش بوێ و خۆی بۆ تەرخان بکات. بە واتایەکی دی ڕاژەی بەرژەوەندی گشتی بکا. فیختەی بیرمەندی نەتەوەی ئەڵمان 1762 بۆ 1814 لە ئاخاوتنێکدا بۆ نەتەوەکەی لە ساڵی 1807 دا وتوێتی، هاوڵاتی لە سەربەخۆیی نەتەوەکەیەوە نەمری خۆی دەبینێ. یۆنانیەکان لە ساڵی 1800 دا کۆمەڵی دۆستانی یۆنانیان بۆ دەرکردنی تورکەکان پێکهێنا. هەر ئەندامێکی ئەو کۆمەڵە ئەم سوێندەی دەخوارد. بە توندی قینم لەوانە دەبێتەوە. کە ستەمیان لە وڵاتەکەم کردووە، هەموو ڕێبازێک دەگرم بۆ ئەوەی زیانیان لێ بدەم، سوێند دەخۆم لە پێناویدا خۆم بەخت بکەم. بیر و بیرکردنەوەم لای نیشتیمانم بێ، خۆشی نەتەوەکەم پاداشتی ڕەنجەکانمە. سروودی گاریبالدی ئیتاڵی 1807 بۆ 1882 لە پێناو یەکیەتی وڵاتەکەی سکاڵا لە ستەم دەکا و دەڵێ. مێژوو ڕسوای کردووین چونکە دابەش بووین، دەبا لەسەر هیوای هاوبەشمان یەک بگرین. زمان کە مەرجێکی بوونی نەتەوەیە و بەشێکی گرنگی ڕۆشنبیری نەتەوایەتیە و لایەنێکی سەرەکی جیاکردنەوەی نەتەوانە لە یەکدی، ئەوروپایەکان زووتر بایەخیان بە زمانی نەتەوایەتی و پێشخستنی داوە. لە ساڵی 1450 دا خوێندن بە ئینگلیزی لە جێی زمانی لاتینی و فەڕەنسی لە ئینگلتەرا دەستی پێکرد. لە ساڵی 1539 دا لە فەڕەنسا بڕیاردرا کە زمانی فەڕەنسی لە جێی زمانی لاتینی بکرێتە زمانی وڵاتەکە. لە سەدەی 16 و حەڤدەمدا گەلانی ئەوروپا دەستیان کردە بەکارهێنانی زمانی نەتەوەیی خۆیان و زمانی لاتینی لە کەنیسە مایەوە. لە ساڵی 1694 دا ئەکادیمیای فەڕەنسا یەکەم فەرهەنگی زمانی فەڕەنسی دانا کە نیشانەیەکی گەشەی هەستی نەتەوایەتی بوو. ئینگلیز درەنگتر لە فەڕەنسایەکان دەستیان دایە بەکارهێنانی زمانی نەتەوەیی خۆیان لە نووسیندا. شێوەزاری هەرێمی ناوەندی خۆرهەڵات کە ناوچەی ئۆکسفۆرد و کامبریج و لەندەن دەگرێتەوە، بوو بە زمانی وێژەی ئینگلیز. فەڕەنسی و لاتینی وردە وردە ئاوا بوون. لە ساڵی 1388 بۆ یەکەم جار ویکلف لەگەڵ کەسانی دی مێژووی سەردەمی کۆنی وەرگێڕایە زمانی ئینگلیزی. لەو ماوەیەشدا دەستکرا بە خوێندنی زمانی ئینگلیزی و دەست لە فەڕەنسی هەڵگیرا. زمانی هاوبەش زمانی وێژەیی هاوبەندییەکی بەتینی ژیانی کۆمەڵایەتی نەتەوەیە. مرۆڤ کە لەدایک دەبێ نەتەوەی نییە، واتە هۆشیاری ڕەچەڵەکی نییە بەڵکو پەیدا کراوە. پەیداکردنی هۆشیاری نەتەوایەتی بەهۆی بڵاوبوونەوەی ڕۆشنبیری و پێشکەوتنی شارستانێتی بووە. نەتەوە و نەتەوایەتی شێوەی باوی ڕێکخستنی کۆمەڵگەیە لە سەردەمی نوێدا. چونکە ڕۆشنبیری ژیانی کۆمەڵایەتی نەتەوەی زۆر لە ژیانی خێزان و هۆز بەرزتر و گەورەتر کردووە. نووسینەکانی جان جاک ڕۆسۆ 1715 بۆ 1778 نموونەی ئەو نووسینانە بوون کە هەستی نەتەوایەتیان لە نێو گەلانی ئەوروپادا بڵاوکردەوە. پەلەیان لە ڕوودانی شۆڕشی فەڕەنسا و سەرهەڵدانی ناپلیۆن کرد. بزافی ڕۆشنبیری نەتەوایەتی و ڕاپەڕینەکان گۆڕانی گرنگی لە بواری بیردا هێنایە کایەوە. لەوانە، یەکەم، پتربوونی هۆشیاری وەک پێویستییەکی یەکبوونی نەتەوە. دووەم، هەڵوەشانی دەرەبگایەتی و کزبوونی ناوچەگەری و هۆزگەری. سێیەم، پێویستی دامەزراندنی دەوڵەتی نەتەوەیی. چوارەم، دانەوەی زمان و کەلەپوور لە ڕۆشنبیریی نەتەوایەتیدا. پەرەسەندن و پێشکەوتنی باری ئابووری کۆمەڵایەتی و پێگەیشتنی سەرمایەداری کۆتی دەرەبەگایەتی و چێوە تەسکە ناوچەییەکەی و هۆزگەری شکاند و بیر و ئاسۆی مرۆڤی کشاند تا وای لێهات سەرجەمی نەتەوە و هەموو لایەنەکانی نیشتیمانی گرتەوە. سروشتی سەرمایەداری پێویستی بە ئازادی کار و بەرهەمهێنانە، پێویستی بە گشت بازاڕەکانی نیشتیمان و بازاڕی دەرەوەش هەیە. لە چێوەی دەرەبەگایەتییەک یان ناوچەیەکی بچووکی هۆزێک نامێنێتەوە. سەرمایەداری پێویستی بە گشت کار و ڕەنج و هاریکاری هەموو هاوڵاتیانی وڵات هەیە. سەرمایەداری لە هۆکارە سەرەکییەکانی هەڵوەشاندنی دەرەبەگایەتی و هۆزگەرییە. هەروەها بوو بە هۆی نەهێشتنی زاڵی پەرستگە و پیاوانی ئایین بەسەر کار و بار و دەسەڵاتی ڕامیاری. نیمچە دەوڵەمەند و ڕۆشنبیران پشتیوانیان لە دەوڵەتی نەتەوەیی و ئازادی بازاڕ کرد، دڵسۆزی بۆ دەسەڵاتی نەتەوەیی بە نیشتیمانپەروەری دانرا. هاوڵاتیان بە هۆی نەتەوە و ڕێبازی نەتەوایەتی شاکاری و داهێنانیان دەبێ، هەست بە هاوبەندی بە نەتەوە و ئاوات و ئایندە دەکەن، بگرە بە هۆیەوە لە ناخی خۆیاندا هەست بە نەمری دەکەن. هاوڵاتیان بە هۆی نەتەوایەتییەوە وەک برا و خوشک لە پێناو وەدیهێنانی ژیانێکی شایستە و سەربەرز و کامەران دەتوانن ڕێز و پایە و ناوبانگ و هێز وەدەست بهێنن. هەروەها بەهۆیەوە بەو پەڕی جۆش و گوڕ و دڵسۆزییەوە خەباتی ڕزگارکردنی نیشتیمان و دروستکردنی و بەرگری لێکردنی دەکەن. یەکخستنی نەتەوە و نیشتیمان لە دەوڵەتێکی سەروەردا، بەهێزکردن و پێشخستنی نەتەوە و شکۆدارکردنی، بوار بۆ ڕاژەکردن و وەدیهێنانی سەربەرزی بۆ هاوڵاتیان پێکدەهێنن. هەروەها دەبنە ئامانج بۆی و لە پێناویدا دەژی و دەمری. ئەو ئامانجانە بۆ مرۆڤ مان و نەمرییە. نەتەوەپەروەری هەستی بەرز لە گیانیدا دەڕوێنێ و وا لە کەسان دەکات خۆیان لە سەرووی مرۆڤی ئاسایی دابنێن. نەتەوەپەروەری ترس نازانێ و مردن بە بەرگریکردن لە نیشتیمان و ئازادی نەتەوە بە سەربەرزی و نەمری دادەنێ. چەند بڵاوبوونەوەی خوێندەواری و زانیاری هەموو ناوچەکانی کوردستان بگرێتەوە، هۆیەکانی ڕاگەیاندن و پەیوەندی بگاتێ، ڕێگە و پردیان بۆ بکرێ، ڕاژەکانی فێرکاری و نۆژدەری و ڕێبەری و گواستنەوە و ئەوانی دی بۆ دابین بکرێت، پیشە و پیشەسازی و بازرگانی و دروستکاری و کشتوکاڵیان ببن، ڕۆڵەکانیان دامەزرێنن ئەوەندە خێراتر و زووتر ئەو هۆزانەی ماون، لە بۆتەی نەتەوایەتی و شارستانێتی دەتوێنەوە و هاوچەشنی نەتەوایەتیمان پتر دەبێ، ئەوسا ئەو هۆزگەرانەی کە ماون دەبنە نەتەوەیی و شارستانێتی، لە جیاتی ئەوەی پابەند و ملکەچی هۆز بن، دڵسۆز و ملکەچی سەرجەمی نەتەوەکەیان دەبن. مرۆڤ بۆی هەیە شانازی بە پێشکەوتنی نەتەوەکەیەوە بکات، لە ڕووی ئەوەی چەند لە مەیدانی شارستانێتی و ڕۆشنبیری گاڤی ناوە و ڕاژەی مرۆڤایەتی کردووە. شانازی بەوە بکات چەند هاوڵاتیانی بەرهەمهێن و کارامە و کاران، نەک بەوە بنازێ ڕۆڵەی هۆزێکە کە دەمێکە سەردەمی بەسەرچووە و نیشانەی دواکەوتن و جێمانە لە کاروانی پەرەسەندن و پێشکەوتن. هاوڵاتی دەبێ بۆ سەرجەمی نەتەوەکەی کار بکا نەک بۆ بەشێکی بچووکی کە بە دابڕاوی شتێکی ئەوتۆ وەدەست ناهێنێ شایەنی باس بێ. کوردی هۆشیار و شارستانی نیشتیمانپەروەر و وڵاتپارێز دەبێ نەک ناوچەگەر و شارگەر، نەتەوەیی دەبێ نەک هۆزگەر. دڵسۆزی و پابەندبوون و ملکەچی بۆ نەتەوە نەک بۆ هۆز، بۆ سەرجەمی نیشتیمان نەک بۆ ناوچە و شارێکی. هۆکارەکانی یەکنەگرتنی کورد، لاپەڕە 149. ڕەوشی هەر سەردەمێ گواستنەوە و کشان و گەوی سەردەمی پێشتری خۆیەتی. بێ لێکۆڵینەوە و لێکدانەوە و شیکردنەوەی سەردەمی ڕابردوو بە چاکی و دروستی لە سەردەمی خۆمان ناگەین. ڕابردوومان ڕابوردووی ئێستامانە و لێی دانابڕێ. ڕابردوو، ڕانەبردوو و ئایندەمان لە یەکدی دانەبڕاون. چونکە ڕەوتی ژیان یەکەیەکی لەیەک بەستراوە، ڕابردوومان کاری کردۆتە باری ڕانەبردوومان و بەشداری پێکهێنانی ئایندەمان دەکات، بۆیە بە پێویستی دەزانم ئاماژە بە هەندێ لایەنی مێژووی بدەم کە پەیوەندییان بەم بابەتەوە هەیە. زۆربەی یەکخستنی نەتەوان و ناوچەکانی نیشتیمان لە سەردەمانی پێشوو تا نیوەی دووەمی سەدەی بیستەم بە هێز و خەباتی چەکداری کراون، نموونەی ئەو جۆرە یەکخستنانە کە بە توانای سەربازی و ڕێبەری کراون ئەمانەن. ئیڤانی سێیەم 1462 بۆ 1505 ڕووسیای پاش 240 ساڵ لە ژێر دەستی مەغۆلەکان ڕزگار کرد و ناوچەکانی یەکخست. جۆرج واشنتن 1732 بۆ 1799 لە ساڵی 1787 دا هەرێمەکانی باکوور و باشووری وڵاتەکەی یەکخست و هەرێمەکانی یەکگرتووەکانی ئەمریکای دامەزران. بسمارک 1815 بۆ 1898 ئەڵمانیای یەکخست. هۆشیمینە 1890 بۆ 1969 ڤێتنامی لە ژێر دەستی فەڕەنسا و ئەمریکا ڕزگار کرد و باکوور و باشووری یەکخست. پاش ڕووخاندنی دەوڵەتی مادی کورد لە ساڵی 550 ی پێش زایین لە لایەن ئەخمینییەکانەوە، کوردستان و نەتەوەی کورد یەکخستن و یەکگرتنی بەخۆیەوە نەدیوە. لە ڕابردووی نزیکی نێوان سەدەی نۆیەم و سەدەی نۆزدەیەم نەتەوەی کورد چەند میرنشینییەکی بووە کە زۆریان هاوکاری و هاریکاری و هەوڵی یەکگرتنیان نەبووە، عوسمانی و سەفەوییەکانیش ناوبەناو پەلاماری ئەو میرنشینانەیان دراوە کە میرنشینێکی کوردی پەلاماری داوە. ئەوانی دی نەک هەر تەماشاکەر و بێ هەڵوێست وەستاون، بەڵکو جار بووە بەهۆی نزمی ئاستی ڕۆشنبیری و هۆشیاریان یارمەتی داگیرکەرە بیانیەکەیان داوە. نموونەی میرنشینە کوردییەکانی ئەو ماوەیە ئەمانەن، میرنشینی ڕەوادی، دۆستەکی، لوڕی گەورە، لوڕی بچووک، بەتلیس، ئەردەڵان، جزیرە، بادینان، موکری، بابان، سۆران و هەتا دواتر. میرنشینێکی وەک میرنشینی بۆتانی بەدرخان پاشای ساڵانی 1843 بۆ 1848 لێ دەردەچێ کە سەربەخۆیی کوردستانی ڕاگەیاند. زۆربەی ئەو میرنشینە کوردییانە تەنیا کار و بایەخیان بۆ ناوچەی خۆیان بوو نەک بۆ سەرجەمی کوردستان. هۆزگەری و ناوچەگەرییان دەکرد و بەرنامەیان یەکخستنی ناوچەکانی کوردستان نەبووە. سەرەکهۆز و دەرەبەگەکانی کورد کە سەدان ساڵ تا پەنجاکانی سەدەی بیستەم لە کوردستان دەسەڵاتدار بوون، هەر یەکەیان بە جیا و بۆ بەرژەوەندیی تەسکی خۆی کاری بۆ پاراستنی سنووری خۆی کردووە. بەهۆی ئەوەی کە زۆریان نەخوێندەوار بوون ئاستی هۆشیارییان نزم بووە، بۆیە نەتەوەیی بیریان نەکردۆتەوە و بۆ گشت نەتەوەی کورد و کوردستان ڕەنجیان نەداوە، هیچیان خۆی لە سەرەکهۆز و دەرەبەگی کوردی دی بە کەمتر نەزانیوە. بۆ یەکدی دانەبەزیون و یەکێ لە خۆیان بە سەردار دابنێن. هۆزگەری و دەرەبگایەتی، دیموکراسی و دەنگدان و هەڵبژاردنی نەزانیوە و پێی پەروەردە نەبوون، بەڵکو دەسەڵاتیان لە باوک و باپیرانەوە بۆ ماوەتەوە و وا ڕۆیشتووە. هۆزەکانی عەرەب و تورک و فارس لەوانەی کورد دواکەوتووتر و نەخوێندەوارتر بوون، بەڵام لەبەر وشکانی و نەهاتی و کەم ئاوی وڵاتە بنەچەکەیان بۆ تاڵانی و دەسکەوت و زەوتکردن و داگیرکردنی خاکی نەتەوانی دی یەکیان دەگرت. پێویستی ژیان و گوزەران ئەوهای کردووە بە کۆمەڵ پەلاماری وڵاتان بدەن. هەرچی کورد بووە بەهۆی بەپیتی خاکی کوردستان هەر ناوچەیەکی ئابووری سروشتی کشتوکاڵ و ئاژەڵداری بایخۆیی بووە و چاویان لە پەلاماردان و داگیرکردنی خاکی نەتەوەی دی نەبووە و بە ژیانی خۆیان قایل بوون. لە لایەکی دی ئاستی ڕۆشنبیری و هۆشیاری زۆریان ئەوەندە نەبووە کە نەتەوەیی بیر بکەنەوە و بۆ هەموو کوردستان کار بکەن و ڕەنجی بۆ بدەن. نەبوونی یەکگرتن و هاوکاری و هاریکاری لە نێو زۆر لە میر و سەرەک هۆزانی کورد ڕێی بە داگیرکەران و هێرشبەرانی بیانی دەدا کە ناوچە بە ناوچە پەلاماری کوردستان بدەن و وردە وردە داگیری بکەن. لە سەدەی حەوتەمدا خێڵە کۆچەرە عەرەبەکان لە ژێر پەردەی ئایینەوە و پاش ئەوانیش خێڵە کۆچەرە تورکەکان لە سەدەی یانزدەیەمەوە تا سەدەی سێزدەیەم و سەدانی داهاتوو بەو شێوەیە گوند و شارۆچکە و شارەکانی کوردستانیان داگیر کردووە. کوردستان بە پێی شوێنەکەیەوە ناوەندی دەوڵەت و هێزە گەورەکان بووە. هەر لە کۆنەوە مەیدانی پێکدادانی لەشکرە بیانییەکان بووە. بەر هێرشەکانیان کەوتووە و وێران و تاڵان کراوە. بەشی زۆری کەلەپوور و ڕۆشنبیری و شارستانێتەکەی لەناو براوە. بەشێکی کوردستان یان هەمووی ناو بە ناو بۆتە بەشێکی ئیمپڕاتۆریەتی ئەخمینی، یۆنان، ساسان، ڕۆمان، ئەمەوی، عەباسی، عوسمانی و سەفەوی. هێرش و پەلامارەکانیان، وێرانکاری و تاڵانکردنەکانیان بوار و ماوەی نەداوە کە پێ بگات و بگەشێتەوە و زەمینە خۆش بێ بۆ هەندێ سەرداری کورد کە بتوانن ناوچەکانی کوردستان یەکبخەن. لێرەدا ئاماژە بە هەندێ لەو هێرش و پەلامارانەی داگیرکەران بۆ سەر کوردستان دەدەم. ئاشوورییەکان لە سەدەی حەوتەمی پێش زایین، ئەخمینییەکان لە سەدەی شەشەمی پێش زایین، ئەخمینی و یۆنانییەکان لە سەدەی پێنجەم و چوارەمی پێش زایین، ڕۆمانەکان و ساسانییەکان لە سەدەی سییەم و حەوتەمدا، خێڵە کۆچەرە عەرەبەکان ساڵانی 634 بۆ 650، خێڵە کۆچەرە ئەمەوییەکان ساڵانی 663 بۆ 678، خێڵە حەمدانییە عەرەبییە دواکەوتووەکان ساڵانی 890 بۆ 910، خێڵە تورکە سەلجوقی و تورکمانە کۆچەرە دواکەوتووەکان لە سەدانی یانزدەیەم بۆ سێزدەیەم. مەغۆلە کۆچەرەکان لە سەدەی سێزدەیەم و پانزدەیەمدا. تورکە عوسمانییەکان و فارسە سەفەوییەکان لە سەدەی شازدەیەم و حەڤدەیەمدا. عوسمانی و فارس و ڕووس لە سەدەی هەژدەم و نۆزدەیەمدا. بەعس لە ساڵانی 1963 بۆ 1968، 1970 و 1975 تا 1991 لە باشووری کوردستان. تورکە داگیرکەرە ڕەگەزپەرستەکان لە ساڵی 1925 تا ئێستا لە باکووری کوردستان. فارسەکان لە پاش یەکەم جەنگی جیهانی تا ئێستا لە خۆرهەڵاتی کوردستان. دەسەڵاتی عەرەبی سووریا لە پەنجایەکانی سەدەی بیستەم تا ئێستا. لە سەدە دواییەکان و تا یەکەم نیوەی سەدەی بیستەم هەر کاتێ داگیرکەران و هێزەکانی بیانی پەلاماری ناوچەیەکی کوردستانیان دابێ، کوردی ناوچەکانی دی وەک پێویست فریای برایانی ستەملێکراوی خۆیان نەکەوتوون. لەوەش خراپتر هەندێ لە سەرانی کورد هاوکاری داگیرکەریان کردووە و سەرکەوتن و شکۆیان بۆ وەدەست هێناوە، هەر ئەو جۆرە سەرانەی کورد بوون کە سەلیم یاوزی سوڵتانی عوسمانیان لە ساڵی 1514 دا بەسەر شا ئیسماعیل سەفەویان سەرخست. عوسمانییەکان وەک پاداشت بۆ کورد، حەکیم ئیدریسی بەتلیسیان کردە میری میران و فەرمانی پێکهێنانی میرنشینە کوردییەکانیان بۆ سپارد. حەکیم باج و سەربازی لەسەر هۆزەکانی کورد هەڵگرت بە مەرجێ هەر کاتەی بۆ جەنگ بانگ کران ئامادە بن. کە دەڵێم یەکنەگرتنی کورد مەبەست سەردار و دەسەڵاتدارانی کوردە، لەم سەردەمەدا مەبەستمان هەندێ لە سەرانی ڕێکخراوە کوردستانییەکانە. ئەگینا زۆرینەی کورد هاوسۆز و هاودەرد و هاوبیری یەکدین. باشە کە زۆر لە سەرەک هۆز و دەرەبەگانی کورد لەبەر نزمی ئاستی ڕۆشنبیری و هۆشیاریان هۆزگەری و ناوچەگەری و تیرەگەریان کردووە، خۆخواز بوون و بۆ یەکدی دانەبەزیون و یەکیان نەگرتووە، ئەی لەم سەردەمەدا کە خوێندەواری بڵاوە و ئاستی ڕۆشنبیری و هۆشیاری کورد وەک جاران نەماوە، ڕێکخراوی ڕامیاری کوردستانی هەن، هۆیەکانی گواستنەوە و پەیوەندی و ڕاگەیاندن ساز دراوە و پێشکەوتوون، دەبێ هۆکارەکانی یەکنەگرتنی کورد چی بن؟ لێرەدا زۆر بە کورتی و چڕی هۆکارەکانی دەخەمە ڕوو. یەکەم، هۆکاری جوگرافی. کوردستان وەک شوێن باش هەڵنەکەوتووە و بە نەتەوانی داگیرکەری دواکەوتوو گەماڕۆ دراوە. کوردستان پاش یەکەم جەنگی جیهانی دابەشکرا و خرایە ژێر دەستی گەلانی تورک و فارس و عەرەب. لە لایەکی دی هیچ لایەکی کوردستان لەسەر دەریا نییە بۆ ئەوەی بۆ جیهان کراوە بێ و بواری پەیوەندی و هاتوچۆ و هاوردن و ناردنی ببێ. بێجگە لەوانەش سەختی خاکی کوردستان و دابڕانی ناوچەکانی بە تەگەرەی سروشتی وەک زریزەچیا و زێی بێ پرد و دەریاچەی بێ هۆی گواستنەوە و بەفر و سەهۆڵی زۆری زستانی. ئەمانە بە تایبەتی لە سەردەمی پێشوو تەگەرەی لەیەکدابڕانی کوردی ناوچەکانی کوردستان بوون. دووەم، هۆکاری مێژووی. پەلامار و هێرشی داگیرکەران بەسەر کوردستان نەک هەر وێرانکاری و تاڵانی و لەناوبردنی کورد و تێکدانی شارستانێتی کوردستان و دواخستنی ڕۆشنبیرییە نەتەوایەتیەکەی لێکەوتۆتەوە، بەڵکو تەگەرەی پێشکەوتن و پێگەیشتن و گەشانەوە و یەکگرتنی ناوچەکانی کوردستان بوون. لە هەموو داگیرکردنەکان خراپتر ئەوانەی خێڵە کۆچەرە عەرەبەکانی سەدەی حەوتەم بوو کە بە ناوی ئایینەوە کران. لە پاش ئەوانیش ئەوانەی خێڵە کۆچەرە تورکەکان بوو لە سەدانی یازدەیەم بۆ سێزدەیەم، لە سەدەی شانزدەیەمیشدا پەلامارەکانی فارسەکان کە بەشێکی کوردستانیان داگیر کرد، بەشێکی کوردیان لەناودا و بەشێکیشیان ئاوارە کرد. خراپترینیان ئەو ستەمە مێژوویە گەورەیە بوو کە بەڕیتانیا و هاوپەیمانەکانی پاش یەکەم جەنگی جیهانی دژی ویستی نەتەوەی کورد، کوردستانیان کردە پێنج بەشی ژێر دەست. هەرچی بەسەر کورد هاتووە لەو ساوە تا ئێستا و ڕزگاری لە کۆکوژی، ئاوارە و دەربەدەرکردن، وێرانی، تاڵانی، هەژاری، نەخۆشی، نەخوێندەواری، داپڵۆساندن، ئەشکەنجە و ئەم شێوانە ئەنجامی ئەو ستەمە گەورەیەیە کە ئینگلتەرا لە نەتەوەی کوردی کرد و پێی دەناڵێنێ و کوردستانیان کردە وڵاتێکی ژێر دەستی دەوڵەتان. کورد نابێ ستەمی لە بیر بچێ. سێیەم، هۆکاری ئابووری. بەهۆی ئەوەی کە وڵاتی کوردستان بە پیت و زۆر ئاو و فراوانە و ژمارەی دانیشتووانی لە چاو ڕووبەرەکەی کەمە، هەر ناوچەیەکی ئابوورییەکی سروشتی کشتوکاڵ و ئاژەڵداری بایخۆیی بووە، ئەمە وای کردووە کە ناوچەکانی پێویستیان بە یەکدی نەبێ. زۆرداری زۆربەی میر و سەرەک هۆز و دەرەبەگانی کورد کار و هەوڵیان پاراستنی ناوچەی خۆیان بووە و ناوچەگەریان کردووە. زۆریان هاوکاریان لەگەڵ یەکدی نەبووە. ئابووری سروشتی کوردستان زۆری خایاندووە و تا یەکەم نیوەی سەدەی بیستەم درێژەی بووە. بازرگانی و پێگەیشتنی سەرمایەداری درەنگ لە کوردستاندا دەستی پێکرد و پێکهات. ئەمەش بە خۆی هۆیەکی درەنگ پێگەیشتن و گەشانەوەی بیر و بزافی نەتەوایەتی بووە لە کوردستاندا. لایەنێکی ئابووری، دارایی و دراو دەرکردنە کە زۆر کاریگەرە لە دەست هەر دەسەڵاتێ بێ بە هۆیەوە تا ڕادەیەکی باش بەسەر دانیشتوان زاڵ دەبێ. داگیرکەرانی کوردستان بە زەبری دراو و باج سەپاندن و گومرگ بە سەر کوردستان زاڵ بوون و هەردەم دەستیان خستۆتە قوڕگی نەتەوەی کورد. بە هۆی دراوەوە کاریان کردۆتە زۆر لە سەرەک هۆز و دەرەبەگ و کارمەندانی کورد و کراونەتە داردەست. چوارەم، هۆکاری کۆمەڵایەتی. بەهۆی زۆر مانەوەی دەرەبەگایەتی و هۆزگەری و درەنگ پێگەیشتنی سەرمایەداری لە کوردستاندا کە تا سەرەتای دووەم نیوەی سەدەی بیستەمی خایاند، پێکهاتنی کۆمەڵایەتی نەتەوەی کورد هۆزی شارستانییە و هاوچەشنییە نەتەوایەتیەکەی پتەو نییە. سەرجەمی نەتەوەی کورد لە بۆتەی نەتەوایەتی و شارستانێتی بە تەواوی نەتواوەتەوە. تا ئێستا بەرماوەی داب و نەریت و بەهای کۆمەڵایەتیی هۆزگەری و دەرەبەگایەتی وەک، بە زۆر خۆسەپاندن، لووتبەرزی، خۆبەزلزانین، دانەبەزین بۆ یەکدی، گیانی تۆڵەسەندن و ئەم شێوانە لە بیر و ڕەفتاری بگرە هاوڵاتیانی خوێندەواری شارییەکانیش هەر ماوە. ئەم دیاردانە بە زەقی لە ڕەفتار و هەڵوێستی زۆر لە سەرانی ڕێکخراوە کوردستانیەکان ڕەچاو دەکرێن. دەبێ هاوڵاتیان بە گیانی یەکێتی و لێبردن و هەرەوەزی و یاساپارێزی و دەنگدان و هەڵبژاردن و کۆمەڵخوازی و بەرژەوەندی گشتی پەروەردە بکرێن و فێربکرێن و ڕابهێنرێن. پێنجەم، هۆکاری خۆخوازی. زۆری هاوڵاتی کورد بەهۆی نەخوێندەواری و کەم هۆشیاریان زیاتر هەر بایەخیان بە خۆیان داوە، تەسک و شێواو و تاریک بیریان کردۆتەوە. خۆخوازیان بەسەر کۆمەڵخوازیان زاڵ بووە، هۆکاری خۆ نەک هۆکاری بابەت هەڵیان دەسوڕێنێ. بەرژەوەندی تایبەتی خۆیان لە سەرووی بەرژەوەندی گشتی نەتەوە دادەنێن، بیر و کاریان بۆ خۆیانە، خۆیان ژیانیان باش بێ گوێیان لە سەرجەمی نەتەوەکەیان نییە. شەشەم، هۆکاری دەرەکی. کوردستان کە لە سەدەکانی شازدەیەم بۆ بیستەم ژێردەستی فارس و عوسمانی بووە، هێزە دەرەکیەکانیش لە دژی بزافی ڕزگاریی نەتەوەی کورد هاوکاریان بووە. هەر کە میرنشینێکی کوردستان گەشابێتەوە و پێشکەوتبێ، داگیرکەران پەلاماریان داوە و هێزی بیانیش یارمەتیانی داون بۆ تێکدانی دەسەڵاتی کورد. بۆیە ڕاستە بوترێ کوردستان وڵاتی ژێردەستی دەوڵەتانە. نموونەی ئەو دژایەتیکردنانەی کورد و پشتیوانیکردنی داگیرکەرە ڕاستەوخۆیەکانی کوردستان ئەمانەن. لە ساڵی 1848 دا بەڕیتانیا و فەڕەنسا و ئەڵمان پشتیوانی عوسمانیەکانیان کرد دژی دەسەڵاتی بەدرخان پاشای بۆتان کە لە ساڵی 1843 وە سەربەخۆیی کوردستانی جاڕدابوو. لە بیستەکانی سەدەی بیستەم بەڕیتانیا دژی شۆڕشی شێخ مەحمود و خواستەکانی کورد پشتیوانی عێراقی کرد. لە ساڵی 1947 بەڕیتانیا و ئەمریکا و یەکێتی سۆڤیەت بۆ تێکدانی کۆماری کوردستان پشتیوانی ئێرانیان کرد. لە شەشی ئازاری 1975 دا لە پلانێکی دەوڵەتانیدا دژی شۆڕشی باشووری کوردستان، ئەمریکا و جەزائیر و میسڕ و تورکیا و بەڕیتانیا بەشدار بوون. وەزیرانی دەرەوەی تورکیا و ئێران و سووریا ناوبەناو دژی باشووری کوردستان بە تایبەتی و سەرجەمی کوردستان بە گشتی لەم ساڵانەی دواییانەدا کۆبوونەوەیان کردووە. داگیرکەرە ڕاستەوخۆیەکانی کوردستان دژایەتی کوردی لێ دەربچێ لەسەر هیچ شتێکی دی ڕێک نین. لە ساڵی 1998 بە پلانێکی دەوڵەتانی کە ئەمریکا و بەڕیتانیا و ئیسرائیل و یۆنان و میسر و کینیا بەشدار بوون، عەبدوڵڵا ئۆجەلانی سەرۆکی پەکەکەیان دەستگیرکرد و دایانە دەست دەسەڵاتی ئەنقەرە. ڕاستە هەر بەشەی کوردستان ڕاستەوخۆ ژێردەستی دەوڵەتێکە، بەڵام ناڕاستەوخۆش دەوڵەتە گەورەکان بە تایبەتی بەڕیتانیا و ئەمریکا و ئەڵمانیا و فەڕەنسا بەشداری ئەو داگیرکردنانەن. کوردستان بە ژێردەستی و دابەشکراوی دەهێڵنەوە، وەک دەروازەیەکی دەستتێخستن و گوشار بۆ خۆیان بۆ دەستەبەرکردنی بەرژەوەندیەکانیان لە هەرێمی خۆرهەڵاتی ناوەڕاستدا. حەوتەم، هۆکاری ڕۆشنبیری. داگیرکەران تا بۆیان کرابێ نەیان هێشتووە ڕۆشنبیری بە گشتی و زانیاری و خوێندەواری بە تایبەتی لە کوردستاندا بڵاو بێتەوە. عوسمانییەکان لە جیاتی کردنەوەی خوێندنگە، تەکیە و خانەقایان بۆ دەروێشی و تەمبەڵی و نەزانی و ئەفسانە و نوشتە فرۆشی و تاریکی دەکردەوە. دامەزراندنی خوێندنگە لە کوردستان درەنگ لە سییەکانی سەدەی بیستەم زۆر بە کەمی دەستی پێ کرد. هەر بۆیەشە بەشێکی کورد نەخوێندەوارن و بە خراپ کاری کردۆتە ئاستی هۆشیاریان. کوردی نەزان و ناهۆشیار کار بۆ یەکگرتنی سەرجەمی نەتەوەکەی ناکا، بۆیە ئەوانەی بوونە داردەستی ناکۆکی نێو کورد کەسانی نەخوێندەوار و دواکەوتوو بوون. کوردی خوێندەواری هۆشیار نابێتە داردەستی تێکدەر و وێرانکەری کوردستان. بەهۆی بڵاوبوونەوەی زانیاری و پێشکەوتنی شارستانێتی کوردستان و بوونی هۆیەکانی ڕاگەیاندن و پەیوەندی و گواستنەوە، ئاستی ڕۆشنبیری و هۆشیاری زۆرینەی کورد وەک جاران نەماوە. بیروکاریان بۆ یەکگرتن و ڕزگاری لە پێشدان باشترە. چاندنی خۆشەویستی بۆ وڵات و نەتەوە و ڕۆشنبیری نەتەوایەتی لە مێشکی هاوڵاتیانماندا ئەرکەکەی پێویست و پیرۆزە. هەشتەم، هۆکاری نادیموکراتی بوون. زۆرینەی سەرانی کورد لە میر و سەرەک هۆز و دەرەبەگ، هەروەک ئەوانەی نەتەوانی وڵاتانی دواکەوتوو تا دووەم نیوەی سەدەی بیستەم باوەڕیان بە دیموکراسی نەبووە و پەیڕەویشیان نەکردووە، بۆ سەپاندن و چەسپاندنی دەسەڵاتی خۆیان هێزیان بەکارهێناوە. لە دوایەکانی سەدەی بیستەمدا هەرچەندە زۆر لە ڕێکخراوە کوردستانیەکان دروشمی دیموکراسیان هەڵگرتووە، بەڵام لە ڕاستیدا وەک پێویست پەیڕەویان نەکردووە. خۆیان بە دیموکرات ناودەبەن، بەڵام بەپێی بەرژەوەندی تەسکی خۆیان بەکاری دەهێنن. کەسانێ پەیڕەوی دیموکراسی دەکەن کە بە تەواوی باوەڕیان پێی بێ. دیموکرات بە پەروەردە و پراوەی درێژخایەن دروست دەبێ. دیموکراسی پابەند نییە بە دەستوور و یاسا پارێزییە و پێشێل نەکردنێتی. دڵسۆزی و پاکییە لە ئەرک و بەجێ گەیاندن. سووربوونە لەسەر ماف، ڕێزگرتنی مافی هاوڵاتیانە. نادیموکراتی بوون هۆکارێکی یەکنەگرتنی کورد بووە. نۆیەم، هۆکاری دەروونی. ڕەفتار و کردە ژیرییەکان دوو توخمی سەرەکی دەروونی مرۆڤن، با بزانین چۆن پێکهاتی دەروونی مرۆڤی کورد تەگەرەی یەکنەگرتنی کوردە. دەمێک نییە بەشێکی کورد لە کاروانگەی هۆزگەری دەرباز بووە و لە بۆتەی نەتەوایەتی و شارستانێتی تواوەتەوە. ئەم پەرەسەندن و پێشکەوتنە کۆمەڵایەتییە دەیان ساڵێکە و چوار پێنج وەچەیەکی بەسەردا تێپەڕیوە کە بۆ گۆڕانی کۆمەڵایەتی ماوەیەکی زۆر کورتە. بۆیە دەبینین کە بەرماوەکانی بیر و داب و نەریت و بەهای کۆمەڵایەتی و ڕەوشت و ڕەفتاری هۆزگەری، دەرەبەگایەتی، وەک زاڵخوازی و ئاغایەتی و خۆبەزلزانین و گیانی تۆڵەسەندن و ئەم شێوانە لە کوردی شاری ڕەچاو دەکرێن و تەواو بنبڕ نەبوون. توندوتیژی و نەبوونی یان کەمی گیانی بەخشین و دانەبەزین بۆ یەکدی، بەڵام ملکەچبوون بۆ زەبر و هێز و داگیرکەری ستەمکار و لەبیرکردنی خراپەکانی، دیاردەیەکی ناپەسەند و نانەتەوایی و ناهۆشیارییە. ئەو جۆرە کەسانە بۆ ئەوەی ئاغای هاوڵاتیانی خۆیان بن بەلایانەوە قەیناکە گەر ببنە پیاوی بیانیش. ئەمە لە ڕاستیدا پێکهاتی دەروونی کۆیلەیە، کۆیلە بەردەستی گەورەکەی دەکات و لەسەر هاوڵاتیانی وەک خۆشی خۆی گیڤ دەکاتەوە. کەسێ ئەو پێکهاتە دەروونیەی ببێ نابێتە توخمی هاوکار و یەکگرتنی هاوڵاتیانی. دەیەم، هۆکاری نۆکەری. ئەو هاوڵاتیەی نەتەوەیی و نیشتیمانپەروەر نەبێ ئامادەیە بۆ بەرژەوەندی تەسکی خۆی نۆکەری بکا. کەسی لەو جۆرە کار بۆ یەکگرتن و ڕزگاری نەتەوەکەی ناکا، بەڵکو بیریشی لێ ناکاتەوە. کار بۆ خۆی و گەورەکەی دەکات و چاوەڕوانی لێ ناکرێ هاوکاری هاوڵاتیانی بێ بۆ ڕاژەکردنی کێشەی نەتەوەکەی و کوردستانی نیشتیمانی. یانزەیەم، هۆکاری تیرەگەری. کە ئاستی سەرجەمی دانیشتوانی ناوچەکانی کوردستان وەک یەک بەرز و پێشکەوتوو نەبێ، داگیرکەری جیاواز و بەسەرهات و ڕووداوی مێژوویی ڕێباوەڕی جیاوازی لە کوردستان پێک هێنابێ، نەتەوەی کورد خۆی خاوەنی یەک ڕێباوەڕی ئایینی نەبێ، کەم و زۆر تیرەگەری بۆتە تەگەرەی پتەوی هاوچەشنی نەتەوایەتیمان و یەکگرتنی تەواوی نەتەوەکەمان. ئەمە ڕاستە بە تایبەتی لە خۆرهەڵاتی کوردستان، بۆیە ناوچە شیعە نشینەکانی کوردستان، دەرسیم، لوڕستان، ئیلام و کرمانشا، بەهۆی نزمی ئاستی ڕۆشنبیری و هۆشیاریان، بە تایبەتی هۆشیاری نەتەوایەتیان، دەبینین تیرەگەریان، شیعێتیان بە سەر نەتەوایەتیەکەیان، کوردایەتیەکەیان زاڵە و وەک پێویست خەباتی ڕزگاری نەتەوەیی و یەکگرتنیان لەگەڵ کوردی ناوچەکانی دی کوردستان کزە. دوانزەیەم، تێکچوونی ڕەوشت و گەندەڵی. ئەو هاوڵاتیانەی کە هەموو بایەخ و مەراقێکیان پێکەوەنانی سامان و ڕابواردن بێ، کوردایەتی ناکەن. ئەوەی لە ڕەوشتی بەرز لایدابێ لە کوردایەتی لایداوە، خۆشی و ڕابواردن و بەرژەوەندی خۆیان لە سەرووی بەرژەوەندی گشتی دادەنێن. ئەوەی خراپە بە مرۆڤ دەکات و ڕەوشتی نزم دەکات و لە بەها بەرزەکانی دوور دەخاتەوە و دراوخوازی و زایەندە. دوانزەیەم، تێکچوونی ڕەوشت و گەندەڵی. ئەو هاوڵاتیانەی کە هەموو بایەخ و مەراقێکیان پێکەوەنانی سامان و ڕابواردن بێ، کوردایەتی ناکەن. ئەوەی لە ڕەوشتی بەرز لایدابێ لە کوردایەتی لایداوە، خۆشی و ڕابواردن و بەرژەوەندی خۆیان لە سەرووی بەرژەوەندی گشتی دادەنێن. ئەوەی خراپە بە مرۆڤ دەکات و ڕەوشتی نزم دەکات و لە بەها بەرزەکانی دووردەخاتەوە، دراوخوازی و زایەندە. ئەو جۆرە کوردانەی ئومێدی ئەوەیان لێ ناکرێ کە بۆ یەکگرتنی کورد و ڕزگاری کوردستان کار بکەن، بەڵکو بۆ سوودی خۆیان ئامادەن یەکیەتی تێک بدەن. لەم سەردەمەدا کە ئاستی ڕۆشنبیری و هۆشیاری زۆری هاوڵاتیان پێشکەوتووە، سەرانی زۆر لە ڕێکخراوە کوردستانیەکانی هەموو بەشەکانی بە بیانووی پووچ و درۆ وەک پێویستە یەکیان نەگرتووە و بەرەی یەکگرتوویان لە ناوچەکانی کوردستان دژی داگیرکەرانیان پێک نەهێناوە. لە بارەی هۆکارەکانی یەکنەگرتنی کورد لە باری ئێستاماندا دەتوانم پتر جەختی هۆکاری جوغرافی، خۆیی، ئابووری، دەرەکی، ڕۆشنبیری و دەروونی بکەم کە لە نەبوونی یەکگرتنی سەرجەمی کورد زۆر کاریگەرن. خۆخوازی و تەسکە پارتایەتی و ناوچەگەرییان لە سەرووی کۆمەڵخوازی و کوردایەتی و نیشتیمانپەروەری داناوە. لە وڵاتی ئێمە بە هۆی نەبوونی ڕای گشتی کاریگەر و دامەزرەی دەستووری و سەروەری یاسا و کۆبڕیار، هۆکاری خۆیەکی لە هۆکاری بابەتی کاریگەرتر و بڕێنەرەوەترە. لە لایەکی دی ئێمەی کورد پێویستمان بە سەرکردەیەکی نەتەوەیی و بەتوانا و لێبردوو دانایە کە سەرجەمی کورد لە باوەش بگرێ، دوور بێ لە خۆخوازی و ناوچەگەری و تەسکە پارتایەتی. تۆ بڵێی باوکی کورد لە نێو کورد پەیدا نەبێ؟ باوکێکی دانایی نەتەوەیی و دیموکرات و ڕۆشنبیر و لەخۆبردوو. بەندی شەشەم، لاپەڕە 163. ڕەوشی ئافرەتی کورد، ئەرک و ماف، کەم قسەکردن، زۆر کارکردن. ڕەوشی ئافرەتی کورد، لاپەڕە 165. ڕەوشی ئافرەتی کورد پێکهات و بەری زنجیرەیەک ڕووداو و گۆڕان و هۆکاری مێژوویی، ئابووری، کۆمەڵایەتی، ڕامیاری، ئایینییە. باری ئافرەتی کورد پێش ئیسلام لەوەی پاش ئیسلام جیا بووە. هەروەتر ئەو ڕەوشە بە پێی گۆڕان و جیاوازی سەردەمی عوسمانی داگیرکەر لەگەڵ ئەوەی دەسەڵاتی ئینگلیزی داگیرکەر جیا بوون. لە لایەکی دی باری ئافرەتی کورد لە ماوەی نەخوێندەواری لەگەڵ خوێندەواربوونی جیاوازی بەخۆیەوە دی. لە پاش ڕاپەڕینە پیرۆزەکەی بەهاری ساڵی 1991 ی باشووری کوردستان و دامەزراندنی دەسەڵاتی نیشتیمانی، گۆڕان و وەرچەرخانێکی باشتر بەسەر ڕەوشی ئافرەتی کورددا هات. باری ئافرەتی کورد لەم سەردەمەدا سەرەڕای گۆڕان و پێشکەوتن، کەموکورتی و لایەنی نەرێی و خراپ ماون، کە بۆ هۆکاری ئابووری و کۆمەڵایەتی و ئایینی و هۆکاری دی دەگەڕێتەوە. نەخوێندەواری و ناهۆشیاری بە گشتی، ناهۆشیاری یاسایی بە تایبەتی، بەشداری لە چەوساندنەوە و پێشیلکردنی مافەکانی ئافرەتی کورد دەکەن. پەیڕەوکردنی توندوتیژی دژی ئافرەتی کورد لە باوەڕ و داب و نەریت و بیرتەسکی سەری هەڵداوە. سەروەری یاسا و پەیڕەوکردنی دەستەبەری پاراستنی مافەکانە، لەوان مافە شارستانی و یاساییەکانی ئافرەت. بۆیە زانینی ئەم ڕاستییە لە لایەن ئافرەتی کوردەوە زۆر پێویست و مەرجە. بۆنموونە ئافرەتی کورد دەبێ ئەو ڕاستییە بزانێ کە یاسا دژی لێدان و توندوتیژییە و بکەرەکەی سزا دەدرێ. پێزانین و هەستکردن بە ئازارەکانی ئافرەتی کورد و باوەڕهێنان بە مافەکانی سەرەتا و ڕێی وەدیهێنانیانە. پشتیوانیکردنی کێشەی ئافرەت و ڕێگرتن لە پێشێلکردنی مافەکانی و دەستەبەرکردنی ئەو مافانە تەنها لە ئەستۆی ئافرەتدا نییە، بەڵکو ئەرکی هەمووانە. دەبێ ئەوە بزانرێ و باوەڕ پێ بهێنرێ کە ئافرەت نابێ تەنها بە توخم و ئامڕازی ناوماڵ و هاوسەری و حەزی زایەند دابنرێ، بەڵکو دەبێ ئافرەت یەکسانی پیاو بێ لە ماف و ئەرکدا. ئەندامێکی کارا و ڕاژەکار بێ لە کۆمەڵگەدا. مافی خۆیەتی کە ئافرەت ڕا و دەنگی هەبێ و لە هەموو بوارەکاندا کار بکات. لە سەدەی هەشتەمەوە پاش داگیرکردنی کوردستان لەلایەن خێڵە کۆچەرە عەرەبەکان، ئافرەتی کورد تووشی زۆر نەهامەتی و ستەم و ماف زەوتکردن بوو. لەوانە. لە میراتگریدا ماوەتگری ئافرەت نیوەی پیاو وەردەگرێ. لە دادگەدا دوو ئافرەت بە یەک دیتە دادەنرێت. مێرد بێ هۆ و بە هۆ مافی دەستبەرداری ژنەکەی هەیە. ژن مافی دەستبەرداری مێردی نییە. پیاو لە یەک کاتدا دەتوانێ چوار ژنی ببێ. بواریش هەیە دەستبەرداریان بێ و ژنی دی بهێنێ. ئافرەت لەسەر نامەردی دەکوژرێ، کەچی پیاوی نامەرد ناکوژرێ. بە نەزانی و ساویلکەیی جۆرە پیرۆزییەک بە وتنی دەستبەرداری دراوە، بە شێوەیەک ئەگەر پیاوێ لەو وتنە پەشیمان بێتەوە، زۆربەی مەلایانی کورد، ئەگەر نەڵێم هەموویان، ڕێ بە جاشکردنی ژنەکەی نیشان دەدەن، کە ئەمە ستەمێکی ئاژەڵانەی گەورەیە لە ژن و پیاوەکە دەکرێ. ئەمە لە جیاتی ئەوەی بە مێردی پەشیمان بڵێ، کە هاوسەری ڕێکەوتنی ژن و پیاوە تا بە ویست یەکدیان بوێ بە دەم هاتنی وشەی دەستبەرداری لە توڕەیی یان بێزاری هاوسەریەکە هەڵناوەشێ. شایەنی وتنە هاوڵاتی نەزان و نەخوێندەوار و دواکەوتوو وشەی دەستبەرداری لە کاتی ناکۆکی و توڕەیی بەکار دەهێنێ. لەم سەردەمەدا هەندێ گۆڕان بەسەر ئەو بارەدا هاتووە لەوانە. بە پێی یاسای شارستانی بەشی ئافرەت لە میراتگری وەک پیاوە. ئافرەت بە پێی یاسای شارستانی دەتوانێ داوای دەستبەرداری بکات. ئافرەتی کورد لە ڕێکخستنی ژیانی خێزان و کاروباری کۆمەڵایەتی کۆمەڵگە کاریگەرە، بێجگە لە ئەرکەکانی خۆی وەک هاوسەر و دایک و ماڵ بەڕێوەبردن، بەشداری پیاوی لە کار و بەرهەمهێنان و بگرە بەرگریش کردووە. ستەمێکی گەورەیە بە هەر بیانوویەک بێ ڕێ لە ئافرەت بگیرێ و نەخوێنێ و کار نەکا، ئافرەت وەک پیاو مافی فێربوون و پێشکەوتنی هەیە. نەخوێندەواری دەردێکی کۆمەڵایەتی گەورەیە، ڕێژەی ئافرەتی کوردی نەخوێندەوار بەرزترینە لە کوردستان. ئەمەش بۆ چەند هۆکارێک دەگەڕێتەوە، لەوانە خراپی باری ئابووری خێزان، زوو بەشوودانی کچ، کەمتر بایەخدان بە خوێندنی کچ، ئاڕاستەی خراپی هەندێ پیاوانی نەزانی ئایینی لەمڕۆوە. ئەگەر بتەوێ نەتەوەیەک پێ بگەیەنی و پێشی بخەی ئافرەتەکانی فێر بکە. ئێستا لە باشووری کوردستان بە هۆی خوێندنی تەوزیمییەوە کە چەند ساڵێکە دەستی پێ کردووە ئافرەتی کورد سوودی وەرگرتووە. ئافرەتی کورد لە گوندەکانی کوردستان بێجگە لە ئەرکی ماڵ و مێرد و منداڵ بەخێوکردن زۆر ئەرک و کاری دی دەکات و بەجێیان دەگەیەنێ، لەوانە، نانکردن، چێشت و چالێنان، خاوێنکردنەوە و هەڵبژاردنی ماڵ، جێڕاخستن و شتن و ئوتووکردنی جل، مەڕ و بزن و مانگا دۆشین، مەشکە ژەنین، لە هەندێ شوێندا ئاو هێنان و کۆکردنەوەی چیلکە و دار. بەروبووم کۆکردنەوە، خوری ڕستن و گوریس و دۆخین هۆنینەوە و بژار و چنین و شەن کردن، وشککردنەوەی بەر و میوە، جۆڵایی کردن، ساوەرکردن و ئەم شێوانە. هەرچی ئافرەتی کوردی شارییە کار و ئەرکی زۆر کەمترە، کە بێجگە لە کار و پیشەی خۆی ئەرکی ماڵ و مێرد و منداڵ بەخێوکردنی لەسەرە. نەتەوەی کورد وەک نەتەوەیەکی ئاری داب و نەریت و بەهای کۆمەڵایەتی خۆی هەیە کە جیان لە عەرەب و تورک و فارس، لەو شتانەی کە جیان جل و بەرگە، جل و بەرگی ئافرەتی کورد وەک شاخەکانی کوردستان ڕەنگاڵەیە و خشڵیش بە خۆیەوە دەکات، لە کراس، ژێکراس، سوخمە، کەوە، سەڵتە، دەسماڵ، کۆڵوانە، کڵاو، تاس، دەرپێی درێژ، سەرپۆش و پێڵاو پێکهاتووە. هەرچی باڵاپۆشە، عەبائەت، بەرگێکی عەرەبی سەپاوە، کە تا نیوەی سەدەی بیستەم زۆر لە ئافرەتی کوردی شارەکانی کوردستان بە خۆیاندا دەدا. پەچەش بەرماوەی سەپاوی عوسمانییە دوابڕاوەکان بووە، کە هەندێ ئافرەتی کوردی شار تا نیوەی سەدەی بیستەم دەیانپۆشی، گوایە باڵاپۆش و پەچە بۆ ڕێز و شەرم و خۆپۆشینە، کە بە پێچەوانەوە ئەو ئافرەتەی بە کاریانی هێنابا گومانی بێ شەرمی لێ دەکرا. مستەفا کەمال ئەتاتورک لە ساڵی 1925 باڵاپۆشی و پەچەی قەدەغە کرد. ڕەزا شای ئێران لە ساڵی 1936 بە سێ هەفتە باڵاپۆش و پەچەی نەهێشت. ئافرەتی کوردی گوندی کە زۆرینەی ئافرەتی کورد پێک دەهێنن هەرگیز باڵاپۆشیان بە خۆدا نەداوە و پەچەشیان نەگرتۆتەوە. شایەنی وتنە بەرگی کوردی ئەوەندە پۆشراو و ڕێک و پێکە پێویستی بە پۆشینێکی دی وەک باڵاپۆش نییە. زۆر لە ئافرەتی کوردی شاریش باڵاپۆش و پەچەیان یان بەکار نەهێناون یاخود زوو فڕێیان داون. لەو ئافرەتە کوردە شاریانەی کە لە فڕێدانی باڵاپۆش و پەچە لە بیستەکانی سەدەی بیستەم دەستپێشخەر بوون، حەپسە خانی نەقیب بوو. ئەرکی ئافرەتی کورد بە هۆی خەباتی سەخت و درێژخایەنی نەتەوەکەی زۆر قورس و گەورە بووە، بە زۆر شێوە کاری کردووە و بەخت کردنی بووە، شان بە شانی پیاو هاوکار و هاریکار بووە. ئافرەتی دیاری لێ هەڵکەوتووە. جار بووە هەندێ ئافرەتی کورد دەسەڵاتی گرتۆتە دەست و وڵاتی بەڕێوە بردووە. نموونەی ئەو جۆرە ئافرەتە خانزاد بووە، کە لە نیوەی دووەمی سەدەی نۆزدەیەم میری میرنشینی ناوچەی سۆران بوو. قەدەمخێر لە نیوەی یەکەمی سەدەی بیستەم لە سەردەمی ڕەزاشای ئێران بۆ وەدەستهێنانی مافی نەتەوەیی سەرکردایەتی لوڕی ڕۆژهەڵاتی کوردستانی کرد. لە ساڵی 1919 دا ئافرەتانی کورد یەکەم ڕێکخراوی ئافرەتانیان لە ئەستەنبوڵ دامەزراند کە قودرەت خانم، دیە میر مەحموود، دەلال خانم، ئەنجوم مستەفایا موڵکی، ئەمینە خانم و کەسانی دی لە دامەزرێنەرەکانی بوون. مەستوورە لە نیوەی یەکەمی سەدەی نۆزدەیەمدا هۆنەر بووە. خاتوو هارتمان لە سەرەتای سەدەی بیستەم فەرمانڕەوای ناوچەی هەکاری بووە. عادیلە خاتوونی هەڵەبجە خانمی عوسمان پاشا بەشداری دەسەڵات و بەڕێوەبردنی ناوچەی هەڵەبجەی کردووە و لە ساڵی 1924 دا کۆچی دوایی کردووە. حەفسە خانی نەقیبیش یارمەتی هەندێ خوێندکاری دەستکورتی داوە. لە ساڵی 1926 پشتیوانی دامەزراندنی خوێندنگەی کچانی کرد. لە ساڵی 1930 دا دامەزرێنەری سەرەکی یەکێتی ژنانی کورد بوو، یەکەم ئافرەتی کورد بووە لە سلێمانی پەچەی فڕێداوە، بەشداری ڕاپەڕینەکەی شەشی ئەیلولی 1930 کرد. لە ساڵی 1942 دا لیژنەی یارمەتی هەژارانی پێکهێنا. لەیلا قاسم کە کچە کوردێکی خەباتکەر بوو، دەسەڵاتی بەعسی فاشی لە سیانزەی مایسی 1974 لەسەر کوردایەتی بە ناڕەوایی لە قەناری دا. ئافرەتی کوردی دی وەک بەهیە مەعروف، ناهیدە شێخ سەلام، لوتفیەی مەلا سدیق، مونیرەی ساڵح قەفتان، لەیلا زانا، زیلان، هێرۆ ئیبراهیم ئەحمەد، مارگریت و سەدان ئافرەتی کوردی پێشمەرگەی دی و هەروەها دەیان و سەدان لە ئافرەتی کوردی هەڵکەوتووی دی کە لە بواری کوردایەتی و خەباتی ڕامیاری و چەکداری و پەروەردەکاری و ڕاژەکاری کۆمەڵایەتی دیار و هەڵکەوتوون و بەشداری چاکیان بووە، ئەو جۆرە کەڵە ئافرەتە کوردانە مۆمی سووتاون و دەوروپشتی خۆیان ڕووناک کردۆتەوە، دەبا ئافرەتانی کوردستان چاویان لێ بکەن. ئافرەتی کورد هەر لە کۆنەوە وەک نەریتێکی کوردەواری ئەو پەڕی دەسڕۆک یان چارشێویان بەسەردا داوە. لە نێو ئافرەتانی گەلانی ڕۆژهەڵات لە هەموویان ئازاد تر بووە. هەروەک ئافرەتی ئەوروپایی ئازادن، تورکە عوسمانیەکان پەچە و باڵاپۆشیان هێنایە نێو شارەکانی کوردستان. کوڕ و کچی کورد لە دەشت و گوندی کوردستان ئازادانە تێکەڵن و بە حەزلێکردن هاوسەری دەکەن. لە کوردستاندا یەک ژنی باوە، فرەژنی زۆر کەمە و بەشی زۆری لە نێو گوندی و هۆزگەر و نەخوێندەوار و دواکەوتوواندا ئەگەر هەبێ. دەبێ کورد ئازاد بێ، ئازادییەکەشی بە ئازادیی ئافرەتی کورد تەواو دەبێ. ئازادی بەرەڵڵایی ناگەیەنێ، ئازادی یەکسانی تەواوی پیاو و ئافرەتی کوردی دەوێ، ئازادبوون لە داب و نەریت و بەهای کۆمەڵایەتی خراپ و دواکەوتوو، ئازادبوون لە کاریگەری بەرماوە کات بەسەرچووەکان کە هەر هەندێکیان شیاوی ڕۆژگاری کۆن بووبن ئەوا بۆ ئەم سەردەمە دەست نادەن. بەهۆی خوێندن و دامەزراندنی ئافرەتی کورد و کارکردنی لە بواری جیاجیا، بە پێشکەوتنی باری ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، ڕامیاری، کۆمەڵگەی کوردستان ڕەوشەکەی لەم سەردەمەدا گۆڕاوە و گاڤی باشی بەرەو پێش ناوە. ئافرەتی کورد بازنەی ماڵ و نێو خێزانی خۆی تێپەڕ کردووە، لە پەنجایەکانی سەدەی بیستەمەوە بۆتە فێرکار، نۆژدەر، پەرستیار، بنووس، یاساکار، کشتوکاڵی، شیکاریکار، پۆلیس، ئەفسەر، پارێزەر، ئەندازیار، دادیار، پەرلەمانتار، وەزیر، بەڕێوەبەری گشتی، بریکاری وەزارەت، مامۆستای زانکۆ و هەتا دوایی. لەگەڵ ئەوانەشدا بۆ ئەوەی ئافرەت بە تەواوی یەکسانی پیاو بێ لە کوردستان، دەبێ نایەکسانییەکان و پێشێلکردنەکانی مافەکانی نەهێڵدرێن و ئەم گاڤانەی خوارەوە بنرێن. یەک. ئافرەت میراتگری، ماوەتگری بە پێی یاسای شارستانی وەک پیاو وەربگرێ. دوو. دیتەی یەک ئافرەت لە دادگەدا بە یەک دیتە دابنرێ. سێ. ئافرەت وەک پیاو بە بیانوو. بەڵگەی بەجێ و دروست مافی دەستبەرداری هاوسەرەکەی ببێ. چوار، مێرد نابێ لێدان و توندوتیژی لەگەڵ هاوسەرەکەی بەکار بهێنێ. پێنج، لە ماف و ئەرکدا لەگەڵ پیاو یەکسان بێ. شەش، فرەژنی بە یاسا قەدەغە بکرێ. حەوت، ئافرەت خۆشی ستەم لە ئافرەت نەکات، بە تایبەتی لە مێردکردن بە پیاوی خاوەن ژن. هەشت، نەهێشتنی ژن بە ژنێ. نۆ، قەدەغەکردنی مارەبڕینی دەری دادگا. دە، نابێ کچ لە تەمەنی 18 ساڵ کەمتر مارە بکرێ. یانزە، کچ بێ ڕای خۆی نابێ بە شوو بدرێ. ئێستا بەهۆی پێشکەوتنەوە بەشێکی ئەو بڕگانەی سەرەوە بەپێی یاسای شارستانی لە باشووری کوردستان پەیڕەو دەکرێن. دەبێ کار بۆوە بکرێ کە سەرجەمی ئەو بڕگانە بە تەواوی لە سەرجەمی کوردستان پەیڕەو بکرێن. ئەرک و ماف، لاپەڕە 172. لێرەدا ئەرکم پێش ماف خستووە، بەو باوەڕەی کە ئەو هاوڵاتیەی یان ئەو نەتەوەی لە ئەرک بەجێگەیاندن ڕێک و پێک و گورج و پابەند نەبێ فەڕی نابێ و جێی ئومێد نییە. بێ کەڵک و سوودە و شایەنی ڕێز و پایە و ماف نییە. کەس و نەتەوەی تەمبەڵ و کەمتەرخەم، بێباک و ئەرک بەجێنەگەیەنەر ڕاژەی نابێ و پێش ناکەوێ. بەجێگەیاندنی کار و ئەرک بە ڕێکوپێکی لە کات و ماوەی خۆیدا نیشانەی بەرپرسیاری و بەرزی ئاستی ڕۆشنبیری و هۆشیارییە. ئەو نەتەوەی لە کار و ئەرکدا کارا و چالاک بێ، بۆ مافەکانیشی سووڕ و چست و پەرۆشە. ڕۆشنبیری و شارستانێتی پێشکەوتوو بەری کار و ڕەنجی هاوڵاتیانی ئەو نەتەوانەن کە لە کار و ئەرکدا بە گوڕ و ڕێک و پێک پابەندن. کار و ئەرک هەن تایبەتین و هەشن گشتین کە دەتوانرێ بەم شێوەی خوارەوە پۆل پۆل بکرێن. یەک، ئەرک بەرامبەر خۆ. دوو، ئەرکی خێزانی. سێ، ئەرکی کار و پیشە. چوار، ئەرکی کۆمەڵایەتی. پێنج، ئەرکی نیشتیمانی. پێش هەموو کەس و لایەنێ هاوڵاتی بەرامبەر بە خۆ ئەرکی لەسەرە. بایەخدانی مرۆڤ بە خۆی بۆ زۆرکردن و بەرزکردنەوەی توانا و زانیاری و کارامەیی و کاراییەکەی ڕاستەوخۆ سوود بە نەتەوەکەی دەگەیەنێ و ڕاژەی هاوڵاتیانی دەکات. سەرەتا هاوڵاتی دەبێ لە ئەرکی خوێندنی ڕێک و پێک بێ، هەموو توانا و ڕەنجی ئاڕاستەی خوێندنەکەی بکات، بۆ ئەوەی نەک هەر سەرکەوتوو بێ تێیدا، بەڵکو لە ئەنجامیدا ببێتە پسپۆرێ کەلێنێ لە کۆمەڵگەکەی پڕ بکاتەوە و ڕاژەی نەتەوەکەی بکا. مرۆڤ لەسەریەتی کات بەفیڕۆ نەدا و ئەرکی خۆی بزانێ. هەروەها لە ژیاندا دەبێ حەزی چاک و بەسوودی ببێ، هەوڵ بدا بێجگە لە ئەرکی خوێندنی یان کاری یاخود پیشەکەی کاتی دی بە حەزێکی بەکەڵکی وەک مۆسیقا، نیگارکێشی، وێنەگری، ڕازاندنەوە یان گوڵبازی، باخکاری، مەلبازی و ئەم شێوانە بباتە سەر. هاوڵاتی لە کار و پیشە و ئەرکیدا ڕێک و پێک بێ و بە دڵسۆزی توانای خۆی تەرخان بکات بۆی و کەمتەرخەمی تێدا نەکا و ئەگەر کەموکورتی هەبێ نەیهێڵێ. هاوڵاتی پێویستە خاوێن و پۆشتە و ڕێک بێ و نموونەی چاک بێ، ئابڕووی خۆی بپارێزێ و ڕەفتاری جوان و ڕەوشت بەرز و کارمەندێکی کارا و بەتوانا بێ. مرۆڤ وەک باوک، دایک، هاوسەر، کوڕ و کچ چەندین ئەرکی بەرامبەر بە خێزانەکەی لەسەرە، وەک باوک بێجگە لە دابینکردنی خانوو، خۆراک، بەرگ و پێڵاو و پێویستی دی بۆ خێزانەکەی، لەسەریەتی منداڵەکانی پەروەردە بکا و ئاگای لێیان بێ و پێیان بگەیەنێ و خوێندنیان پێ تەواو بکا و دایان بمەزرێنێ و هاریکاریان بکات تا خێزان پێکەوە بنێن و ماڵی خۆیان ببێ. وەک هاوسەر، مێرد بێ یان ژن، دەبێ ئەرکی هاوسەری بەجێ بگەیەنێ و ئابڕوو و ناوی خێزان بە دڵسۆزی بپارێزێ. منداڵیش چ کچ بێ چ کوڕ لەسەریانە گوێڕایەڵی دایک و باوکیان بکەن. لە ماڵ و دەرەوە ڕێکوپێک بن، خاوێنی و ڕێکی ماڵ و خێزانەکە بپارێزن. هەر یەکەیان بە پێی تەمەنی کارێکی شیاوی ناوماڵ بکا و هەندێ لە بارگرانی دایک و باوک کەم بکەنەوە. هەروەها منداڵ لەسەریەتی ناو و ئابڕووی خۆی و خێزانی بپارێزێ و بە شەرم و ڕەفتار جوان و ڕەوشت بەرز بێ. هاوڵاتی سەرکەوتوو بە کەڵک لە کار و ئەرکی دەبێ ڕێکوپێک بێ، هەوڵ بدات کارمەند و پیشەوەرێکی کارامە بێ و کەلێنێکی لە کۆمەڵگەکەیدا پڕ بکاتەوە. دەبێ لە بەجێگەیاندنی کار و ئەرکیدا دڵسۆز بێ و کات بەفیڕۆ نەدا. ڕێکوپێک بێ لە بەڵێندان و بە دڵسۆزی ڕاژە بکا. لە دیاریکردنی نرخ و کرێ و ڕاژانە لە مافی خۆی پتر وەرنەگرێ، بەزەیی بە نەدار و لێقەوماودا بێتەوە و یارمەتیان بدا، بزانێ پیاوەتی لە گەڵ هاوڵاتیانی برایەتی و خۆشەویستی دروست دەکات و خۆشی دەخاتە دەروونیەوە. هەر کەسێ دەبێ و بزانێ کە ئەرکی کۆمەڵایەتی لەسەرە. پێویستە لە خۆشی و ناخۆشیدا هاوبەشی هاوڵاتیانی بێ، لە بۆنە خۆشەکانی نەتەوەیی وەک جەژنی نەورۆز و زەماوەند و سەیران بەشدار و هاوکاری ڕۆڵانی نەتەوەکەی بێ. لە ناخۆشی و تەنگانەدا بە دەمیانەوە بچێ و ئەوەی پێی بکرێ بیکات، لە پرسەیان ئامادە بێ و دڵنەواییان بکات، لە هەرەوەزی دەرد و باریان سووک بکات. ئەندامێکی کارا و سوودبەخش بێ لە بواری کۆمەڵایەتیدا. مرۆڤ لەبارەی نەتەوە و نیشتیمانی ئەرکی گەورەی لەسەرە، دەبێ هاوڵاتیەکی نەتەوەیی و نیشتیمانپەروەر بێ بەو واتایەی کە کار بکا و ڕەنج بدات بۆ نەتەوەکەی و بەشدار بێ لە دروستکردن و بەرگریکردن لە نیشتیمانەکەی لە ناوەوە و دەرەوەی وڵاتەکەی ناوی بەرز بکاتەوە، هەوڵی ئەوە بدات شاکاری یان داهێنان یاخود دروستکاریەکی بۆ کورد و کوردستان ببێ. بۆ ڕزگاری و یەکێتیەکەی خەبات و بەختکردنی ببێ لەگەڵ هاوڵاتیانی لە ڕووی هێرش و پەلاماری دوژمن و داگیرکەری بوەستێ. دەبێ ئەو ڕاستیە بزانێ کە خۆشی و سەربەرزی و پێشکەوتنی بە سەروەری و سەربەخۆیی نەتەوەکەیەوە بەندە. چەند هاوڵاتی لە کار و ئەرکیدا ڕێک بێ ئەوەندەش بۆ مافەکانی سوڕ و پەرۆش و بەرگر دەبێ. مرۆڤ بە ئازادی لەدایک دەبێ و ژیری و نیهادی هەیە، دەبێ بە گیانی برایەتی و خۆشەویستی و مرۆڤایەتی سەودا و ڕەفتار لەگەڵ یەکدی بکەن. مافی خۆیەتی ئازادی بنۆشن و مافەکانیان پارێزراو بن. نابێ بەهۆی جیاوازی ڕەگەز، نەتەوە، ڕەنگ، زمان و ئایین جیاوازییان لەگەڵ بکرێ یان بچەوسێنرێنەوە یان ئەشکەنجە و ئازار بدرێن. یەکسانی مرۆڤ و پاراستنی سەربەزیەکەی بنچینەی دادوەری و ئازادی و ئاشتیە، پێشێلکردنی مافی مرۆڤ خراپە و دڕەندەیی لێ دەکەوێتەوە و شەرمەزاریە بۆ مرۆڤایەتی. مرۆڤ دەیەوێ ئازادی وتن و باوەڕ و کاری ببێ، لە ناخۆشی و ترس ڕزگاری بێ. پێویستە دەستور و یاساش مرۆڤ بپارێزن و ڕێ لە ستەم و زۆرداری بگرن. مرۆڤ بەرامبەر یاسا بێ جیاوازی یەکسانن، دەبێ بێ جیاوازی بپارێزرێن. ئەرک و ماف هاوبەندی یەکدین، پابەندبوون بە ئەرک بەجێگەیاندن و بوونی پرسینەوە لە هەر سەرپێچیکارێک کەمتەرخەمییەک لەو ڕووەوە جۆرە کۆتکردنی ئازادییە. واتە ئازادی ڕەها نییە و مرۆڤ ناتوانێ بە هەوەسی خۆی بێ سنوور کار و ڕەفتار بکا. یاسا کە ئەرک دیاری دەکات و ڕادە بۆ ئازادی دادەنێ، بەڵام هیچ مافێ بێ ئەرک نییە. هەر مافێ شێوە ئەرکێ دەسەپێنێ لە ماوەی ئەرک بەجێگەیاندندا و دەبێ سەرپێچی لێ دەکەوێتەوە و سەرپێچیش ئازادی پێشێل دەکات، مرۆڤ بە دەستهەڵگرتن لە بەشێ لە ئازادییەکەی مافی دەست دەکەوێ. چەند ماف سوودی ببێ و کۆتکردنی ئازادیش کەم بکرێتەوە ئەوەندە پتر نەتەوە پێش دەکەوێ. ئەرک هەیە مافییە و هەشە ڕەوشتییە. ئەرکی مافی یاسا دیاری دەکات، هەرچی ئەرکی ڕەوشتییە بەها و ڕەوشتی کۆمەڵایەتی دیاری دەکەن. بۆنموونە مافی سواڵکەرێ لە پارەی دەوڵەمەندێ یاسا داینانێ، بەڵکو دەوڵەمەندەکە بە پێی ڕەوشت و نیهادی خۆی یارمەتی دەدا. ئەرکی ڕەوشتی بەرامبەر بە ماف نییە. هەرچی ئەرکی مافییە بەرامبەر بە مافە. بۆنموونە کرێ بەرامبەر بە کارە، یان مووچەی خانەنشینی بەرامبەر بە ڕاژەیە. ماف کەڵک و چێژی لێ وەردەگیرێ و وەرگرەکەی یان بەکارهێنەرەکەی بە ئارەزووی خۆی سوودی لێ دەبینێ. مافەکان بە چەندین شێوە پۆل پۆل کراون. ماف هەیە بنچینەییە، هەشە لاوەکییە، هەیە گشتییە و هەشە تایبەتییە. ماف هەیە ڕەهایە و هەشە ڕێژەییە. مافی شتی و ماڵی هەیە، هەشە کەسی و ورەییە. هەروەها مافی ئەرێیی و مافی نەرێیی، مافی تەواو و مافی ناتەواو هەن. مافی کۆمەڵگە گشتییە و مافی کەسی تایبەتە. مافی تایبەت مافی هاوڵاتییە وەک مافی کارکردن و خانەنشینی و گەشت و گوزار و کڕین و فرۆشتن و هیتد. هەرچی مافی گشتییە لەسەر هاوڵاتیان سەپێنراوە و بۆ یاسا و باجدان و ئەم شێوانە ملکەچیان دەکات. مافی کەرستەیی شتی مافی خاوەنی خانوو، زەوی و کەلوپەل و ئوتۆمبیل و ئەسپ و هەتا دواتر. هەرچی مافی کەسییە ئەو مافەیە کە دەکەوێتە سەر کەسان. بۆنموونە. مافی وام، مافی دارایی بە مایە و ماڵ دیاری دەکرێ. مافی ورەیی، مافی ژیانە، ئازادییە، پایەی کۆمەڵایەتی و ئەرکە هاوسەرییە، دەسەڵاتی دایک و باوکە بەسەر منداڵ. مافی ئەرێیی وەک مافی تێپەڕبوون، مافی نەرێیی مافی پابەندبوونە بە ئەرک یان بە شتێ. بە شێوەیەکی گشتی دەتوانرێ مافەکانی مرۆڤ بەم شێوەیەی خوارەوە پۆل پۆل بکرێن. مافی سروشتی، وەک مافی ژیان، کارکردن، ئازادی بیروڕا و باوەڕ و ڕادەربڕین، حەسانەوە، گەشت، گوزار، سەیرانکردن، ئاسایش و ئارامی، نیشتەجێبوون و فێربوون و زانیاری وەرگرتن، مافی خاوەنی، مافی هاوسەری. مافی کۆمەڵایەتی، مافی پەیوەندی خێزانی و کۆمەڵایەتی، چالاکی ڕۆشنبیری و ڕامیاری، مافی بەرهەمهێنان و دروستکاری، مافی بازرگانی، مافی بەشداری لە ڕێکخستن و دامەزراندنی ڕێکخراو و کۆمەڵگە و یانە، مافی دەنگدان و هەڵبژاردن و خۆ پاڵاوتن بۆ ئەنجوومەنی نیشتیمانی و بەشداریکردن لە بەڕێوەبردنی وڵات، مافی یاسایی. مافی چینایەتی بۆ پاراستن و دەستەبەرکردنی مافەکانی توێژ و چینی خۆ. مافی نەتەوایەتی لە کەمترین مافی نەتەوایەتی وەک، خوێندن بە زمانی خۆ و بەڕێوەبردنی کاروباری خۆ تا مافی بڕیاردانی چارەنووس و سەربەخۆیی. مافی سروشتی ئەو مافانە دەگرێتەوە کە پەیوەندییان بە ژیانێکی ئاسوودە و حەساوەیی مرۆڤەوە هەیە، دوور لە ترس و هەڕەشە و تۆقان و چەوسانەوە و داپڵۆسان. ژیانێکی ئازاد و ئارام و دابینکراو. مافی نیشتەجێبوونە لە وڵاتی خۆ بە سوودوەرگرتن لە خاک و ئاو و هەوای نیشتیمان. مافی کارکردن و بەرهەمهێنانی سەرچاوە سروشتییەکانی وڵات، مافی حەسانەوە و خۆشی نۆشتن و گەشت و گوزار و سەیران و گواستنەوە، مافی ئازادی بیروباوەڕ و دەربڕین، مافی فێربوون و زانیاری وەرگرتن، مافی هاوسەری و خێزان پێکەوەنان، مافی شاکاری و داهێنان و دروستکاری، مافی هەبوونی و خاوەنی. هاوڵاتی چەندین مافی کۆمەڵایەتی هەیە، مافی پەیوەندی خێزان و کۆمەڵایەتی و ڕۆشنبیری و ڕامیاری هەیە، کەس بۆی نییە دەست بخاتە کاروبار و ژیانی تایبەتەکەی. مافی بەرهەمهێنان و دروستکاری و بازرگانی هەیە، مافی بەشداری لە ڕێکخستنی ڕێکخراو و کۆمەڵە و یانە و دامەزراوە هەیە، هیچ کەس و لایەنێ بۆی نییە بە زۆر ئەرکی بەسەردا بدا. مرۆڤ مافی دەنگدان و هەڵبژاردن و بەڕێوەبردنی وڵاتی هەیە. هاوڵاتی دەبێ پێناس و وڵاتنامەی خۆی هەبێ و نابێ بە ناڕەوایی لێی زەوت بکرێ. بۆ پاراستنی مافەکانی بۆی هەیە پەنا بباتە بەر یاسا و دادگا. نابێ هەڕەمەکی بگیرێ یان دوور بخرێتەوە. مرۆڤی گوناهبار یان تاوانبار بە پێی یاسا سزا دەدرێ. بێ تاوانە تا بە بەڵگە دەردەکەوێ تاوانبارە. لەبارەی مافە نەتەوایەتییەکان، ئەو مافانەن کە نەتەوەیەک هەیەتی، ئەم مافە نەتەوایەتییانە لە بچووکترین مافی وەک خوێندن و فێربوون بە زمانی خۆ تا مافی بڕیاردانی چارەنووس و سەربەخۆیی دەگرێتەوە. مافی نەتەوایەتی مافی ئازادی و ڕزگاربوونە لە ژێردەستی و چەوسانەوە. مافی بەکارهێنانی زمانی نەتەوایەتییە لە بواری فێرکاری و ڕاگەیاندن و بەڕێوەبردن و دادگە و بازرگانی و پەیوەندی، مافی ڕاژەکردنی ڕۆشنبیری نەتەوایەتیە، لەوانە، کەللەپوور، مافی نەتەوایەتی نەتەوەیەک ئەوەیە کە هاوڵاتیانی بە یەکگرتوویی لەگەڵ یەکدی بژن، لە سەرووی ئەو مافە نەتەوایەتیانەشەوە سەربەخۆیی و دامەزراندنی دەوڵەتی نەتەوایەتیە. هاوڵاتی و نەتەوەی هۆشیار لە کار و ئەرکدا چست و ڕێک و پێکن، بۆ مافەکانی خۆشیان سڕ و گوردن. بۆ وەدەستهێنان و پاراستنیان ڕەنج دەدەن و خەبات دەکەن و خۆیانی بۆ بەخت دەکەن. کەم قسەکردن زۆر کارکردن، لاپەڕە 179. بیر و قسە هاوبەندی یەکن. بیر قسەی بێدەنگە و قسەش بیری دەنگدارە. هەندێ بیر وتەی بەدوادا دێ، هەروەها بیر و وتەش کار و کردار و کردەیان لە دوا دێ. وە دەبێ ئەوەی دەوترێ دەکرێ، بەڵام زۆر جار قسە دەکرێ پەیڕەو ناکرێ، یان بەجێ ناگەیەنرێ یاخود قسەکەر قسەکە دەکات و ناتوانێ بیکات. هەیە قسە دەکات و توانا و وێڕای نییە بەجێی بگەیەنێ، بۆیە ئەوەی بیری لێ دەکرێتەوە یان دەوترێ مەرج نییە کاری پێ بکرێ یان ببێتە کردار و کردەوە. مرۆڤ بە ئاسانی قسە دەکات و بە قسە دەوێرێ. بەڵام مەرج نییە هەرچی بوترێ بکرێ، بۆیە وتراوە دەڵێن و نایکەن. لە لایەکی دی هەموو قسەیەک کاریگەر نییە، بۆیە پێشینانی کورد وتویانە، قسە هەزارە یەکی بەکارە. لە ڕاستیدا قسە شتێکە و کار و کردار و کردە شتێکی دین. قسە هیچی تێناچێ، بەڵام کارکردن توانا و پێویستی خۆی دەوێ. هاوڵاتی مافی خۆیەتی قسە لە کەموکورتی و ناڕێکی و گەندەڵی دەسەڵات بکا، بەڵام دەبێ کەموکورتی و کەمتەرخەمی خۆشی بزانێ. بێجگە لەمە نابێ هەر قسەی هەبێ کرداری نەبێ. زۆر هاوڵاتی هەن قسە دەکەن، کەچی خۆیان نموونەی چاک نین و بێ هەڵوێستن. ئەوەی قسە دەکات و ڕەخنە دەگرێ پێویستە لە هەڵسوکەوت و ئەرکیدا ڕێکوپێک بێ، لە کار و پیشەیدا دڵسۆز و کارامە و کارامە بێ. لە کار و پیشەدا دڵسۆز و کارا و کارامە بێ، لەگەڵ هاوڵاتیانی پاک و بەنیهاد بێ، نابێ هەر ڕەخنە بگرێ و قسەی گەورە بکا و خۆشی هاوڵاتیەکی بێ کەڵک و خراپ و دواکەوتوو بێ. بێجگە لەوانەش ئەو قسانەی کە دەیکات دەبێ پشێ بکرێن و بەجێ بگەیەنرێن چ بە خۆی یان لەلایەن کەسانی دیەوە. زۆر گوێمان لە گلەیی و ڕەخنە دەبێ کە بەشێکیان ڕاست و دروستن، هەندێکیان زۆر ڕەویان تێدا دەکرێ و وەک خۆیان باسیان لێ ناکرێ. هەندێکیشیان درۆ و هەڵبەستن و دژی بەرژەوەندی کوردستان دەوترێن و ڕاژەی داگیرکەران دەکەن. باشە کە ئەو جۆرە هاوڵاتیانە هەر خەریکی قسەکردن و وا ئازا و خێران ڕەخنە بگرن و قسە لە کەموکورتی و کەمتەرخەمی کاربەدەستانی خۆیان بکەن، با بەرامبەر بە خۆشیان ڕەخنەگر بن و بە خۆیاندا بچنەوە و بزانن چەند کەڵکیان بۆ نەتەوەکەیان هەیە و چەندیش ڕاژەی کوردستانی نیشتیمانیان دەکەن. با بزانین. چەندمان لە کار و ئەرک و پیشەمان ڕێکوپێک و کەمتەرخەم نین، چەندمان بە دڵسۆزی و خێرا و بێ دواخستن کار و خواست و پێویستی هاوڵاتیانمان بەجێ دەگەیەنین، چەند لە هاوڵاتیانمان خاوێنی کۆڵان و شەقام و شوێنە گشتیەکان دەپارێزین و وەک ماڵی خۆیان بایەخیان دەدەنێ. چەند لەوانەی هەر قسەیان هەیە باخ و سەیرانگە و میوانگە و فەرمانگە بە پاکی جێ دەهێڵن و دەست لە هیچ نادەن. چەندمان درەختی شۆستە و شەقامەکان دەپارێزین و چڵەکانیان ناشکێنینەوە. چەند لە هاوڵاتیان بایەخ بە سامانی سروشتی کوردستانی نیشتیمانیان دەدەن، درەخت نابڕنەوە و ڕاژەی دەکەن و دەزانن چۆن لە وەرزی خۆیدا هەڵیان پاچن و سوودی پێبگەیەنن و بایی پێویست خۆشیان کەڵک لە لقی وشک و نزم و زۆر چڵ وەربگرن. چەندمان سامانی کوردستان لە ئاژەڵە کێوی و باڵندە دەپارێزین؟ چەندمان سامانی ماسی نیشتیمانمان دەپارێزین بە ڕاونەکردنی لە وەرزی گەرادانان و بەکارنەهێنانی تەقەمەنی کە ورد و گەورەی دەکوژێ؟ چەندمان درەختمان لە شۆستەی خانووەکانمان ناشتووە؟ چەند ماڵ تورەکەی خاشاک بەکاردەهێنێ و دەیخەنە قەفەسێکی بەر دەرگایان؟ چەند لە نۆژدەرەکانمان سەرەڕای دەسکەوتی زۆر نۆژدەرگەی ڕێک و پێک و شایستەیان هەیە. چەند ماڵ ئەگەر لە کۆڵانیاندا ئاوەڕۆیان نەبووبێ، خۆیان بە هەرەوەزی لوولەی ئاوەڕۆیان ڕاکێشاوە. چەند لە هاوڵاتیانمان بە ئارەزوو، بێ چاودێری پەیڕەوی ڕێنمایەکانی هاتوچۆ دەکەن. چەندمان لە سەر شۆستە نەک لە ناوەندی شەقام دەڕۆین. چەندمان لە شوێنی پەڕینەوە و هەڵبوونی چرای سەوز دەپەڕینەوە. چەند هاوڵاتی بە ئارەزووی نەک بە ناچاری لە کاتی خۆیدا بەڕێکی باج دەدا. کام دانیشتوانی گوندێک یا شارۆچکەیەک یاخود شارێکی کوردستان کۆڵانێکی یان ڕێگەیەکی خۆڵ و گڵیان بەردڕێژ یان چەو ڕێژ کردووە؟ چەند لە هاوڵاتیانمان یارمەتیان بۆ کوردی لێقەوماو و ئاوارە و دەربەدەری پارچەکانی کوردستان ناردووە؟ چەند هاوڵاتی وەک عەلی کەمالی گەورە خوێندنگە و نەخۆشخانەیان بۆ هاوڵاتیانی دروست کردووە و یارمەتی خوێندکار و کەسانی نەداریان داوە. کام دوکاندار بە ڕۆژی ڕووناک دەست بە کارەباوە دەگرێ و چرای ناو دوکان و پێش دوکانەکەی هەڵناگیرسێنێ؟ ئەو هاوڵاتی نەتەوەیەی قسەیان لە کار و کرداریان زۆرتر بێ چاوەڕوانی فەڕ و کەڵکیان لێ ناکرێ. با هەر ڕەخنە لەم و ئەو لایەنە نەگرین، بە خۆشماندا بچینەوە و پرسینەوە لەگەڵ خۆمان بکەین. با بزانین چەند کار و کرداری چاکمان هەن و چەندین قسەمان کردۆتە کردەوە. چەندان ڕاژەی نەتەوەی خۆمان و نیشتیمانی کوردستانمان دەکەین. با نموونەی چاک بین لە کار و ئەرک بەجێگەیاندن، لە ڕاژەکردنی کۆمەڵگەکەمان لە ڕەفتاری جوان و ڕەوشتی بەرز. فەرمانبەر و کاربەدەست ڕۆڵەی ئەم نەتەوەیەن. تا تێکڕای هاوڵاتیانمان ڕێک و پێک و نموونەی چاک نەبن، چاوەڕوانی لەوان باشتر لە کارمەندان نەکەین. پێویستمان بە خۆداچوونەوە و چاودێری و بەدواداچوون و پرسینەوە هەیە. خۆمان چۆن بین کاربەدەستانیش کە لە ئێمەن ئەوها دەبن. چاکسازی دەبێت لە هەموومانەوە دەست پێ بکات. دەریا. دەریا.